بەدەم ڕێگاوە گوڵچنین. بەدەم ڕێگاوە گوڵچنین کتێبی چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی شاکارێکی تری نەوشیروان مستەفایە کە بە شێوەی دەنگی تۆمار کراوە و لە ڕادیۆی گۆڕانەوە پێشکەشتان دەکرێت. لە ڕادیۆی گۆڕانەوە جۆ ڕادێرە بۆ مێژووی پرشنگداری ڕۆژنامەوانی و نووسینی کوردی کە نەوشیروان مستەفا بە پۆلێنێکی زانستی و شرۆڤەیەکی قوڵی ناوەڕۆکەوە خستوێتێ ڕوو. یەکەم ڕۆژنامەی کوردی و ڕۆژنامەکانی کورد لە سەردەمەکانی عوسمانی و داگیرکاری بەریتانی و سەردەمی پاشایەتی لەکوێ دەرچوون، بۆچی دەرچوون، چێ دەری چواندن، ئاستی زمانەوانی و پەیامەکانی چی بوون؟ وەڵامیان پرسیارانە لە دووتوی شاکاری چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی ببیسە کە لە ڕادیۆی گۆڕانەوە پێشکەشتان دەکرێت وەک ئەوەی لە بیستنەوە بیبینن. کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی ڕۆژانە لە دوای هەواڵەکانی دەی بەیانی 1 نیوەڕۆ 6 ئێوارە 2 شەو لە ڕادیۆی گۆڕانەوە گوێبیستی دەبن. بەدەم ڕێگاوە گوڵچنین. کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. نووسینی نەوشیروان مستەفا ئەمین. خوێندنەوەی کاوان کەریم. دوو سێ یەک دوو. لێبوردنی گشتی. لەگەڵ کشانەوەی ئینگلیزدا خەڵک دابەش بوون بە سەرد و بەشدا. ئەوانەی کە شەڕیان لەگەڵ ئینگلیز پێ باش نەبوو و بەکارێکی دۆڕاویاندانەوە و بێزار بوون لە بۆردومان و چۆڵکردنی چەند جارەی سلێمانی و ئەوانەی کە لە یانگری شێخ مەحموود بوون کە ئینگلیز سلێمانی چۆڵ کردووە. تاقم یەکەم کە وەکو ئەدمۆز ئەڵێ 2000 کەسێ بوون بە کۆمەڵ کۆچیان کردووە بۆ کەرکووک و بەغداد و تاقمی دووەم ماونەتەوە. ئەم ڕووداوە لە ئومێدی ئیستیقلالدا باس کراوە. سەرەتا مەجلیسی میلی داوای لە مەلیشی کوردستان کردووە لێبوردنی گشتی بۆ ئەوانە دەربکا کە ڕۆیشتون و مەلیکیش لەسەر داوای ئەوان لێبوردنی بۆ دەرکردوون. لە ژمارە 4 نووسیوێتی قەراری مەجلیسی میلی و عەفوی عالی ملوکانە بۆ حزوری عەدالەت دەستور شەوکەت مەئاب حەزرەتی مەلیشی کوردستان دامە ئیجلالەهو. ژمارە 5 قەراری مەجلیسی میلی وایە ئەوانەی لەبەر خەوفی بۆمباردومان ویا بەعزێ ئیش کە خلافی حقوقی وەتەن بێکردویانە مجرمن قیسمەن بە عایلەوە فیراریان کردووە بۆ کەرکووک و بەغداد و مەواقعی سائیرە. بۆ ئەما کە بێنەوە مەسکەن و مەوای خۆیان حەزرەتی شەوکەت مەئاب عەفوی عمومی سادر بفەرمێ لەسەر قەراری مەجلیس عەرز کراوە. ئیتر ئەمری جەلالەت المەئابە. فەرمان 8 تشرینی ئەوەلی 339 ڕئیسی مەجلیسی میلی و ڕئیسی داخلیە غەریب شێخ مەحموود بەم جۆرە وەڵامی داوەتەوە بۆ جەنابی ڕئیسی مەجلیسی میلی. جوابی 8 تشرینی ئەوەلی 338 ڕاستەکەی 339 و بە هەڵە نووسراوە و ژمارە 5 قەراری مەجلیسە. ئەوانەی کە لەبەر خەوفی بۆمباردومان و یاخود لەبەر ئەفعالی خۆیان سوئی زەنیان بۆ حاصل بوو بە واهیمە بە ماڵەوە هیجرەتیان کردووە غەیرەز ئەوانە کە لە ئەشکەوتەوە فرار بوون من عەفوم ئیعلان کردبوون. لەسەر تەکلیفی ئێوە و غای خۆم ئەم جارەش عەفوەکەیان تکرارەکەمەوە چونکە معلومی جیانە ئەم فیداکاریە کە هەتا ئێستا اقتحام کراوە صرف بۆ تەرەقی و سەعادەتی ئەم میلەتەیە غەیری ئەم جیەتە مەشروعە نەبێ هیچ ئەمەلێکی تر تعقیب نەکراوە. وا لازم ئەکا ئەمانەش بۆ حاصلبوونی ئەم تەرەقی و سەعادەتە و نەجاتی خۆیان بەقەدەر ئێمە سەعی بکەن و هەموو بێنەوە سەر جێگە و ڕێگەی خۆیان و مەشغوڵی دۆزینەوەی ڕێگەی سەعادەت و کەسابەتی خۆیان بن. بەم سوورەتە تیکرار ئیعلانی بکەنەوە. 10 تشرینی ئەوەلی 339 مەلیشی کوردستان مەحموود. لە ژمارە 5دا ڕەفیق حیلمی لە ژێر سەردێڕی بۆ تەنجوداکان دانووسیوێتی لە نوسخەی پێشوودا قەراری مەجلیسی میلی و عەفوی عالی ملوکانە کە دەرحەق بە بەعزێ وەتەنجوداکانمان سەرف سادر بووە نەشر کرابوو. ئێمە بە حسابی خۆمان لەم قەرار و ئیرادەیە زۆر متەحەسیس بووین چونکە مع تەئەسف لە مفادی ئەمانەوا دەردەکەوێ کە ئێمە یعنی ئەفرادی ئەم میلەتە پاشکەوتووە لە وەزیفە و حیمیەت و وەتەنپەروەریدا زۆر ئیهمال و تەکاسولمان نواندووە. لەفزیم لە وەسخیانەت دەرحەق بە ئەولادی ئەم وەتەنە مقدسە ئیستیعمال ناکەم. فقط مع التأسف گەلێ ئەحواڵ و خصوصیات بۆ ئەوانەی کە مفرد بن مەدان بە ئیستیعمالی ئەم لەفزە غەڵەتریش ئەدا. احتیمالی ئەو وەتەن جودایانە لەم شائیبەیە بەری بن. معصوم و خێری خۆی وەتەنی خۆیان بن غایان تەرەقی و تەعالای میلەت بووبێ. لەبەر ئەمە لە پێش ئیعتای حکم لازمە ویجدانانە محاکەمەی حرەکەتەکەیان بکەین. وەکو لە ئیرادەکەدا پێیان فەرموراوە ئەوانە ئەگەر لە ترسی بۆمباڕیان کردبێ مع التەئەسف زۆر حرەکەتێکی بێمەعنایان کردووە چونکە هەرەو کەسانە کولیەکێکیان خزم و کەسوکاریان تا ئەمڕۆ
ئەم مەملەکەتەی هەنگاوێ بەجێ نێشتووە لە ڕێی تەحەقوق ئامالی میلەتدا ئیلتیحامی هەموو نەوع فەلاکەتێکیان کردووە. ئەوانیش ئەگەر هەر شخصی خۆیان مەطلوب ئەگەر لە سەعادەت و فەلاکەت و میلەت و مەملەکەتی خۆیان مشتەرەک دەبینی لازم بوو لێرەدا تا تەوەزوحی وەزعیەت بکردایە. ئەگەر مەملەکەت مەسعود بوو لەو سەعادەتە حیسەی خۆیان ئیدراک و ئەگەر بەدبەختیش بوو مەهما ئەمکان بۆ ئیعادەی سەعادەت و بەختیاری سەعی و یاخود لەگەڵ میلەتدا مشتەرەکەن فەلاکەت و ئیدراکی مەملەکەتیان کردایە. ئەگەر لە ترسی بۆمبا و یا تەجاوزاتێکی خارجی ڕایان نەکردو و داغلی مەملەکەت ناڕازی بوون بە حەسەب ئەمە کە خۆیان لە میلەت ئەدا کرد دیسان لازم بوو بە کەمالی جەسارەت و بە سوورەتێک کە لە نەزەر ڕائسکارەکان و وبالخاصە لە نەزەر میلەتدا حوسن زەنیان تەزدیق بکرێ تا دەیانتوانی جەریانەکە بخەنە دائیرەیەکی معقول و منطقی مەیدانیان نەدایە بە فەلاکەت و بەدبەختی. احتیمال بوو ئەمەش نەفەرمون کە گویان لێ نەگرتن، ئەمەشیان قبوڵ نییە، چونکە کە قسەی حەق و حوسن زەن مەوجود و ئاشکرا بوو مطلقاً ڕۆژێک دەبێت کە اعتیباری پێ بکرێ و سەر بکەوێ. نهایەت ئەوەندە هەیە لە حاڵی ئاوادا ئیسپات و مەتاعیبێکی جددی لازمە. سەباتیش بەوجود غایەیەکی موەزەح و مەقبولەوە قایمە. هەموو بێسەباتیەک لەبەر نەبوونی غایە حاصل دەبێ. غایش کافی نییە تا موەزەح و مەقبول نەبێ. غای موەزەح معنای ئەمەیە تێکەڵ و پێکەڵ نەبێ، یعنی متعلق نەبێ بە ئەحواڵ و شەرائیتەوە. لە هەموو ئەحواڵێکدا بلا قەید و شەرط شکل و شەمائیلی خۆی بکە، چونکە ئەگەر وەکو دارتاشەکانی خۆمان تابع نەشەوا بین ئەو کەرەستەی بەدەستمانەوەیە ناتوانین بە قەتعی بڵێن کەچی لێ دروست دەکەین. لەمەش مەقسەد ئەمەیە کە وەستا ماهیر نەبووە ئەو کەرەستەی بەدەستیەوەیە موافقی ئارەزوی خۆی پێ ئیستیعمال ناکرێ، نەشوای چوونی دارتاشی ئەوەی لێ حاصل دەبێ. ثانیەن وەکو عەرزمان کردن ئەو غایە دەبێ مەقبولیش بێ، چونکە لەگەڵاو زەل تەوەسول بە دروستکردنی سەفینە بکرێ موفقیت حاصل نابێ. بناء عليه غایە لازمە مەقبولیش بێ. اینجا لەم تەطویل مەقالەدا مەقسەد ئەوەیە ئەو زاتانە کە مەملەکەتیان بەجێ هێشتووە ئەگەر بەم نەوعا ساحب غایەکی مەقبول بوون بۆچی ڕۆیشتن عەجەبا بە سەباتێکی جوزئی دەقایقی ئەم ڕۆژە مەسعودیان پێش نەئەخست. محقق هەم پێشیان ئەخست و هەم بەعزی ئەحواڵیش کە مع الأسف لەبەر سوء تەفاهم حاصل بووە ڕووی نەئەدا. علاوەی ئەمانە وەزیفەی وەتەنیە خۆیان ئیکمال و نائل سەعادەت و شەرەفێکی گەورە دەبوون. فقط مەغرور بە حوسن زەن ئەو دڵشکستانە جەسارەت دەکەم کە بڵێم ئەوانە کە بەعزێکیان لێ ئیستیسنا بکرێ باقییان غایەکی موەزەح و مەقبولیان نەبووە و لەبەر ئەمان نەخۆیان پێ معلوم کراوە و نەتوانیویانە کە لە مەملەکەتدا ببن بە عامل جەرەیان و ئینقلابات. بناء عليه لە پێش هەموو شتێکدا لازمە کە نەفسی خۆیان تەختیەی ئەم قەرار و شناسانەی میلەت بە کەمالی ئیفتیخار تەلەقی بکەن. حەزرەتی مەلیک دەرحەق بەوان فی الحەقیقە عاتیفەتی ئیبراز فەرمووە لە مازیەی خۆیان بە مەسئول بزانن زۆر حرەکەتێکی مەقبول مەردانە ئیبراز ئەکەن. لەسەر ئیرادەی مولوکانەش مەملەکەت سینەی حورمەت و شەفەقەتی بۆ ئەوانە گوشاد دەکا. بۆ تەلافی مافات شابکردنیان موجب خەشنەوەی میلەت و دەلیل وەتەنپەروەری ئەوانە. چونکە ئەم حوسن زەنە کە حەقیان ئیبراز کراوە لازمە حوسن تەفتیش بکرێ. الحەمدولیلا ڕۆژی سەعادەت و سەلامەتی وەتەن بە تەواوی تەقەڕوبی کردووە. لە ڕەغم ڕەقیبان میلەت نائیل دەبێ. لەم ڕۆژی سەعادەتەدا ئەوانەی کە ئیشتراکی فەلاکەتیان نەکردوون دیسان لەگەڵ ئێمە مشتەرەکەن موەدبوونیان موافق شان حمیەت و وەتەنپەروەری دەبینین. 3. کاروباری دارایی. یەکێ لەو هەواڵانەی بڵاوی کردوتەوە هەوڵدانی حکوومەتی کوردستان بووە بۆ ڕێخستنی کاروباری دارایی. لە ژمارە 19دا لەژێر سەردێڕی پولی تازەی کوردستاندا نووسیوێتی ریاسەتی مالیە قیمەتی 1.8 ئانەیە و بۆ تاپۆ 5 ڕوپیەیی پولێکی تازەی ئیحداس کردووە. ئەم پولانە لە سەرزەمینی سەوز وەکو نمونەی چاپکراوە وهایە. لە ژێرم هەواڵەدا وێنەی پولەکەی چاپ کردووە. لە ژمارە 20 دا نووسیوێتی پولی کوردستان ئەمڕۆ پولی 4 ڕوپیەیی و ڕوپیە و نیوی و 1 ڕوپیەیی تەبع کرا و خرایە موقعی تەطبیقەوە. لە ژمارە 20 دا لەژێر سەردێڕی تەشەبوساتی مالیەدا نووسیوێتی لە پاش دروستکردنی پول ڕئیسی مالیە بەجددی خەریکی تەداروکی مقدارێکی زۆر ئاڵتونی سکەدار و بێسکەیە کە لە سنووقدا بە تەئمینات دایبنێ و بە مقابلی و ئاڵتونە بانقەنۆت چاپ کات و بیخاتە موقعی تەطبیقەوە. 2 3 1 4 ڕێوشوێنی پاراستنی ئاسایش. ژمارەیەک ئیرادە. لە ئەتباع و خزمەتکار و مەئمورانی من هەر کەس غەدر نەحەقیقی کرد بلا تەڕەدود بە سەربەستی بێت مراجعەت بە دیوانی حرب بکە. ئەمرمان بە دیوانی حرب داوە ئەگەر کەسێک بە ناحەق غەدر لە میلەت و ئەهالی بکات بە جەزای شەدید مجازات بکرێ. مەلیکی کوردستان محمود. ژمارەیەک ئیعلان. مەئمورانی دەوائیر لەمە دووە ئەبێ لە ساعەتی 1 بەیانیەوە تا ساعەتی 5 و لە ساعەتی 7ەوە تا ساعەتی 2:30 ڕۆژ ئەبێ لە دائیرەدا لەسەر وەزیفەی خۆیان ئیفای وەزیفە بکەن.
هەر مەئموریە پێچەوانەی ئەم دەوام و ئیعلانە حرەکەت بکە قیستە اليومی ئەبڕێ و حتا تەزیێژەکرێ. لە ژمارە 20 دا نووسیوێتی ئیعلان بۆ هەر جێگایەک و لە تەرەف هەر شخصێکەوە کاغەزێ بنووسرێ لازمە ئیبتیدا لە دایرەی پۆلیسخانەدا تەماشا بکرێ و پۆلی لێ بدرێ ئەو جاڕەوانە بکرێ و هەر کەس مخالیفی ئەم ئەمرە حرەکەت بکە جەزا ئەدرێ. هەر لە ژمارە 20 دا نووسیوێتی ئیعلان لە ئەهالی ئێران و سائیری خاریجی محیتی سلێمانی لە قیسمی غورەبا هەر کەس و لە زیمنی هەر ئیشێکە ئەمڕۆ کە لە وڵاتی سلێمانی موەقەتەن ئیقامەتی کردووە لە زەرفی هەفتەیەکدا هەر کەس لازمە مراجعەت بە مختاری ئەو محەلێ بکا و ئیسم شوهرەت و سەنعەت و محەلی ئیقامەتی خۆی بەیان کات و ئەسڵان خەڵکی کوێشە بۆ مختاری محەلەی بەیان کات. شاید ئەگەر تەخیر ببێ مجازاتی ئەدرێ. پۆلیسخانە لە ژمارە 22 دا نووسیوێتی ئیعلان لە تاریخی 16 نیسانی 340 هەتا 10 ڕۆژی تر هەر مهاجرێک کە هەیە لە سلێمانی بۆ پاس مراجعەت نەکات بە پۆلیسخانە لە پاش ئەوە لە تەرەف مەئمورەوە کۆنتڕۆڵ دەکرێت. هەر کەسێک بێ پاس گیرا بە شیدەت تەجزیە دەکرێت. بۆ معلومات ئیعلان کرا دائیرەی پۆلیسخانە 2 3 1 5 ڕێخستنەوەی خوێندنگاکان. لە ژمارە 3 دا هەواڵی دانانی ڕەفیق حیلمی بە مدیری ئەعدادی نووسیوە. جەنابی ڕەفیق حیلمی ئەفەندی کە مودەتێک لەمە پێش لەبەر ئەحواڵی سەحیەی غەیبوبەتی کرد بۆ 20 ڕۆژێکە تەشریفی هاتەوە. هەرچەندە لیاقەت و فیداکاری ممائلەهی بۆ هەموو وەزائیفی مهمە کافیە، بەڵام لەبەر ئەوەی کە مەکاتیبی مەرکەز لە ئینقلابی ئەخیردا یەکجار پەرێشان و بێسەروپا بوو بۆ تەنزیم و ئیسلاحیان هەم دیسان مدیریەتی مەکتەبی ئەعدادی تەودیعکرا. زاتن لە پێش ئینقلابدا لە سایەی غیرەت و هیمەتی ئەم زاتەوە مەکتەبەکەمان حەقیقەتەن واصلی مەرتەبەی کەمال بوو. ئومێد دەکەین کە ئەم جارە بەنەوعێک سەرفی هیمەت فەرمونون کە مەعاریفمان لە حەدی مەطلوبدا تەرەقی و ئەم عەیبی پاشکەوتنی مەعاریفەشمان نەمێنێ. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958 2 3 1 6 گفتوگۆ لەگەڵ ئینگلیز و عێراق. لە ژمارە 2 دا ئەم نامەی مەجلیسی میلی کە بۆ شێخ مەحموودی نووسیوە بڵاو کردوێتەوە بۆ حەزوری حەزرەتی مەلیکی مەعەزەم دامە شەوکەت و قەراری مەجلیسی میلی وایە حەزرەتی مەلیک دامە شەوکەت و بە سوورەتێکی عاجل بە هەر نەوعێ خۆی تەسویبی ئەفەرمێت بۆ سەلامەتی وەتەن و میلەت تەمینی مخابەرە و مناسەبەت و رابطەی حیمایە لەگەڵ حکوومەتی بەریتانیا و دۆستی لەگەڵ حکوومەتی عێراقدا بکات. ئیتر ئەمر ئەمری ئولول ئەمرە فەرمان ڕئیسی مەجلیسی میلی و ڕئیسی داخلیە غەریب. شێخ مەحموود لە وەڵامی ئەم نامەیەدا نووسیوێتی بۆ جەنابی ڕئیسی مەجلیسی میلی و ڕئیسی داخلیە جوابی 22 ئەیلولی 339 ژمارەیەک. لەو ڕۆژەوە کە هاتوومەتەوە بۆ سەلامەتی وەتەن و میلەت تا ئێستا بۆ تەمینی رابطە و مناسەبەت لەگەڵ حکوومەتی بەریتانیا و دۆستی لەگەڵ عێراقدا زۆر مخابەرات جەرەیانی کردووە و لە مخابەرات پاش نەکەوتوین. ئومێدەکەم بەم زوانە نەتیجەی خەیر و موفەقیمان دەستکەوێ. مەلیکی کوردستان مەلیک مەحموود. لەژێر ئەم نامەکاری مەجلیس و شێخ مەحموودە بە ئیمزای کورد نووسیوێتی قەومی کورد لە غای سەربەستی بە واسیتەی حکوومەتێکی حەمێدمەنەوە زیاتر هیچ غایەکی تر تاقیب و ئارەزوو ناکات و خسومەت و عاجزی لەگەڵ کەسدانیە و دائیمەن چاوەڕێی لوتف و معاونەتی گەورەترمانەکەین. فقط ئەوانەی کە کورد و خائینی وەتەنن ئینشاءالله پاگەکرێنەوە. لە پێش هەموو ئارەزویەکماندا ئومێدمان وایە کە ئەو غایەمان و ئەو حقوقی مەشروعیەمان پێبەخش بفەرموورێ. ئێمە هەر سەعادەت و سەلامەتی وەتەنمان ئەوێ و ئارەزووی خزمەتکاریەکەین. پێناچێ هیچ پێشکەوتنێ لە گفتوگۆی کورد و ئینگلیزدا ڕوویدا بێ، بەڵکو بە پێچەوانەوە بۆ کەمکردنەوەی دەسەڵاتی شێخ مەحموود و تەسکردنەوەی قەڵەمڕەوی قەزا و ناحیەکانی سلێمانیان لە شاری سلێمانی دابڕیوە. هەڵەبجە و چەمچەماڵ خراونەتە سەر کەرکووک و ڕانیە خراوەتە سەر هەولێر. لەو ماوەیەدا هەڵبژاردننی گشتی لە بەریتانیا کراوە. ئاڵوگۆڕ لە دەسەڵاتدا بووە. لەیبەر هەڵبژاردننی بردوێتەوە. بەم بۆنەیەوە ئومێدی ئیستیقلال لە ژمارە 7 نووسیوێتی قابینەی عەمەلە. مەطبوعاتی دنیا بە مناسەبەتی چوونە سەر ئیقتیداری قابینەی عەمەلە لە ئینگلتەرا هەر یەکێ بە نەوعێ تەنقید ویا بەیانی فکر و بالخاصە بەعزێ میلال ئیزهاری ئومێدەکەن. بالخاصە عالەمی شەرق وا ئومێدەکە کە بە واسیتەی ئەم قابینەیەوە نائیلی ڕەفاه و لە ئیستیبداد هیچ نەبێ نەختێک ڕستگار بێ. تەصدیقکردنی ئیداری بۆلشەویکی لە تەرەف قابینەی تازەوە ئەم ئومێدە تەقویەکە. حاصلی عالەمی جیهان لە قابینەی تازە سڵح و سەلامەت و سەعادەت و ئەمنیەت ئومێدەکە.
عەجەبە ئێمە کە چنگی خاک و مشتێ بەشەری بێچارەین ئەتوانین تەمەنا و ئومێد لە قابینی تازە بکەین کە هیچ نەبێ ئەگەر لەمەولا بۆمباردمان کراین بە بۆمبای تۆزێ بچووکتر تەلەبکرین. ئەم ئومێدە وەیا تەمەنایەمان شایانی تەعەجوب نییە، چونکە 5 ساڵ زیاترە لە هیچ بەشەرێکەوە حتا لە عێرقی و هاوزمانی خۆمانەوە لە خیانەت و تەجاوز بەولاوە هیچ حیسی مەرحەمەتێکمان نەدیوە. فقط بە نەزەر پرۆغرامی عەمەلە و داوای محقی ئێمە ئەبێ زۆر ئومێدوار بین لە ئینسانیەت پەروەری قابینەی تازە. ئومێدی ئیستیقلال. لێرەدا دوو شت پێویستی بەڕوونکردنەوە هەیە. یەکەم، لە لێدوانی ڕۆژنامەکەدا نووسراوە ئەتوانین تەمەنا وەیا ئومێد لە قابینەی تازە بکەین کە هیچ نەبێ ئەگەر لەمەولا بۆمباردمان کراین بە بۆمبای تۆزێ بچووکتر تەلەف بکرین. هێزی ئاسمانی بریتانی بە شایەتی ئەدمۆز لاپەڕە 313 کورد و تورک و عەرەب کە خۆی لە بۆردومانی کوردستاندا بەشدار بووە بۆ یەکەمین جار لە مێژووی جەنگدا هەندێ بۆمبای لە کوردستان تاقی کردوتەوە. قورساییەکەی 220 پاوەند بووە کە قورسترین بۆمبای ئەو سەردەمەی اتفاقی جەنگ بووە لە هەموو دنیادا. دووەم، چەنووشەیەکی ئەوروپایی بە تورکیکراوی بەکارهێناوە کە لە زمانی کوردی ئەم سەردەمەدا نائاشنایە، وەکو بۆمباردمان مەبەستی بۆمبارانە. قابینەی عەمەلە مەبەستی لەیبەر کابینێت واتە ئەنجومەنی وەزیرانی پارتی کار لەیبەر پارتی بەریتانیایە. 2-3-1-7 بۆمباردمان. هێزی ئاسمانی بریتانی بەو پەڕی دڵڕەقیەوە بۆردومانی ناوچەکانی ژێر دەسەڵاتی حکوومەتی کوردستانیان کردووە. ئەدمۆنز کە یەکێ بووە لە کاربەدەستانی ئەو سەردەمەی ئینگلیز و بارەگاکەی لە کەرکووک بووە، خۆی لە لاپەڕە 306 کورد و تورک و عەرەبدا دانبەوەدا ئەنێ کە لە ڕۆژی 20 ئەیلولی 1922دا گەیشتۆتە کەرکووک. ڕۆژی 26 نیسانی 1924 بە ئیجازە بەجێهێشتووە. لەو 585 شەوەی کە لەو ناوچەیەدا بووە 225 شەوی لە دەرەوەی بارەگا ڕاستپێکەی کەرکووکی بەسەر بردووە. لەوەش 43 ڕۆژی بە ئاسمانەوە بووە. خەریکی نۆڕینی ناوچەکە و هەڵبژاردننی ئامانجی لێدان و بۆردومان بووە. ژیانەوە لە ژمارە 8 24 تشرینی ئەوەلی 1924 دانووسیوێتی لۆندەر 8 مینهۆ واتە 8 تشرینی ئەوەلی 1924. مەدالیای خەدەماتی عمومیە درا بە قوواتی مارشال سالمۆن قۆماندانی هەوایی بۆ حرەکاتی عەسکەریە کە لە کوردستان لە 19 مارتەوە هەتا 18 حوزەیرانی ساڵی ڕابردوو ئیجرای کردووە. ئومێدی ئیستیقلال هەواڵی هەندێ لەم پەلامارە ئاسمانیانەی فڕۆکانی بەریتانیای بڵاو کردوێتەوە. بۆمباردومان. لە 12 ماردا بە 5 تیارە ئاوایی حەمەی سانەحمەد کە لەو بەرسیروانە بۆمباردومان کراوە، لە تیارەکانی کیان سقوتی کردووە. لە 16 ماردا لە سلێمانیەوە لە ئیستیقامەتی شارە زوورەوە تەقینی 20 بۆ 30 بۆمبا بیسراوە و محەلی بۆمباردومان هێشتا معلوم نەبووە. لە ژمارە 21دا نووسیوێتی بۆمباردومان. 27 مارتی 340 کە مصادفی ڕۆژی پێنجشەنبە بوو، 4 تیارە قەلەچەتان و 4 گردەبۆری لە سەعاتی 3 ڕۆژدا سەعاتێک و 5 دقیقە بۆمباردومانی کردووە و لە عینی ڕۆژدا و لە عینی ڕۆژدا سەعاتی 8:30 3 تیاری تر عەوداڵان و ئەو ئەترافەشی بۆمباردومان کردووە. لە ژمارە 25دا لەژێر ناونیشانی خەبەراتی داخلیدا نووسیوێتی بەبێ معلوماتی ئەهالی لەسەر تەشەبوسات و مراجعەتی ئەحمەدبەجی عوسمان پاشای ئەڵەبجە بۆ محافەزە و منفعەتی شەخصی خۆی بە هەر دەسای سوحی لە بازیەک بوو مقدارێک سواری لە حکوومەتی بەریتانیا سند بوو. بەواسیتەی ئەم قووەتەوە خەریشی غەدر و تەعەڕوزاتی ئەهالی بوو. لەسەر ئەوە عمومی ئەهالی ئەتراف و عەشایر مەجبوران قیامیان کرد و تەعەڕوزی ئەو قووەتە و ئەحمەدبەجیان کردبوو تا شاری ئەڵەبجە تەعقیبیان کردبوو. لە پاش ئەم وەقعەیە مفەتیشی کەرکووک مێجەر ئەدمۆز بە 3 تیارەوە ئەچێتە ئەڵەبجە. لە حینی تەیراندا تیارەکەی کە مێجەر ئەدمۆسی تیابووە سقوتی کردبوو. خۆی دەستی شکا بوو، ماکینیستەکەی سەری شکا بوو. بە دوو تیارەکەی تر ڕۆشتبوونەوە بۆ ئەڵەبجە و تیارەکەی تر بە شکاوی لە ئەڵەبجە بەجێدێڵن. و خانمی عوسمان پاشا بۆ محافەزەی هەموو شتێکی خۆی جافرستانی ڕاستەکەی جافرسانە هێناوە بۆ ئەڵەبجە و زاتەن ئەو قووەتە سواریەی کە لەناو ئەڵەبجەدایە سوارەکانیان بە تەماعی ئۆلاغ و سیلاحەکانیان لە خۆیان تەقسیم کردووە. ڕۆژێک لەسەر قومارکردن ئەچن بە گژ یەکتریدا. لەو شەڕەدا دوو پیاوی جافرستان بریندار بوون و جافرستان لەگەڵ کوڕەکانی عاجزی بووە لەسەر ئەوە. ئەفراسیابەگ ڕۆیشتۆتەوە بۆ هەورامان. ئەدمۆز لە لاپەڕە 340-341 کورد و تورک و عەرەبدا باسی ئەم سەردانی هەڵەبجە و شکانی یەکێ لە فڕۆکەکانیان ئەکا. 2-3-1-8 پرسە. لە ژمارە 12دا لەژێر سەردێڕی ئیرتیحالی مؤسیف نووسیوێتی بەینێکاون بووە حادیسەوە خۆی نواندەوە، کانونی سینا ئاگری تێدا گەشاندەوە. دکتۆر حسێن شەهیدی هونەرپەروەری و ئەدیب بادی ئەجەل
چراغی حیاتی کوژاندەوە. دکتۆر حسێن ئەفەندی باباجان کە حیاتێکی مەدیدی لە عالەمی تەبابەتە سەرف و تقریباً 40 ساڵ بۆ وجودی وەقفی خزمەتی بەشەریەت کردبوو، لەم چەند ڕۆژانەدا بۆ زیارەت لە کەرکووکەوە حرەکەت دەکا بۆ سلێمانی. لە ئەسنای ڕێگا بە سایقەی تەجاوزی سن نەخۆش ئەکەوێ و شەوی مواصلەتی لە سلێمانی عازمی داری جینانە بێ. حقیقەتەن وەفاتی بۆ قەومی کورد لە زایعاتی معدودە. حەزرەتی باری مەرحوم نائیلی مەغفەرەت و عائیلەی کە دەردیدەیشی مەزهەری سەبری جەمیل بفەرموێ. ئەم پرسەنامەیە پارچەیەکی ئەدەبی جوانە، بەڵام لەبەر بەکارهێنانی وشەگەلی بێگانە ڕەنگە لای خوێندەوارانی ئەم زەمانە تامێکی نەبێ. لە ژمارە 16دا هەواڵی کۆچی دوایی یەکێ لە کەسایەتەکانی شاری سلێمانی بە زیاعێکی گەورە بڵاو کردوتەوە. 232 کێشەی مووسڵ. لە ژمارە 3دا نووسیوێتی لە مەجلیسی لۆزاندا مەسئەلەی مووسڵ. لە مەجلیسی لۆزاندا ئەو مسائلەی کە لە بینی ئینگلیز و تورکیادا مەوجود بوو بە موافقەتی تەرەفین و بە موافقەتێکی عەزیمی تورک حەل و فەسڵ کراوە. مەسئەلەی مووسڵ و حدودی عێراق لە پاش ئینفازی مەوادی موعاهەدا بە 9 مانگ لە بینی هەردوو حکوومەتە حەل دەکرێت. وەکو لە مەطبوعاتی ئەجنەبیدا مطالعە کراوە و معلوم ئەبێ کە سەبەبی مخالەفەت لەسەر نەفسی شاری مووسڵە کە عەرەب ئیدعای ئەکات و ئەو ئەرازیەیە کە بە کورد مەسکونە و ئەکسەریەتی عەرەب نییە کە لە بینی تورک و ئینگلیزدا موجیبی نیزاع و بالخاصە مەسئلەی نەوتی مووسڵە کە تورک ئیدعای حسەیەکی ئەکات. وها معلومەکات کە حکوومەتین هەتا ئێستا لەم جیەتانەوە فکر و قەراری قەتعیان نەدابێ، فقط ڕێکەوتنیان زیاتر مەأمولە. لە ژمارە 6دا نووسیوێتی میعادی مزاکەرە دەرحەق بە مووسڵ. نظر بە تەلەغرافێک کە جەریدەی ئەلبەلاغ بە سوورەتی خصوصیەوە لە ئەستانبوڵ وەری گرتووە، تۆفیق بەگمیر ئالای بووە بە ڕئیسی جەمعیەتی ئەو تورکانە کە مەئمورن بۆ مزاکەرەی مووسڵ. لە پاش حازربوونی هەیئەتی ئینگلیز لە 25 تشرینی ئەوەلدا مزاکەرە دەست پێکا. لە ژمارەدەدا وتارێکی لە غەزەتەی ئەلئەمەلی مووسڵەوە وەرگرتووە بە ناونیشانی مووسڵ کلیلی شەرقی ئەوسەتە ئەڵێ. غەزەتەی لاس فرانسیس کە لە پاریس ئینتیشارەکان نووسیوێتی ویلایەتی مووسڵ چونکە واقع بووە لە سەر نەهری دیجرە و سیلسیلەی جیبالی کوردستان بەڕەن و نەهران بە بەغداد، هند، ئێران، کوردستان، ئەنادۆڵ و بە سووریا مەربوطە و بە واسیتەیەوە بۆ تەکلیلی شەرق ئەوسەد تەهلوکەیەکی عەسکەری کە ممکنە تادیدی بیلادی عێراق بکە لەو شاخانەوە زوهورەکە کە ئیمتیدادی ئەو شاخانە لەسەر شکلی نیسف دایرەیەکە لە شیمال و شەرقی سەحرای ویلایەتی مووسڵ. لە نقطەی عەسکەریشەوە مووسڵ نقطەیەکی مەقاومەی مەرکەزیەیە چونکە هەدەفی یەگانەی نەزەری مهاجمین بۆ سەرشاری بەغداد تەشکیلەکە. لە حربی عمومی 1915-1916 میلادیدا تورکیا و رووس و ئینگلیز مەقسەدی یەگانەیان ئەمە بوو کە بە واسیتەی ئەو سێ سیلسیلە جیبالەی لە شیمال و شەرقی مووسڵ واقعێن ئەم ویلایەتە لە جەبهەی قەفقاس و توران جیاکاتەوە. بە واسیتەی ئیتیساڵی ئەم ویلایەتە بە عەجەم و کوردستانەوە و بە واسیتەی دوو ڕێگای مهم کە عەرەبانەی نەقەی پێ ئەڕوا وەکو دەربەندی قوتور لە تەریقی وان و تەبرێز و ڕێگای زاغرۆز لە ڕێگای هەمەدان و بەغدایە. دیسان ئەم ویلایەتە لە نقاتی مهمەی سەوقەلجێشی معدودە. فیلواقع لەم شاخە بەرزانەدا گەلێ ڕێگای سەختی تر هەیە کە کاروان و هێستری پیاڕوە. فقط لە مەرمەڕی ڕەواندز و شنۆ بەولاوە لە هیچ ڕێگایەکیدا عەرەبانی پیاناڕوە. لەبەر ئەمە ئۆردوی ڕووس و تورک هەر لەم ڕێگایەوە هجومیان بۆ یەکترە کرد. متەخەسیس ئەگەر تەماشای خەریتەی ئەم موقعە بکەن ئەبینن کە هەر کەسێک ئارەزووی زەبطکردنی عێراق و هیندستان بکە بە هەمە حاڵ ئەبێ ئێران و کوردستان بکە بە ئوسل حەرەکاتی خۆی. بۆ ئەمە شاری مووسڵ لە پێش هەموو شتێکدا نەزەری دیقەتی ڕیجالی عەسکەریە جەلب ئەکا. لەبەر ئەمە بۆ محافەزەی شارەکانی عێراق لە قیوای هەوائیە و ناریەی دوژمن مووسڵ یەگانە مەرکەزی هجووم و مدافعەیە. وەزاتەن لە حربی عمومیشدا ئەترافی مووسڵ بوو بە سەبەبی مراقەبە و هجوومی شەدیدی ئۆردوی ڕووس و تورک، چونکە ئەم جێگایە لە بینی ئێران و کوردستان و مەمالیکی شیمالی سائیرەدا موقعێکی مهم بوو کە وەختێکی تورک لە ئێران و کوردستاندا تەقەدومی کرد و گەیشت بۆ ساوج بڵاق، ڕووسەکان بۆ حیمای مەناتقی دۆستەکانی خۆیان و حیمایی تەبرێز، ئورمیە و جولفە و ئازەربایجان لە مەواقعی مهمەدا مقاومەت و تەعەڕوزی قووەتی ساوج بڵاقی تورکیانە کرد کە ئەم موقعانەش عیبارەت بوو لە خطوتی تەقەڕوبیەی ویلایەتی مووسڵ. حکوومەتێک ئەگەر ویلایەتی مووسڵی بەدەستەوە بێ خصوصەن ئۆردوێکی منەظەم و مجەهەزی ببێ و بە پارەی خۆی ڕێگای شەمەندۆفێری بۆ بکە، عمومی شەرقی ئەوسەد ئەگرێتە ژێردەستی خۆی. هەر لەبەر ئەم نقطە مهمە چەند دەوڵەتێک بە قەراری سانڕیمۆ قەراریاندا کە ویلایەتی مووسڵ نابێت لە عێراق جیابێتەوە. ئەگەرچی دراوسیەکانی شیمالیەمان ویستیان نفوز و ناوی سابقیان لە مووسڵماندا تیکرار ئیعادە بکەنەوە،
بە حەسەبی ئەوەی کە 600 ساڵە حاکمی بوون بۆ ئەوەیە کە ئینگلیز لە هیندستاندا و فەڕەنسیش لە سووریادا تادید بکەن و لە شارەکانی قەفقاز و تاتار و عەجەمدا تەئسیسی نفوزیان بۆ ممکن بێ. زاتەن ڕووسیاش بۆ ئەوەی کە تەئسیر لە هیندستان بکە دیسان هەر ئارەزووی موسڵیە کرد. ئەم دراوسێشمان هەر ئەویست کە بە واسیتەی ئیمتیازی نەوتەکەوە منازعەیەکی گەورە بخاتە بینی حکوماتی غەربیە. فقط چونکە حەق و حەقیقەت ئەمە تالیبەنە حەقی خستە مەیدانی عەدل و ئینسافەوە بۆ حکومەتی، نهایەت معلوم بوو کە ئەم حەقە بۆ عێراقیەکان مەسئلەیەکی حیاتی و سیاسیە. ئێمەش وا دەزانین کە بە حەسەبی جنسیەت و سیاسەت و عەسکەری و اقتصادیاتەوە شاری مووسڵ ئیلا ماشا ئەڵڵا بووە بە جوزئێکی لایەنفەچی عێراق. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1950. 2-3-3 معاهدەنامەی لۆزان. لە ژمارەیەکدا هەندێک لە مادەکانی پەیمانی لۆزانی بڵاو کردوێتەوە و نووسیوێتی لۆزان و لاحقەکانی ئیتیفاقنامەی تەخلیەی ئەراضی تورکیا. حدودی عێراق بەغداد تایمز لە مقەتەمەوە وەریگرتووە. لە خصوص تەخلیەی ئەراضی تورکیا حدودی عێراق و وەزعیەتی تازەی بۆ غازەکان لە مەوادی معاهدەی لۆزان و لاحقەکانی ئەوانەی کە مفیدە لە ژێرەوە نووسراوە. ئەوانەی کە ئیمزایان کردووە مڕەخەسی حکوومەتی ئیتالیا و فەڕەنسا و بەریتانیا کە ئێستا بەعزی ئەقسامی ئەراضی تورکیا لەژێر ئیشغالیانایە و مڕەخەسی مەجلیسی وەتانی ئەنقەرە کە لەگەڵ میلەتی خۆیاندا بە هەماهەنگی ئارەزوو ئەکەن سوڵح تەسریع بکرێ. بۆ ئیتیخازی تەدابیری ئاتیا موافقەتیان کردووە. تەخلیەی ئەو ئەراضیەی کە ئیشغال کراوە. 1. لە اعتیباری ئەو وەختەوە کە حکوومەتی تورکیا بە واسیتەی ئەو مڕەخەسانەوە کە لە ئەستانبوڵن تەبلیغی حکوومەتی متحیدەی کردووە کە معاهدەی لۆزان و لاحقەکانی قبول کراوە، ئۆردوی دووەلی متحیدە ئەبێ دەست بکە بە تەخلیەکردنی ئەو ئەراضیەی کە لەژێر ئیشغالیاندایە. ئەم مەسئلەی تەخلیەیە شامیلی چەناقەلعە، بەحری مەرمەرە و بوغازی ئەستانبوڵ و عایدی قۆی عەسکەریە و بەحری ئیتالیا و فەڕەنسا و ئینگلتەرەیە. 2. تەخلیە ئەبێ لە 6 هەفتەدا تەواو بکرێ. 3. لە ئەسنای تەخلیەدا ئەو ئەشیانەی کە سابیت بووە هی تورکیان و ئەو ئەشیای مانقولە و غیرە مانقولەی تورکیایە کە حاڵی حاضر بەدەست مۆزەفینی ئێتیلافەوەیە ئەبێ تەسلیم کرێتەوە. معاهدەی عمومیەی تورکیا مەسئلەی موسادەرە و وەزعیەت و ئەنواعی ئەمانە لەغووەکات و ئەو وەختە کە معاملەی وەزعیەت ڕەفع ئەکرێ لەو خصوصەوە زەبدنامەیەک تەنزیمەکرێ. ئەو زەبدنامەیە لە مەقامی سەنەدا دەبێ. مۆزەفینی ئیشغالیە ئەو ئەموال و ئەشیای تورکیایە کە دراوە بە شیرکەتی عوسمانیە و ئەشخاصی سائیرە بە تەواوی ئیعاداکەنەوە. ئەو قەرز و معاملاتانە کە لە بینی مۆزەفینی ئیشغالیە و ئەشخاصی مادیەدا کراوە مطابقی شروتی خۆی تەسویاکرێ. 4. بە موجیبی ئەو متارەکەی ئیتیفاقنامەیە کە لە 30 تشرینی یەکەمی 1970دا لە مدارس عەقد و هەتاوەکو ئێستا مەقبول بووە، ئەو وەسایلی حربیە کە عاید بە حکوومەتی عوسمانی بوو وەزرەهەلی سوڵتان سەلیمیش داغڵا، هەموو ئەسلیحە و مهمات و سائیرە بە تەواوی بۆ حکوومەتی تورکیا ئیعاداکرێتەوە. 5. مدەتی تەخلیە کە لە دووەم مادەی ئەم ئیتیفاقنامەیەدا بەیان کراوە بۆ ئیتیفاقنامەی عەسکەری مودانیا کە لە تشرینی ئەوەلی 1922دا عەقد کراوە مەعمولە بێ. مۆزەفینی تورک و ئێتیلاف مشتەرەکان تەدابیری لازمە ئیتیخازەکەن کە لە زەرفی ئەم مدەتەدا ئیجتیناب بکەن لە هەموو واقعاتێک کە حدوسی ممکن بێ. لە ئەسنای تەخلیەدا مەسائیلی سائیرە کە وقوعی محتەمەلە بە شەرتێ مۆزەفینی تورک موافقەت بکەن حەل و فەصلی عایدی مۆزەفینی ئێتیلاف ئەبێ. 6. حکوومەتی تورکیا قبولی کردووە تەبعی ئەو حکوومەتانە لە ئەحکام کە ئینتیزاریان نەکردووە بۆ تەطبیقی معاهدەی سوڵح و ئیمزایان کردووە کە ئیستیفادە بکەن لە ئەحکامی مادە 69، 77، 72، 91 و ئەو مدەتە معەنە کە لە مادەی 72 91دایە ملاحەزەی ئەو ناکرێ کە چونکە دەستی پێنەکراوە خیتامی هاتووە. نەجمە 3 ئەیلولی 339 ژمارە 830. حکوومەتی تورکیا تەعهود ئەکات کە عادەتی ئەحکامی مادە 137، 138، 140 بکە و ئەم مەوادە لە جێی مەوادی 75، 81، 87، 12، 13، 157 معاهدەی پێشوو دانراوە. حدودی عێراق و تورکیا. 7. حکوومەتی تورکیا ئینگلیز ئینتیزاری ئەمە ئەکەن کە ئەو معاهدەیە بخرێتە موقعی تەطبیقەوە و موافقی مادە 3-20 تحدیدی حدود بکرێ. لەم خصوصەوە هەردوو لا تەعهود دەکەن کە قیامی هیچ حرەکەتێ نەکەن کە وەزعیەت تەبەدول بکە. ئەم دوو حکوومەتە فەقەرەی ئەوەلی مادە 3-20 کە لە خصوص مزەکەرەی حدودی عێراقەوەیە دەیخەنە نەزەر ئاعتیبار و لە پاش ختامی تەخلیە بەپێی ئەحکامی فەقەرەی ئەوەل
دەست ئەکەن بە مزاکەرە کە بە موافقەتی هەردوو لا خراوەتە 9 مانگ. غەزەتەکە دوای ئەم باسە لێدوانێکی کورتی لەژێر سەردێڕی غەرائیب بەم جۆرە نووسیوە: بۆ تەئمینی ئیستیقلالەتی قەومی کورد لە بیدایەتی حربی عمومیەوە تا ئێستا 10,000 قوربانی دا و بێحساب تاڵانی ڕۆیی. ئێستا بێ معلوماتی میلەت ئەم دوو حکوومەتە مەشغوڵی پیلانی قودانن. ئەلبەتە عەدالەت ڕێگەی خۆی ئەدۆزێتەوە، خودا کەریمە. لە ژمارە 18 دا نووسیوێتی: لە مەجلیسی لۆردەکاندا موعاهەدەنامەی لۆزان، لۆندرا 20 شوبات. موعاهەدەنامەی سوڵحی تورکیا تەصدیقی لایحەیەکی ئەمڕۆ لە تەرەف لۆردەکانەوە قیراءەت و تەصدیق کراو بۆ خوێندنەوەی دووهەم ڕۆژی 28 شوبات وەقتی معەیەن تەعین کراوە. لە ژمارە 19 دا نووسیوێتی: معاهەدەی لۆزان. مەوادی معاهەدەی لۆزان دەفعەی سانیە تەدقیق و لە مەجلیسی ئاعیانی ئینگلتەرا تەصدیق کرا. لەم مەجلیسەدا لۆرد گۆرزۆن گوتی ئینگلتەرا لازمە تەماشای ڕابردوو نەکات و بە نەزەر دۆستێکی قەدیم و متتەفقێکی تازە هەموو ئارەزووی تورک جێبەجێ بکات. لە ژمارە 20 دا نووسیوێتی: معاهەدەی لۆزان لە مەجلیسی لۆردەکاندا. لۆندرا 6مین هو. سێهەمین معاهەدەنامەی لۆزان خوێنراوەتەوە بۆ تەصدیق، حواڵەی مەجلیسی مەبعوسان کراوە. لە ژمارە 21 دا نووسیوێتی: ئیتالیا و معاهەدەنامەی لۆزان. ڕۆما 21مین هو. حکوومەتی ئیتالیا معاهەدەی لۆزانی تەصدیق کرد. لە ژمارە 25 دا نووسیوێتی: لە غەزەتەی نەجمەوە. تەصدیقی معاهەدەنامەی لۆزان. معاهەدەنامەی لۆزان لە پاش تەصدیقی لە مەجلیسی عەوام و لۆردەکاندا لە تەرەف قەراڵیشەوە تەصدیق کرا. 2، 3، 4 هەواڵی عێراق. لە ژمارە 4 دا نووسیوێتی: تەشریف. جەنابی نووری سەعید پاشای وەکیلی نازری حەربی عێراق تەشریفی هاتوۆتەوە بەغداد. لە ژمارە 6 دا نووسیوێتی: تایمز بەغداد. سەفەری حەزرەتی مەلیکی عێراق. لە حوتی ئەم مانگەدا حەزرەتی مەلیکی عێراق لەگەڵ جەنابی ئەمیر زەید و یاوەری ملوکانە و بەعزێ لە وزەرای فیخام تەشریفی چۆتە مووسڵ. لە ژمارە 9 دا نووسیوێتی: تەنەزوهی مەلیک. مەلیکی عێراق لەگەڵ ئەمیر زەید و لەگەڵ ئەرکانی مەعیەتیدا چووە بۆ تەنەزوه. نیەتی کردووە کە خەرابەی نەمرود و مەزروعەی حەرف و زێبانیا و دێر ئەلخەزر و بەعزێ قەزای شیمالیەی مووسڵ زیارەت بفەرمێ. لە ژمارە 12 دا نووسیوێتی: هاشمی و ڕیاسەتی وزەرا. ئەلئەمەل. محافلی وەتەنی حکوومەتی عێراق وەها ئارەزوو ئەکەن کە ڕیاسەتی وزەرا تەوجیهی یاسین پاشا هاشمی بکەن کە ئێستا ممائیلەیهی نازری مواصلات و ئیشغالە. قابینەی تازەی عێراق. بۆ تەعینی ڕئیسی قابینە هێشتا ڕەسمە خەبەرێک وەرنەگیراوە، فەقەت بەپێی خەبەرێک کە لە منبەعێکی مەوسوقەوە وەرگیراوە. پاشای هاشمی و شێخ ساڵح باش ئاعیان و نەقیبزادە سەید محەدین ئەفەندی نامزەدن بۆ ئەم ڕیاسەتە. لە ژمارە 13 دا نووسیوێتی: قابینەی تازەی عێراق. ئەلئەمەل. لە منبەعێکی مەوسوقەوە خەبەر وەرگیراوە کە قابینەی عێراق لە زەواتی ئاتیا تەشکیل دەکا. ڕئیسی وزەرا و نازری حەربیە جەعفەر پاشای عەسکەری. وەزیری داخلیە عەلی جەودەت بەگ. وەزیری نافعە سەبیح نەشئەت بەگ. وەزیری مەعاریف ڕەزا ئەلشەبیبی. وەزیری مالیە موحسین شلاش. وەزیری عەدلیە قازی مووسڵ ئەحمەد فەخری ئەفەندی. وەزیری ئەوقاف شێخ ساڵح باش ئاعیان. وە خەبەر وەرگیراوە کە جەنابی جەعفەر پاشای عەسکەری لە مووسڵەوە حەرەکەتی کردووە و گەیشتۆتە بەغداد. لە ژمارە 25 دا نووسیوێتی: خەبەراتی بەغداد. سوئی قەست. لە نزیک محەلی ئیقامەتیان لە تەرەف دوو شەخسی قیافە سڤیل دەستڕێژە کراوە. شێخ عەدای ئەلجەریان و شێخ سلێمان ئەلبەراک مەبعوسانی عەشایری حەللا لە قۆڵ و قاچیاندا زۆر خرا بریندار بوون. ئەوانەی کە مەزنون بوون دەردەست کراون. لە پاش تەحقیقات بەعزەن تەخلیە کراوە و ئەوانەی کە موداخەلەدار نین بەڕەڵاکرێن. بایەخی بە هەواڵی ڕۆشنبیری داوە، سۆراغی ڕۆژنامەکانی عێراقی کردووە. لە ژمارە 6 دا نووسیوێتی: نەشری غەزەتە. شاعیر و فەیلسوفی شەهیر جەنابی معروف ئەڕەسافی ئەفەندی بە ناوی ئەلئەمەلەوە لە بەغداد جەریدەیەک نەشر دەکا. موفەقەتی تەڵەب دەکەین. لە ژمارە 25 دا نووسیوێتی: لە بەغداد غەزەتەی ئیستیقلال و شەعب لە ئینتیشاری غەزەتە مەنع کراون. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. هەواڵی تورکیا. ئومێدی ئیستیقلال چەردەیەکی باش هەواڵی تورکیای بڵاو کردوێتەوە
کەم ژماری هەیە کە هەواڵێک یا چەند هەواڵێکی تورکیای تێدا نەبێ. زۆرجار ڕۆژنامە بۆ کارکردن لە بیرۆڕای گشتی خەڵک هەواڵ هەڵەبژێرێ. ئەمیش هەروەهای کردووە. زۆری هەواڵەکانی بۆ خۆشناوکردنی ناوی مستەفا کەمال و جوانکردنی تورکیای کەمالیە. لەو کاتەدا مستەفا کەمال وەکو قارەمانی جەنگی ڕزگاری و دامەزرێنەری تورکیای نوێ بە ڕێزێکی زۆرەوە سەیری کراوە. تەنانەت زۆر لە کوردەکانی تورکیاش هاوکاری زۆر و کاریگەریان کرد. ئەوسا هێشتا ڕووی ڕاستەقینەی بۆ کورد ئاشکرا نەبوو. لە ژمارەیەکدا نووسیوێتی سوڵتانی سابقی تورکیا عەفو ناکرێ. ئەستانبوڵ 22 مینهو. لەبەر ئەمە موعاهەدەنامەی سیڤەریان ئیمزا کردووە سوڵتانی سابقی تورکیا لەگەڵ سەدری عەزەمی پێشوو دامات فەرید پاشا لە عەفوی عمومی کە لە پاش ئیکمالی موعاهەدەنامە ئیعلانەکرێ ئیستیفادە ناکەن و شامیلی ئەوان نابێ. لە ئەنقەرە وەها خەبەر دراوە. ڕۆیشتنەوەی عەسکەری ئێتیلاف لە تورکیا. عەدنان بەگ لە وەکالەتی حکوومەتی تورکیاوە تەبلیغی کردووە بە مڕەخەسەکانی ئێتیلاف لە ئەستانبوڵ کە موعاهەدەی لۆزان لە 23 ئاغۆستۆسی 330دا ڕەسمەن ختامیان هاتووە و ئەو ڕۆژە مەبدەئی مودەتی تەخلیەیە. 24 مینهو. بەپێو تەلەغرافە کە لە ئەستانبوڵەوە هاتووە شەوی 24 مینهو هەوڵ دەفعا سێ پاپۆر ئینگلیز ئەو عەسکەرانە نەقڵ ئەکا کە دەستیان کردووە بە تەخلیە و زوو بە زوو تەخلیە تەواو ئەکرێ و بەپێی خەبەرێک کە هەر لەو تاریخەدا لە ماڵتەوە هاتووە دوریدنۆتی ڕۆیاڵ سۆفرین و پاپۆرەکانی بەحری محیتی ئەتڵەسی چوونەوە بۆ لۆندرا. لە ژمارە دوودا مشتومڕێکی ڕۆژنامەوانی نێوان ڕۆژنامەکانی تورکیا و ئێرانی بڵاو کردوێتەوە. کابرایەکی پانتورکێز باسی تورکایەتی ئازەریەکانەکە. ئەوانیش وەڵامی ئەدەنەوە نووسیویانە ساڵی ڕابردوو کە مقارین بوو بە فتوحاتی کەمالیەکانەوە دەرودیواری تەهران بە سوورەتی کەمال پاشا تەزین کرابوو. ئەرێوی هەلهەلە و شادی فارسەکان تا بابی عالی ئەڕۆیشت. ئەوەل دەوڵەتەیە کە بە نامی ئیسلامەتی و حکوومەتی غەیرە ڕەسمی مستەفا کەمال پاشای ناسی ئێران بوو. ئەوراق و سەفەحاتی جەرائیدی ئێران بخوێنیتەوە غەیرەز یەک پارچە ئیحساساتی مدەت ئامێز شتێکی تر نابینین. ئێمە ئیتیحادی ئیسلامان لە نقطەی نەزەری مەذهبیەوە تەلەقی کردبوو بێعینوانی شیعە و سوننیەتی. نەمازانی ئیتیحادی ئیسلام بە ئیتیحادی تورک تەبدیل دەبێ و لە ئەوەل وەهلەدا ئێران ئەکات بە هەدەفی خۆی. لە ژمارە سێدا نووسیوێتی بینی ئێران و تورک. عسکەری تورک لە ئازەربایجانەوە تەجاوزی حدودی ئێرانیان کردووە. مەطبوعاتی ئێران ئەم حرەکەتەی تورک تەقبیحەکەن. هەرچەند بۆ تەخلیە ئەو نوقاتە ئێران تەلەبی کردووە، فەقەت تورک تەخلیە نەکردووە. قۆماندانی ئازەربایجان چووە بۆ تەهران. لە ژمارە 4دا نووسیوێتی ئەو تورکانی کە لە خارجی تورکیادان. نازری داخلیە لە حکوومەتی محەلیەدا ئیعلامی کردووە کە ئەو تورکە مسافیرانی دەگەڕێنەوە بۆ تورکیا غەیری ئەوانەی کە لە بێروت، سووریا، جەزائیری بەحری سفیدەوە دێنەوە بەبێ ئیزن لە حکوومەتی ئەنقەرەوە هاتنەوەیان جایز نییە. حەوادیسی تورکیا و ڕەعایەی ئەجنەبی. حکوومەتی تورکیا مەنعی کردووە کە ئەجنەبی داخلی ئەستانبوڵ نەبن و لەوێوە سەفەر نەکەن. حکووماتی بۆڵغار، ڕۆمانیا، یۆنان، سرب، ئیسپانیا، بەلجیقاش لە ئینتیقامی ئەم قەرارە وامانعیان کردووە کە ڕەعیەتی تورک بچێتە ناو مەملەکەتی ئەوان. لەبەر ئەمە ڕەعایەی تورکیا مەجبور بوون بۆ چوونە ئەوروپا بە ئیتالیا و یا بە فەڕەنسادا بڕۆن. عەباس حیلمی پاشا لە ئەستانبوڵدا. ئاستانە. جەریدەی ئەقدام دەڵێ لە پاش ئەمە کە لە تەرەف دووەلی متتەفقینەوە ئەستانبوڵ تەخلیە کرا، عەباس حیلمی پاشا لە ئەستانبوڵدا قیامەت دەکا. شرکەتی جیستەر و بوساتی لە تورکیا. ئاستانە. لە خصوص سەفەرکردنی ممەسیلی قۆمپانیای جستەر بۆ ئەمریقا خەبەرێک گەیشتۆتە ئەنقەرە. ئەم شرکەتە کە موجیبی مقاولە مەجبورن لە ئەوەلی تشرینی ئەوەلدا مباشەرەتی بە دروستکردنی خەتی شەمەندۆفێری بینی سێواس و سامسۆن بکەن. لە ژمارە 6دا نووسیوێتی زیارەتی خەلیفەی ئیسلام. ئەستانبوڵ 28 ئەیلولی 339. ئەمڕۆ جەنەرال هاریختۆن و لیدی هاریختۆن بۆ ویداع چوونە خزمەت خەلیفە و زیارەتیان کردووە. خەلیفەی عەزەمەت مەئاب قیتعەیەک فۆتۆغرافی بەدەستی خۆی ئیمزا و بە لیدی هاریختۆن ئیهدا فەرمووە. قۆماندانەکانی ئێتیلاف لە ئەستانبوڵ دەڕۆن. ئەستانبوڵ یەکی تشرینی ئەوەلی 339. ئەو پرۆتۆکۆڵی کە دایر بە تەخلی ئێستانبوڵە لە تەرەف سەلاحەدین عادلبەگ قۆماندانی عەسکەری ئەستانبوڵ و قۆماندانەکانی ئێتیلاف و ئیمزا و تەخلیە ئیکمال کراوە. تورکەکان لە خصوص و تەخلیەکردنی ئەستانبوڵ و لەبەر ئەوەی لە ئەسنای تەخلیەدا هیچ نەوع وقوعاتێک ڕووی نەداوە زۆر مەمنون بوون. قۆماندانەکانی ئێتیلاف لە میان مەراسیمی تەشیعەدا سبحینێ لە ئەستانبوڵ دەڕۆن. جەنەرال هاریختۆنیش بۆ سەفەر حازر بووە. لە ئەسنای حرەکەتدا دۆنمای بەریتانیا مشار ئیلەیهی تەشیع دەکا و لە پاشا ئەستانبوڵ بەجێ دێڵێ. جەنەرال هاریختۆن لە ئەستانبوڵ ڕۆیشت. ئەستانبوڵ 2 مینهو.
بە بەیاغی تورکیا و ئیتالیا و فەڕەنسا و بەریتانیا مەراسیمێکی تەشیعیی زۆر مدەبدەب بۆ جەنەڕاڵ هارینگتۆن ئیجرا کراوە. مشار ئیلەیهی لە ئەسنای ویداعدا غەرقی احتیرامات و تەعزیمات بووە. ئەکابیری ڕیجالی تورکیا لەو ئەسنایەدا گەلێ دەستەگوڵیان بە حرەمی جەنەڕاڵ لەیدی هارینگتۆن ئیهدا کردووە. جمهوریەتی تورکیا جەریدەکان وایان ئیستیغبار کردووە کە حکوومەتی تورکیا منقەلیب بووە بە جمهوریەت. لە ژمارە 7 دانووسیوێتی خەبەراتی تورکیا موازنەی مالیە. لە موازنەی مالیەدا مەصاریفی حکوومەتی تورکیا بە 120 ملیۆن لیرە و ئیرادی بە 9 ملیۆن تەقدیر کراوە، یعنی 30 ملیۆن لیرە نوقسانی بودجەی هەیە. ئۆردوی تورک لە میزانی حکوومەتدا عەدەدی ئۆردوی تورک بە 100,000 نەفەر ئیعتیبار و ئەنەش بە 3 قۆڵ ئۆردو تەقسیم کراوە. مرکزی قۆڵ ئۆردوەکانیش ئەستانبۆڵ، ئەدرنە و ئەنقەرە دەبێت. تورکەکانی رووسیا و خەلیفە تورکیا موسڵمانەکانی رووسیا جەنابی عەبدولمەجید خانیان بە خەلیفە ناسیوە. بەحریەی تورکیا ئەمیرال عارف پاشا لە تەقریرێکدا کە داوێتی 84 زابتی بەحری بۆ تەقاعود و 21 زابتی بۆ تەحدیدی سن سەوق و تەڵەبی دەرەجەیەک تەرفیعی 6 زابتی کردووە. لە ژمارەدەدا لەسەر ئەبدە بۆ عیسمەت پاشا نووسیوێتی لە غەزەتەی وەتان ئەهالی مەلاتیە کە هەمشاری عیسمەت پاشان قەراریان داوە کە لە ناوەڕاستی شاردا ئەبیدەیەک بۆ عیسمەت پاشا دروست بکەن. مقداری ئانا گەیشتۆتە 5790 لیرەی تورک. قەزای ئۆتۆمۆبیل تەوحید ئەفکار ئەستانبۆڵ لە مابەینی ئەستانبۆڵ و بێشکتاش لەبەر موسادەمەی دوو ئۆتۆمبیل بوزباشی سوورەیابەگ و ڕئیسی ئەرکانی حەرب ئەمیرال بریستۆڵ و قایمقام مۆرتۆن کە لە ناو ئۆتۆمبیلەکەدا بوون متەئەسیران وەفاتیان کردووە. مەراسیمی جەنازەکان لە شاری ئەستانبۆڵدا بە سوورەتێکی متەنتەن و فەوقەلعادە ئیجرا کراوە. مەدالیای کەمالیە ئیلیری مەئمورینی زەربخانەی ئەستانبۆڵ مەدالیایکی ئاڵتونیان تەقدیمی مستەفا کەمال پاشا کردووە لە ڕووی ئەوەلی ڕسمی مشار ئیلەیهی و لە ڕووەکەی تری کەلیمەی مستەفا کەمالیان حەق و تەرسیم کردووە. یەکێ لەو هەواڵانەی بڵاوی کردوێتەوە نیشانەی بیری فراوان و شارستانیانەی بەڕێوەبەرانی ڕۆژنامەکەیە سەبارەت بە سەروەری یاسا. پێ ئەچێ ئەو هەواڵانەیان بە ئەنقەست بۆ ڕۆشنکردنەوەی بیری خەڵک بۆ بڵاوکردنەوە هەڵبژارد بێ. لە ژمارەدەدا لەژێر سەردێڕی مستەفا کەمال پاشا لە خوار قانونەوەیە نووسیوێتی عەلی فکریبەگ مەبعوسی دەرسیم گوتوویە مستەفا کەمال پاشا لە فەوقی قانونەوەیە بیناعەن عەلەیهی وا لازمەکە کە لە هەردوو لا ئینتیخاب بکرێ. لەبەر ئەمە غەزەتەی ئیلری بەسەر لەوحەی قانون لە فەوقی هەموو کەسێکەوەیە مەقالەیەکی نەشر کردووە و لە پاش بەست و بەیانێکی زۆر لە خصوص ئەم فکرە بێ معنای عەلی فکریبەگەوە بەیانی تەئەسوفی کردووە. بالخاصە دەڵێت زۆر متعەجیب بووین کە لە ناو مەبعوساندا زاتێکی وا هەیە. لە ژمارە 12دا نووسیوێتی العێراق علاقاتی سیاسیە لە بینی حکوومەتی مەجارستان و حکوومەتی تورک تەئسیسی کردووە. مۆسیۆپۆتی تەعین کرا بە سەفیری تورکیا. سەفیری مومائیلەیهی لە تەرەف حکوومەتی ئورمۆ قبول کراوە. قەریبەن حرەکەت دەکا بۆ ئەنقەرە. العێراق حکوومەتی ئەنقەرە لەگەڵ حکوومەتی ئەمریکا قەریبەن دەست دەکەن بە مزاکەرە لە خصوص مەسائیلی تەبەعەی تورک کە لە ئەسنای حربدا لە ئەمریکا بوون و تەبەعەی ئەمریکا کە لە وەقتی حربدا لە ئەستانبۆڵ بوون. حەوادیسی تورکیا لە مخبیری مەخصوصەوە جمهوریەتی تورکیا تورک جمهوریەتی ئەلان کرد. جەنابی مستەفا کەمال پاشا بە ڕئیسی جمهور، عیسمەت پاشا بە ڕئیسی هەیئەتی وەکیلە، کازم پاشا بە وەکیلی مدافعی میلیە، فەوزی پاشا بە وەکیلی عەمەلە و مەزایب، فەریدبەگ بە وەکیلی داخلیە و حەسەن فەهمیبەگ بە وەکیلی مالیە ئینتیخاب کراون. ئەخباراتی تورکیا جەرائیدی ئەنقەرە دەڵێن لەسەر ئیلحاحی وەزیری داخلیە ئەمر سادر بوو بۆ عەفوی 25 کەس لەو 150 کەسەی کە لە مەعیەتی سوڵتان وەحیدەدیندایە، فەقەت ناوی ئەمانە معلوم نەکراوە. قانونی ئەساسی تورک تەلەغرافێک کە لە ئەنقەرەوە بۆ غەزەتەی ئاهەنگ هاتووە دەنووسێ جەنابی مستەفا کەمال پاشا خۆی حازر کردووە نوتقێکی درێژ لە مەجلیسی وەتەنیدا بدا دائیر بە تعدیلی ئەو مەوادانەی کە مەجلیسی میلی لە قانونی ئەساسیدا ئیحداسیان کردووە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. دەنگێ گۆڕان دەنگێتەیە توژی دگەلمەدا بەردەوام بە.
حدودی تورکیا لە سووریا. غەزەتەی ئەقشام دەڵێ لە تەرەف قۆمیتەی تەحدیدی حدود لە جیهەتی سووریەوە قەرار دراوە کە لە بینی تورکیا و فەڕەنسادا خەتی جەزیرە و ڕەئسالعین بە حدود قبوڵ بکرێ. یەکێ لە محەڕرینی ئەلعێراق لەگەڵ میسیۆ کۆرلی ملاقات و لەم خصوصەوە مومائیلەیهی ئیستیمزاجی کردووە. مومائیلەیهی دەڵێ ئەم حدودە لە تەرەفینەوە موافق نەبینراوە چونکە بۆ مەنعی شەقاوەت بینی جەزیرە و ڕەئسالعین ئۆردوی هەردوو تەرەف لەسەر ئەم خەتە ئیتیحادیان ممکنە. لە ژمارە 13دا نووسیوێتی لە تورکیا ئیتیهامی خیانەت. تەوحید ئەفکار دەڵێ مەجلیسێکی حربی عسکەری لە ئیستانبول ئینعقادی کردووە. لە ئەوەل جەلسەدا ڕوئیەتی ئەو دەعوایانەی کردووە کە لە عەلەیهی ئەوانەی بە خیانەت متهمن ئیقامە کراوە. تا ئێستا عەدەدی ئەو متهمانە گەیشتووەتە 150 کەس. ئەحواڵی تورکیا ئەلئەمەل لەغوکردنی مەحاکیمی شەرعیە. جەریدەی یەکی کون دەڵێ مەجلیسی وەتانی کەبیر لەغوبوونی مەحکەمەکانی شەرعیەی تەصدیق کرد. وەزارەتی عەدلیەش لە تەعمیمێکا کە ئیزداری کردووە جەوازی داوە بە مەحاکیمی نیزامیە بۆ ڕوئیەتی ئەو دەعوایانەی کە تا ئەمڕۆ لە مەحاکیمی شەرعیەدا ڕوئیەت کراوە. موعاهەدەی تورک و ئەرمەن. یەکی کون دەڵێ مزاکەرە بۆ عەقدی موعاهەدەی تورک و ئەرمەن تەفویض بە مستەفا شەرەفبە کراوە چونکە بۆ موعاهەدەی بینی تورک و ئەرمەن لە مەجلیسی لۆزاندا وەقت مساعید نەبوو بوو. لە ژمارە 14دا نووسیوێتی خەبەراتی تورکیا. غەزەتەی ستارەی ئیران ئەڵێ ئەمە کە ئێران بە عەجەم ناوبردنیان بە ئیستیخفاف ئەزانن حکوومەتی ئەنقەرە قەراری داوە کە لەمە دووە لە ئیستیلاحاتی ڕەسمی و تعبیراتی خصوصیەدا هەر ئێران و ئێرانی بنووسرێ و ببێژرێ. حکوومەتی ئێرانیش لەمە دووە لە جیاتی عوسمانی حکوومەتی تورک ئیستیعمال بکەن. لە تورکیادا ئیستیلاحی متەسەڕیفی بوو بەوالێتی. غەزەتەی تەوحید ئەفکار دەڵێ تعبیری متەسەڕیفیەت لە تورکیادا لەغوکرا لە جیاتی متەسەڕیف تعبیری والیەتی ئیستیعمالەکرێ. سوفەرای ئەجنەبی مەرکەزیان نەقڵ ئەکرێ بۆ ئەنقەرە. غەزەتەی ئەلعێراق ئەڵێ چونکە ئەنقەرە مەرکەزی حکوومەتە لەسەر قەراری حکوومەتی ئەنقەرە سوفەرای ئەجنەبیش نەقڵی ئەنقەرە ئەکرێن و جێگایکی مەخسووسیان بۆ تەمین کراوە. حکوومەتی ئەنقەرە مەحکەمەی ئیستیقلال بۆ ئەستانبوڵ ئەنێرێ. دەری سەعادەت نوێمینهوو. مەجلیسی وەتانی بە ناوی مەحکەمەی ئیستیقلالەوە هەیئەتێکی بۆ ئەستانبوڵ ناردووە. ئەم مەحکەمەیە متهمانی خیانەتی وەتانی محاکەمەکە چونکە لە ئەستانبوڵ لە خصوص مەسئلەی خەلافە بەعزێ مناقەشە وقوعی بووە لەمە وا دەرەکەوێ حکوومەتی ئەنقەرە هەرکەس لە مەسئلەی خەلافەت قسە بکە قەهر و تەدمیری ئەکا. بەنەزەر خەبەرێکی ئەخیرەوە لەم خصوصەوە غەزەتەی ئەقدام و تەنین داخراون و محەڕیرەکانیش دەردەستکراون. لە ژمارە 15دا نووسیوێتی لە نەجمەوە تەلسز تەلەغرافی تورکیا. بۆ ڕەبتکردنی ئەنقەرە بە ئەستانبوڵ کە ئیحداسی تەلززیک بکرێ هەیئەتێکی ئەڵمان گەیشتوۆتە ئەنقەرە. تورکیا لەگەڵ پۆڵۆنیا ئیتیفاقەکە. وارشۆ لە خصوص تیجارەتەوە تورکیا و پۆڵۆنیا لە لۆزاندا ئیتیفاقێکیان واقع بووە. ئەم ئیتیفاق نامەی سەداقەتە مەجلیسی پۆڵۆنیاش بە ئیتیفاق تەزدیقیان کردووە. لە ستارەی ئیرانەوە نیهایەتی تەخلیەی ئیستانبوڵ ئەنقەرە 16 مینهۆ. ئاخر پاپۆرانی حربی ئیتیلافیۆن لە ئەستانبوڵ چۆتە دەرەوە. ئیجراءاتی مەحکەمەی ئیستیقلال ئیستانبوڵ 14 مینهۆ. محکەمەی ئیستیقلال لوتفی فکری بەجی لەگەڵ ئەکرەمبەجی یوزباشی تەوقیف کردووە. لە ژمارە 17دا نووسیوێتی مووسڵ. لە پاش گەیشتنی یوسف کەمال مومەسیلی تورکیا کە چووە بۆ لۆندەرا تەعلیمات بە موشار ئیلەیهی دراوە کە مەسئلەی مووسڵ ئەو بەحسەیە بە 9 مانگ لە پاش تەخلیی ئەستانبوڵ لە قیوای متەفقین. سوئی قەست بە مستەفا کەمال پاشا. مستەفا کەمال پاشا کە وەختێ لە ئیزمیر لەگەڵ عایلەی خۆیدا بە ئیسراحەت مەشغوڵە بێ یەکێک تەلەبی ملاقاتی ڕئیسی جمهوری تورکیاکە و داغلی ئەو مۆقعە ئەبێ و خەفڵەتەن بۆمبایەک ئەهاوێتە لای موشار ئیلەیهیەوە. تەسادوفی نەکردووە و ئەو شەخصە فیراری کردووە. موعاهەدەی تورک و مەجارستان. دەوڵەتی تورکیا بە کەمالی عەجەلە لەگەڵ متحیدینی سابقیا مەشغوڵی ئیستیقراری ڕەوابیتی سیاسی و تیجارەتیە. عەهدنامەی بینی تورکیا و مەجارستان لە ئەستانبوڵ ئیمزا کراوە و سەفیری مەجارستان لە عەزیمەتدایە بۆ ئەنقەرە. حەسەن فەهمی بەگ ڕئیسی مالیە ئیستیعفای کردووە وها دیارە لەبەر کەسری بودجە ئیستیعفای کردبێ. معەلیمینی فەڕەنساوی بۆ عوسمانی. دەوڵەتی عوسمانی بە حسێن ڕەقیب سەفیر ئەمری داوە کە بۆ 16 معەلیمی فەڕەنساوی بۆ مەداریسی عوسمانی مزاکەرەیەک بکە. جەریدەیتان ئەم مۆزوعەی حوسنی تەلەقی کردووە کە گوایە ئەم ئیقدامە بۆ تەحکیمی ڕشتە مدەتێکە کە فەڕەنسا و عوسمانی 4 قەڕن پێکەوە مەڕبوو دەبن لە غەزەتەکانی ئێرانەوە. لە ئیستانبوڵ مومەسیلی بریتانیا لۆندەر 31 مینهۆ.
لە تەرەف حکوومەتی بریتانیاوە ڕۆناڵد تەعین بووە بە ممەسیلی ئەستانبوڵ. لە ژمارە 18 دانووسیوێتی تورکیا و فەڕەنسا. غەزەتەی ئەستانبوڵ ئەنووسێ لە خصوص تەزدیقی معاهدەی لۆزان لە معاملە مودەتکارانەی حکوومەتی فەڕەنسا تورکیا بەیانی مەمنونیەتی کردووە. غەزەتەی ئیلری تورکیا و فەڕەنسا لەگەڵ یەکترا تەئمینی سەداقەت بکە و بەڵکو متەفیقبوونیان بە قەلبێکی سەمیمانەوە تەمەنا ئەکەین نووسیوێتی. تورکیا و ئاوستریا. ئاستەمۆڵ. مزاکەرەی بینی تورکیا و ئاوستریا تەواو بووە. ئەو معاهدەنامەیە کە لە سەداقەت و مەوەدەدا تەواو بووە بەم نزیکانە لە تەرەف هەردوو حکوومەتەوە ئیمزاکرێ. مەجلیسی عەسکەری تورکیا. ئەستانبوڵ 18 مینهۆ. لە ئیزمیر لەژێر ریاسەتی عیسمەت پاشا لە بینی قۆماندانە گەورەکانی تورکیادا مزاکەرەیەکی خەفی جەرەیانی کردووە. لە مزاکەرەیەدا بیلجوملە مەسائیلی خارجی و داخلی مزاکەرە کراوە. لە بینی ئەستانبوڵ و پاریس پۆستەی هەوایی. بۆ هاتوچووی پۆستەی هەوایی بینی ئەستانبوڵ و پاریس مزاکەرەی تازە کراوەتەوە. لە نیهایەتی شوباتدا لە بینی بڕۆکسل و پاریسدا پۆستەی هەوایی دەست بە ئیش دەکا. لە ژمارە 19 دانووسیوێتی لە تورکیادا ممەسیلی تازای بریتانیا. میستەر لانسای کە یەکێکە لە مەعاونانی وەزارەتی خارجیی ئینگلتەرا مەئمولە تەعین کرێت بۆ ممەسیلی تورکیا. میستەر لانسای لە وەختی خۆیدا لە میسردا وەکیلی نازری مالیە بووە. ئیستانبوڵ 26 مینهۆ. لەسەر ئەمە لە تەرەف تورکەوە مداخەلەی مەکاتیبی ئەجنەبیە کراوە کە لە داخلی تورکیا مەوجودە. ئیتالیا، فەڕەنسا و ئینگلتەرا مشتەرەکان ئیعتیرازیان کردووە. پولی تازە لە تورکیا. پولێکی تازە کە ڕسمی کەمال پاشا و پردێکی ڕووخا و ڕۆژێکی هەڵاتوی تێدایە لە تورکیا تەبع کراوە. ئەم پولانە قیمەتیان 7 نیوە. نوتقی مستەفا کەمال پاشا. ئیستانبوڵ 1 مارد. مستەفا کەمال پاشا ئیمڕۆ نوتقێکی داوە. لەم نوتقەدا بەحسی سیاسەتی خارجی و داخلی کردووە و لزومی تەفریقی سیاسەت و دینی بەیان و ضرورەتی تەوحید و تەنظیمی عەدلیە ئوسوڵی تەعلیمی تەسریح کردووە و ئیزاحی مەنافعی جمهوریەت و منعی مسچیراتی بۆ تورکیا کردووە. لە پاش ئەمە گوتوویەتی لە مەولا وەزعیەتی مالیە ڕۆژ بە ڕۆژ چاکتر دەبێت و ئەو ئەحواڵی کە هەتا ئێستا زاهیرەن مبهەم بووە ئیمڕۆوە ئینکیشافی کردو بەیانی لە خۆی ریاسەتی ئەرکانی حربیە و مەشیەخەتی ئیسلامیی لە مەجلیسی وکەلادا کرد. ئەم نوتقە لە تەرەف فیرقەی ئەحرارەوە زۆر مەسەری تەقدیر بوو. تەبعیدی خانەدانی ئالی عوسمان. لە غەزەتەی ئەلیستیقلال کە لە بەغداد دەرئەچێت خەبەرێکمان خوێندوتەوە کە گۆیا حکوومەتی ئەنقەرە قەراری داوە خانەدانی عالی عوسمان کامیلەن لە مەملەکەتی تورکیا دەرکات. خەلیفەی حازری وەلی عهدی داغڵی ئەم قەرارن. الاستقلال دەنووسێت خەلیفە و وەلی عهد و سائیری ئاعزای خانەدانی ئالی عوسمان حرەکەتن، فقط معلوم نییە ڕوودەکەنە چ لایەک. لە ژمارە 20 دانووسیوێتی لە بینی تورکیا و ئەڵمانیا. بۆ ڕابطەی سیاسی لە مابینی ئەڵمانیا و تورکیا سەفیری ئەڵمانیا هێرڤەرتباخ گەیشتوتە ئەستانبوڵ. لە بینی تورکیا و ئەڵمانیا ئیتیفاقنامەیەکی سەداقەتی ئیمزا کراوە. لە ژمارە 21 دانووسیوێتی تەخلیەی مەحبوسینی ئەستانبوڵ. بە موجیبی خەبەراتێک کە لە ئەستانبوڵەوە دراوە چەند کەسانێک کە لە تەرەف محکەمەی ئیستیقلالەوە حەبس کرابوون لە تەرەف مەجلیسی گەورەوە تەخلیە کراون. لە ئیزمیردا مەجلیسی عەسکەری. لە ژێر ریاسەتی مستەفا کەمال پاشادا مەجلیسێکی عەسکەری گەورە دانراوە. لە مەجلیسەدا لە تورکیا 30 قۆماندانی عەسکەری ئیشتیراکەکات. مەقسەد لە دانانی ئەم مەجلیسە لە زمانی ڕابردوودا ئەو حرەکاتی حربیە کە کرابێت تەماشایەکەن، قارشی بەما بە نەزەر نوقتەی فەنەوە ڕەئی فکر بەیانەکەن. لە ژمارە 23 دانووسیوێتی لە تورکیادا چی هەیە؟ لۆندەر سیمینهۆ. لە ریاسەتی ڕئیس و مفەتیشی قیوای هەوایی تورکیا هەیئەتێکی تەیارەتی تورکیا بۆ فێربوونی فەنی تیاری بریتانیا سەفەریان کردووە بۆ ئینگلتەرا و فێربوونی سەفائین بەجودا لە ریاسەتی ئیلهامی نافیزبەکدا لە لۆندەرەدا بۆ لای هەیئەتێکی بەحری کە هەیە و لە تەلەغرافێک کە بە تاریخی 4 مینهۆ کە هاتووە موافقی قەراری مەجلیسی ئەنقەرە لەسەر ئەو مقاومەتی کە کردوێتی مەعاشی سەلیفەی سابق قەتع کراوە. لەسەر تەڵەبی ڕئیسی داخلیە لە داخلی خەتی سامسۆندا و لە مەنتیقەی شەرقدا بۆ خصوصی شەرائیتی ئیقامەت لە لایحەدا وا بەیان کراوە عەرەب و گورجیان لە خاریجی ئەستانبوڵ و ئەو مەنتیقانەی کە واقع و لە پشت حەدودی سووریا و گورجستانە ئیقامەتیان مەنع کراون. ساکین هەر وڵاتێک بێ لە ناو تورکدا لە 100 زیاتر نابێتە جاوز بکات، لاکین کوردەکان لەمە مستەسنان. خەلیفە عەبدولمەجید خان موقەتەن لە سویس دادەنیشێ. تریتە سوال لە عەبدولحەمید خان کرا کە لە فڕەنسا دادەنیشەیە لە ئیتالیا، جوابیدا بۆ کە محەلی ئیقامەتی خەلیفە
هەتا لە مەجلیسی عالەمی ئیسلامە تەقریرەکە ئێستا موەقەتەن لە سویس دادەنیشم. هەواڵەکانی ئومێدی ئیستیقلال لەبارەی تورکیاوە سەرکەوتنی مستەفا کەمال و دامەزرانی جمهوریەتی نوێی تورکیا و هەڵوەشانەوەی سەڵتەنەتی عوسمانی ڕوونەکەنەوە. ئەگەرچی هێشتا سەرکوتکردنی ئاشکرای جوڵانەوەی کوردەستی پێ نەکردووە، بەڵام مستەفا کەمال کۆتایی هێنا بە هەموو چالاکیەکانی سیاسی، ڕۆشنبیری، کۆمەڵایەتی کوردەکانی ئەستەمۆڵ. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. هەواڵی ئێران لە ژمارەدەدا باسی هاتنی شای ئێرانی نووسیوە. شاهی ئێران لە بەغداد. لە 8 مانگی جاری لە سەعات 6 ڕۆژە جەلالەتمەئاب شاهی ئێران تەشریفی واصلی بەغداد بووە. لە عینی ڕۆژ لە ساعت 9 جەنابی مەندووبسامی بیزاد لە ئەستاسیۆنی شەمەندۆفێر شاهی جەلالەتمەئابی زیارەت کردووە. لە تەرەف مەلیکی عێراقی شەوە جەنابی جەودەتبەگی سەریاوەر و لە ئومەنا جەنابی داودبەگی حەیدەری و بە ناوی پایتەختەوە جەنابی سەبیح نەشئەتبەگ ئەمینی شەهر زیارەتیان کردووە. حەزرەتی شاه لە پاش شەوێکی سراحەت بە ئۆتۆمبیلی زاتیەی متەوەجیهی سووریا بووە. قەزدی زیارەتی ئەوروپای هەیە. لە ئەسنای حرەکەتا 2 ئۆتۆمبیلی زرەهلی لە عەقەبیەوە حرەکەتی کردووە. سەرکاتب و یاوەری فەخامەتی مەندووبسامی تاوەکو دلێم تەشیعیان کردووە. ئەمە راسیمی تەشریفیە لە تەرەف جەنابی قۆنسوڵی بەغدادی دەوڵەتی عەلی ئێرانەوە ئیجرا کراوە. لە ژمارە 7دا نووسیوێتی تەیارە لە ئێران. حکوومەتی ئێران لە فابریقەکانی فەڕەنسا 6 تەیاری کڕیوە و گەیشتۆتە بوشیر و بۆ تعلیمی زابطانی ئێران چەند تەیارەچیکیشیان تەرفێ کراوە. لە ژمارە 19دا نووسیوێتی جمهوریەتی ئێران. عمومی غەزەتەکانی ئێران بۆ تەسیسی جمهوریەت و بۆ خەلعی شاه بە شیدەت پروپاغەندە دەکەن. عولەما و مجتەهیدینی ئێرانیش بۆ تەسیسی جمهوریەت تالبن. احتیمالی ئەم مەسئلەیە حەواڵەی مەجلیسی مەبعوسان دەکرێت. تاج و مجەوهەراتی ئێران. حکوومەتی ئێران بۆ تەمدیدی خەتی شەمەندۆفێر قەراری داوە لەگەڵ بەعزێ ئەشیای قیمەتداردا مجەوهەراتی تاجی ئێران بفرۆشێت. لە ژمارە 20دا نووسیوێتی حرەکەتی شای ئێران. پاریس 4 مارد. شاهی ئێران گەیشتۆتە پاریس. ئەسبابی چوونی ئەمەیە عەلاقەدارە بە جمهوریەتی ئێرانەوە. جمهوریەتی ئێران. تەهران 15 مینهوو. بۆ مەقسەدی ئەلانکردنی جمهوریەت ئەمڕۆ ئێوارێ لە تەهراندا ئیجتیماع کراوە. لە هەموو لایەکی ئێرانەوە بۆ تاالبوونی جمهوریەت تەلەغراف دراوە بە تەهران. لە ژمارە 21دا نووسیوێتی ئەحواڵی ئێران. تەهران 7 مینهوو. حرەکەتی جمهوریەت ڕۆژ بە ڕۆژ زیاد و بڵاو دەبێتەوە و لە مەجلیسی ئێراندا جەمعیەتی تەرەقی پرۆغرامی داوە بە غەزەتەکان بۆ خەلعی شاه و ئێعلانکردنی جمهوریەت. قۆمیتەکان لە عینی فکردان، ڕوئەسا و نازرە کۆنەکان لەگەڵ ئەشراف و عیاندا مەجلیسێکی گەورەیان لە سەرای شاهیدا تەشکیل کرد. هەموو تاالبی جمهوریەت بوون و عاید بەم جمهوریەتە بەیاننامەیەکی زۆریان بڵاو کردوتەوە. لە مەجلیسی مەبعوسانی ئێران. تەهران 7 مینهوو. ئەم هەفتەیە لە مەجلیسی مەبعوساندا بەعزێ مەبعوس لەسەر مەسئلەی ئاعتیمادنامە هەرایەکی گەورە و بێئینتیزامیەک وقوعی بووە، چونکە مقابلی مومەسیلی 2 پارتی قسەی خراپیان بە یەکتری گوتووە. لە ژمارە 22دا نووسیوێتی وەلیعەهدی ئێران سەرای خۆی تەرک ئەکات. تەهران 22 مینهوو. وەلیعەهد سەرای شاهی تەرک و لە خاریجی شار ئیقامەتی کردووە. بە موناسەبەی ساڵی نەورۆز ئەمساڵ وەکو ساڵان مەراسیمی سەلاممەلخ ئیجرا نەکراوە. لە مەعیەتی ئاغا جەمالدا لە تەبەقەی عەوام ئەوانی کە معارضی جمهوریەتن کۆمەڵی ئەهالی هجومیان کردوتە ناو مەجلیسی میلەت بە زۆر چوونە ژوورەوە. بازێ تەرەفدارانی جەمهوریەت لە مەبعوسەکانیان داوە تا دایون و ڕوفەقای متاڵعەنامەیەکیان داوە بە مەجلیس. لەم متاڵعەنامەیەدا لە هەموو تەرەفێکی ئێرانەوە وەها تەلەغراف نووسراوە جەمهوریەت ئیدعا کراوە ئیعلانەکرێ ئیختیلال دەردەچێ. مناقەشەی تەلەب کراوە و هەر وەکو بەیان دەکرێ قەرار دراوە. 1. تەبدیلی شکلی ئیدارە. 2. تەنقیحی قانون و شکلی ئیداری تازەی میلەت و بۆ ئیدارەی میلەت کە ڕێک بکەوێ وەسعی قاڵبێک بکرێ. 3. نەتیجەی فعالیەتی مەجلیس نەشر بکرێ و لە پاش مناقەشێکی دوور و درێژ لە 22 مارتی 340دا ئەم مناقەشەیە بخرێتە قەرارەوە. لە ژمارە 24دا نووسیوێتی ڕئیسنووزاری ئێران ڕەزا خان. تەهران 9 مینهوو. ڕئیسنووزاری ئێران هەرچەندێ لە قابینەی ئێران ئیستیعفای کردووە، لاکین تکرار بە واسیتەی هەیئەتێکەوە بۆ سەر قابینەیەتی بۆ تەهران بانکراوەتەوە.
هەواڵەکانی ئێران لە چاو هەواڵەکانی تورکیادا زۆر کەمترن، بەڵام ئەمیش باز لە سەرکەوتنی ڕەزاخانەکە. هەواڵی جۆرا و جۆر لە ژمارە 18دا لەسەر عێراق و قابینەی عەمەلە نووسیوێتی لە مەجلیسی ئەعوامدا لە میستەر ماکدۆناڵدیان پرسیوە مەسائیلی عێراق حەل کرایان نا، سیاسەتی قابینەی تازە و کۆن دەرحەق بە عێراق یەک ئەبنیان نا، مەساریفاتی بریتانیا لە عێراق چەندە؟ جواب: بریتانیا لە خصوص تەعهوداتی ویسایەتەوە اعتنا ئەکا بۆ حەلکردنی وەزعیەتی عێراق. حکوومەتی عەرەبیە تەقوی ئەکا و لەو زمانی کە تەعینی کردووە بۆ ڕۆژدی عێراق زیاتر لە عێراقدا نامێنێتەوە. ئەمساڵ 3,900,000 لیرەی ئینگلیزی لە خەزیێنەی بەریتانیا و بۆ عێراق سەرف کراوە. فقط لە ساڵی ئاتیەدا ئەم مەسرفە تەنقیزەکرێ. لە مەجلیسی ئەعوامدا دائیر بە موافقەتی بەریتانیا لە سەندنی تعویزات لە ئەڵمانیا بەرامبەر بە سوالێک کە لە میستەر ماکدۆناڵد کراوە، هەرچەند ممائلەیهی جوابی موافقەتی داوە، بە شیدەت سەدای مخالەفەت و اعتراض واقع بووە. لە ژمارە 21دا لەسەر مەجلیسی مەبعوسانی بریتانیا نووسیوێتی لۆندرا: ئەمڕۆ ئەوە ڕۆژێکە کە هەیئەتی قابینەی عەمەلە لە حەزوری مەجلیسدا ئیزهاری وجود دەکەن، لاکین لە حرەکات و ئەوزاعیاندا بەکولی علاماتی هەیەجان و ئینقلاب نەبینراوە. لە ئیبتیدای دەستکردن بە مزاکەرە ڕئیسی وزەرا حازر نەبوو. بالدورین لە پێش سەفی مخالفین قەراری گرتبوو. وزەرای سابق کە لە حیزبی لیبرال بوون لەژێر داڵانی هەیئەتی دەوڵەتەکان مەوجود بوون. مڕەخەسەکانی عەمەلە لە مەوقعێکە مەخسووسی جوابدانەوەی وزەرا بۆ هەڵسان ئیزهاری مەسەرەت و شادمانیانە کرد. تاقمی محافزکار قیافەتی مخالەفەتیان پۆشی بوو، دەست بە جێشروعیان بە سوئالی اختلاف ئامێز کرد. والیش کە وەزیری مالیەیە بە مەخسووسی لە تەرەف ئەحرار و محافزکاران لە خصوص دەوامی ساحب مەنسەبان و ئەفرادی سابق معروزی هجوم بە شیدەت بوون. لە جوابدا پرۆفیسۆر بێرلچارد وهای ئیزهار کرد کە بۆ جیهەتی خەڵاسبوونی غاندی شەرائیتی مقەرەرە تەعین کراوە و وەزیری هیندستان اختیاری کامیلەی بە حکوومەتی هیندستان داوە لە پاژەمە کە مەشوەرەت بە حکوومەتی بۆمبای و هەر جیهەتێ ئیجابەکە بکرێ. میستەر رامز ماکدۆناڵد لە میانی نوتقی خۆیان ئیزهاری کرد کە من بە هیچ وەجهێک بە واسیتەی مخالەفەتی مخالفین ئیستیعفا ناکەم. لە پاش ئەمە لە خصوص ئەفکار سوڵحپەروانی عەمەلەوە ئیزهاری منەتداری بە مناسبەتی گرتنە ژێردەستی ئیدارەی حکوومەتی عەمەلە خۆی لە مەعامەلاتی مخالفان ئەپارێزێ. بابەتی جۆرا و جۆر لە ژمارە 9دا ڕەفیق حیلمی بە تورکی وەڵامی وتارێکی ژمارە 855 نەجمەی داوەتەوە. لە ژمارە 7دا بە ناوی ڕۆژنامەکەەوە بە تورکی وەڵامی ژمارەی ڕۆژی 15 شوباتی نەجمەی داوەتەوە. لە ژمارە 20دا بە فارسی جوابی ڕۆژنامەی شەفەق سەرخی ئێرانی داوەتەوە. شەفەق سەرخ نووسیوێتی کە شێخ مەحموود لە ترسی فڕۆکەکانی ئینگلیز خێزانەکەی ڕەوانەی سنوور کردووە، خۆیشی لە کونشاخدا خۆی شاردوێتەوە. لەسەر ئەمە لۆمەی ڕۆژنامەکە ئەکا. لە ژمارە 23دا جوابی غەزەتەی ئەلعێراقی داوەتەوە. بەرپەرزدانەوەی ئەم ڕۆژنامەیە بە زۆری بۆ داکۆچی بووە لە مافی کورد بۆ سەربەخۆیی. لە ژمارە 8دا ڕەفیق حیلمی لە کۆتایی وتارێکدا لەژێر سەردێڕی حکوومەتی میلیە فائیدەی چیە نووسیوێتی بیناءن عەلەیهی حاڵ هیچ نییە، مەقسەد ئیستیقبالە. لازمە ئەمڕۆ لە سلێمانیدا مەطبوعات و ئەفکار فەوق العادە سەربەست بێ و هەموو تێگەیشتوانی میلەت بیلا قەید و شەرت سەربەستیان تەئمین بکرێ، حتا لە تەحتی ڕیاسەتی جەنابی مەلیکدا بە پرۆغرامێکی قەتعی و فایدەبەخش جەمعیەتێکی ئەحرار تەشەکوڵ بکە بۆ خاتری ئەمەی کە هەم بۆ ئاتی سیلاحی مدافعەمان بێ و هەم ئیدارەی مطلقە و مستەبیدانە لە مەملەکەتمانە غەیرەقابلی تەشەکوڵ بێت. لە ڕووی هونەری ڕۆژنامەوانیەوە شێوە و ڕوخسار ئومێدی ئیستیقلال وەکو غەزەتەکانی پێشخۆی پێشکەوتن، بانگی کوردستان، ڕۆژی کوردستان بە هەمان شێوە و ڕوخسار و بە هەمان دەستگای چاپ و حرف و بە هەمان قەوارە دەرچووە، لەگەڵ ئەوان جیاوازیەکی نییە. زمانەکەی زۆری وتارەکانی ئومێدی ئیستیقلال بە کوردیە، بەڵام هەندێک جار بە زمانی فارسی و تورکیش وتاری بڵاو کردوێتەوە، بە تایبەتی بۆ وەڵامدانەوەی هەندێک لەو ڕۆژنامانەی بەم دوو زمانە دەرچوون. کوردیەکەی تەنها لە جێی سلێمانیە، بەڵام زۆر جار ناڕەوان و ناخۆش و شەگەلی ناقۆڵای عەرەبیتی ئاخنراوە و ڕێنووسەکەی بۆ خوێندنەوە ئاسان نییە، زۆر کەم پەیڕەوی خاڵبەندی کردووە. گیر و گرفتی تەکنیکی پێچێ بەهۆی ئاڵوگۆڕی دەسەڵات و بردومانی سلێمانی و چۆڵکردنی دەستگای چاپەکە خراپ و بێ و هێزی ئینگلیز کە سلێمانی بەجێ هێشتووە هەندێک پارچی لێ دەرێناوە، لەبەر ئەوە تووشی گیر و گرفت بوون. لە ژمارەیەکدا نووسیوێتی لەم ئینقیلابی ئەخیرەدا لەبەر ئەمەی بەعزی ئەقسامی ماکینەی چاپ سەقەت کرابوو، مودەتێکە غەزەتە ئینتیشاری تەعتیل بوو. ئەم جارە بە واسیتەی سعی و هیممەتی چەند وەستایەکەوە چاکراوە. بیمینهو تەعالا مباشەرەتی بە نەشەی غەزەتە کرایەوە و بە ئارەزوی هەموو برادەرانی کورد هاوارمان بە واسیتەی ئومێدی ئیستیقلالەوە ڕەفع و ئیعلانەکەین.
ئومێدی ئیستیقلال لەبەر ئەوەی نەشری حەقیقەت و مدعی حقوقی میلەی عەرزی ئیفتیقار و بۆ معاونەتی هەموو خەبەردارەکە لەم خصوصەوە عەرزی تەبشیرەکەم. ئەحمەد سەبری. لە ژمارە 16دا نووسیوێتی ئیعتیزار لەم بینی پێشوودا ماکینەی مەطبەعا چەپەڵ بوو لەبەر ئەوە تەخیری ئینتیشاری غەزەتە کرا و پاکرایەوە. ئەم جارە بمینه تەعالا دەست بە ئینتیشار کرا. لە ژمارە 18دا نووسیوێتی ئیعتیزار لەبەر کوسرەتی مەشغوڵیەت ئەم جارە غەزەتەکەمان پێچەوانە تەبع کراوە. ئێسترحامەکەین لە قارئینی کیرام کە قسوورمان عەفو بفەرمونون. شوێنی لە مێژووی ڕۆژنامەوانی کوردیدا. ئومێدی ئیستیقلال لە ڕۆژگارێکدا دەرچووە کە ململانی سیاسی چەکدار لە نێوان جوڵانەوەی سربەخۆی خوازی کورد و دەسەڵاتی داگیرکەری ئینگلیز و عێراقدا چۆتە قۆناغی شەڕ و پێکادانەوە. سیاسەتی ئینگلیز بەرامبەر کوردستانی جنوبی ئاشکرا بوو کە ئەوێ کوردستانی جنوبی بە یەکجاری بخرێتە سەر مەملەکەتی تازە دامەزراوی هاشمی. جوڵانەوەی نەتەوەی کورد بە سەرکردایەتی شێخ مەحموود دەیویست بەرهەڵستی ئەم پێوەلکاندنە بکە. کوردیش لە ناو خۆیدا بوو بە چەند بەشەوە. بەشێکی گرنگی کە چەندین کەس لە هاوکارانی پێشوو شێخ مەحموودیان تێدا بوو نائومێد بوون لەوەی ئینگلیز شتێ بۆ کورد بکا و تێگەیشتن چارەنووسی کوردستان بە عێراقەوە گرێ ئەدرێ. بەلای ئینگلیز و عێراقدا کەوتن. ئومێدی ئیستیقلال ڕۆژنامەی ڕەسمی حکوومەتی کوردستانی جنوبی بووە. بیر و بۆچوونی دەستەی سربەخۆی خوازانی کوردی دەربڕیوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. جێگیربوونی نەخشەی سیاسی ناوچەکە تورکیا، دامەزرانی جمهوریەتی تورکیای کەمالی. حکوومەتی تورک هەموویانە و ڕۆژنامە کوردەکانی ئەستەموڵی داخست و هەموو چالاکێکی سیاسی کۆمەڵایەتی ڕۆشنبیری کوردی قەدەغە کرد بۆ پەڕی توندوتیژیەوە کەوتنە پەلاماردانی کورد. زنجیرەیەک شۆرشی خوێناوی 1924 1925 و 1927 1931 و 1936 ڕوویدا. تورک لەم ڕووداوانەدا بە هەزاران کوردی کوشت و بە هەزاران گوندی وێران کرد. چەند ملیۆن کوردی ڕاگواز بۆ دەروی کوردستان و تورکی لە جێگەی ئەوان نیشتەجێ کرد. سیاسەتی ڕەسمی حکوومەتی تورکی بەرامبەر کورد تواننەوەی کورد بوو لە ناونەتەوەی تورکدا. مستەفا کەمال ویستی نەتەوەی دەوڵەت دروست بکە. لە ساڵانی ئەم لێکۆڵینەوەیەدا چاپەمەنی ڕۆژنامەوانی کوردی لە تورکیا ڕێگەی نەدراو نەبووە. ئێران دامەزراندنی دەوڵەتی شاهنشاهی پەهلەوی. دوای ململانیەکی زۆر لە نێوان شای قاجار و ڕەزاخانی سەرداری سوپا و مەشروتە خوازان و جمهوری خوازان سەرنجام ڕەزاخان سەرکەوت و بوو بە شای ئێران. ڕژێمێکی دیکتاتۆری خوێناوی دامەزراند. ڕەزاشا وشەی ئێرانی کرد بە ناوی ڕەسمی وڵات و دەوڵەت. ئەویش بە چاولێکەری مستەفا کەمال کەوتە هەوڵی دامەزرانی دەسەڵاتێکی ناوەندی و تواننەوەی هەموو گەلانی ئێران لە ناو نەتەوەی ئێرانیدا ویستی نەتەوەی دەوڵەت دروست بکە. بە سەدان کەسایەتی کوردی گرت و دووری خستنەوە بۆ زیندانەکانی دەرەوەی کوردستان. بەکارهێنانی زمان و فەرهەنگی کوردی قەدەغە کرد. زمانی کوردی بە لەهجەیەکی زمانی فارسی دانرا بە زمانێکی سربەخۆ نەئەناسرا. لە ساڵانی ئەم لێکۆڵینەوەیەدا چاپەمەنی و ڕۆژنامەوانی کوردی لە ئێران ڕێگەی نەدراوە و نەبووە. عێراق دامەزرانی مەلیکایەتی هاشمی پێگێنانی یەکەم حکوومەتی عێراقی 1920. ساڵی 1920 دەسەڵاتی ئینگلیز لە بەغداد داوای لە کەسایەتیەکی دینی عێراق کرد وەزارەتێکی خۆماڵی بۆ حکمی عێراق پێکبێنێ. ئەو ڕەحمان نەقیب وەزارەتی پێگێنا. پاش ماوەیەک ئینگلیز ئەمیر فەیسەڵی کوڕی شەریف حسێنی بانگ کرد بۆ عێراق. وەزارەت بەیعەتی پێکرد و ئیستیفتایەکی ڕووکەش بۆ بەیعەتکردنی گشتی بە مەلیشێتی فەیسەڵ لە ناو خەڵکدا سازکرا. لەو کاتەدا جوڵانەوەی نەتەوەی کورد لە عێراقدا بە تایبەتی لە ناوچەکانی سلێمانی و کەرکووکدا بەهێز بوو. نەیان ئەویست بچنە ژێر حکمی عێراقەوە بەڵکو ئایانویست دەوڵەتێکی کوردیان هەبێ. ئەم کێشەیە ئەگەرچی ئینگلیز لە لای خۆیەوە بەلای داخست بوو بەڵام لە لای کورد بە تایبەتی لای شێخ مەحموود و هاوبیرەکانی هێشتا بەلادا نەکەوت بوو. دوای زنجیرەیەک شەڕ و پێکادان لە نێوان هێزەکانی کورد و ئینگلیز و عێراقدا هێزەکانی ئینگلیز و عێراق سلێمانیان داگیر کرد. سلێمانی بەڕەسمی کرا بە یەکێ لە لیواکانی عێراق و متەسەڕیفێکی بۆ دانرا. ئەگەرچی شێخ مەحموود و هاوکارەکانی هەر لە شۆڕشدا مانەوە و بەرەنگاری هێزەکانی عێراق و ئینگلیزیانە کرد بەڵام ئیتر هەلی پێگێنانی دەوڵەتی کوردی لە کایدا نەمابوو. چارەنووسی کوردەکانی کوردستانی جنوبی بە یەکجاری بەسرا بە دەوڵەتی تازە دامەزراوی عێراقەوە. ئینگلیز لە عێراقدا ویستی نەتەوەی عێراق ئەلئومە العێراقیە دروست بکە. مافەکانی کورد لە دەوڵەتی تازەدا. ئێران و تورکیا دوو دەوڵەتی دێرینی ناوچەکە بوون بەڵام عێراق دەوڵەتێکی تازە دامەزراو بوو. ڕێژەی کورد لە چاو دانیشتوانی هەموو ئێران و ڕێژەی کورد لە چاو دانیشتوانی هەموو تورکیا
ئەگەر بەراورد بکرێ لەگەڵ ڕێژەی کورد لە چاو دانیشتوانی هەموو عێراقدا دەرەکەوێت کە ڕێژەی کورد لە عێراقدا زۆر زیاترە. ئەمە سەرەڕای ئەوەی ئەگەر ئەوەش بهێنینە بەرچاو کە زۆرایەتی عەرەبی عێراق بە مەزهب شیعە و زۆرایەتی کوردی عێراق بە مەزهب سونەن و ئەمیر فەیسەڵ و دەستگای حکومڕانیەکەشی سونە بوون، دەرەکەوێت کە ئەمیر فەیسەڵ تا چ ئەندازەیەک پێویستی بە کورد بووە بۆ ڕاگررتنی هاوسەنجی شیعە سونە لە عێراقدا. جگە لەوەش عێراق تا 1930 لەژێر ئینتیدابی بەریتانیدا بوو. دەسەڵاتی ئینتیداب بەڵێنی لە عێراق وەرگرت بوو لە بەرامبەر ئەوەدا کورد بخرێتە سەر عێراق سەرنجام سەربەخۆیی وەربگرێ ئەبێ ڕێزی مافەکانی کورد بگرێ. ئەم دوو فاکتەرەی بۆ کوردەکانی عێراق ڕەخسا بوو، بۆ کوردەکانی ئێران و تورکیا و سووریانە ڕەخسا. لەبەر ئەوە کورد لە عێراقدا هەر لە سەرەتاوە هەندێ مافی ڕۆشنبیری، لەوانە مافی ڕۆژنامەوانی و سەلماندنی قانونی بەکارهێنانی زمانی کوردی لە خوێندنگا، دادگا و دایرەکاندا و مافی بەڕێوەبەری، لەوانە بەشداری لە پارلەمان و وەزارەت و پایەبەرزەکانی دەستگاکانی حکوومەتدا وەرگرت. کوردی پارچەکانی تر لێبێ بەش بوون. کادنامە کوردیەکانی عێراق لە سلێمانی ژیانەوە 1924 1926 ژمارەیەکی لە 18 ئاغۆستۆس ئابی 1924 دا و دوا ژمارەی 56 لە 14 کانون نیسانی 1926 دا دەرچووە. لە ژمارەیەکیدا بەم جۆرە خۆی بەناسینداوە. ئەم غەزەتەیە غەزەتەیەکی حکوومەتیە، هەفتەی جارێک دەردەچێ، بە 4 لاپەڕە لە چاپخانی بەلەدیە لە سلێمانی دەرچووە. لەم بەشەدا لێکۆڵینەوەیەکی سربەخۆ لەسەر ژیانەوە نووسراوە. ژیان 1926 1938 ژمارەیەکی لە 21 کانونی دووەمی 1926 دا واتە ڕاستەوخۆ دوای ڕاگررتنی ژیانەوە و وەکو درێژە کێشانی ئەو دەرچووە. لە ژمارەیەکدا بەم جۆرە خۆی بەناسینداوە. ئەم غەزەتەیە غەزەتەیەکی سیاسی، ئەدەبی، ئیجتیماعیە، هەفتەی جارێک دەردەچێ، بە 4 لاپەڕە لە چاپخانی شارەوانی چاپکراوە. تا ژمارە هەشتاویەکی سیانزەی نوێی 1927 محەممەد ئەدیب عەزیز و لە ژمارە 82 بیستی نوێی 1927 تا ژمارە 259 چواری نوێی 1930 عەلی عیرفان و تا ژمارە 321 سی چواری 1932 حسێن نازم و لە ژمارە 322 نۆزدەی پێنجی 1932ەوە کە حسێن نازم ئەمرێ تا ژمارە 406 چواردەی هەشتی 1934 پیرەمێرد بەڕێوەبەر و بەرپرسی بووە. لەم ژمارەیە بەدواوە پیرەمێرد چاپخانەکەی لە شارەوانی بەکرێگرتووە، ئیمتیازی ڕۆژنامەکەشی لای حکوومەتی بەغداد بۆ خۆی وەرگرتووە. لە ژمارە 406 چواردەی هەشتی 1934 تا ژمارە 553 دەی 1938 پیرەمێرد بە سربەخۆیی بەڕێوەبەر و بەرپرسی ژیان بووە، بەڵام متەسەڕیفی ئەوسای سلێمانی بەهانەی بە پیرەمێرد گرتووە و ژیانی داخستووە. ژیان تاو کاتە بە تەمەنترین ڕۆژنامەی کوردی بووە. لە بەرجی دووەمی ئەم کتێبەدا لێکۆڵینەوەیەکی سربەخۆ بە ناونیشانی ژیان بە تەمەنترین ڕۆژنامەی کوردی 1926 1938 بڵاو ئەبێتەوە، پێشتر ساڵی 2002 چاپی یەکەمی بڵاوکراوەتەوە. زوبان 1937 1941 ڕۆژنامەیەکی هەفتانە بووە، شارەوانی سلێمانی دەری کردووە. ساڵح قەفتان بەڕێوەبەر و بەرپرسی بووە. ژمارەیەکی لە 11 ئەیلولی 1937 دا و ژمارە 94 لە 18 کانونی دووەمی 1941 دا دەرچووە. ئەم ڕۆژنامەیە لەلایەن شارەوانیەوە دەرکراوە بۆ بربەرەکانی ڕۆژنامەی ژیانی پیرەمێرد. زانستی 1938 گۆڤارێکی زانستی و ئەدەبی و هونەری و مێژووی و ئابووری بووە. ساڵح قەفتان خاوەن و بەڕێوەبەری بووە. ژمارەیەکی لە 25 شوباتی 1938 دا دەرچووە. بڵاوکراوەی تر سلێمانی تەنیا چاپخانەیەکی لێبووە کە ڕۆژنامەی ژیانی پێچاپکراوە، لەبەر ئەوە توانای لە چاپدانی کتێب کەم بووە. هەندێک کتێب لە چاپخانەی ژیان چاپکراون، بە زۆری لە بەرهەمەکانی پیرەمێرد بوون. قوتابخانەی ڕۆژنامەوانی سلێمانی سلێمانی لە چاو شارەکانی تری کوردستاندا شارێکی تازەیە. ساڵی 1984 دروست کراوە. سلێمانی نەمینای دەریایی و نەسەرە ڕێگای بازرگانی و لە ناوەندێکی گرنگی کشتوکاڵ و ئابووری بووە. دروستکردنی سلێمانی بە تایبەتی لەو شوێنەدا زۆرتر هۆی سیاسی و جەنگی لە پشتەوە بووە. سلێمانی هەر زۆر زوو بۆتە ناوەندێکی سیاسی و ناوەندێکی خوێندن و ڕۆشنبیری، بەدەیان مزگەوتی تێدا کراوەتەوە و بە سەدان مەلا و مدەڕیسی باشی بۆ هێنراوە. سەرەتای شێعری کوردی بە لهجەی کرمانجی خوارو لە سێ کوچکەی قوتابخانەی بابان، نالی، سالم، کوردی و نووسینی کوردی بە لهجەی کرمانجی خوارو لە عەقیدەنامەکەی مەولانە خالید و لە مەولودنامەکەی شێح حسێنی قازیەوە دەست پێکا. کردنەوەی خوێندنگەی دەوڵەتی لە دواچارەکی قەرنی 19دا لە پاڵ مزگەوت و مەدرسە دینیەکاندا
دەواازەیەکی تری بۆ خەڵکی سلێمانی کردەوە بەڕووی ڕۆشنبیری نوێدا. بەڕێکەوت نییە یەکەمین سەرنووسەری ڕۆژنامەی سیاسی، یەکەمین ڕێکخراوی کوردی لە ئەستەمبۆڵ سلێمانیەری تەوفیق و خاوەنی گۆڤاری ڕۆژی کورد عەبدولکەریم سلێمانی و خاوەنی گۆڤاری هەتاوی کورد عەبدولعەزیز بابان و یەکەمین دیبلۆمات کە مەسەلەی کوردی خستە بەردەم کۆڕ و کۆمەڵە ناودەوڵەتیەکان شەریف پاشای خەندان بوو. یەکەمین حکوومەتی کوردی لە سلێمانی دامەزرا و یەکەمین چاپخانەی کوردی لە خواروی کوردستاندا و یەکەمین ڕۆژنامەی کوردی لە کوردستاندا لە سلێمانی بڵاو کرایەوە و یەکەمین لێکۆڵینەوەی زانستی مێژووی کورد دوای شەرەفخانی بەتلیسی ئەمین زەچی و یەکەمین دانەری سەرف و نەحوی کوردی سەعید سەدقی کابان و دانەری یەکەم ڕێزمانی کوردی تۆفیق وەهبی بووە. لەبەرەوە شتێکی سیر نەبوو کە سلێمانی یەکێ لە ناوەندە چالاکەکانی کوردایەتی و یەکێ لە ناوەندە ڕۆشنەکانی ڕۆشنبیری و ڕۆژنامەوانی کوردی بێ. لە سلێمانیدا کاروانێکی بێپسڕانی ڕۆژنامەوانی لە سەرەتای بیستەکانەوە بە پێشکەوتن و دوای ئەو بەڕیز بە بانگی کوردستان، ڕۆژی کوردستان، بانگی حەق، ئومێدی ئیستیقلال، ژیانەوە، ژیان، زوبان، زانستی دەستی پێکرد. چوارچێوەی قوتابخانەیەکی تایبەتی ڕۆژنامەوانی دامەزران کە تا ئەمڕۆژ بەردەوامە. سیماکانی قوتابخانەی سلێمانی: 1. بژارکردنی زمانی کوردی لە وشەی بێگانە. 2. هەوڵدان بۆ داهێنانی ڕێنووسی نوێ. 3. نوێکردنەوەی شیعر و ئەدەب. 4. داواکردنی ئازادی ئافرەت. 5. داواکردنی مافی نەتەوەیی کورد. 6. پشتیوانی بزوتنەوەی نەتەوەی کوردی بەشەکانی تر. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. لە بەغداد دیاری کوردستان ژمارەیەکی لە 11 مارتی 1925دا و ژمارە 16 کە دوا ژمارەیەتی لە 11 مایسی 1926دا لە بەغداد بە کوردی و عەرەبی و تورکی دەرچووە. خۆی بەم جۆرە بەناسین داوە. دیاری کوردستان جاری هەتا جێژن 15 ڕۆژ جارێ دەرەچێ. ڕۆژنامەیەکی ئیجتیماعی و ئەدەبی و مسەوەرە، هەفتەی جارێ دەرەچێ. ساحێبی ئیمتیاز و سەرمحەڕیری ساڵح زەکی ساحێبقڕان و نووسەری بەشی عەرەبی خەڵەف شەوقی داودی و نووسەری بەشی تورکی دکتۆر محەممەد شوکری سەگڤان و مدیری ئیدارەی ڕەشید شەوقی بووە. لەم کتێبەدا لێکۆڵینەوەیەکی سربەخۆ لەسەر دیاری کوردستان نووسراوە. بانگی کوردستان خولی سێەم 1926 ژمارە 14 یەکی لە 28 کانونی دووەمی 1926دا و ژمارە 14 دوی لە 15 شوباتی 1926دا و ژمارە 14 سێی لە 1 نیسانی 1926دا دەرچووە. لە ژمارە 14 یەکدا بەم جۆرە خۆی بەناسین داوە. غەزەتەیەکی سیاسی، ئەدەبی و فەنیە، هەفتەی جارێک دەرەچێت. مدیری مەسئول و سەرمحەڕیر مستەفا پاشا یاموچی و محەڕیر مستەفا شەوقی و مدیری ئیدارە کەریم ڕۆستەم بووە. بڵاوکراوەی تر لە بەغداد هەندێ بڵاوکراوەی تر دەرچووە. ئەگەرچی هەندێ لە نووسەران لە ڕیزی گۆڤاردا ڕیزیان کردوون، بەڵام لەبەر ئەوەی مەرجەکانی کاتنامەیان تێدا نییە، ئەوانە بە گۆڤار و ڕۆژنامە دانانرێن، چونکە خاوەنی ئیمتیاز و سەرنووسەر و ناونیشانی دائیمی شوێنی دەرچوونی تێدا نییە. لە دەرچوونیشیدا کاتی دیاریکراوی ڕۆژانە و هەفتانە و مانگانەیان نەبووە، تەنیا یەک ژمارەیان لێ دەرچووە، ئیتر وەستاون. ڕەنگە ڕاستتر وابێ ئەم جۆرە بڵاوکراوانە بە کەشکۆڵیان ئەنتۆلۆجی ناو ببرێن، چونکە کۆکراوەیەکی تێکەڵاوە لە بابەتی جۆرا و جۆر. لەوانە پەیژە ساڵی 1927 لە بەغداد دەرچووە. لە ژێر ناوەکەی دانووسراوە ئەدەبی ئیجتیماعیە بە کوردی بۆ کوردایەتیە دوێ، دانەری مستەفا شەوقی. یادگاری لاوان ساڵی 1933 لاوانی کورد لە بەغداد بڵاویان کردوێتەوە. شێعر و بابەتی ئەدەبی و ڕۆشنبیریە، 8 لاپەڕەیە. دیاری لاوان ساڵی 1934 لاوانی کورد لە بەغداد بڵاویان کردوێتەوە. شێعر و بابەتی ئەدەبی و ڕۆشنبیریە، 102 لاپەڕەیە. جگە لەمانە چەندین کتێبی کوردی لە بابەتی جۆرا و جۆر لە بەغداد بڵاوکراونەتەوە. لەوانە زنجیرەی کتێبەکانی کوردی مەریوانی لە ناویاندا دیوانەکانی نالی، کوردی، سالم. تەرجمەی کوردی کتێبی دەرسی خوێندنگە سەرەتایەکانی عێراق بۆ ئەوەی لە خوێندنگە سەرەتایەکانی کوردستاندا بخوێنرێن. هەر لەو ساڵانەدا چەند کتێبێ لە بەغداد بڵاو کراونەتەوە کە پەیوەندیان بە مێژووی کورد و زمانەکەی و ڕێزمان و ڕێنووس و ئەدەبی کوردیەوە هەبووە. ئەمانە دەورێکی گرنگیان هەبووە لە قوڵکردنەوەی هۆشی نەتەوەی لاوانی کووردا. لەوانە کۆمەڵە شێعری حاجی قادری کۆی و دەستوری زمانی کوردی تۆفیق وەهبی و خلاصەیەکی تاریخی کورد و کوردستانی محەممەد ئەمین زەکی کە نەخشەی کوردستانیشی لەگەڵ چاپ کراوە.
لە ڕەواندز زاری کرمانجی خاوەن و مدیری سید حسێن حوزنی مکریانی و مدیری ئیدارە عەبدوڕەحمان جیوی مکریانی بووە. گۆڤارەکە بەم جۆرە خۆی بەناسین داوە، گۆڤارێکی ئیجتیماعی، تاریخی، فەنی، ئەدەبی مانجیە. ژمارەیەکی لە 25 مایسی 1926دا لە ڕەواندز لە چاپخانەی زاری کرمانجی بە قەوارەی 28 بە 20 سانتیم و هەندێک ژمارەی بە 20 بۆ 24 لاپەڕە و هەندێکی تر بە 12 بۆ 16 لاپەڕە دەرچووە. ئەم گۆڤارە ئەگەرچی ئەبوو مانگانە دەربچێ، بەڵام تا ساڵی 1932 بە هەمووی 24 ژمارەی لێ دەرچووە. ژمارە 24 لە 23 تەمووزی 1932دا دەرچووە. زۆری بابەتەکانی حوزنی مکریانی نووسیونی، تێکەڵاوە لە باسی مێژووی کورد، ئەدەبی، دەنگ و باز، شعر. تا ساڵی 1932 حکوومەتی عێراق هەمان یاسای چاپەمەنی عوسمانی جێبەجێ کرد کە ساڵی 1913 دانرابوو. بەڵام ساڵی 1933 پارلەمانی عێراقی یاسایەکی نوێی چاپەمەنی دانا. مادەی دووەمی یاسای چاپەمەنی عێراقی ئەڵێ هەموو چاپکراوێ ئەبێ بەڕێوەبەرێکی بەرپرسی هەبێ، ئەم مەرجانەی تێدا بێ: 1. عێراقی بێ، 2. 25 ساڵی تەمەنی تەواو کرد بێ، 3. بە تاوانی ناسیاسی و گوناهی شەرەفشکێن حکم نەدرابێ، 4. لە خوێندنگەیەکی بەرز دەرچوو بێ، ناوبانجی باش بێ، بۆ چاپکراوی دینی ئیسلامی ئەبێ ئیجازەی وتنەوەی دەرسی هەبێ، 5. فەرمانبەر نەبێ و ئەندامی ئەنجومەنی گەل نەبێ، 6. شوێنی دانیشتنی هەبێ لەو شوێنەدا چاپکراوەکەی لێ دەرەچێ دیاریەکە. وەک ئەدمۆنز لەو بیبلۆگرافیەدا نووسیوێتی کە بۆ چاپکراوی کوردی لە نێوان ساڵانی 1920-1936دا کردوێتی ئەڵێ لەبەر ئەوەی حوزنی بڕوانامەی بەرزی نەبوو نەیتوانی ئیمتیازی زاری کرمانجی بەپێی یاسای تازەی عێراقی نوێ بکاتەوە و درێژە بە دەرچوونی بدا. بڵاوکراوەی تر حوزنی بەو چاپخانەی لە ڕەواندز بە ناوی زاری کرمانجیەوە دایمەزراند بوو، چەندین کتێبی مێژوویی، ئەدەبی، هونەری چاپ کردووە. لەوانە کتێبە مێژوویەکانی خۆی دەربارەی کورد و نادرشا، شاهەکانی زەند و حکومدارانی بابان و میرانی سۆران. بڵاوکراوەکانی زاری کرمانجی بەشداریشی کاریگەریان کردووە لە بڵاوکردنەوە و قوڵکردنەوەی هۆشی نەتەوەی لاوانی کووردا. لە کەرکووک عێراق ویست لە ژێر مانداتی بریتانی دەربچێ و سربەخۆیی وەربگرێ، بۆ ئەوەش ئەبوو بۆ کۆمەڵی گەلانی بسەلمێنێ کە ئەو بەڵێنانەی بە کوردی داوا جێبەجێ کردوون. لە هەمان کاتدا پەیمانێکی نوێ لەگەڵ بەریتانیا ببەستێ. ساڵی 1930 کاتی حکوومەتی عێراق دەستی کرد بە گفتوگۆ لەگەڵ ئینگلیز بۆ نوێکردنەوەی پەیمانی عێراقی بریتانی، چالاکەکانی کورد کەوتنە جوڵان، چونکە عێراق بەتەمان نەبوو لە پەیمانە تازەکەدا باسی دابینکردنی مافینەتەوەی کورد بکە. ئەمە ناڕەزایەکی زۆری لە ناوگەلی کووردا خوڵقاند. حکوومەتی عێراق بۆ ئەوەی نیازپاچی خۆی بۆ کورد بسەلمێنێ و جوڵانەوەی ناڕەزایی کوردخاو بکاتەوە، لەو دەوروبەرەدا هەندێ مافی کوردی سەلماند. لەوانە نیوەی ڕۆژنامەی هەفتەیی کەرکووکی کرد بە کوردی. حکوومەت کە بە مەبەستی خۆی گەیشت و ترسی لە هەراوهوریای کورد نەما، لە زۆری ئەو هەنگاوانەی بە قازانجی کورد نابووی پەشیمان بووەوە. بەشی کوردی ڕۆژنامەی کەرکووکیش بەپێی ئەو سیاسەتە داخرا. تا ئێستا ژمارەکانی کەرکووک لەبەردەستدانین، لەبەر ئەوە زانیاریی ئەوتۆ لەبەردەستدانیە. ڕەنگە باوەڕپێکراوترین سەرچاوە ئەو بیبلۆگرافیایە بێ کە ئیدمۆنز بۆ بڵاوکراوە کوردیەکانی عێراقی دەرکردووە لە نێوان ساڵانی 1920-1936 و لە گۆڤاری کۆمەڵی شاهانەی ئاسیای ناوەندیدا بڵاوی کردوتەوە. ئیدمۆنز لە ڕیزی بڵاوکراوەکاندا ژمارەدەی داوەتیە و نووسیوێتی: کەرکووک پەخشەی شارەوانی. کەرکووک قەبارەی لاپەڕەکانی جیاواز بووە. لە ژمارە 302 مایسی 1930 تا ژمارە 354 29 مایسی 1931 بە قەبارەی 3/4.711 بە ئین چاپ کراوە. 53 ژمارەی بابەتی کوردی ئەوەندەی بابەتی تورکی تێدایە. بڵاوکراوەی تر هیچ بڵاوکراوەیەکی کوردی لێ چاپ نەکراوە. لە هەولێر ڕووناچی 1935-1936 ژمارەیەکی لە 24 دەی 1935دا و ژمارە 11 کە دوا ژمارەیەتی لە 16 پێنجی 1936دا لە هەولێر دەرچووە. لە ژمارەیەکدا خۆی بەم جۆرە بەناسین داوە: کۆواریی هەفتەیە علمی ئیجتیماعی ئەدەبی کوردیە. مدیری مەسئول محامی محەممەدشید مستەفا و سەرنووسەری حسێن حوزنی بووە. لەم کتێبەدا لێکۆڵینەوەیەکی سربەخۆ لەسەر ڕووناچی نووسراوە. بڵاوکراوەی تر هیچ بڵاوکراوەیەکی کوردی تری لێ چاپ نەکراوە. شام دوای تێکشکانی شۆڕشی 1925 کوردەکانی تورکیا، حکوومەتی تورکیای کەمالی بەو پەڕی توندوتیژیەوە کەوتە سەرکوتکردنی جوڵانەوەی نەتەوەی کورد. سیاسی و ڕۆشنبیر و سەرانی عەشیرەتەکانی کورد کەوتنە ژێر گوشارێکی سەختەوە.
هەندێکیان لە سێدارە دران، هەندێکیان جیران و هەندێکیان پەرەوازەی وڵاتانی دراوسێ، عێراق، ئێران، سووریا بوون. سووریا ئەوسا لەژێر ئینتیدابی فەڕەنسیدا بوو. دەسەڵاتی فەڕەنسی چاوپۆشی لە نیشتەجێبوون و چالاکی هەندێک لەم کوردانە ئاکرد. ساڵی 1927 تێکۆشەرانی کوردی تورکیا لە ناوخۆیاندا کەوتنە پەیوەندی و بیرکردنەوە لە ڕێگای ڕزگاری. تا ئەو کاتە تێکۆشەرانی کورد دابەش بوون بەسەر چەند ڕێکخراوی سیاسیدا. مەمدوح سەلیم کە ڕۆشنبیرێکی ناسرا و خاوەنی گۆڤار و دواتر ڕۆژنامەی تورکی کوردی ژین و سکرتێری پێشووی پارتی دیموکراتی کورد بوو، لەگەڵ حیزبی داشناقی ئەرمەنی ڕێکەوت بوو کە کورد و ئەرمەن پێکەوە خەبات دژی تورکیای کەمالی بکەن، هاوکاری یەکتری بکەن بۆ بەدیهێنانی ئامانجەکانیان. لە ئەنجامی ئەو پەیوەندی و گفتوگویانەی کوردەکان لە ناو خۆیاندا کردیان گەیشتن ئەوەی کە نوێنەرانی هەموو ڕێکخراوە سیاسیەکانی کوردستانی تورکیا و کەسایەتی ناسرا و سەرانی عەشایری کورد کۆنگرێک ببەستن بۆ پێگەێنانی یەک پارتی سیاسی کە هەموو تێکۆشەرانی کورد لە تورکیا کۆبکاتەوە بۆ درێژەدان بە خەباتی ڕزگاری خوازی. لە تشرینی دووەمی 1927دا لە ماڵی فاهان پاپازیان کە یەکێ بووە لە سەرکردەکانی حیزبی داشناقی ئەرمەنی لە بیحەمدون لە لوبنان کۆبوونەوە. لەم کۆبوونەوەیەدا کۆمەڵێ لە کەسایەتیە سیاسیە ناودارەکانی کورد بەشدار بوون. لەوانە جەلادەت عالی بەدرخان، دکتۆر محەممەد شوکری سەگڤان، مەمدوح سەلیم، حاجۆ ئاغا سەرۆکی عەشیرەتی هەڤیرکان، بوزان شاهێن و مستەفا شاهێن لە سەرۆکەکانی عەشیرەتی بەرازان، ئەمین ئەحمەد سەرۆکی عەشیرەتی ڕمان، زۆر لەوانش کە نەیانتوانی لەم کۆبوونەوەیەدا بەشدار بن وەکو عەلی ڕەزای کوڕی شێخ سەعید، ئیحسان نووری لەگەڵ ئەوان هاودەنگ بوون. پاش 5 ڕۆژ کۆبوونەوە و گفتوگۆ بڕیاریاندا هەموو ڕێکخراوەکانی تر هەڵبوەشێنەوە و حیزبێکی سیاسی بەناوی خۆی بوونەوەدا بمەزرێنن درێژە بدەن بە شۆڕش تا دوا سەربازی تورک لە کوردستان دەرەکەن. بۆ ئەمەش لە ڕووی سیاسیەوە بڕیاریاندا پەیوەندی دۆستایەتی لەگەڵ ئێران و عێراق و سووریا بمەزرێنن. لە ڕووی جەنگیەوە یەکێدا بنرێ بە سەرکردەی گشتی هێزە چەکدارەکانی شۆڕژ. ناوەندی شۆڕژ لە یەکێ لە چیاکانی کوردستاندا دابمەزرێنێ. سەرکردایەتی خۆی بوون ئیحسان نووری کە ئەفسەرێکی هەڵکەوتوو بوو هەڵبژار بە سەرکردەی گشتی هێزەکانی شۆڕژ. ئەویش چیای ئاگری ئاراراتی هەڵبژار بۆ بنکەی سەرکردایەتی شۆڕژ. سەرکردایەتی خۆی بوون لە ناو خۆیان داوا ڕێکەوتن کاتێک کە شۆڕژ لە ڕۆژهەڵاتی تورکیا هەڵگیرسا ئەمانیش لە سنووری سووریا تورکیاوە پەلامار بدەن و شۆڕژ لە خواروویدا هەڵگیرسێنن. سەرکردایەتی خۆی بوون لە حوزەیرانی 1930دا لە حەلەب کۆبوونەوە بۆ ئەوەی گوشار لەسەر ئاگری کەمکەنەوە کە لەو کاتەدا کەوتوبووە بەر هێرشێکی زۆر گەورەی ئۆردوی تورک. بڕیاریاندا شەوی سێ لە سەر 4 ئاب لە 6 راوە دەست پێ بکەن. بۆ ئەو مەبەستە ئاگاداری دەسەڵاتی فەڕەنسیشیان کرد. ئەو سەرۆک عەشیرەتانی بەڵێنیان بە خۆی بوون دابوو هاوکاریان بکەن و بەشداری ڕاپەڕین ببن، پەشیمان بوونەوە و بەڵێنەکەیان بەجێ نەهێنا. لەبەر ئەوە سەرکردەکانی خۆی بوون جەلادەت بەدرخان، ئەکرەم و قەدری جەمیل پاشا، حاجۆ ئاغا، عوسمان سەبری گەڕانەوە سووریا. دەسەڵاتی فەڕەنسی بۆ ئەوەی دووریان بخاتەوە لە سنوور بە دەست بەسەری بردنی بۆ دیمەشق. ئێران و یەکێتی سۆڤێت کە هاوسنووری چیای ئاگری بوون بۆ داخستنی ڕێگاوبانەکان هاوکاری تورکیان کرد. شۆڕشی ئاگری بەرگەی هێرشی تورکی نەگرت، تێکشکاو سەرکردەکەی پەنای بردەبەر ئێران. تورکەکان بە دڕندانەترین شێوە کوژاندیانەوە و کەوتنە سزادانی بە کۆمەڵی خەڵک، بە هەزاران کەسیان کوشت و بە سەدان ئاواییان کاول کرد. خۆی بوون وەکو ڕێکخراوێکی سیاسی نیمچەنهێنی درێژەی بەکاری سیاسی و ڕاگەیاندندا. بەڵام ئەو جەزرە بە کوشندەی تورک لە جوڵانەوەی کوردی سرەواند بوو، سەرکردەکانی لەوە ناومێدکردن لەو نزیکانەدا بتوانن شۆڕش بکەن یان بە ئازادی بگەڕێنەوە بۆ تورکیا. لەبەر ئەوە شامیان کردە مەڵبەندی خۆیان و بیریان لە ڕێگایکی تری خزمەت بە جوڵانەوەی کورد کردەوە کە ئەویش مەیدانی ڕۆژنامەوانی و بڵاوکردنەوە بوو. هاوار میرجەلادەت بەدرخان سەرۆکی خۆی بوون ئیمتیازی دەرکردنی هاواری وەرگرت. تێکرا 57 ژماری بەسێ قۆناغ لێ دەرچووە. بەم شێوەیە ژمارەیەکی لە 15/1932 تا ژمارە 23 لە 25/1933دا، ژمارە 24 لە 1/4/1934 تا ژمارە 26 لە 18/1935دا، ژمارە 27 لە 15/4/1941 تا ژمارە 57 لە 15/8/1943دا. هاوار لە سەرەتادا بە حرفی عەرەبی و لاتینی چاپکراوە، دوایی هەمووی بووە بە لاتینی. بڵاوکراوەی تر لە پاڵ گۆڤاری هاواردا چەند بڵاوکراوەی تری کوردی لە شام بڵاوکراوەتەوە لە ژێرناوی کتێبخانەی هاواردا. ئەم کتێبخانەیە وەکو دەستگایەکی پەخەش کاری کردووە. چەند تێبینیەک: 1. دەربارەی ژیان. ژیان لەبەر ئەوەی تاو کاتە بە تەمەنترین ڕۆژنامەی کوردی بووە، تۆمارێکی گرنگی ڕووداوەکانی ئەو کاتی کوردستان و عێراق و باس و بابەتی ئەدەبی، کۆمەڵایەتی، ڕۆشنبیری،
پەروەردەیی زانستی کە لە پووری نەتەوەییە. لێرەدا من خۆم لە قەری لێکۆڵینەوەی نەدا، چونکە مامۆستایان ڕەفیق ساڵح و سدیق ساڵح کە لە بواری ڕۆژنامەوانیدا هەردوو پسپۆری بەتوانان خەریکی ئامادەکردن و لێکۆڵینەوەین بە هیوای تەواوکردنی کارەکانیان. 2. بیبلۆگرافیای ئەدمۆنس. 3. دەربارەی خۆیبوون و شۆڕشی ئاگری بڕوانە. 1. محمد ملا أحمد جمعية خويبون والعلاقات الكردية الأرمنية كوالي النشر والتوزيع أربيل. 2. كونير راش جمعية خويبون 1927 وقائع ثورات آرارات 1930 تقديم ومراجعة دكتور عبد الفتاح البوتاني. 3. روهادالكوم خويبون وثورة آغري مراجعة شكري مصطفى منشورات كاوا أربيل 1999. 4. کاوەبیات شۆڕش کوردهای تورکیا و ڤەڤەر تەئسیر ئان بە ڕەواڤێت خارجی ئێران. 4. دەربارەی هاوار لە سوید و هەولێر سەر لە نوێ چاپکراوەتەوە. ڕۆژنامەوانی لە ژمارە 5 کۆتایی ئابی 2001دا دۆسیەکی تایبەت بە هاواری بڵاو کردوتەوە کە چەندین لێکۆڵینەوەی لەسەر هاوار تێدایە، بۆیە بە پێویستم نەزانی هیچ لێکۆڵینەوەیەکی زیادی لەسەر بنووسم. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. کاتنامە کوردیەکان لێکۆڵینەوەی تایبەتی ژیانەوە. ئەگەرچی هێشتا چارەنووسی ویلایەتی مووسڵ لە ناو کۆمەڵەی گەلاندا بەلایەکدا نەکەوتبوو، کۆمەڵەی گەلان بۆ بەلاداخستنی ئەم کێشەیە بە تەمای ناردنی دەستێکی لێکۆڵینەوە بوو بۆ ناوچەکە. بریتانیا بڕیاری دابوو دا و دەستگای کوردی بپێچێتەوە و سلێمانیش بکە بە لیوایەکی دەوڵەتی تازە دامەزراوی عێراقی ژێر سایە عەرشی هاشمی. جێشی تازە دامەزراوی عێراق بە یارمەتی هێزی ئاسمانی بریتانیا پەلاماری سلێمانی پایتەختی حکوومەتی کوردستانی جنوبیدا. دوای چەندین جار بردومان مەلیک مەحموود و هێزەکەی بە یەکجاری سلێمانیان چۆڵ کرد. هێزی عێراقی و ئەفسەرانی ئینگلیز ڕۆژی 18 تەمووزی 1924 هاتنە سلێمانیەوە. لە دەشتی کانیاسکان بارەگای فەرماندەیی ناوچەی ڕۆژهەڵات ئامریەت المەنتیقە الشەرقییان دامەزراند. کەوتنە ڕێخستنەوەی کاروباری بەڕێوەبەرایەتی ناوچەکە و سلێمانی کرا بە لیوایەکی. دەستگای بەڕێوەبەرایەتی تازەی سلێمانی کە لەژێر چاودێری موفەتیشی ئیداری ئینگلیزیدا کاری ئەکرد بڕیاری بڵاوکردنەوەی هەفتەنامەی ژیانەوەیدا. لەژێر ناوی ڕۆژنامەکەدا نووسراوە ئەم غەزەتەیە غەزەتەیەکی حکوومەتیە، هەفتەی جارێک دەردەچێ، بەڵام لە ژمارە 19 نووسراوە غەزەتەیەکی سیاسی، ئەدەبی، ئیجتیماعیە، هەفتەی 2 جار دەردەچێ. ژمارەیەکی لە 18 ئابی 1924دا و ژمارە 56 کە دوا ژمارەیەتی لە 4 کانونی دووەمی 1926دا دەرچووە. ئیتر ناوی ڕۆژنامەکە گۆڕاوە بۆ ژیان. سیر ئەوەیە ژیانەوە خۆی بە درێژە پێدانی ڕۆژنامەکانی پێش خۆی داناوە. لە بەشی سەرەوەی یەکەم ستونی یەکەم لاپەڕی یەکەم ژمارەی دانووسیوێتی لەبەر بەعزێ خصوصات ناوی غەزەتەکەمان تەبدیل کرد بە مناسبەتی ئەحواڵ و ماجەرایە کە بەسەری هاتووە. عنوانی ژیانەوەمان بە مناسیب زانی چونکە حەقیقەتەن ئینتیشاری ئەم جارە ژیانەوەیە. ومێد ئەکەین لەلایەنی هەموو کەسێکەوە مەزەری قبول بێ و ئینشاء الله تعالی پێ و قدومی بۆ هەموو ئەفرادی ئەم میلەتە بەخێر و سەعادە دەبێ. هۆی بڵاوکردنەوەی ژیانەوە حکوومەتی سلێمانی کە ئینگلیز ڕاستەوخۆ سەرپەرشتی کردووە دەری کردووە. ئەرکی سیاسی ژیانەوە ئەوە بوو کە کورد حاڵی بکە هیچ قەوارێکی سیاسی بەڕێوەبەرایەتی یا قانونی تایبەتیان پێڕەوا نابینرێ، بەڵکو بەشێک ئەبن لە عێراق و ئەبێ ببن بە هاوڵاتی عێراقی. سەرنووسەر و نووسەرەکانی لە ژمارە 28 حوزەیرانی 1925دا لە ژێر سەرناوی بۆ کڕیارە محتەرەمەکانمان نووسیوێتی ئەم غەزەتەیە کە هەتا ئێستا لەبەر بەعزێ ئەسباب و ئەحواڵ مەوانیع بەڕێک و پێکی دەرنەئەچوو لە بڵاوبوونەوەدا درەنگ و زووی بەسەر ئەهاتوو. دڵی کڕیارەکانیش لەم ئەحواڵانە عاجز و سەغڵەت ئەبوو، هەموو لەبەر ئەوە بوو کە ئیدارەیەکی منتەزەمی نەبوو و لەژێر ئیدارە و نەزارەتی یەکێکدا بەڕێکی دەرنەئەچوو. لەبەر ئەوە تووشی ئەم ئەحواڵانە ئەبوو. فقط وا لە ئەعتیباری ئەم ژمارەیەوە ئیدارەکەی درایە دەست جەمیل سایب ئەفەندی. ئەویش مەغڕور بە لوتف و فیداکاری هەموو کوردەواریەک ئیدارەی غەزەتەکەی قبول کردووە. ئەم غەزەتەیە ئەگەر تەقدیری بکەین پێ بزانین بۆ ڕابردوو ئەو دوای هەموو کورد و کوردستان شتێکی زۆر بەنرخ و بەقیمەتە و واسیتێکی قازانج و باشە خزمەتی عیلم و معریفە دەکات بۆ تیجارەت و سمعەتی ئەم کوردەواریە هەوڵ ئەدات. ڕێگەی گەورەی بەرزیمان پێنیشانەدات، تەرجمانی هەموو ئەحواڵێکمانە. لەبەر ئەوە لە هەموو کوردێک ڕجا ئەکەین کە هەر کەس بە قەدری ئیمکان و تاقات یارمەتی غەزەتەکە بدات و
غەزەتەکەش بتوانێت خۆی بژێنێ. غەزەتەکەمان بۆ هەموو مەقالەیەک کە علمی، فەنی، ئیجتیماعی، ئەخلاقی، ئەدەبی، اقتصادی، صحی بێ، یعنی تۆزێبوونی خزمەتی وڵات و کوردەوارەکەی لێبێت بە مەمنونی قبوڵ و چاپی ئەکات. ڕجامان وایە لە تەرەفی هەموو کوردێکەوە غەزەتەکەمان تەقدیس و تەقدیر بکرێ و یارمەتی بدرێ، ئیتر تەشەبوز لە ئێمە و تەوفیقات لە خواوەیە. لە ژمارە 27 ئاغۆستۆسی 1925 دا جەمیل سائیب لەژێر سەرناوی مەعزەرەت دانووسیوێتی لەبەر ئەمەی ئەحواڵی سەحیەم مساعید نییە، مەعەل ئەسەف لە مەودوا خزمەتی مبارەکەی غەزەتەی ژیانەوەم پێبەجێ ناهێنرێ. لەم خصوصەوە زۆر متەئەسیر و مەحزونم کە تەرکی ئەم وەزیفە مقەدەسەیە ئەکەم. خوا بکە ئەم غەزەتەیەمان هەر بژی، چونکە ئومێدی زۆرمان بەم غەزەتەیە هەیە. جەمیل سائیب لە ژمارە 38 ئەیلولی 1925 دا میم ئەدیب نووسیوێتی لەبەر مساعید نەبوونی ئەحواڵی سەحیە دەستکێشانەوەی جەنابی جەمیل سائیب ئەفەندی لە ئوموری تەحریریەی ژیانەوە لە غەزەتەی هەفتەی ڕابردوودا بەیان کرابوو. زۆر متەئەسیف بووین. جددان شایانی تەقدیر و لاقی سەنایە کە ممائلەیهی لە مودەتەدا بە کەمالی ئیفتیخار و لە دائیرەی ئینتیزامدا ئەم وەزیفە مقەدەسە میلیەی بەجێهێناوە. ئێمە لە وەتەن و میلەتپەروەری جددیەی ئەم زاتە محتەرەمە ئەمێنین. بناء عليه موفقیت و ئیعادەی سەحەت و عافیەتی لەخوا تەمەنا ئەکەین. بۆ ئەمەی ژیانەوە لە ئەنزاری خوێندەوارانی کیرامگوم نەبێ و دائیمەن لە ساحەی ئینتیشاردا بێ و ژیانەوەیەک بێ ڕۆحی میلەت بژێنێتەوە و خزمەتی ئامال و ئەفکاری میلیەمان بکە، مەغڕورن بە لوتفی قارئینی محتەرەمەوە ئوموری تەحریرەکەمان دەرعۆ دەگەرد. ئومێد دەکەین وەکو چۆن تا ئێستا هەفتە بە هەفتە منتەزەمان بڵاو کراوەتەوە، لەمە دوایش هەفتە بوێر نەکات و لە دەرج و نەشری حەوادیس و خەبەراتی خۆش و موافق قسوور نەکرێ. ڕجا ئەکەین کە ئەسچیا و پێگەیشتوانی وەتەن بە مەقالاتی مفیدەی خۆیان ژیانەوەمان بڕازێنەوە و فەرامۆشی نەکەن. غایەمان پێشکەوتنە، تەوفیق ڕەفیق بێ. میم ئەدیب میم ئەدیب محەممەد ئەدیب عەبدولعەزیزە کە لەو کاتەدا لە چاپخانەکەی شارەوانیدا پیترە خەر بووە، بەڵام لە ئیعدادی عوسمانی خوێندوێتی و خوێندەوارێکی بەتوانا بووە. میم ئەدیب لە بەڕێوەبردنی ڕۆژنامەی ژیانەوەدا تا دوا ژمارەی جێگەی جەمیل سائیبی گرتوتەوە. ئەم ڕۆژنامەیە ئەگەرچی حکوومەت بۆ مەبەستێکی سیاسی دیاریکراو دەری کردووە، بەڵام هەڵبژاردەی ڕۆشنبیرانی کورد لە سلێمانی ئەم هەلایان بە چاکترین شێوە قۆستۆتەوە بۆ دەربڕینی بیرروبۆچوونەکانی خۆیان و لاپەڕەکانی ڕۆژنامەکەیان کردوتە مەیدانی بڵاوکردنەوەی هۆشی سیاسی و بانگەشەی یەکگرتن و خوێندەواری و پێشخستنی ژیانی ئەدەبی و کۆمەڵایەتی و ڕۆشنبیری. جگە لە جەمیل سائیب و محەممەد ئەدیب چەندین کەسیکە بەشداری نووسینەکانی بوون، لەوانە میم نووری، شێخ نووری شێخ ساڵح، محمود جەودەت، ڕەشید نەجیب، عەلی عیرفان، مستەفا شەوقی، زێوەر، فایق زێوەر، کەریم سەعید، سەعید فەوزی، عەبدولواحید مەجید، عین واونووری، چەند کەسێکی تر بە ناوی عەبدولمەجید، عیزەت، ڕەواندزی، حەسەن کوردستانی، ئەمین کوردی کە ئێستا ناناسرێنەوە. مستەفا سایب برای جەمیل سائیب ئەگەرچی ناوی بە ئاشکرا بە هیچ وتارێکەوە نییە، بەڵام وەکو لە بەرجێکی ژیانەوەدا بە خەتی خۆی هەندێک تێبینی لەسەر تۆمار کردووە، ئەوی ژێکێ بووە لەوانەی چەندین وتاری تێدا نووسیوە، هەروەها دەیان شاعیری ئەو سەردەما. سەرچاوەی دەرامەتی ژیانەوە وەکو لە ژێر ناوەکەی دانووسراوە ڕۆژنامەیەکی حکوومەتی بووە، بۆ مەبەستێکی سیاسی دەرکراوە و لە چاپخانەی حکوومەت کە دوایی دراوە بە شارەوانی چاپ کراوە. نووسەرەکان و پیدڕێخەرەکانی فەرمانبەری حکوومەت بوون و لەلایەن حکوومەتەوە دانراون، لەبەر ئەوە ڕۆژنامەکە بەتەن قازانجەوە نەبووە. لەگەڵ ئەوەیشدا هەوری داوە بە پارەی دوو سەرچاوی ئابوونە و ئیعلان مەسرەفی خۆی دابین بکات. ئابوونە لە لای چەپی سەرووی لاپەڕەی یەکەمی نووسراوە بەدەلی ئابوونە، بە 3 مانگ ڕوپیە و نیوێک، بە 6 مانگ 3 ڕوپیە، بە ساڵێکی 6 ڕوپیەیە. لە 3 مانگ کەمتر ئابوونە قەید ناکرێ، بۆ خاریج ئوجرەتی پۆستەی عەلاوە دەکرێ، نوسخەی بە ئانەیەکە. ئەوانەی ئابوونە بوون لە ژیانەوە بە زۆری فەرمانبەرەکانی حکوومەت، تاجیرەکان، سەرانی عەشایر بوون. ئەمانەش بەدەگمەنتیاندا بووە بە ئارەزووی خۆی بوو بێ بە ئابوونە، بەڵکو هەمویان لەسەر داوای گەورەکار بەدەستانی سلێمانی بوون بە ئابوونە. زۆر جار ئابوونەکان خۆیان لە دانی پارەی بەشداری بواردووە، دوایان خستووەیان هەر نەیانداوە. ڕۆژنامەکە داوای ئابوونەکەی لێکردوون. تیراژی ڕۆژنامەکە کەم بووە، هەرگیز لە 1000 دانە بگرە لە چەند سەد دانەیەک تێنەپەڕیوە. دوکانی ڕۆژنامە فرۆشی لەو سەردەمەدا ئەگەر هێش بوو بێ زۆر کەم بووە. ئیعلانات لە لای ڕاستی سەرووی لاپەڕەی یەکەمی نووسراوە ئیعلانات بە دێڕێک 3 ئانە دەسێنرێت. نرخی 1 دانەی ڕۆژنامەکە 1 ئانە بووە، بەڵام نرخی 1 دێڕ ئیعلان 3 ئانە، واتە 3 قاتی نرخی ڕۆژنامەکە بووە. ئیعلانەکان هەمویان هی دا و دەستگا حکوومەتیەکان بوون، بە تایبەتی تاپۆ،
دادگا فەرماندەی جەنگی ناوچەی ڕۆژهەڵات کەم وا بووە ئیعلانێکی ئەهلی تێدا بڵاو کرابێتەوە بۆ نمونە هەندێکیان لێرەدا ئەنووسمەوە لە ژمارە 21 نۆزدەی مارتی 1925 دا ئەم ئیعلانەی بڵاو کردوێتەوە ئیعلان بۆ ئیعاشەی عەسکەر و ئالیشی حەیوانات کە لە مەنتیقەی شەرقیە لە سلێمانیدا مەوجودە لە ئەعتیباری ئەوەلی مانگی نیسانەوە هەتاکو 6 مانگ متعاهید پێویستە بە ئەمری وەزارەتی حەربی حکوومەتی عێراق هەر کەس بۆ ئەم تەعاهودە تاڵبە لە ئەعتیباری ئەمڕۆ مراجعات بە دایرەی عەسکەری بکات لە سلێمانی و شەرائیتی تەعاهود تێبگا و مناقەسات دەبێ هەتاکو ڕۆژی 26 مانگی مارت تەواو ببێت هەر کەس تاڵبە حاڵەن مراجعات بە جیهەتی عەسکەری بکات بۆ زانینی هەموو کەس ئیعلان دەکرێت ئامیری مەنتیقەی شەرقیە عەلی ڕەزا بەگ ئەلعەسکەری ئیعلانی دادگا لە ژمارە 24 نۆی نیسانی 1925 دا نووسراوە ئیعلان خانوویەک کە واقع لە محەلەی گۆیژە کە بە تاپۆ مولکی ئەمین کوڕی کەریم خەڵکی محەلەی مەسکوورێ و سێ تەرەفی بەڕێگا و تەرەفێکی بە خانووی ئەحمەدە کەچەڵ مەحدودە و مشتەمەلە بە فەوقانی هەیوانێک و پشت هەیوانێک و سێدەریەک و گەنجینەیەک و تەحتانی 2 ئۆدە و سەرتەنور و داڵان و حەوشەیەک محکەمەی شەرعیەی سلێمانی لە ژمارە 48 12 تشری نیسانی 1925 دا نووسراوە ئیعلان بۆ ئیزالەی شوێعی ئەو خانووە کە لە محەلەی گۆیژە واقع و لە تەرەف مدعی ئەحمەد کوڕی مارف حاجی سەعیدەوە لە عەلەیهی وارسانی معروف مەلیک ئیقامەی دەعوا کراوە لە وارسانی مەرقوم حەمەی کوڕی عارف لەبەر ئەمە کە تەحەقوقی کرد محەلی ئیقامەتی مەجهولە لە تاریخی ئەم ئیعلانەوە هەتاوەکو 6 کانونی ئەوەلی 1925 ڕۆژی یەکشەنبە ئەگەر مەرقوم لە محکەمەی سوڵحی سلێمانی ئیسپاتی وجود نەکات محاکەمان لە حەقی بە غیابی ئیجرا ئەکرێ و لەبەر ئەمە ئەم ئیعلانە واقع بوو نوێی تشری نیسانی 1925 محکەمەی سوڵحی سلێمانی لە ژمارە 4 15 ئەیلولی 1924 دا نووسراوە ئیعلان دیوانی مەرحوم مەحوی شاعیری مەشهور لە ئیداری ژیانەوە مەوجودە نوسخەی بە 1 ڕوپیا ئەفرۆشرێ ژیانەوە پێئەچێ دیوانەکەی مەحوی کڕیاری کەم بوو بێ چونکە ئیعلانە لە چەندین ژمارەدا دووبارە بۆتەوە ئیعلانێکی تر هەر کەسێ تاڵبە بە ئابوونەی غەزەتەی نەجمەی کەرکووک قەید بکرێ لوتفەن مراجعات بە ئیداری ژیانەوە بکات ژیانەوە ئیعلانی ئەهلی لە ژمارە 3 ئەیلولی 1924 دا نووسراوە ئیعلان پولی مالیە کاغەزی عەرز و حاڵ و غەزەتەی ژیانەوە ئەفرۆشم لە قەیسەری نەقیب عەتار حەمە ئاغا ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958 ئێرەوە دەرج کراوە بە تەیارە تەشریفیان فەرمووە سلێمانی میستەر ئامری وەزیری مستەعمەرات لێفتن کۆلۆنێل سێر سامیێڵ هاوار وەزیری تێران گروپ کاپتن بێرنارد معاونی مدیری ئیجراعات و ئیستیخباراتی قیوای هەوائیە کاپتن واڵاس سکرتێری خاصی وەزیری مستەعمەرات بۆ مەجلیسی مەبعوسان میستەر بلۆگ سکرتێری خاصی وەزیری تایران میستەر ئاچکۆم سکرتێری خاصی وەزیری مستەعمەرات بە مناسبەتی تەشریفێنانی ئەم زەواتە ئەشراف و ڕوئەسای دەوائیر و توجاری معتەبەری سلێمانی دعوت کرابوون بۆ چاوپێکەوتنی حەزەراتی مشار ئیلەیهیم دەستە دەستە ئەم خەڵقە تەشریفیان فەرمووە دایرەی حکوومەت و لە تەرەف زەواتی محتەرەمەی باڵاوە بە کەمالی حورمەت و بە شاشات قوبوڵ کران لە پاش ڕاستیمەی قوبوڵ و قەدرێت ئیسراحات دیسانەوە تەشریفیان فەرمووە و جێگای تیارە و حەزرەتی متەسەڕیف و مفەتیشی ئیداریش تاکوجی تیارەکە تەشیعیان فەرموون و سوار بوون و ڕۆشتنەوە سلێمانی بە تەشریف فەرموونی ئەم زەواتە مشەڕەف و دڵفەڕەح بوون لە ژمارە 26 چواردەی مایسی 1925 دا نووسراوە هاتن ڕۆژی جومعەی ڕابردوو 8 مایسی 1925 سەعات 4 عەرەبی حەزرەتی فەخامەتی ڕئیس الوزەرا جەنابی یاسین پاشا ئەلهاشمی بە تەیارە تەشریفی فەرمووە سلێمانی هەر ئەو ڕۆژە سەعات لە 10 عەرەبی ئەشراف عولەما ڕوئەسای دەوائیر و توجارانی مەملەکەت لە دائیرەی حکوومەت لەگەڵ حەزرەتی مشار ئیلەیهیدا ملاقاتیان کرد و ئەو شەوە لە ماڵی حەزرەتی متەسەڕیف میوان بوو سبحەی نێبەیانی بە تەیارە تەشریفی عەودەتی کردەوە بڵاو کردوێتەوە وەزعیەتی تورکیا لە خصوص گرتنەوەی سلێمانیەوە ئەستەمۆڵ حکوومەتی ئەنقەرە ئیشغالی سلێمانی بە ئیشێک ئەژمێرێ کە تەماس لەگەڵ ئەحواڵی حازرە ئەکاو لە مەقاماتی سیاسیەدا حسیاتێکی وای تەولید کردووە کە ئینگلتەرا قەت تەرتیباتی خۆی لە خصوص مەسئلەی موسڵەوە ناگۆڕێ و بۆ قایمکردنی جەمعیەتی ئومام تەشەبوزەکە
دوژمنایەتی شێخ مەحموود و جوڵانەوەکەی. شێخ مەحموود کە ئاڵای سربەخۆیی کوردستانی هەڵگرت بوو چەندین تاقمی پارتیزانی سازدا بوو، شەڕیان لەگەڵ هێزەکانی عێراق و بریتانیا کرد، وەکو مەترسیێکی ڕاستەقینە مابوو. ئەنجومەنی وەزیرانی عێراق پارێکی زۆری بۆ کوشتنی تەرخان کردبوو، بە هێزی پیادە و بە فڕۆکەیش هەمیشە بەدوایەوە بوون. ئەیانویست لە ڕووی سیاسیەوە سوچی بکەن و لە بەرچاوی خەڵک بیشکێن و خۆی وەکو ڕێگر و شۆڕشەکەیشی وەکو یاخیبوونێکی چەتەیی پیشان بدەن. لە ژمارە 3 ئەیلولی 1924دا لە ژێرناوی ئاخۆ نووسیوێتی: ئاخۆ بیر بکەینەوەتی ئەگەین کە فرسەتێ بۆ ئەم میلەتی کوردە هەڵکەتبوو، هێشتا لە دنیادا بۆ هیچ میلەتێک ئەمە ڕێک نەکەوتبوو، هەروە لە پڕێبووین بە کوڕێ. فقط ئێمە چونکە بە پێی خۆی هاتبووە بەردەممان قەدرمان نەزانی و لە خۆمانمان تێکدا و لە خۆمان شێوان، ئەوەتە بەم دەردەچوین کە دیمان. ئاخۆ ئەم جارە هیچ چاومان کراوەتەوە و تێگەیشتین کە ئەمە هەر بۆ خزمەتی فکری بەعزێ زاڵم و بێ ئینساف ئەم نیعمەتە بە قیمەتە گەورەیەمان لە کیس خۆماندا و ئەم هەموو مصیبەت و فەلاکەتە بەدەستی خۆمان بەسەر خۆمان ناهێنا. ئاخۆ ئەمە بۆچی؟ بۆ ئەم ئیشە خۆمان لە خۆمان تێکدا یان نا؟ حکوومەتێکی گەورەی وەکو بەریتانیا لەو پەڕی دنیاوە خوابۆی ناردین لە وەختێکی زۆر تەنگ و چەڵەمەدا هات گەیشتە فریامان. هەموو هێشتا لە بیرمانە و لە بەرچاومانە کە ئەم خەڵقە هەموو ئەو وەختە لە گیانەڵادا بوون. لە پرێکا خوا ئەم دەلیلە خێرەی بۆ ناردین، وردە وردە بژاندینەوە، بەرەبەرە ژیاندینەوە و حەقێکی زۆر گەورە و خۆشەویستی داینێ و ڕێگەشی نیشانداین. فقط ئێمە قەدرمان نەزانی، ئەوسا لە خۆمان تێکدا. لە پاش بینێ کەوتینەوە هاوار و ئەملاو ئەولا، وتمان ئەگەر بێت و خوا ئەم جارە دیسانەوە دەوری خێرمان لێ بکاتەوە، ئیتر بە هەموو هێزوتینی خۆمان ئەیگرین و تا گیانمان تیا بمێنێ بەری نادەین و بە تەواوی قەدری ئەزانین. خوا کارێکی کرد لە پاش بینێ ئەو ئاواتە خۆشەویستەمان دیسانەوە هاتە دی، لە ئەوەڵ جار خۆشتر و باشتر درایەوە دەستمان، ڕێگەی ڕاستمان پێنیشاندرا، کەوتینەوە خۆشی هەڵقون و داقون و سەربەرزی فەرەحی، کەچی هەر ئەوەندەی پێ نەچوو ئەم جارە ژوتمان گەزی چی و چاوی چی. چەند کەسێکی بێدین بێ ئینساف نەخوێندەوار تێنەگەیشت و کەوتنە ناوە، ئیشەکەیان شێوان، عالەمێکیان بەقڕدا، خوێنی چەند کەسێکیان بەڕژاندا. ئەم میلەتە ئەوی لە باپیرە گەورەیەوە بۆی بەجێما بوو لە کیسی چوو، عالەمێ تەفروت و نابوون، هەر کەسە پەڕیە قوش بنێکەوە دەربەدەر کەوتنەوە، نەقەدرما نەحورمەت. ئەوەی بەناز و نیعمەت پەروەردە بوو جگەر سوتا و دڵبرژاوی خۆی و ماڵ و منداڵی لە کۆڵانی مەملەکەتان سوک و بێقەدرمانەوە، هەموو بەردەلبەرد و توناوتون کەوتن، وار و وێخی خەڵق بە قوڕاچوو، چەند بێگوناه و مەعسووم خوێنی ڕژا، چەند وجودی بە قیمەت بە ناحەق لە ناو چوو، چەند مناڵی نەبەکام لە باردایکی چوو، چەند فەقیر و هەناسە سارد لە ژێرداردا شەت و کوت کرا، یەک بوون بە خوێنەخوێی یەکتری، چەند پیاوی دیندار دینینا بەتاقەوە، چەند شاڵی سەوز و مێزەر و پرج لەگەڵ کۆڵنگەی چەفتە تێکەڵ بوو، خەو و خواردنی هەڵگیرا، نەوعێ زوڵم و غەدر بینرا کە لە هیچ تاریخێکدا کەس ناتوانێ وەکو ئەوەی بدۆزێتەوە. ئاخۆ ئەمە بۆچی بوو؟ ئەمە بۆ داوای حقوقی ئەم میلەتە قوربەسەرە بوو، بۆ گەورەی و بەرزی کورد و کوردایەتی بوو، بۆ زیندوکردنەوەی دینی ئیسلام بوو، بۆ خۆشی و ڕەحەتی مەملەکەتەکە بوو. نەوەڵڵا نەبیللا نەتەڵڵا، پیاو لەمانە هەر ناوێکی لێ بنێ تەریقە بێتەوە. ئەمە هەر بۆ لیرەی زۆرگرکردنەوە بوو، ئەمە هەر بۆ جێز و گوڵنکەی چەفتە بوو، ئەمە هەر بۆ کەوای گدرونی گوڵباتمانی حەوت بوو. خوێنی موسڵمانان لەم لاولەولا کە ئەڕژا هەم بۆ خەنی دەست و پەنجە و بۆیی سەر و سمیال بوو. ئەم میلەتە قوربەسەرەکەی ئەیویز وای بۆ بکرێ تاوای لێ بکرێ. ئەم عالەمە ئەیەوێت لە سایە و پەنای عەدالەت و ڕەحەتیدا بەحەسێتەوە. ئەم خەڵقا کە لە دنیادا هەوڵ و تەقەلا ئەدا، بۆ ڕەحەتی و خۆشی هەوڵ ئەدا، بۆ زوڵم و زۆر تێکۆشینی ناوێ، کە سەر و ماڵ و جاه و شەرەف و پیاوەتی چوو، ئیتر دنیای بۆ چییە؟ ئەخۆ ئەم جارە لە پاش ئەمانش چاو ناکەینەوە، عەقڵ ناگرین، هۆش و بیرمان نایەتەوە بە بەرمانە کە دنیا چ باسە و بۆچی وامان لێ بەسەر هات. ئەم میلەتانەی تر هەموو بە عەقڵ و زانین خەریکی ژیاندنی خۆیانن، هەر یەکە واسیتەیەکی باشیان بۆ خۆیان دۆزیوەتەوە، بۆ واسیتەیە خۆیان بە ڕەحەتی و سەحەتی ئەبەن بەڕێوە، هەر ئیشێکە بۆ خۆیانی ئەکەن بە عەقڵ و تەرتیبیەکەن، سەر بە خۆتی هەڵناچن. باری ئەوانە ئەبینن کە لە لای سەرومانەوە لە ئاسمان هەرچی بیانەوێ ئەیکەن، لە ناو ئاودا لە ژێر ئەرزدا، بۆ خۆیان هەڵەسوڕێن، هەموو ئیشێکی خۆیان پێگەهێنن. ئاخۆ ئێمە ئەگەر هەوڵ و تەقەلا بدەین، هیچ نەبێ ئەتوانین لەسەر ئەم بستە ئەرزە بە ڕەحەتی بۆ و زەراعەت و کەسابەت و ئەم نەو عەشتە چاکانە بین، شتێک کە زەرەرمان پێبانەیکەین و بۆ قازانج و نەفعی خۆمان بگەڕین. ئەو شتێک کە باعیسی نەکبەتی و فەلاکەتی ئەم عالەمەیە، هەوڵ بدەین بۆ لەناوبردنی، لادانی ئەوەی چاکە ڕووی تێبکەین و پڕبەچەنگ بیگرین. با بزانین لەمە و دواچاومان ئەکەینەوە ئاخۆ. لە ژمارە 5/26 ئەیلولی 1924 دا نووسیوێتی: هەواڵی جەردەکان.
مدەتێک بوو شێخ مەحموود و جەردەکانی مەعیەتی لە تەعجیزاتی بەعزێ فەقیر و فقەڕا و ڕوودکردنەوەی ڕێبوار و کاروان و تاڵانکردنی کۆنە ئەلبیسەی زۆرڕاع و شوان و سەر و پۆتەڵاکی ئافرەتی ئاوایەکان و تەحریشی بەعزێ عەشایر بۆ جەردەی و فەساد خەریک بوون. فەقەت لە سای تەدابیر و هیممەتی حکوومەتەوە لە هەموو تەشەبوساتێکدا دووچاری زەربە و خەسارات و یەئەز بوون. قسمێکی زۆریان عەرزی دەخالەتیان بە حکوومەت کردووە و ئێستاش هەموو ڕۆژێ پەیدەرپەی بۆ عەرزی ئیتاعەت مراجعەت بە حکوومەت دەکەن. ئومێدی قەوی وایە کە بە ئیزنی خوا حکوومەت بەم زوانە ڕەگ و ڕیشیان لە بن دەربێنێ. وامان بیستبوو کە بەعزێک لە دەستەی جەردەکان ئەیانوت ئێمە بۆ چاوپێکەوتنی ئەهالی فەقیر لە ئاسایش و مەحفوظیەتدا هەموو سەروەت و مەوجودەتمان فیداکەین. فقط لە معاملەی ئەم جارانە کە کردیان تێناگەین مەرامیان چی بوو. احتیمالە ئێمە بە سەهوو بیستومانە. شایعەوا بوو کە ئەیانوت وەتەنەکەمان خۆشەوێ. عەجایب. ئێمە وا فێرکرابووین کە وەتەن خۆشویستن معنای محافەزە و معاونەتە و نەفرەت و عەداوەت موجیبی ماڵوێرانی و موسیبەتە. لە ژمارە 21 نۆزدەی مارتی 1925دا لەژێر سەرناوی حیشمەت مەئاب مەلیکە درۆزنەدا بەبێ ئیمزای نووسەرنووسیوێتی بیستومە بینێک خۆت خزاند بووە دیکەندە سوورە. هەرچەند ئەو دێم نەدیوە بەڵام دیارە کوێستانە بەفری زۆری لێباریوە. معلومە ئێوە وجودی نازکتان ناخەنە بەر سەرما. خۆت دەکێشیتە خەڵوەتخانەی ملوکانە. ئومێ دەکەم لەوێدا کە بە تەنهاما بیتەوە دێ و جنۆکانت دێ دوورکەوتەوە سرت بخەیتە بینی هەردوو ئەژنۆتەوە. تۆزێ ئەم ئەحواڵەی خۆت و ئەو ئەوزاعی میلەت کە پیشانتدان لێک بدەیتەوە. نەختێ نەفرەت لە خۆت بکەیت و ئەگەر ویجدانت بێ هەندێکیش بگریت. چونکە ڕەنگە لەوێدا بێتەوە بیرێت کە میلەتی سلێمانی و حتا هەموو میلەتی کورد بە کەمالی ئیشتیاق لەژێر ریاسەتی جەنابتانە ئیستیرحامی ئیستیقلالەتیان کرد و حکوومەتی بریتانیش ڕەحمی بە فریادی میلەت کرد. مجریمێکی وەکو تۆی لە هەندستانەوە عەفو کرد و بە ڕئیسی مەجلیسی میلی هێناتیەوە بۆ سلێمانی. ئیستیقبالی میلەتێکی قەدیمی ساحێب شەرەفی تەودیع کردیت. ڕەنگە لەوێدا بێتەوە بیرێت کە هەموو میلەتی کورد بە تەواوی کەیف و ڕووخۆش هاتن بەپیرتەوە و تاقی زەفەریان بۆ دروست کردیت. کچە مەعسوومەکانیان بەو دەست و پەنجە ناسکانیانەوە گوڵبارانیان کردیت. ڕەنگە لەوێدا بێتەوە بیرێت هەموو مناڵانی بێگوناهی مەکتەب بە گۆرانی حەزین و پاڕانەوەی گریان هاتن بەپیرتەوە. تەمەنای ڕووناکی پاشەڕۆژیان لێ کردیت. دیسان ڕەنگە لەوێدا لێشی بدەیتەوە کە ئەو پەنجە ناسکانی کە تویان پێ گوڵباران ئەکرد لە سایی ناوچەوانی تۆوە کەس نازانێ هەر زەڕە و پارچەیەشی کەوتۆتە کوێ. ئەو مناڵە مەعسوومانەی کە تەمەنای ئیستیقبالیان لێ کردیت ئێستا کێچ و زانێ لە ناوچەشی وێکا لە برسا مرون. ئەو دەنگە بەرزانەی کە بێپەروا هاواری حقوقیان ئەکرد ئێستا معلوم نییە بەگڵی سەفالەتی چ وڵاتێکان وساون. ئەو سیمانە جیبانەی کە پلانی مۆفەقێتی کوردستانیان ڕێک ئەخست ئێستا کێچ و زانێ لە چایخانەی کام مەملەکەت سەفیل و پەرێشان کەوتون. ئینجا لەو خەڵوەتخانەیەدا کە ئەمانەت لێکدایەوە ومێ دەکەم لە پاش میغدارێک گریان و قورپێوان بە ناوی سەلامەتری ئەم میلەتەوە دەمانچەمان هێڕەکەت دەربێنی بە فیشەکێک خۆت بکەی بە قوربانی ئیستیقبال و ئاسایشی ئەم میلەتە. فقط هەیهات ئەو سەویەیە ئەو عیرفانە ئەو عالی جەنابیە لە تۆدا نییە. تۆ ئێستاش وازنە میلەتە هەژارە ناهێنیت یان بە جەردەیی یان بە دزی یان بە ئەنواعی تەشقەڵا دیسان میلەت ئەڕوتێنیتەوە. نازانم بە چ سەڵاحیەت و ناوی کام دینەوە ئێستاش داوای تەکالیفیان لێەکەیت. تخوا جار بەجار لە دڵی خۆتا هیچ تەریق نابیتەوە لە هەر جێگایە قاتڵێک قەرزدارێک دزێک حیزێک هەبوو هەموو دەخۆت کۆ کردەوە و ناود نافیداکار و لە پارەی خەڵقی سلێمانی دەوڵەمەندت کردن و کەچی هەر تێگەشتوێکی مەملەکەتەکە تۆی سەوقی سەر چاکە بکردایە وەکو مەڕ لە ماڵی خۆیدا سەرت بڕی. تخوا هیچ لێکی نادەیتەوە چەند سەد هەزار ڕوپیەت لە ماڵی قوربەسەرەکان دەرخواردی ئەم و ئەوی ناموبارەکدا کەچی دوو ڕۆژ کە پارە نەدانەیە بەڕەڵایان کردیت و بێشەرم و حیا بەناو ئەم میلەتە جەرگ بڕاوانەدا دەسوڕێنەوە. ئەم جار بزانە ئەوانەی کە لە دەورتن هەموو وەهان و لەوان خراپترن. ئیتر بەسە تێبگە واز لەم شێتێتیە بهێنە لە کەلی شەیتان وەرە خوارەوە. میلەت کەڵکی پێوە نەماوە لەمە زیاتر مەیان ڕوتێنەرەوە و دەرخواردی دز و حیزەکانیان مەدا. ئیستیرحامی عەفو بکە. زاتەن ئەوەندە پارەی فەقیر و هەژارت پێکەوە ناوە وەکو شاه ئەتوانی هەر ڕۆژێک لە پایتەختی حکوومەتی ڕابێری. ئیستیقلالیەتمان لە تۆ ناوێ شەڕمان لێلادا. ئیتر شەقاوت لەمە زیاتر جینایەت بەسە. ڕێو شوێنێکە خۆ پێغەمەر بووی داناوی ئەو ڕێ بگرە یا خۆ پێغەمەر ئینتیقامی ئەم میلەتە هەژارەت لێبسەنێ. بەسە بەس. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1950.
لە ژمارە 36 بیستی ئابی 1925دا دەمەتەقەیەکی هەڵبەسراوی بە زمانی دوو کەس لە پیاوەکانی شێخ مەحموودەوە نووسیوە. گفتوگویەکی دوو پیاوی شێخ مەحموود کە لە شاخی هەورامان کردویانە بە تەلسزی ڕەشەبا وەرگیراوە، فەقەت چونکە بەکەری بارەدار هاتووە درەنگ گەیشتۆتە ئێرە. خەبەرات چییە؟ نازانی عەسکەرەکە گەڕایەوە شار عەسکەرێکی زۆری تایە، ئیستاسیۆن بۆ تیارە بۆ زرێلی دروزەکەن، لە هەموو لایەکەوە نوختە دانێن. حکوومەت لە هەموو خصوصێکەوە خەریکی کاروباری سلێمانیە و ئەزانم سلێمانی بەم زوانە تەرەقیەکات. کورە تۆ مەشێت بووی ئەڵەی چی؟ دوێنێ شێخ بە هەموو خەڵکەکەی وت و تەئەمیناتی دانێ کە ئەمڕۆ سبەینە حکوومەت سلێمانی چۆڵەکات و خۆمان ئەچینەوە ناوی، ئەبێ هەتا نوێی ئاغۆستۆسی 1925 سلێمانی چۆڵ بکرێ. بەخوا نەمزانی ئەمەندە تێنەگەیشتویت. تۆڵی لە مەکتەبی حقوق خوێندومە کەچی هیچ تێناگەیت. حیفێکم بۆ ئەو مەسرەفەی لە مەکتەبی تۆداکراوە. آخر ئەسبابی چییە حکوومەت سلێمانی چۆڵ بکە؟ بۆچی ئەمە گاڵتەی مناڵانە؟ بێ قەزابی چوزانم، ئەی دوێنە شێخ بۆچی وای فەرموو؟ پێم نەگوتی جاهیلی تێناگەیت؟ ئەی شێخ وانە لە بەچی خۆی بژێنێ، ئەگەرم کەروگایە بەم هاژوو هوژە ئیخوال نەکات چۆن شوێنێکەون. بەخوا ڕازەڵی من هەتا ئێستا تێنەگەیشت بووم، فەقەت نازانم ئەم ئەحواڵەی ئێمە نەتیجەی بە چیەگات و ئێمە بۆ چ غایەیەک سەعیەکەین. کورە ئەمە مەسەلەیەکی معلومە، وەزیفەی ئێمە هەر کەرفڕاندن و ڕاوڕوتە. نەتیجە لە برسانە لە سەفالەدا مەحوە بینەوە. خۆمان کەرکرد کە بووین بە ڕەفیقی ئەم پیاوە، ئەو بە ئێمەی وێت بۆ کوردایەتی سەعیەکەین، میلەتەکەمان سەربەزەکەین، ئەی خێنە ئیسراحەتەوە، کەچی کابرای تایان هەر خەریکە میلەتەکە بڕوتێنێتەوە و بە هەموو ڕەنجێ مەحویان بکاتەوە. بەخوا گەرم هەموو ئەزیەت و مەشەقەتە کە ئەیبینین بۆ کوردایەتی بۆیە هەر باش بوو. بەخوا بزانم تۆ قەداقڵ نابی. ئێمە کە لەژێر ئیدارەی تورکا بووین هەتا ئینگلیز نهاتبوو بۆ ئێرە، کامان فکری کوردایەتی و ئیستیقلالەتمان لەسەرا بوو، هەموو ئینگلیز فێری کردین. ئەمڕۆژ هەر ئەوە بە عمومی بۆ هەموو بەشەر خصوصەن بەزەی بە کوردانە بێ و هەموو غایەکمان بە واسیتەی ئەوە یەتەجێ کە ئێمە شەڕی لەگەڵدا بکەین و بچین بە گژیا چۆن موفەقی ئامالی خۆمانە بین، بەدەستی خۆماناگرنین بە ماڵی خۆمانەوە. بێقەزابی دیسانەوە ئینگلیز لێگرتینەوە. بەخوا وا بزانم لەم خصوصەوە فکری شێخ موسیبترە، ئەو خۆی لەگەڵ حکوومەتی تورک ڕێخستووە. شکر حکوومەتێکی ئیسلامە بەزەی بە میلەتی ئیسلامدا دێتەوە، بەم زوانە ئیستیقلالێتمان بۆ تەمینەکە، ئەمان خاتە ڕەحەتیەوە، ئەوسا بۆ خۆمان حکوومەتێکی مستەقیلە بین. تڕحێو دیسانەوە دەستت کرد بە قسێک خۆڕ و بێمەعنا، بە چ ڕووحایەکەوە ناوی تورگەیەنی، ڕەنگە خەبەری کوردستانی شیمالی نەزانی، بەربێ خەبەران کەشکەک سەڵاوات. بۆچی چ بووە؟ وایە ڕازەکەی دوێنێ شتێکم بیست فەقەت گوێم نەدایە. اینجا بزانە کە تۆ هیچ فکرێکت نییە، چۆن ناوی کوردایەتی بێتە پێشەوە ئینسان گوێ ناداتێ و مەراقی ناکە، باخصوص ئێمە کە بە دروی خۆمان گوایە بۆ کوردایەتی سەعیەکەین. ڕجاکەم بەسم تەقدیر بکە، ئەم مەسەلەی کوردستانی شیمالیم بۆ بژێڕەوە. تورکەکان قەتڵعامی کوردەکانیان کردووە، لە 50,000 کەس زیاتر ژن منداڵ پیاویان کوشتووە، پیاوی وەکو شێخ عەبدولقادر و کوڕەکەی و چەند هەزار کەسی ناوداریان لەناو بردووە. بۆچی ویان لەم کوردانە کردووە؟ تەبیعی لەسەر کوردایەتی بووە، ئەڵبەت ناوی کوردایەتیان هێناوە، لە ڕقاناویان لێکردوون. ئێستاژە و قەتڵعامە داوامەکات، لافاوی خوێنی هاوجنسەکانمان دیجە و فڕاتی سوور کردووە. چی بەسەر چیەوە؟ ئێمە بەتەماین ئەو ئیستیقلالێتمان بۆ بسێنێ کە چی مەحومانەکاتەوە. باوکم لە ئەوڵۆ پێم نەگوتی کە ئێمە فکرێکی قۆڕمان هەیە، ئەمڕۆ لە ئینگلیز زیاتر کەس بەزەی بە ئێمەدا نایەت، بەخوا گەر لەسەر ئەم ئەقڵە بمێنێتەوە دەست لە گونان درێژتر مەحو ئەبینەوە. ئەگەر درۆ ناکەین و سەعادەتی میلەتەکەمان ئەوێ، لازمە شوێن فکرێکی باش بکەوین. فەقەت جددەن تەئمینت دەکەم مام شێخ نەبۆ کوردایەتی نەبۆ ئیسلامیەت سەعیەکە، هەر بۆ زوڵم و ڕوتانەوە لە میلەتە فەقیرەکەیەکات. بەخوا ڕازەڵێ خۆزگە نەمردمە لە دەست شێخ و تورک نەجاتم بواە. نا خۆزگە تۆوی جلخوار لە وڵاتە هەڵگیرایە، چونکە ئەمە هەمووی فەسادی ئەوانە. هۆزی حەسەن مەولانی ئەمە تەجروبەیەکە بۆ هەموو ئەوانەی مهاتەرا دەکەن و جنێو بە سەرکردەکانی ئێستای کورد ئەدەن و لە ئەوروپای مەڵبەندی ئازادی و پێشکەوتندا لە باتی ئەوەی بەشداری بکەن لە ڕەوتی پێشکەوتنی دا و دەستگاکانی حکوومەتی کوردستاندا وتاری لەم بابەتانە ئەنووسن. ئێستا شێخ مەحموود وەکو یەکێ لە گەورەترین و بەڕێزترین سەرکردەکانی سەدەی 20م ناوەبرێ. ئەوانیش کە نووسەر و کوڕ و نەوەی نووسەرانی ئەو بابەتانن شەرم ئەکەن خۆیان بکەن بە خاوەنی نووسینەکانیان. لە ژمارە 29 دەی تەموزی 1925 دا نووسیوێتی تەبلیغی ڕەسمی
قیوای عسکەری حکوومەتی کە لە مەعەتی کۆلۆنێل کامێرۆندان و لە چوارتا کە مەرکەزی قەزای شارباژێرە لە ڕۆژی 24 مانگا خەبەریان زانی کە بەعزێ لەو ئەشقیانەی کە حەز ناکەن حکوومەت تەئەسوس بکات لە وڵاتەدا چونکە مەنعی جەردەیی کاروان، تەزیقی فەلاح و جوتیار و فەقیر و فقەرا و ڕاوڕوتیان لێ دەکرێت لەدەی کەنار و مڕانە کۆبوونەوە. قسمی زۆریان منسوبی فیرقەی شیلانەی عەشیرەتی پشدەربوون و بەعزێکیشیان منسوبی جافەتی چوچانی کۆنەپۆشی و بەعزێ عەشایری عادی تر بوون و بەعزێ جەردەی تر وەکو کەریمی فەتاحبەگ و شێخ مەحموود و سائیرە ئیلتیحاقی ئەوانیان کردبوو. لە ڕۆژی 25 مانگا حکوومەت لە چوارتاوە قسمێ لە عەسکەرەکەی نار کە بزانێ ئەم جەردانە لەکوێن لەدەی کەنار و دۆزیان و دەریانکردن لەو دێیە لە پاش تەخریبی دێیەکە ئەگەڕێتەوە بۆ چوارتا. ئەوانیش خۆیان ئازاد کرد و بە هەڵمەت هاتن بۆ نزیک چوارتا بەدوایانە و لەو دەورە کۆبوونەوە هەوڵیاندا شەڕ لەگەڵ قوەی حکوومەتی بکەن. جەردەکان میقدارێکی زۆریان جبەخانە هاویشت، فەقەت تەبیعی لە پاش چەند سەعاتێ شکان و ڕایان کرد و عەسکەرەکان بە چاوی خۆیان 25 لاشەی کوژراویان زیاتر دی و لەمە زیاتریان لێ بریندار کراوە. بۆ سبحینێ تیارە ئەو دیانی کە جەردەکان پەنایان بۆ بردبوو بۆمباردومانی کرد و هەموو پشدەریەکان ڕایان کردەوە جێگەی خۆیان. 4 کەس لە خانەدانی پشدەریش کوژراوە. عسکەری حکوومەتی دیسان چوونەوە کەنار و ئەو جەردانە کە تیاما بوو دەریان کردن. یەکێ لە جەردەکان کە لە شاری سلێمانی عاسیە و ناوی شێخ مەحموودە لە تەرەف مدیری شیوەکەڵ کە محەممەد ڕەشید ئاغایە تا حدودی ئێران تاقیب کرا. ئەڵەن گوایە کەریمی فەتاحبەگ هێشتا لەو کونەشاخانەدا خۆی شاردوتەوە. شایانی شکر و زیکرە کە لەگەڵ ئەم هەموو شەڕ و تاقیبی جەردانەدا تەنها 3 نەفەر عەسکەر و 2 نەفەر چەتە کوژراوە. ئەوانەی کە ئارەزووی ئەمنیەت و ئاسایش دەکەن ئەبێت تەشەکوری ئەم عەسکەرانەی حکوومەت بکەن بۆ ئەوەی کە ئەم جەردانیان لەم حدودە دەرکردووە. ژیانەوە ئێمە بە ناوی هەموو میلەتی ئەم وڵاتەوە عەرزی تەشەکورێکی زۆر و بێ ئەندازە تەقدیم و هەموو وەختێ تەمەنای مۆفەقەتی وا و لەمە گەورەتریان ئەکەین و ئینشاءالله مۆفەق ئەبن و ئەم میلەتەش بە واسیتەی ئازای و هیممەتی ئەوانەوە لە دەست جەردە و ئەشقیا نەجاتی ئەبێ و بۆ خۆی ئەحەسێتەوە. لە ژمارە سیوێکی 16 تەموزی 1925 دا نووسیوێتی لە پاش مۆفەقەتی چوارتا. لە پاش مۆفەقەتی گەورەی شەڕی چوارتا کە لەگەڵ ئەشقیاکاندا کرا، عسکەریەکانی مەعەتی جەنابی کەرەنێڵ کامیرۆن بە کەمالی مۆفەقیەت حرەکەتیان کرد بۆ ناحیەی پێنجێن. چەند ڕۆژێک لەو ناوەدا جەولانیان کرد. لەو ڕێگەوبانەدا 3 کەس لە ئەشقیاکان کە تەسادوفی عسکەرەکەیان کردبوو کوژرابوون. لەو سنوور و حدودەدا لە ئەشقیا ئەسەرێ نەماوە. ئۆردووەکە ڕۆژی جومعەی ڕابردوو دەی مانگ بە کەمالی سام و هەیبەت بەسەر ناحیەی سۆرچکدا هاتنەوە بۆ سلێمانی. یاخوا بەخێر بێنەوە هەر موەفەق بن. لە ژمارە 36 20 ئاغۆستۆسی 1925 دا نووسیوێتی دەغالەت. لەم ڕۆژانەدا عەبازاغای مەحموود ئاغا دەغالەتی بە حکوومەت کرد و تەئمیناتی تەواویدا کە خۆی و ئەتباعی لە مەولا حازر بن بۆ ئیجرای هەموو ئەوامری حکوومەتی و لە مەولا ئیتاعەیەکی مطلقیان ببێ و قەتعیان عەلاقە و مناسەبەتیان لەگەڵ ئەشقیا و شێخ مەحموود نەمێنێ. لە ژمارە 52 دی کانونی ئەوەلی 1925 دا نووسیوێتی بەیاننامەیە کە لە تەڕەف ساحێبی ئیمزای خوارەوە بۆ ئەهالی قەرەداغ نێراوە حرفیەن تەقدیمی ئانزاری خوێندەوارانی چیرامی ئەکەین. بۆ عمومی کوێخا و ئیختیارانی دێهاتی ناحیەی قەرەداغ عەرز ئەکەم. عەزیزان، سەلام لە عمومتانەکەم. لە پاش عەرزی سەلام ئەم دووسێ کەلیمەیە عەرزتانەکەم خۆتان معلوماتان هەیە. 400 ساڵ لە زمانی حەزرەتی شێخ ئیسماعیلی ولیانەوە قودیسە سرڕەه و هەموو ناحیەی قەرەداغ بە پیر و موریدی و بە مڵکایەتی و بە حکوومەتی لەژێر دەستی ئێمەدا بووە. حتا حکوومەتی تورکیا غەیرەز ماها مەئموری تری لەسەر قەرەداغ تەعین نەکردووە. وەختی حربی عمومی بە متارەکە ئەم ویلایەتی مۆسڵەیتەرە کرد، ناحی سەنگا و قەرەداغیدا بەدەستی ئێمەوە. ئەمە 10 ساڵە بۆ دیانەت و مدافعەی وەتان خوێنی خۆمان ئەڕژێنین تا حاڵ 10 دەفعە خانەوێران و دەربەدەر بووین. ئەمین بن تا خودا قووەت بدا، دەستبەردار نابم. تەوەکول بە خودا. باز ئەم ساڵ لەسەر تەحریکات و تەزویراتی بەعزێ نامەرد و منافقاتی ئینگلیز خوا ئەم فەلاکەتە عەزیمە بەسەرمانە هات. لە خۆتان معلومە، حاجەت بە بەیان ناکا. غەیرەز دەربەدەری و فەلاکەت قیمەتی 3 ملیۆن لیرە حکوومەتی ئینگلیز زەرەری لە ئێمەداوە و ئەس خۆیشانمان هاکەزا. سەبەب بە حقوقی قەدیم و ئیسلامیەت مداخەلەی ئێوەم نەکرد. وتم مادام خۆمان دووچاری فەلاکەت بووین بە ئەم خەڵقە بمێنێتەوە چاکە. خۆتان معلوماتان هەیە هەردوو سەرچنار و ئەڵەبجە و شارباژێر و پێنجوێن ئەمە 5 ساڵە هەرچی واریداتێکیان ببێت تەسلیمی ئێمە یەکەن. سەری 1 زەڕە مخالەفی ئەمری ساحێبی جەنابی شێخ مەحموود ئەفەندیان نەکردووە. لە ناوی ئەم میلەتی کوردستانەدا ئێوە ناوی خۆتان ناوە چی؟ لە عەلەم زیاترن؟ نە. لە عەشیرەتی جاف ساحێب دەسترن؟ نە. فیکر و خەڵقی ئەوەڵ لەسەر دەرکەن تاکە خودا ئیسلامتان بکات.
حیات بمانەت ئینشاءالله ئەم وڵاتە بە ماڵی ئینگلیز و عەرەب نابێ. خلاصە بۆ تەحسیلاتی واریداتی عمومی مناسیبم نەزانی کە بە لەشکرێکی زۆرەوە خۆم بێم. ئەوا برادەران و فەرزەندان با دەفتەری عوشر ڕەوانم کرد. بلا خودگیری و بەقیل و قال عوشری زەخیرە و شینایی و توتن بە تەواوی تەسلیمی بکەن. شاید مخالفە بکەن ویا کەسانێ وا بە مەرقەدی پدەرم تا خودا قووەتمان بدا ئەز مەحوکردنەش قسوور ناکەین و دێهاتی سادات ئەحواڵێکی بەسەر هاتووە. ئینشاءالله دووقات حەقەسێنم. ئیتر گوناهی خۆتان بە گەردەنی خۆتان. لازمە تەبلیغی نامەتان عەرز بکەم. وەسەلام. ئیدارەی مەموری قەزای قەرەداغ و قۆماندانی عمومسواری غەریب. جواب بۆ کاغەزی شێخ حەمە غەریب کە بۆ هەموو کوێخای دێهاتی قەرەداغی نووسیوە. ئەم کاغەزەی سەرەوە هەر وەکو لووری چەقەڵێک وایە کە لە خاریجی ئاواییەوە بێت. چ وەختێ حکوومەتی تورک ویا بریتانیا قبوڵی ئەوەی کردووە ناحیەکی لە تەرەف ئەمانەوە کە ناوی خۆیان ناوە شێخ وا قووەت بدرێ و تەزیق بکرێت. لە چ زەمانێکدا شێخان خصوص شێخ حەمە غەریب ساحێبی 3 ملیۆن لیرە بوو. ئەگەر ئەم مقدارەشیان بوو بێت بێشوبها بە زۆر لە فەقیر و فقەرایان سندووە و دیارە ئەم پارەیە حرامە. زۆر چاک معلومە کە شێخ مەحموود دەپاش ئەوەی بوو بە دز و جەردەیەکی عادی شەو جەردەبێ حیاکانی ئەنار بۆ ئەوەی نانی فەلاح و جوتیارە قوربەسەرەکان بدزن و لە پاشا بەکەرەکانیانەوە ڕایان ئەکرد بۆ ئێران. ئایا ئەمە شتێکە فەخری پێوە بکرێت؟ ئەمەیە مەعامەلەی حاکمێک کە خەرج بسێنێت؟ لە هەموو کەسەوە معلومە کە حکوومەتی ئینگلیز ناوێت لە کوردستاندا هیچ شتێکی خەڵق ببرێت و مەیدانی کەسیش نادا کە دزیان لێ بکات، هیچ شێخ مەحموودیش. ئەمما حکوومەتی ئینگلیز بە نەوعێکی وەها محافەزەی حقوق و عادات و دیانەت و لیسانی کوردی کردووە کە لە هیچ مەملەکەتێکی مجاویرەدا کە بە کوردی مەسکوونە وەها نەکراوە. ئیتر ئەی عەزیز شێخ مەحموود، ئەو سەرینە بنێرە ژێر سەری خۆت کە هەموو کەسی ئەزانێت تۆ لەشکرێکی زۆرت نییە ئیلا تەنها تاقمێکی بێدینی قاتیل نەبێت. ئەجینا بۆچی وا دوورا و دوور لە ئێران دانیشتون؟ پەساپۆرتان نییە بۆ تورکیا بچن، یعنی بۆ ئەو مەملەکەتە کە وای پیشان ئەدەن مەعاونەتان بکات؟ بۆج نازانن دەمێکە تورکەکان دەرچی ئەوەیان کردووە کە سەعادەتی مەملەکەتەکەیان وا ممکنە کە ئەشخاصی وەکو ئێوەمانانی تیانە بێت بیناءن عەلەیهی سلێمانیش ئەتوانێ ئەوە دەرک بکە. لە ژمارە 56 چواردەی کانونی سانی 1926 دا ئەم ئاگاداریە بڵاو کراوەتەوە. ئیعلان: محمود ئەفەندی ڕئیسی بەلەدیەی سلێمانی بە سیفەتی ممەسیلی بەلەدیەی سلێمانی لەسەر حەفیززادە شێخ مەحموود کوڕی شێخ سەعید لە مەحکەمەی بیدایەتی سلێمانی ئیقامەی دەعوای کرد تەڵەبی تەحسیلی 1064 روپیە و 38 لیرەی کرد کە لە وەختی خۆیدا ئەم پارەیە لە تەرەفی ئەهالی سلێمانیەوە بۆ جەلبی ماچینەیەکی تەبع تەبەڕوع کرابوو لە تەرەفی شێخ مەحموودەوە غەزب کراوە. لەبەر ئەمە کە مدعی عەلەیهی محلی ئیقامەتی مەجهولە بیناءن عەلەیهی بۆ محاکەمە 30 کانونی سانی 1926 ڕۆژی دووشەممە سەعات 5 عەرەبی تەعین کرا. لە وەختی معەندا ئەگەر مدعی عەلەیهی خۆی بیزات حازر نەبێ ویا وەکیلێکی مصدق بۆ محکەمەی بیدایەتی سلێمانی نەنێرێ بەپێی ئوسوڵ محاکەمە لە حەقی بە غیابی ئیجرا دەکرێت. محکەمەی بیدایی سلێمانی. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. لکاندنی کوردستانی جنوبی بە عێراقەوە لە ژمارە 29 مارتی 1925 دا دەربارەی دانانی یەکەمین متەسەڕیفی عێراق لە سلێمانی نووسراوە. ڕۆژی 7 مارتی 1925 لە خانەدانی سلێمانی و لە منەوەران و مەعاریفپەروەرانی کورد جەنابی ئەحمەد بەجی تۆفیقبەگ بە متەسەڕیفی سلێمانی تەعین کرا. بە مناسەبەتەوە بە حزوری عمومی ئەشراف و ڕوئەسای دەوایر لە تەرەف جەنابی کاپتان چەپمەنەوە ئەم نوتقە جوانە بە کوردی خوێندرایەوە. حەزرەتی کیرام، ئەمڕۆ ئێوە لە تاریخی خۆتانە گەیشتونە مەرتەبەیەکی مهم و من فوق العادا مەسرورم کە وەزائیفی متەسەڕیفیات دەور ئەکەمەوە بۆ یەکێ لە عنسوری خۆتان. لازم ناکە بۆ من باز دە و ئینقیلاباتە بکەم کە دیوتانە. فقط ئومێدم وایە کە ئەهلی لیوای سلێمانی ئێستا لەسەر ڕێگای ڕووناک بن و مەشەقەت و ئەزیەتی زەمانی ڕابردووتان لە ناو سەعادەت و ئیسراحەتی ئیستیقبالدا لە فکر بچێتەوە. جەنابی ئەحمەد بەجی تۆفیقبەگ زۆر چاک ئەناسن و لام وایە کە سوورەتی ئینتیخابی جەنابی ئەحمەد بەگ بۆ متەسەڕیفی لای کوردانی لیوای سلێمانی موافق و مصیبە. ئەمینم کە حیاتی شخصیە هەرچی ببێ بەرتەرەف ئەکرێ و هەمووتان لە ئیدارەدا بە عینی سەداقەت و ڕاستی کە لە زمانی بوحران و خەتەردا لەگەڵ منا کردوتانە مەعاونەت و تەقویەی ئەفەرمون. و ئەمینم کە جەنابی ئەحمەد بەجی تۆفیقبەگیش لە ئیدارە و معاملەدا زۆر منصیف و بێتەرەف ئەبێ و بۆ تەطبیقی عەدالەت دەرحەق بە هەموو کەسێ سعیە فەرمێ.
ئێستا وەختی ئەوە هاتووە کە نیزاعی جوزئی و بێ ئەهەمیەت بەرتەرەف و کوردەکانی لیوای سلێمانی بۆ تەمینی سەعادەت و ئیسلاحەت و ئیستیقبال پێکەوە سەعی بکەن. ئێوە ئێستا ناوێکی چاکتان بۆ خۆتان داناوە کە لازمە زۆر بە دقەدڕای بگرن کە نەسلی ئاتی بۆی ئیسپات ببێ کە ئێوە بناغەیەکتان بۆ تاریخی تەرەقی تەسیس کردووە. بەعزێکتان ڕەنگە ئەم تەرەقیە زۆر بە سست و هێواشی بزانێ، فەقەت لازمە ئینسان بزانێ ئیمبراتۆری بە ڕۆژێک تەسیس ناکرێ. مقابل بۆی کە ئەمڕۆ تەشریفتان هاتۆتە ئێرە تەشەکورتان ئەکەم و بەدڵ تەبریکتانەکەم. سامعین بە کەمالی مەسروریەت چەپڵیان لێدا و لە عەقب ئەوەوە جەنابی متەسەڕیف ئەحمەد بەجیش نوتقێکی تریدا و لە تەلەبەی مەکتەب عەبدولقادر ئەفەندی نوتقی ئاتی بە حزوری زەواتی محتەرەمە خوێندەوە، سوورەتی عەینەن دەرەجکرا. ئەی زەواتی محتەرەم، لە هەمومانەوە معلومە کە لە قوپۆپی درەختەکانی باغی وەتەنەکەمان لەژێر هەرەسی بەفر و سەرما و زوقمی زستانی حادیسات و لافاوی ئینقلاب و بە میقڕۆبی زوڵم و ئیستیبداد بەنەوعێ وشک بووبوون ومێدی ژیانەوە و ئیعادەی حیاتیان لێ نەدەکرا. هەتا لوتف و مەرحەمەتی حکوومەتی فەخیمە وەک شنەشنی بای وعدا لەم دەمە بەهارەدا ڕووی تێکردن. سەر لە نوێ ژیانەوە و تەرەواتی حیات کەوتەوە جوودیان، کۆبکەی سەرپەلیان پشکوت، چونکو لە خانەدان و ئەشرافی وڵاتەکەمان لە منەوەرانی مەملەکەت لە وەتەنپەروەرانی کورد جەنابی سەعادەت مەئاب ئەحمەد بەگ دامە تەوفیقاتوه بە متەسەڕیفی لیواکەمان تەعین فەرموورە. لەو خصوصەوە باخی ئامالی میلەت و مەملەکەت بەیەک دەفعە زیندوو بووبووەوە و من بعد ئومێد دەکەین لە سایە عەدالەتی حکوومەتی فەخیمەدا جەنابی متەسەڕیفی غەیور تەرەقی بە مەعاریفمان بدا. ئیتر بە ناوی مەنسوبینی مەعاریف شکرانی لوتفی حکوومەتی فەخیمە و تەبریکی جەنابی متەسەڕیفی ئەکرەمی دەکەین، هەربژی حکوومەتی فەخیمە و حکوومەتی عێراق، هەربژی متەسەڕیفی تازەمان، بژی میلەتی کورد، تەلەبەی مەکتەبی سلێمانی عەبدولقادر حیشمەت. لە ژمارە 28 حوزەیرانی 1925دا لەژێر سەرناوی ئینتیخابی مەبعوثدا نووسیوێتی ڕۆژی چوارشەممە 24 مانگ ئینتیخابی مەبعوث تەواو بوو. لە نەتیجەدا محەممەد ساڵح بەجی محەممەد عەلی بەگ بە 145 ڕەئی، میرزا فەرەجی حاجی شەریف بە 137 ڕەئی و ئەمین زەکی بەجی بێکباشی ئەرکان حەرب بە 125 ڕەئی، ئەحمەد بەجی عوسمان پاشا بە 110 ڕەئی بۆ مەبعوثی لیوای سلێمانی ئینتیخاب کراون و دانران. ئەم زەواتە محتەرەمانە کەوا بۆ مەبعوثی لیواکەمان هەڵبژێراون بە ناوی هەموو میلەتەوە عەرزی تەبریکیان ئەکەین و بە دڵ و بەجیان دوعای مۆفەقیەتیان تەقدیمەکەین. ئومێدمان وایە کە ئینشاءالله ئەم وڵاتە بە واسیتەی هیممەت و سعی ئەم زەواتە محتەرەمەوە زۆر شتی باش و چاکی بۆ بێ و بچێتە ڕیزی وڵاتانەوە. زاتەن ئەمەل و ئومێدی زۆر زلی ئەم وڵاتە بەسراوە بە نەتیجەی سعی و هیممەتی ئەمانەوە. ساخوا تەوفیقیان بدا. ئامین. لە ژمارە 44 15 تشرینی ئەوەلی 1925دا لەژێر سەرناوی هاتندا نووسیوێتی لە مقتەدیرینی عەدلیە حقوقپەروەر جەنابی جەمالەدین بەجی بابان بە حاکمی منفەریدی مەحکەمەی سلێمانی و جەنابی شێخ مستەفا ئەفەندی قەرەتاغی بە قازی و جەنابی ساڵح زەکی ئەفەندی بە باشکاتبی عەدلیە و کاتبزادە جەنابی فەتاح ئەفەندی بە کاتبی شەرعیە تەعین کراون. ڕۆژی چوارشەممە 14 مانگی جاری بۆ مباشرەت بەم وەزیفە تازەیان تەشریفیان هێناوەتە سلێمانی. لە پاش عەرزی تەبریک و بەخێرهاتن تەمەنای موفەقەتیانەکەین. لە ژمارە 45 22 تشرینی ئەوەلی 1925دا لەژێر سەرناوی ئیعلان دانووسیوێتی اعتیباران لە ڕۆژی 14 تشرینی ئەوەلی 1925ەوە لە لیوای سلێمانیدا مەحکەمە تەشەکولی کردووە. ئەم مەحکەمەیە سەلاحیەتی بینینی هەموو داوایەکی سوڵح، بیدایەت، شەرعیە، جەزا، کوبرای هەیە و بەپێی قانون هەموو محاکەماتیش بە ئاشکرایی ئەبینرێ. هەموو کەسێکیش بە کەمالی سەربەستی بە ئەو شەرتەی کە ڕیعایەت بە ئادابی محاکەمە بکات ئەتوانێت لە محاکەمەتدا حازر ببێ و گوێ لە محاکەمات بگرێ. حاکمی منفەریدی سلێمانی. لە ژمارە 53 حەڤەی کانونی ئەوەلی 1925دا نووسیوێتی بۆ ئەوە دایر بە سیاسەتی سوئی تەفاهم حاصل نەبێت و بۆ ئەوە هەموو کەس حەقیقەتی لێ معلوم ببێت و بتوانن لەو هەموو درۆ دەلەسا تەفریقی بکەن کە لە تەرەف بەعزێ ئەشخاصەوە کە ئەبێتە مانعی تەرەقی وڵاتەکەیان بڵاو ئەکرێتەوە وا لە ژێرەوە عەینەن سوورەتی کاغەزی فەخامەتی مەندووبسامی دەرج ئەکەین کە لەم بینەدا بۆ شێخ مەحموود نووسراوە. دیوانی فەخامەتی محتەمیدی عامی عێراق، بەغداد 4 تشرینی نیسانی 1925 بۆ شێخ مەحموود. مدەتێ لەمە پێش کاغەزی ئێوە بە تاریخی 20 ئاغۆستۆس بە واسیتەی مفەتیشی ئیداری سلێمانیەوە گەیشت. لە خصوص ئیفاداتی سیاسیەوە کە لەو کاغەزەدا بەیانتان کردبوو جواب هەر ئەمەیە کە حکوومەتی معەزەمی بەریتانیا
قەرار و عەزمی قەتعی کردووە کە ئەبێ کوردستانی جنوبی لە داخلەی مەملەکەتی عێراقدا بمێنێتەوە. مع هذا بە نەزەری ئەهمیەت تەماشای ئەوە کراوە کە مەئمورینی کوردی بۆ تەعین بکرێت و بۆ مەعامەلاتی ڕەسمیە و تەدریساتی مەکاتیب زبانی کوردی ئیستیعمال بکرێت کە ئەمە لە ئیستیقبالیشدا ڕعایە دەکرێت. معلومە کە چ حکوومەتی ئێران و چ حکوومەتی تورکیا لە هیچ زمانێکدا ئەم نەوعە ئیمتیازاتیان بە کوردەکان نەبەخشیوە و لە ئێوەشەوە معلومە کە حکوومەتی تورکیا ئێستا دەرحەق بە کوردەکان سیاسەتێکی ئێجگار زاڵمانە و ئاعتیسافکارانە تەطبیق ئەکاو بۆ مەحوو پایەماڵکردنی دیانەت و زبان و مەنافعی کوردەکان سەعی ئەکا. ئێستا کوردەکانی عێراق بە واسیتەی ئەو ئیلتیفات و مەرحەمەتەوە کە لە حکوومەتەوە دەربارەیان ئەکرێت لە هەموو کوردەکانی سائیری مەمالیشی تر مەسرورتر و خۆشحاڵترن. لەبەر ئەوە تەحریکاتی ئێوە بۆ عەشایری کوردی بەزەدی حکوومەت ئەبێتە باعیسی بەڵای عەزیم بەسەریانە و تەشەبوساتی ئێوە بەرامبەر بە قووەی حکوومەتی بەریتانیا کە موئەیدی عێراقا بێفائیدە و بێعەبەز ئەمێنێتەوە. ئەگەر لە حرەکاتی ئێستاتانە عیناد و دەوام بکەن لە نەزەری عالەمدا شەرەفتان زایل ئەبێت و هەر وەکو دزێکی عادی تەماشاتان ئەکرێت و عاقیبەت دووچاری فەلاکەت و موسیبەتی عەزیمە بن. ئێستاش وەکو جاران حازرم بۆ ئەوەی ئێوە قبول بکەمە بەغداد و احترامی شەرەف تەئمینتان ڕابگرم و لە خصوص مستەقبەلەوە مزاکەرەتان لەگەڵ بکەم و ئەگەر لە پاژاتن ئارەزوتان کرد بۆ جێگای خۆتان عەودەت بکەنەوە تەعاهود ئەکەم مانعی عەودەتتان نەبم. ئەگەر فکری ملاقاتی منتان هەیە ئەبێ زوو بێن چونکە ڕۆژی سێمی کانونی ئەوەل بە ڕوخسەتی 3 مانگ ئەچمەوە بۆ لۆندار. هێنری دۆبس، ماندووبی سامی عێراق. بینەوە سەر بەحسی ئەخلاق و ئەتواری حەقیقی شێخ مەحموود و تاقمەجەردەکەی وا دیارە فەخامەتی مەندووبی بە هیچ سوورەتێ بۆ ئیخفال نەکراوە و ئەخباری فەخامەتی مەندووبی سامی زۆر سادە و بەسیتە. علاوەتەن ئێمە بە تەواوی مەزون کراوین بۆی کە بڵێن شێخ مەحموود ئایا ئەم تەکلیفە بە قیمەتە قبول بکە و یا تەرجیحی ئەوە بکە کە حیاتی خۆی لە خەجاڵەتیدا خیتان پێ ببینێ. یەک شت هەیە کە معلوم و محەققە، ئەویش ئەمەیە کە بە قەتعی جارێکی تر بە شەخصێکی وها ئاعتیبار ناکرێ کە وەزائیفی حاکمێک ئیفا بکە. ئەگەر بێت و خۆی ویا هەر کەسێ لە تەرەفدارەکانی خەیاڵی ئەوە بکەن کە جارێکی تر ئەبێتەوە بە حاکمی سلێمانی دوی کڵاوی بابردووەکەون. زۆر هەبوون ویان ئەزانی کە شێخ مەحموود لەبەر توونڕەوی ئاینی نەیتوانیوە لەگەڵ ئینگلیز ڕێکبکەوێ و دەوڵەتی کوردستان دابمەزرێنێ. بریتانیا استراتیجی دانراوی خۆی هەبووە بۆ کارکردن لە ناوچەکەدا، نە لەگەڵ ئامانجەکەی شێخ مەحمووددا ڕێکەوتووە و نە لە توانای شێخ مەحمووددا بووە بیگۆڕێ. وەڵامی ڕەسمی بەرزترین دەسەڵاتی ئینگلیز لە عێراقدا بۆ شێخ مەحموودی سەرکردەی شۆڕش و داواکاری مافی نەتەوەی کورد ئەمە بووە. لە خصوص ئیفاداتی سیاسیەوە کە لەو کاغەزەدا بەیانتان کردبوو جواب هەر ئەمەیە کە حکوومەتی موعەزەمەی بەریتانیا قەرار و عەزمی قەتعی کردووە کە ئەبێ کوردستانی جنوبی لە داخلەی مەملەکەتی عێراقدا بمێنێتەوە. کێشەی مووسڵ. هێزەکانی بریتانیا دوای ڕاگرتنی شەڕ لەگەڵ عوسمانی هێشتا مووسڵیان داگیر نەکرد بوو، بەڵام پێشڕەویان کرد تا مووسڵیشان کرد. تورک ئەمەی نەئەسەلمان کاتێ مستەفا کەمال کاروباری گرتە دەست داوای گەڕانەوەی ویلایەتی مووسڵی ئەکرد و ئینگلیزیش ئەیویز لەگەڵ ویلایەتەکانی بەغداد و بەسرا لێشی بدا و دەوڵەتی عێراقیان لێ دروست بکە. ئەم کێشەیە بە چارەسەر نەکرایی مایەوە، بە گفتوگۆی دووقۆڵی تورک و ئینگلیز نەتوانرا بەلادا بخرێ. لەبەر ئەوە خرایە بەردەم کۆمەڵەی گەلان. کۆمەڵەی گەلان دەستێکی تێکەڵاوی نار بۆ ئەوەی لە نزیکەوە هەلومەرجی ویلایەتی مووسڵ ببین و بیرۆڕای دانیشتوان وەربگرن و ئەوانیش بیرۆڕای خۆیان لەسەر ئەوەی ویلایەتی مووسڵ بدرێتەوە بە تورکیایان بخرێتە سەر عێراق بدەن بە کۆمەڵەی گەلان بۆ ئەوەی دوابڕیاری لێبدا. زۆری هەڵبژاردەی کورد لەو سەردەمەدا تێگەیشتون کە ئینگلیز ڕێگەی دامەزرانی دەوڵەتی کوردی نادا، لەبەر ئەوە ئەهوەنە شەڕێن عێراقیان پێ باشتر بووە، بە تایبەتی کە لەو کاتەدا تورکیای کەمالی بە درڕندانەترین شێوە خەریکی سەرکوتکردنی کوردەکانی تورکیا بووە. ڕەشید نەجیب لە ژمارە 18 نووسیوێتی ئەگەر سەرفی نەزار لەمانەش بکەین و بینە سەرباسی میلیەت هەموو کەس دەیزانێت کە ئەکسەریەتی ویلایەتی مووسڵ کورد و عەرەب تەشکیلەکە. ئەوە بێشوبهەیە کە عەرەبەکانی ویلایەتی مووسڵ لە عێراق زیاتر هیچ شتێکی تریان ناوێ. بینەوە سەر کوردەکانی ئەو ویلایەتە ئەگەر بەپێی ئامالی خۆیان حکوومەتی کوردیە تەشکیل نەکرێ و کوردستانی سەرەوە کە ئێستا لە ژێر پێی تورکی زاڵمە ئەناڵێنێ نەجات نەدرێ، بێشکو شوبها ئیتیحاد لەگەڵ عێراقدا تەرجیح دەکا لە بوونە خزمەتکاری تورک. ئەمەش لە نوقتەی ئیقتیسادیات و تیجارەت و محافەزەی موجودێتی میلیەی کورد شتێکی لازم و سەریحە و هیچ کوردێک نییە دەفعەیەکی کە بیەوێ بچێتە ژێربەندی ئەسارەت و ئیستیبدادی تورکەوە، چونکە ئەوسا هەر سەروات ئیقتیسادیات تیجارەتمان مەحو نابێتەوە، بەڵکە ناموسی میلی موجودیەتی قەومیەمان ئەکەوێتە تەهلوکە و دەفەوتەیە. ژیانەوە بە وردی دوای هەواڵەکانی کێشەی مووسڵ کەوتووە، بۆیە سەرچاوێکی گرنگە بۆ زانینی زۆر لە ڕووداوەکانی ئەو سەردەما.
لەو سەردەمەدا لە مووسڵ ڕێکخراوێک دروست کراوە بە ناوی جەمعیەتی مدافعی حدودەوە بۆ ئەوەی لای کۆمەڵەی گەلان هەوڵ بدا مووسڵ بخرێتە سەر عێراق. ئەم هەواڵە لە ژمارە 15دا بڵاو کراوەتەوە. لە پاشکۆی ژمارە 15دا لە ژێرناوی علاوەی غەزەتەی ژمارە 15 ژیانەوەدا نووسیوێتی بۆ مدافعی وەتەنی معزەز و محافەزەی حدودی حازرەی ویلایەتی مووسڵ تەزاهورات و تەشەبوساتێکی وەتەنپەروەرانە کە لە تەرەفی عمومی عێراقیەکان و بالخاسا لە تەرەف ئەهالی و جەمعیەت مدافعی مووسڵەوە ئیجرا کراوە، موجیبی سرورێکی عەزیم و مەداری تەشەکر و ئیفتیخاری عمومی ئەهالی سلێمانی بوو. بۆ ئەم وەزیفە وەتەنیە و حقوقی مەشروعەمان کە مدافعی بکەین مڕەکەب لە عمومی ئەشراف، عولەما، سادات، توجار، زوراع و سائیری سفوفی ئەهالی بە ناوی جەمعیەتی مدافعی وەتەنەوە جەمعیەتێکی گەورە تەشەکولی کرد. غایە و ئەساس مەقسەدی ئەم جەمعیەتە محافەزەی حدودی ویلایەتی مووسڵە کە جوزئێکی لایەنفەچی عێراقە. بۆ تەئمینی ئەم غایە و مەقسەدە هەموو نەوعێ سعی تەشەبوسکردن جەمعیەت بە وەزیفەیەکی ئەساسی عەد ئەکا و لەم خصوصەوە لە تەرەف هەر جەمعیەت و هەر فەردێکی عێراقەوە هەر تەشەبوسات و ئیقداماتی واقع ببێ لە تەرەف جەمعیەتی ئێمەوە نائیلی مزاهراتی مطلقە ئەبێ. لە ژمارە 16دا پرۆگرامی جەمعیەتی مدافعی وەتەن و ناوی دامەزرێنەرەکانی بەم جۆرە بڵاو کردوێتەوە. ئەساسی پرۆگرامی جەمعیەتی مدافعی وەتەن لە سلێمانی مادەی 1 ئەم جەمعیەتە بە ناوی جەمعیەتی مدافعی وەتەن تەشەکل ئەکا. 2 ئەساس و غای ئەم جەمعیەتە مدافعی وەتەن و حدودی حازری ویلایەتی مووسڵە کە لە متەمیماتی عێراق مەعدودە. 3 ئەفرادی ئەم جەمعیەتە خۆی بە کوردێکی عێراقی ئەناسێ و وەتەن و مەملەکەتەکەیان لەگەڵ ویلایەتی مووسڵدا بە جوزئێکی لایەنفەچی عێراق عەد دەکات. 4 بۆ تەئمینی ئەم غایە کە لە مەوادی سەرەوە زیکر کراوە و کافیل و زامنە بۆ سەلامەت و سەعادەتی وەتەنیە و عمومیەمان بە هەموو نەوعێ سعی و تەشەبوسکردن و عند الإجاب تحريرا وشفاها بۆ مەقاماتی ڕەسمیە مراجعەت و ئەفکاری عمومیە بۆ ئیفای ئەم مەقسەدا تەنویرکردن بە وەزیفەیەکی ئەساسیە بۆ خۆمان عەد ئەکەین. 5 لە داخلی ئەم پرۆگرامەدا بۆ نەشری ئەفکار و تەمسیلی هەیئەتی عمومیەی جەمعیەت و بۆ عەرزکردنی ئەفکار و حسیاتی جەمعیەت بە مەقاماتی لازمە لە ئاعزای جەمعیەت هەیئەتێکی دائیمە لە تەرەف ئەفرادی جەمعیەتەوە بە ڕەئی خەفی و ئەکسەریەتی ئارا ئینتیخاب و تەشکیل کرا. لە داخلی ئەم پرۆگرامەدا کە لەسەرەوە نووسراوە ئەعزایەتی ئەم جەمعیەتەمان قبوڵ و دەرعوه دەکرد. بە کەمالی مەسروری بەیانی ئەکەین کە ئەم پرۆگرامە و تەشکیلکردنی ئەو جەمعیەتە لە سلێمانیدا لە تەرەف حکوومەتەوە تەصدیق کرا. لە ژمارە 23 شوباتی 1925دا لە ژێر ناوی بەیاننامەدا نووسیوێتی ئێمە کە ئەفرادی ئەم وەتەنین و لە ئەشراف و متەحەیزانی کورد ئەژمێرێن بە ئیتیفاقی عمومی عولەما، سادات، ئەشراف، توجار، زوراع بۆ مدافعی وەتەنەکەمان بالئینتیخاب جەمعیەتێکمان تەشکیل کردووە. غایە و مەقسەدی ئەم جەمعیەتە و عمومی تێگەیشتوانی میلەت ئەمەیە کە ئەم ئەحواڵ و فەلاکەتانە کە لەمە و پێشچاومان پێکەوت دەفعەیەکی تر نەیبینینەوە. ئەو زوڵم و مەعامەلە بێڕەحمانە کە لە تورکەکانماندی هەموو زۆر چاک ئەیزانین لە حربی عمومیدا سولس و بەڵگا نیسفی میلەتەکەمان لە برسانە مردن و هەزاران لە ئەفرادی میلەتەکەمان بێگوناه و بێجورم ئیعدام کران. مەزاڵمی تورک ئەمڕۆ لەگەڵ ئەو وەختەیشدا قیاز ناکرێ، 1000 قات زیادی کردووە. ئێمە ئەمانەوێ ئەم میلەتەی ئێمەش وەکو میلەتانی تر لە مەولا بەڕەحەتی و ئیسراحات ئیمراری حیات بکا و تیجارەت و زەراعەت و ئیقتصادیاتی منتەزەم و سەرباز جەریان بکە. زاتەن لە عمومیشەوە معلومە کە هەموو معاملاتی تیجاریە و ئیقتصادی ئێمە لەبەر ئەوە بە عێراقەوەیە بێ عێراق ژیانمان نابێ. لە داخلی ئەم فکر و مەقسەدەدا کە مەنافعی عمومی تێدایە ئومێد ئەکەین هەموو ئەفرادی میلەت بە کەمالی فیداکاری مەعاونەت و تعقیبی سلکی ئێمە بکەن و هەرکەس لە داخلی ئەم پرۆگرام و غایە فکر و ملاحەزاتێکی باش و جوانی بێ لوتفەن بەیانی بفەرمێ و ئێمەش مع المەمنونیە قبولی ئەکەین. هەرکەس غەیری ئەم فکرەیە غایە و مەقسەدێکی تر تعقیب بکە لە نەزەر جەمعیەت و عمومی میلەتی کووردا بە خائینی وەتەن و دوژمنی میلەت عەد ئەکرێ. 19 شوباتی 1925 جەمعیەتی مدافعی وەتەنی سلێمانی لە سلێمانی ئەم کۆمەڵەدا مەزرا بوو ئەوەی لە بەردەم کۆمیتەی لێکۆڵینەوەی کۆمەڵەی گەلاندا هەوڵ بدەن سلێمانی بخرێتە سەر عێراق و نەدرێتەوە بە تورکیا. یەکێ لەو بابەتە گرنگانی ژیانەوە بڵاوی کردوێتەوە سوورەتی متەرجەمەی راپۆرتی هەیئەتی حدودا کە تەقدیمی جەمعیەتی ئەقوام کراوە دەربارەی مەسئلەی حدودی بینی تورکیا و عێراق بە موجیبی قەراری 30 ئەیلولی 1924 ئەم راپۆرتەی بە زنجیرە لە ژمارە 42 تا ژمارە 53 بڵاو کردوێتەوە. پێشەوەی بڵاوکردنەوەی راپۆرتەکە تەواو ببێ بڕیاری کۆمەڵەی گەلان دەرچووە و ناکۆچیەکەی بە قازانجی بریتانیا بەلادا خستووە و ویلایەتی مووسڵی داوە بە عێراق.
ژیانەوە لە پاشکۆی ژمارە 53 حەڤەی کانونی ئەوەلی 1925دا بڕیارەکەی کۆمەڵەی گەلانی لەژێر سەرناوی ملحەقی ژیانەوە ژمارە 53 بەم جۆرە بڵاو کردوتەوە. قەراری عیزبەت الئومەم لە خصوص مەسئەلەی مستەوە لە جنوبەوە بۆ فەخامەتی مەندوب السامی بەغداد ڕۆژی 16 کانونی ئەوەلی 1925. مەجلیسی عیزبەت الئومەم ئەم پاژنیوەڕۆیە بە ئیجماعی ئارا موافقی ئاتی قەراری حەلیدا. مادە 1. حدودی بینی تورکیا و عێراق موافقی خەتی برۆکسل ئەبێت کە لە مەجلیسی برۆکسلدا لە 29 تشرینی ئەوەلی 1924دا قەرار درابوو. 2. مەجلیس داوەتی حکوومەتی بەریتانیا دەکات کە بەپێی ئەو معاهدەیە لەگەڵ عێراق هەیانە و لە تاریخی 27 ئەیلولی 1924دا لە تەرەف مەجلیسەوە تەزدیق کراوە معاهدەیەکی تر بکە بۆ دەوامی ئینتیداب بەسەر عێراقدا بۆ 25 ساڵی تر و ئەم معاهدەیە تەسلیمی عیزبەت الئومەم بکە، مەگەر کە لە پێش ئینقازی ئەم مودەتەدا عێراق خۆی لە مەجلیسی عیزبەت الئومەمدا تەمسیل بکە موافقی مادەی 1 قانونی مەجلیسی عیزبەت الئومەم. ئەگەر لە ظەرفی 6 مانگدا ئیجرای ئەم ئیتیفاقە ئیقتیران بە معلوماتی عیزبەت الئومەم کە ئەو وەختە مەجلیس ئیعلانی ئەکا کە ئەمە قەتعیە و نهائیە، ئەو وەختە ئەو تەدابیرە بەیان ئەکا کە مقتەزیە بۆ تەمینی خەتی حدودی سالیف و زیکر. 3. حکوومەتی بریتانیا دعوت ئەکرێ بۆ ئەوەی کە لە داخلی سەلاحەتی ئینتیدابی خۆیدا تەمینی ئاسایشی کوردەکانی عێراق بکە، تەمیناتێک کە لە بابەت ئەو شکلی ئیداری محەلیەوە کە لە تەرەف لوجنەی تحقیقاتەوە لە ختامی راپۆرتدا تەوسیە کراوە. 4. حکوومەتی بریتانیا دعوت ئەکرێ کە لە داخلی سەلاحەتی ئینتیدابی خۆیدا هەتا ممکن ئەبێ ڕعایەتی ئەو اقتراحانە بکە کە لە تەرەف لوجنەی تحقیقاتەوە بەیان کراوە لە بابەت تەدابیری تەمینی تەسهیلات و سعی بۆ مساوات لە بینی عمومی عناصری مەوجودەدا وەکەزا لە بابەت تەدابیری تیجاریەوە کە لە تەوسیەیەکی مەخسووسەی راپۆرتەکەدا بەیان کراوە. لە ژمارە 54دا وتاری لەسەر ئەم باسە نووسیوە و ریپۆرتاجی درێژی لەسەر ئەو ئاهەنگانە بڵاو کردوێتەوە کە بەم بۆنەیەوە کراون. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 لایانی ئەدەبی چیرۆک لە ژمارە 28-26 حوزەیرانی 1925دا لەژێر سەرناوی لە خەوما نووسراوە لە تەرەف شەخسێکەوە خەوێکی زۆر عەجایب و غەرایب بینراوە. ئەم خەوا حەیات و ئیدارە و ڕابواردنی چەند ساڵێکی ئەم وڵاتە ئەنوێنێ، گەلێ ئەسراری خوێناوی وەحشیانە دەرەخات، زۆر ئەحواڵی خصوصیە خاتە بەرچاوی ئەم عالەمە. جارێ لە پێشەوە هەفتەی بەعزێک لەو خەوا لەم غەزەتەیە دەرج ئەکەین. لە نوسخەی پاش ئەم نوسخەیەوە ئینشاءڵڵا دەستی پێکرێ لەسەر هەموو کەسێ لازمە هەتا دوا کەلیمەی زۆر بە دیقەت بخوێنێتەوە و هەتا نەتیجەی وازی لێ نهێنێ. لە ژمارە 29 بە زنجیرە ئەم نووسینە بڵاو کراوەتەوە، ئەو کاتە بێ ئیمزا بڵاو کراوەتەوە، بەڵام زانراوە کە نووسەرەکەی جەمیل سائیبە و دوای گۆڕینی ناوی ڕۆژنامەکەش بە ژیان هەر بەردەوام بووە، بەڵام هەمووی بڵاو نەکراوەتەوە. جەمیل سائیب کە عارف سائیبی برای و جەمال عیرفانی ژنبرای بە بێتاوان و بەبێ ئەوەی بکوژەکانیان سزا بدرێن لەو ڕووداوانەدا کوژرا بوون، چیرۆکێکی لەژێر ناوی لە خەوما لەسەر سەردەمی حکمی شێخ مەحموودا بە زنجیرە بڵاو کردەوە. لە خەوما بە یەکێ لە هەوڵە سەرەتاییەکاندا ئەنرێ بۆ نووسینی چیرۆکی هونەری. شعر ژیانەوە بایەخێکی زۆری بە شعر داوە، کەم ژمارە هەیە شعری تێدا نەبێ، ئەوانەی شعریان تێدا بڵاو کردوێتەوە: سعید فەوزی لە ژمارە 3 و 4 و 19 و 25دا، ئەحمەد موختار لە ژمارە 6دا، مستەفا وافی لە ژمارە 6دا، علی کەمال لە ژمارە 7 و 9 و هاواری وەتەن لە ژمارە 14 و 18 و لە ژمارە 25 و 26 و 51دا، عین هادی لە ژمارە 12دا، میم نووری گریەی خوسران لە ژمارە 12دا و کەرکوچی لە ژمارە 43 و 44 و شینی شەیدانی کورد لە ژمارە 47دا، زێوەر شەماڵی شاخی شیمال لە ژمارە 30دا، میم ڕاسخ لە ژمارە 25دا، محەممەد فەرەج لە ژمارە 32دا و فایق عەبدوڵڵا لە ژمارە 33دا و محەممەد ئەفەندی تەلەبەی مەکتەب لەسەر بڕیاری کۆمەڵەی گەلان لە ژمارە 54دا شعری بڵاو کردوێتەوە. لە ژمارە 19 دوی مارتی 1925دا شعرە بەناوبانگەکەی حاجی قادری کۆیی کە دژی دا و دەستگای عوسمانی نووسیوێتی بڵاو کردوێتەوە: حاکمی ڕێگری مەعموریە، قازی دزی ڕۆژ، وزەرای و وکەلای گورگە، ڕعیەت گەلەیە. هەروەها لە ژمارە 41دا شعرێکی تری بڵاو کردوێتەوە. نوێکردنەوەی شعر لەو سەردەمەدا چەندین شاعیری بەتوانا لە سلێمانی بوون، لەوانە بێخود، حەمدی، زێوەر، عەلی کەمال باپیر.
بێخود و حەمدی هیچ شعرێکیان تێدا بڵاو نەکردوێتەوە. لەناو ئەوانەدا میم نووری ڕێچکەی نوێکردنەوەی شعری کوردی گرتووە، لە هەندێک لە شعرەکانیدا ڕەنگی داوەتەوە. لە ژمارە 12دا لە گریەی خوسراندا ئەڵێ: بگری ئەی شاعیری ناتەوان بگری، مرد لە ڕۆحی منە هەموو ئامال، بێخودانە کفن بە دۆش مەلال، ئەگەڕێ سەرسەری پەری خەیاڵ. لە ژمارە 14دا لە هاواری وەتەندا ئەڵێ: دوێ شەو لە خەودیم کە ژنێ مشفق و مەعسووم، هاواری کرد من وەتەنم مادەری ئێوەم، ئەی فەرموو بە حوزنێکەوە زۆر عاجز و مەغموم، هەم داری سەمەردارم و هەم لەزەتی میوەم. شعری سیاسی. بابەتە سیاسیەکانی شعرەکانی ناو ژیانەوە لە چەند تەوەرێکدا ئەخولێنەوە: خۆشەویستی ڕۆمانسی نیشتیمان، پروپاگەندە بۆ عێراقی بوون، دژایەتی شێخ مەحموود، ستایشی حکوومەتی بەریتانیا و کۆمەڵەی گەلان، هاودەردی لەگەڵ شۆڕژگێڕانی کوردستانی تورکیا. خۆشەویستی ڕۆمانسی نیشتیمان و ئامۆژگاری بۆ خوێندن و زانین. عەلی کەمال 6 شعری لە ژمارە 7 و 9 و 18 و 26 و 51دا بڵاو کردوێتەوە. لە ژێر سەردێڕی هاواری وەتەندا شعرێکی درێژی نووسیوە. لە سەرەتاکانیدا ئەڵێ: ئەم شەو لە خەوە من بەدیهی وەتەنم دی، زۆر جوان و بەشوش و فەرەح و شۆخ و شەنم دی، مەسرور و تەڕ و تازە پڕ غەنەج و فەنم دی، خۆش عیشوە وەکو ئاهوی چین و خوتەنم دی، پرسیم چییە ئەم خۆشی و ئەم زەوق و سەفایە، ئەم شادی و شەوق و تەرەبی بێحەد و غایە، فەرمووی کە لەمە و پێش منی بێچارە ئەسیر بووم، بەینێ بوو بەدەست جەور و جەفای تورکەوە پیر بووم، بێمایە و بێسەروەت و بێحاڵ و فەقیر بووم، مەبهوت و پەرێشان و خەفەتبار و زویر بووم، ئێستاکە خەلاص بووم لە جەفا و وەحشیەتی تورکەکان، ئازادم و خۆشوەقت وەکو غونچەی خەندان. ئەم جۆرە شعرە کە بۆ مەبەستی سیاسی و دەربڕینی هەستی نەتەوایەتی هۆنراوەتەوە، زۆرتر لە شعری دڵداری ئەچێت تا سیاسی. شاعیر کە باسی نیشتیمانەکە وا ئەزانێ لەگەڵ ژنێکی ڕاستەقینە ئەدوێ. لەو شعرەیدا کە لە ژمارە 51دا بڵاوی کردوێتەوە ئەڵێ: دەڵێن پێم بۆچی هەر بەحسی ڕۆخی خوبانە گفتارت، سەراپا پڕ لە وەصفی دولبەرە دیوانی ئەشعارت، لە میلەت بدوێ چاکە بکەی تەبدیلی ئەتوارت، کەمالی مەگرە گوێ ئەم قەولە هەر تۆ چاکە ڕەفتارت، لە میلەت دەبێ وەختێ بدوم حەقی کەلامم بێ. میمنووری لە ژمارە 13 و 14دا 2 شعری بڵاو کردوێتەوە. ئەتوانین بە سەرەتای هەوڵدانی نوێکردنەوەی شعریاندا بنین لەلایەن شێخ نووریەوە. 2 شعری نەتەوەی حاجی قادری کۆیی لە ژمارە 19 و 41دا بڵاو کراونەتەوە. سعید فەوزی لە ژمارە 1 و 4 و 19 و 25دا 4 شعری بڵاو کردوێتەوە. لە شعرەکەی ژمارە 19دا ئەڵێ: بۆ ژین ئەگەڕێم خەڵقە ژیانم لە عێراقە، بێپەردە ئەڵێم ئەمن و ئەمانم لە عێراقە، بەغدایە لە بۆ ئەم وەتەنە بابی مورادە، جێی سەرفی خۆری و تووتنەکانم لە عێراقە، چی لێ ئەەکەی ئەم سەعلەبە ئەم مازوو کەتیرە، ئەی نێریە کوێ شێتەکە نانم لە عێراقە، پرسیم لە ئەمین ئەم جلە جوانانە لە کوێ دێ، شێدنی موتی یاهوو من ئەزانم لە عێراقە، خۆسەروەتی بەغدایی نەبێ ئەمرێ لە برسە، ئەتوانی بڵێ ڕۆحی ڕەوانم لە عێراقە، با جنسەکەشم کورد بێ ئەمما کوردی عێراقم، حامی وەتەن و شاهی زەمانم لە عێراقە، ئەم ڕابیتەیە مەعنەویە شێتیش ئەزانێ، پیرێکی وەکو غەوزی گیانم لە عێراقە، فەوزی چییە بینێکە فۆنۆغرافی خەیاڵت بێدەنگەوتی، گیانە قەوانم لە عێراقە. پیرەمێر کە تازە گەڕابەوە کوردستان، ئەویش هەروەکو جەمیل سائب بەهۆی کوشتنی عارفی خوشکەزایەوە دڵبریندار بوو. شعرە بەناوبانگەکەی کە دژی شێخ مەحموود دایناوە بەبێ ئیمزا بڵاو کراوەتەوە. لە گوێم دێ دەنجی لایلایەی وەتەن، دایک جگەر سوتاو، دەڕێژێنێ بەسەر وێرانەکەی خوێناویە خوێناو، تا دەگاتە ئەوەی ئەڵێ شەوێ دەست ئەهرمەن کەوت خاتەمی مڵکی سلێمانی، کەچی میر و گزیری پێ ئەکرد قەدری وەها زانی. بەڵام پیرەمێرد زۆر زوو هەڵوێستی خۆی لە شێخ مەحموود ڕاست کردوێتەوە. لە تۆڵەی ئەم شعریدا شعرێکی تری بۆ داناوە کە بەیەکێ لە شاشعرەکانی دائەنرێ. لە سەرەتاکەیدا ئەڵێ: ئەبێ بەخشندە ملکەچکە لە ئاستی موچەخۆری خۆی، سوراحی سەرفرو دێنێ
بۆ پیاڵە کە تێکا بۆی تا دوایی. پیرەمێرد بە درێژایی تەمەنی ڕێزێکی تایبەتی بۆ شێخ مەحموود هەبووە، هەرچەند لە ڕۆژنامەکانیدا ناوی هێنابێ بە ڕێزێکی زۆرەوە باسی کردووە. شێخ عەبدولخالقی ئەسیری بە ئیمزای کەرکووکی لە ژمارە 43 و 44 و 47دا 3 شعری بڵاو کردوتەوە. دوو لەم شعرانەی بۆ دەربڕینی هاودەردیە لەگەڵ شۆڕشی کوردەکانی تورکیا. لە ژمارە 43دا لە شعرێکی بێناونیشاندا ئەڵێ: کووردە وا فتوا دراوە بۆ جەوازی کوشتنت. لە ژمارە 47دا لە شینی شەیدانی کووردا ئەڵێ: یا ڕەب چ موسیبەتێکە لە کوردانی ئێمە قەومە، لەم میلەتە مەزلومە نەخۆراک و نەخەومە. زێوەر بەبێ ئیمزا لە ژمارە 30دا، میم ڕاسخ لە ژمارە 25دا، محەممەد فەرەج لە ژمارە 32دا، ئەحمەد موختار لە ژمارە 6دا، عین هادی لە ژمارە 12دا و وافی مستەفا لە ژمارە 6دا هەر یەکە شعرێکیان بڵاو کردوتەوە. فایق عەبدوڵڵا لە مەدرسەی کولی ئەعزەمیە کە لە بەغدا بووە لە ژمارە 33دا شعرێکی بڵاو کردوتەوە. ئەم فایقە هەمان شاعیرە کە دواتر بە ناوی فایق بێکەسەوە ناوبانگی دەرکرد، ڕەنگە ئەمە یەکەمین شعری بڵاوکراوەی بێ. وافی مستەفا لە ژمارە 6دا بە شعرێکی درێژ کە موکوڕی زانستی و پێویستیەکانی وڵات ئەهۆنێتەوە و ئەڵێ: مەفقودە فنون دوورە لە ناو ئێمە کەمالات، بێهۆش دەمرین ئاخری وەک پیری خەرابات. کوا مەکتەبی تیر، کوانێ حقوق، کوانێ سەنایع، چۆن سەعی بکەم فێری ببم عیلمی فەلەکیات. گەر مەکتەبی ئالاتی زەراعەت متەخەسیس مەوجود نەبێ، چۆن فێری دەبم عیلمی نەباتات. شارێک وەکو ئێرە کە چەند گەورە و زۆرە، یەک مەکتەبی تێدا نییە بۆ دافعی حاجات. پەخشان لە ژمارە 21 نۆزدەی مارتی 1925 و ژمارە 22دا مەحموود جەودەد لە ژێر ناوی ئینتیباهدا بابەتێکی نووسیوە، پێشەچی و پاشەچەکەی خۆیەتی و گۆرانیەکەیشی لە فەڕەنسیەوە وەرجێڕاوە، وەکو نمونەی پەخشان و وەرجێڕانی ئەو سەردەما لێرەدا ئەینووسمەوە. ئینتیباه دوێنێ شەو لە سکوونەتی عەمیقەی نیوە شەودا لە ناو ژوورەکەمە کە بە ڕۆشنایی مەنگنی وەڕووناک بوو بە نیەتی نووستنڕاک شابووم و چونکە زۆر هیلاک و مانگوو بووم ئەمویست زوو خەوم لێ بکەوێ، فەقەت هەرچەنم ئەکرد و ئەکۆشا بە هیچ کلۆجێک خەونە ئەکەوتە چاوم، چونکە خەیاڵ و وەزعەتی وەتەن و ئارەزووی تەئسیسی ئەمن و ئاسایشی تێدا مخەیلەی بە سوورەتێک ئیستیلا کردبوو. لە پاش مودەتێکی زۆر کەم ئەوەی کە فکرم لێ ئەکردەوە عادەتەن بە چاودەمبینی. لەم خەیاڵانەدا وا هاتە پێشچاوم کە لە دەشتی وەیزدا ڕیشسپی، منداڵ، پیاوی قەیرا، ژن، کوڕ، کچ، حاصلی گەورە و بچووک عەشامەتێکی ئەوەندە گەورە کۆبووبەوە کە تەشبیهکردنی ئەم قەڵەباڵغیە بە شارە مێلوورەیەک جایز بوو. ئەم خەڵقەش بە یاتیباری ئەکسەریەتەوە پڕچەک و سیلاح بوون لەم دەشتەدا کە لەبەر ئینسان وەک بەحرێکی متەلاتی وا بوو. بە دەرەجەیەک سکوت و سکوونەت حکوم فەرما بوو کە ئینسان عادەتەن گوێی لە وزەی باڵە مێشولە دەبوو. منیش لە کنگردەکەی شێخ محێدینەوە لە ناو ئەم عالەمەدا خۆم دەبینی. ناگەهان دەنگ و ئاهەنگ و گۆرانێکی زۆر مؤەسیرم هاتە بەرگوێ. لە ژمارە 22دا بەم جۆرە درێژەی بە باسەکەی داوە. گۆرانیەکە مەوزون و گفتەکەشی زۆر مهەیەج بوو. چاوم هەڵبڕی کە تەماشام کرد ئەم گۆرانیە چەند سیلاح بەدەستێک کە لەسەر گردەکە بوون ئەیانوت و نەقەراتی ئەم گۆرانیە بە یەک ئاهەنگ لە تەرەف عمومەوە تکرار ئەکرایەوە و لە تەنیش ئەم سیلاح بەدەستانەوە چەند دایکێک کە هەریەکە منداڵێک لە باوەشدا، چەند باوکێک کە هەریەکە دەستی منداڵێک بەدەستەوە، چەند منداڵێکی دە 12 ساڵ، چەند ژنێکی مێردار، چەند کچێکی 14 ساڵ لەسەر خەتێک بە تەرتیب ڕێکڕاوەستا بوون و بە سوورەتێکی حوسن ئەنجێز جەسارەت بەخش دەستە دەستە بەڕیزە لەسەر ئەم گۆرانیە کە نەقەراتەکەی لە تەرەف عمومەوە تکرار ئەکرایەوە دەوامیانە کرد. نەقەرات مادەری وەتەنمان کوردستان ئیستیمدادمان لێ دەکا، ئێمە کە ئەولادی ئەوین هاتین بە ئیمدادیەوە و عەزممان کرد کە نەجاتی بدەین و لە ڕێگای نەجاتی ئەودا بمرین. ئێمە هەر بۆ خزمەتی ئەو دەژین و لە ڕێژیانی ئەودا مردن بە ژیان نەزانین. 3-4 دایک ئەی دلاوەرانی وەتەن، قەتعیەن زەن مەکەن کە لە دیدەی مادەرانەی ئێمە بە حوزنێکی زەلیلانەوە فرمێسک بێتە خوارێ، چونکە ئێمە ئەزانین کە ئێوە دەستاندایە تفەنگ تەوفیق ڕەفیقتانە و زەفەر یار و یاوەرتانە. لەبەر ئەمە لازمە هەر لە ئێستاوە زاڵمان و دوژمنانی کوردستان ئەشکڕێزی مەزەلەت بن. ئەی جەنگاوەران، ئێمە ئێوەمان هێنایە دنیاوە، لەبەر ئەمە حیاتان هی ئێوە نییە، عاید بە وەتەنە، چونکە لە پێش ئێمەدا مادەر ئەوە. نەقەرات 3-4 باوک ئەی غەزەنفەران، ئێوە کە قەلبتان بەڕابیتەی ئەبەوەینەوە زەربان دەکا، لە ساحەی جەنگ و جیدالدا ئێمەتان لەبیر نەچێتەوە.
بۆ ئەوەی کە ڕۆحی ئێمە بە مۆفەقیەتی ئێوە دائیمەن شادمان بێ لە هیچ شتێک سڵ مەکەن و بە برینداری و شان و شەرەفەوە وەرنەوە سەر باڵێنی احتیزاری ئێمە و بەدەستی خۆتان دیدەی نیگەرانی ئێمە لێک بنێن. نەقەرات چەند منداڵێک نەتیجەی زەفەر کە تەئمینی سەعادەت و مەسەڕەتی دلاوەرانی وەتەنپەروەر دەکا نەتیجەی ئامالی ئێمەیە. مردنێک کە تەئمینی ژیانی ئەبەدی دڵی میلەتێک بکە یەگانە غایی مقەدەسی ئێمەیە. ئەو ترسنۆکانی لە ژێرباری حەیاتدا دەناڵێنن لە ژیان نەگەیشتون، ئەوانەی کە لە ڕێی سەعادەت و ڕەفاهی میلەتی خۆیاندا ئیفنای حەیاتیان کردووە هەر ئەوان ژیاون و ئەژین. هەوڵ دەرسی ئێمە لە ئاغوشی مادەردا لەسەر ڕیحلەی مەکتەب ئەمە بوو. نەقەرات سێ چوار ژنی مێردار، بڕۆن ئەی ڕەفیقان دلاوەران، شەڕ جەژنی ئێوەیە، بڕۆن ئەی جەنگاوەران، بڕۆن هەتا بە مزەفەریەت ئەگەڕێنەوە. بۆ گوڵبارانی ئێوە و تەزیینی تاقی زەفەرتان ئێمەش گوڵ ئەچنینەوە. ئەگەر دەستی زوڵمی زەمانە چەند وجودێکی عەزیزی ئێوە ئەبەدیەن لە ئێمە گوێ بکاتەوە، ئێمەش بە زەفەر و غالیبیەتی ئێوە ئەبەدیەن ئەلاوێنینەوە و فکری ئینتیقامی ئێوە بە سوورەتێک تەلقین ئەو شێربەچانی کە لە باوەش و زگماندایە دەکەین کە هەر قەتریەکی خوێنی ئێوە ببێتە دەریایە کە 100,000 زاڵمان غەرق بکات. نەقەرات چەند کچێک ئێمە کە خوشکانی قەهرەمانین و هێشتا ڕابیتەی مقەدەسی ئیزدیواج لامان مەجهولە، ئەگەر لەگەڵ حیاتی ئێمەدا نەوجەوانانی وەتەن ئارەزووی ئیشتراک بکەن، لازمە بە چەهرەیەکی ئارایش و ڕاوی زەفەرەوە عەودەت بکەنەوە و بۆ ئیستیحسالی ئەم غایە مقەدەسە لەم شەڕە مبارەکەدا خوێنی خۆیان ڕژاند بێت. نەقەرات تاقمی جەنگاوەران لەژێر ئەم چەک و سیلاحەدا لە حەزوری خۆی عالەمیان و ئەم عەشاماتە و دایک و باوک و خوشک و برا و ماڵ و منداڵماندا سوێن دەخۆین کە ڕیشەی زوڵم و زاڵمان بکێشینەوە و ئەمن و ئاسایش لەم کوردستانەدا تەئسیس و تەئمین بکەین. بەندە بە جامەیەکی زەرین فرۆشتنیەوە کە بە ئەمانەت لام بێ نامەوێ خودنمایی بکەم بیناعەن عەلەیهی دەرحەق ئەم گۆرانیە کە ناوی گۆرانی عەزیمەتە نەختی عەرزی مەعلومات بەلازم ئەزانم. ئەم گۆرانیە لە تەڕەف ژنە فرانسزێکەوە کە ناوی ماری جۆزێف شانیە وتراوە و لە ناو فرانسزەکاندا بووە بە گۆرانیکی زۆر مەرغوب و مەشهوری میلی. بەندە کە خوێندمەوە ئەم مەوزوعەم وەک فەورانی حەسیاتی عموم کە لەم محیتەدا بەرامبەر زوڵم و ئیعتیسافی شێخ مەحموود و تەبەعی و لە کوردستانی شیمالیدا بەرامبەر ئیستیبداد و وەحشیەتی تورک حاصل بوو بێت و هاتە پێش چاوم و فکری منەزیمەکەی کە ئەساس تەشکیل دەکا بە نەزەری ئەحوالی ڕوحیە و تەمایولاتی خۆمانەوە نەختی هەڵم گێڕایەوە و بە مقەدیمەیەکەوە عەرزم کرد. لە تەرجومەکردنی غەرەزی ئەسلیشم ئەگەر یەکێ لە شاعیرەکانمان مەوزوعەکەی لا چاک بوو بە زمانی خۆمان نەزمی بفەرمێ تاکو لە تەڕەف مناڵەکانی مەکتەبەوە بە گۆرانی ببێژێ. لام وایە ئەم هیممەتە هەموو هاوخوێن و هاوزمانمان خۆشحاڵ دەکا. دواتر میمنووری ئەم بابەتەی کردووە بە شعر. محمود جەودەد لە ژمارە 12 نوێی کانونی سانی 1924دا بەبێ ناونیشان و تاریکی لە کتێبێکی بێگانەوە وەرگرتووە. هەروەها لە ژمارە 26 و 27دا ڕێگای نەجات هاوار مەعاریف ڕێگای نەجاتی نووسیوە. محمود جەودەد ئەگەرچی لێرەدا ئەویش دژی شێخ مەحموودی نووسیوە و بەراوردێکی نابەجێ زوڵم و زۆری شێخ مەحموود و حکوومەتی تورکیاکە، بەڵام محمود جەودەد ئەفسەرێکی کوردپەروەر و نووسەر و وەرگێڕێکی بەتوانا بووە. ساڵی 1930 دوای ڕووداوی 6 ڕەشی ئەیلۆل کە شێخ مەحموود دەستی کردووە بە خەباتی چەکدار ئەمڕیزی جێشی عێراقی بەجێهێشت و چوە ناو شۆڕشەکەوە. لەسەر ئەوەی بەڕێوەبەری دائیرەیەک سوکاتی پێکرد سەبارەت بەوەی لە شۆڕشی کووردا بەشدار بووە، بەڕێوەبەرەکەی لە ناو دائیرەکەدا کوشت. دادگا بڕیاری خنکاندنیدا. ساڵی 1937 لە بەغداد ئیعدام کرا و تەرمەکەیان هێنایەوە بۆ سلێمانی. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. دیوانی لە شۆڕشی 1925 کوردەکانی تورکیا، هەواڵەکانی تورکیا، هەواڵی حکوومەتی تورکیا. ژیانەوە هەل لە سەرەتای دەرچوونیەوە یەکێ لە کارەکانی شێواندنی وێنەی تورکیا کەمالی بووە بۆ ئەوەی لەبەر چاوی کورد ڕەش و دزێوی بکە، چونکە لەو کاتەدا تورکیا و ئینگلیز لەسەر مەسەلەی ویلایەتی مووسڵ ناکۆک بوون. تورک داوای ویلایەتی مووسڵ کردەوە، ئینگلیزیش ئەیویست بخاتە سەر عێراق. بۆ ئەو مەبەستەش ئیستیفتایەک لە ناو دانیشتوانی ویلایەتی مووسڵدا لەلایەن کۆمەڵەی گەلانەوە بەدەستەوە بوو بۆ ئەوەی دانیشتوانی ناوچەکە ڕەئی بدەن کە ئاخۆ بخرێنە سەر عێراق یان بدرێنەوە بە تورکیا. سەرڕای ئەمەش شێخ مەحموود سەرکردەی جوڵانەوەی کورد لە عێراقدا کە لەو کاتەدا لە شۆڕشدا بوو دژی ئینگلیز و عێراق پەیوەندی لەگەڵ تورک دامەزراند بوو.
نوێنەریان هاتوچۆی یەکتری و نامەیان ئاڵوگۆڕە کرد. بەر لە هەڵگیرسانی شۆڕشی 1925 ژیانەوە دەیان هەواڵی لەسەر تورکیای کەمالی بڵاو کردوێتەوە. هەواڵەکانیشی زۆر زیرەکانە هەڵبژاردووە و داڕشتووە بۆ ئەوەی وێنەی کەمالیەکان و ڕژێمەکەیان لە بەرچاوی خوێندەوارەکانی خراپ بکە. بۆ بزواندنی هەستی دینی و نەتەوەیی کورد چەند هەواڵی بڵاو کردوێتەوە. بۆ نمونە لە ژمارەیەکی 18 ئاغۆستۆسی 1924دا کە تەنیا 4 لاپەڕە بووە 5 هەواڵی تورکیای نووسیوە. لە ئەلموفیدەوە هەواڵی تورک و سەرای تورک. حکوومەتی تورک خەریکی ڕێخستنی هەیئەتێکە بینێرێ بۆ رووسیا بۆ تەشەبوسکردنی ئیستیردادی ئوسەرای تورک، تورکیا و فرۆشتنی ئاساری خولەفا. وەکیلی مالیە لە ئەنقەرە لە ئیزاحێکدا کە داوێتی تەکزیبی هەموو ئەو شایعانەی کردووە کە ئەیانوت حکوومەت نیەتی کردووە ئاساری خەلیفەکان بفرۆشێ و زەنی وا ئەچێ کە لە پاش ئەم ئیزاحە ڕەسمیە هەموو مناقەشات بەگەرمی لە بابەت ئەم مەسئەلەیەوە نیهایەتی دێ. باران و لافاو لە ئەستەمۆڵ. لەم ڕۆژانەدا بارانێکی زۆر لە ئەستەمۆڵ باریوە و تەقریبەن بای 500,000 لیرە زەرەری داوە. هەیئەتێک لە ئەستەمۆڵەوە چووە بۆ مەجارستان و ئەڵمانیا بۆ ئینتیخابی متەخەسسینی زەراعەت کە لە وەزارەتی زەراعەتدا ئیستیخدام کرێن و بۆ کڕینی ئالاتی زەراعەت کە بەسەر فەلاحاندا تەوزیع بکرێ. وەکالەتی مەعاریفی ئەنقەرە قەرار و ئەمری داوە کە تەدریساتی مەکتەبەکانی ئیسرائیلیا کە فڕانسزی بوو مەنع بکرێ. لە ژمارە 2 ڕۆژی 26 ئابی 1924دا 8 هەواڵی لەسەر تورکیا بڵاو کردوتەوە. یەکێکیان لەژێر سەردێڕی ئیلتیجای عەسکەری تورک بۆ عێراقدا نووسیوێتی لە موسڵەوە خەبەر هاتووە کە نزیکی 40 نەفەر عەسکەری تورک لەم ڕۆژانەدا لەبەر پەرێشانی و مزایقەی ئۆردوی تورک ڕایان کردووە و ئیلتیجایان کردووە بە عێراق. هەرچی احتیاجی پێدەفع بکرێ دەستیان ناکەوێ، لەگەڵ ئەوەیشا دائیمەن ڕوت و قوت و پەرێشان بوون. ئەهالی موسڵ بە چاوی خۆیان دیان کە ئەو عەسکەرە مولتەجیانە لە پارچە پەڵاسێک زیاتر هیچی تریان لەبەرا نەبووە و هەموو لەشیان بەدەرەوە بووە. زۆر کز و سەفیل بوون، هەموو دڵیان بۆیان ئەسووتا. عەسکەرەکان هەموو غەبتە بە ئەهلی عێراق بن کەوا عومرێکی خۆشڕە ئەبێرن و خۆیان وتبیان بەم حاڵەوە ئێوە ئەهلی بەهەشتن و ئێمە ئەهلی جەهەنەم. بە قسەی ئەوان ئەهالی ئەو جێگانی کە نزیکی حدودن لە تاوانە هەموو حەز ئەکەن بە تابعی عێراق، چونکە ئەو خۆشی و سەعادەتەی عێراق هەیەتی ئەوان نیانە. دایمە نەخۆشیان ئەهێنە خەستەخانەکانی عێراق کە لەسەر حدوودا. لە ژمارە 3 ئەیلولی 1924دا لەناو هەواڵەکانی تورکیادا نووسیوێتی شەرق لە غەزەتەکانی غەربدا، خەتەری ئەحواڵی بینی تورک و ڕووس. علاقاتی بینی ڕووس و تورک لە حاڵێکی خراپایە. لەم ڕۆژانەدا شایعەوا بووە کە حکوومەتی مۆسکۆ داوای ویلایەتی قارسی کردوتەوە لە حکوومەتی ئەنقەرە. ئەساسی ئەم خەبەرە ئەوە بووە گوایە قۆماندانی قووەی رووسیا لەسەر حدودی قەفقاز بە قۆماندانی تورکی وتووە قووەتەکەی تا مەسافەی کیلۆمەترێک پێشێتە دواوە کە بەم کشانەوەیە جێگای لەوەڕ و چیمەنەکان کە لەو ناوەدایە بۆیان خاڵی بکرێت. قۆماندانی ڕووس هەڕەشەی لە قۆماندانی تورک کردووە کە ئەگەر بە قسەی نەکاونەڕوا دەستی لێ ئەداتە سیلاح و جوابی قۆماندانی تورک ئەوە بووە کە هەر کەسێ تەجاوزی حدود بکە تەقەی لێکرێ. دەنگ و باسێکی کەی ئەم ژمارەیە لە بینی عەرەب و تورکدا. لە ئەدەنا لە بینی عەرەب و تورکدا هەرای قەوما و چەند کەسێکی تیا بریندار بووە. حکوومەت مداخەلەی کردووە. لە ژمارە 4 ئەیلولدا هەواڵێکی تر لە موفیدەوە قەزا و قەدەر لە ئەستەمۆڵ. ئەستەمۆڵ 30 ئاغۆستۆس. مەخزەنی بارود لە مقڕی کۆی ئاگری تێبەربووە و 15 کەس تەلەف بووە. لە ژمارە 26 ئەیلولدا نووسیوێتی مەکاتیبی یەهودیە. بێجگەلەوەی تورکیا مەنعی ئەجنەبیەکانی کرد لە تەدریساتی غەیرەت تورکی، لەم ئاخریەدا ئەمرکرا کە لە مەکتەبە یەهودیەکاندا تەدریساتی لیسانی عیبرانی نەبێ. هەرچەند ئەو مەکتەبانە هەیئەتێکیان ناردە لای وەزیری مەعاریفی تورکیا بۆ ڕەجای گێڕانەوەی ئەم قەرارە، مەجلیسی وزەرا بەحسی ئەم تەڵەبەی کردووە و لە نەتیجەدا قەراریدا کە ڕەدی بکاتەوە. لە ژمارە 6دا 9 هەواڵی جیاجیای تورکیای بڵاو کردوتەوە. لەوانە اختیلال لە تەرابزۆن. شیرکەتی ئیتالیا بەیانی کرد کە ئەحواڵ لە تەرابزۆن زۆر ناخۆشە و شەڕێک لە بینی پۆلیس و معاریزەکانی جمهوریەتی تورکی بێدیندا واقع بووە. والی حەکاری لەو وەختەدا کە والی حەکاری عەلی ڕەفعەت بەگ و مەعیەتی ئەچوون بۆ ئاوایی چاڵ، بەعزێک نەستوری لە کەمینددا بوون دەستڕێژیان لێ کردووە قەریبی 8 بۆ 10 کەس بریندار بوو. والی و چەند نەفەرێک کوژران. قانونی حقوقی عایلە لە تورکیا. کۆمسیۆنی قانونی عایلە قەراریدا کە هەر ژنێ مێردەکەی 2 ساڵی غایب ببێت بە متەڵەقە ئیعتیبار بکرێ. چەند هەواڵێکی کە دەربارەی تەوسیعی حدودی شیمالی عێراق و لۆقەنتەی یەڵدەز کە باسی ئەوە ئەکا حکوومەت ئەم کۆشکە مێژووی سوڵتانی عوسمانی ساڵی بە 2 ملیۆن لیرە بەکرێداوە بە کۆمپانیایەک تا بیکەن بە ئوتێل. هەروەها باسی خەلیفەی لێخراو ئەکا کە لەبەر دەستکورتی ئەوێ بگوێزێتەوە کۆشتێکی بچووک لە نیز.
لە ژمارە 7 حەڤەی تشرینی یەکەمی 1924دا لەژێر سەردێڕی ئەخباری تورکیا ئینقیلابێکی ئاتی لە تورکیا نووسیوێتی لە ئەناتۆڵدا بەدزیەوە تەشەبوسات هەیە بۆ مەحوی جمهوریەتی تورکیا و دانانەوەی خلافەت وەکو زمانی پێشوو حکوومەتی ئەنقەرە زۆر مقەدیمەی ئەم حرەکەتەی کەشف کردووە و تێگەیشتووە کە سەرکردەی ئەم ئیشە پیاوە گەورەکانی دین و ئۆردون و لە معاونە قەدیمەکانی سوڵتانن. حکوومەتی ئەنقەرە زۆر خەریکە بە تەنبیهات کە ئەم خەبەرە بڵاو نەکرێتەوە و تەنبیهی غەزەتەکانی کردووە کە هیچ لەم بەحسە نەنووسن مەبادا ئەفکاری عمومیە تێک بچێ. ئەسبابی زوهوری ئەم حرەکەتە لە غوکردنەوەی ئوسوڵ و ئادابی دینیە لە مەملەکەتدا و ئێستا پیاوە متەدەینەکان مقابل بە سیاسەکان بوون بە موجیبی ئینقیلاب و مەسلەکەکانی وەکو نەقشبەندی، مەولەوی، بەکتاشی بوون بە جەمعیەتی ئینقیلاب و لە قەتڵ و فەساد قسوور ناکەن. هەفتەی ڕابردوو حکوومەت موفق بوو بۆ دۆزینەوەی بەعزێ مەراکیزی ئەم ئیشانە و گەلێ ئەوراقی مهمی دەردەست کرد و حاڵی بوو کە حرەکەتێکی گەورە بەدەستەوەیە بۆ وەرگێڕانی جمهوریەت و ڕۆژی دوایی زۆری مەشایخی صاحب تەریقەت و زابطانی ئۆردوی تەوقیف کرد کە لەم مەسئلەیەدا ئیش بەدەست بوون. بعضێ زابطان ئیقراریان بە زۆر ئەسرار کرد، وا دیارە خەیاڵیان بووە بەدزیەوە ئۆردوویەکی خەفی تەشکیل بکەن. لەبەر ئەوە حکوومەت تەدابیری مهمەی ئیتیخاز کرد بۆ مەحوکردنەوەی ئەم تەشەبوسە. بۆ حکوومەت معلوم بووە کە ئەم ئیشە دەستی جەمعیەتی ئیتیحاد و تەرەقیتیا بووە و ئەمریدا کە ئەعزاکانی ئەم جەمعیەتە تەڕەت بکرێن. ڕەئوف بەگ و ڕەفەت پاشا داخڵن. هەواڵێکی تری ئەم ژمارەیە تێکشکانی 5 تەیارەی تورک. جێژەڵۆکەیەک پەیدا بووە لە مەیدانی ئایاسفانۆس کە جێگای جوڵان و نیشتنەوەی تەیارەیە و 5 تەیارەی خست. ئەمانە سیانیان لە ئیزمیرەوە هاتبوون. لە ژمارە 8 24 تشرینی یەکەمی 1924دا 4 هەواڵی نووسیوە. هەواڵی تورک. لە ئەستەمبۆڵ 11,000 زابطانی احتیاطی تورک جەمعیەتێکیان تەشکیل کردووە و تەرتیباتیان بۆ دامەزرانەوەی مەرکەزەکەیان لە ئەستەمبۆڵ داناوە و 2 شوعبەیان بۆ کردوێتەوە یەکێکیان لە ئیزمیر. مەقسەدی ئەسڵی کارێکی وا بکەن لەگەڵ حکوومەت کە تەدبیریان بۆ بکە مەعیشەتیان تەئمین بکرێ. حکوومەت تەقدیری خزمەتی کردبوون و وعدی پێدابوون کە مکافاتیان بداتەوە. فقط ئیش و کار ئەوەندە زۆر بوو حکوومەت نەیپەرژا سەریان و ئێستا ئومێدیان هەیە کە حکوومەتی تورک مکافاتیان بداتەوە. شەوی 5 مانگی ڕابردوو والی ئەستەمبۆڵ نیوە شەو ئەمریدا بە عەسکەر و ژاندرما کە بە شاری ئەستەمبۆڵدا بە سیلاحەوە بسوڕێنەوە و هەموو تەجهیزاتی حربیان لەگەڵ خۆیان بجێڕن و هاتوچۆی تراموای و ڕێبواریان مەنع کرد. ئاهالی زۆر کەوتە تەلاشەوە. ئەمە 3 سەعات دەوامی کرد. سبحینێ غەزەتەکان ئینتیشاریان کرد معلوم بوو کە والی هەر بۆ مناوەرە و تێگەیشتنی حازری ئۆردووەکە ئەمەی کردووە. هەواڵێکی کەی لە ڕۆژنامەی ئەلموسڵ وەرگرتووە و لەژێر سەردێڕی اختیاری تورک بۆ سەر کوردە منەوەرەکان نووسیوێتەوە. حکوومەتی تورک کە دائیمەن تەڕەسوودی کوردە منەوەرەکانەکە شیدەتی دا بە مراقەبەی کوردە منەوەرەکانی دیاربەکر و ماردین. ئەڵێ ئێوە خەریکن لە تورکیا گوێ ببنەوە و خۆتان بخەنە سەر کوردەکانی عێراق و وەکو ئەوان بە ئیسراحەت و حڕیەت ڕابێرن. حکوومەتی دیاربەکر زۆر لە کوردە گەورەکانی نەفی کرد بۆ داغڵەی ئەناتۆڵ وەکو نەفیکردنی ئەرمەنی و ڕۆمەکانی ئەستەمبوڵ و عەرەبەکانی کلیکیا. هەواڵێکی تری ئەم ژمارەیە لە بینی تورک و یۆناندا. ئەستەمبوڵ 13 مین و ئەمردرا بە 13,000 یۆنانی لە ئەستەمبوڵدا کە بڕۆنەوە بۆ یۆنانستان. ئەگەر لە پاش تەواوبوونی ئەم مودەتە بمێنەوە ئەفرادی پۆلیس دەریانەکە. کۆمسیۆنی مبادلەی تەبەعی تورک و یۆنان زۆری پێ ناخۆش بوو. لە ژمارەنووی 21 تشرینی سانی 1924دا چەند هەواڵێکی تورکیای نووسیوە. هەندێکیان پەیوەندیان بە کێشەی مووسڵەوە هەیە و دویان پەیوەندیان بە جوڵانەوەی کوردەوە هەیە. لە یەکێکیاندا هەواڵی هاتنی ئیحسانووری بۆ بەغداد و ئەوی تریان باسی یاخیبوونی کوردەکانی وان ئەکا لە تورک. هەروەها ئەم دوو هەواڵەشی بڵاو کردوێتەوە. زەلزەلە لە ئەرز ڕۆم. خەبەری زەلزەلەی ئەرز ڕۆم وهایە کە زۆر فەجیع بووە و لە 4 قەزا هیچ ئاواییەک بێزەرەر نەبووە. زۆر لە ئەهالی بێجێگا ماوە. 114 کەس کوژراوە. ئەهالی هێشتا هەر ئەترسن و زۆریان چوونە سەر شاخەکان. ئینتیحار لە ئەستەمبۆڵ. هیچ ڕۆژێک نییە کە لەبەر زەیقەتی مەعیشەت و بێدەستی راپۆری دووسێ ئینتیحار لە تەرەف پۆلیسەوە نەدرێ. لە ژمارەدەدا هەواڵێکی لەسەر گرژی نێوان تورک و ئێران و سیاحەتی مستەفا کەمال پاشا و نەخۆشی عیسمەت پاشا لەگەڵ ئەوانەدا ئەم دەنگ و باسانەشی نووسیوە. لە غوکردنەوەی تەدریساتی دینیە لە تورکیا. وەزارەتی مەعاریفی تورکیا لایحەیەکی تازەی بۆ دەرسی مەکتەبە ئیبتیدایەکان تەرتیب کردووە. بەپی ئەو لایحەیە تەدریساتی دینیە لەغووە. دزی لە خەزیێنەی بانقی عوسمانی لە ئەستەمبۆڵ 40,000 لیرە دزراوە. وەفات زیاگیوک ئالەبە کە لە گەورەکانی ڕیجالی ئینقیلابی تورک بوو وەفاتی کرد.
زیاگوێک ئاڵە بەڕێچەڵە کورد بووە، هەندێ نووسینی بە کوردی هەیە و هەندێ لێکۆڕینەوەی سۆسیۆلۆجی لەسەر کورد نووسیوە، بەڵام دوای بوو بەیەکێ لە تیۆریسیەنەکانی بیرروباوەڕی تۆرانیزم. هەواڵێکی تری ئەم ژمارەیە جەمعیەتێکی خەفی. پۆلیسی ئەستانبوڵ قۆمیتەیەکی ئەرمەنی و ڕۆمی کەشف کرد کە ئەسڵی مەرکەزەکەی لە ئەتەنەیە و مەقسەدیان کوشتنی مستەفا کەمال پاشایە. 5 ئەرمەنی کە تازە هاتوونەتە ئەستانبوڵ لەسەر ئەمە گیراون، کەشف کراوە کە سیلاح و بۆمباشیان پێبووە. لە ژمارە 13دا نووسیوێتی شایعەوە لە ئەنقەرە کە مستەفا کەمال پاشا نیەتی هەیە ئیستیعفا بکە لە ڕیاسەتی جمهوریەت و بۆ خاتری ئەوە بێتە مەیدانی سیاسەتەوە لەگەڵ ڕەقیبەکانی ببێ بە ڕئیسی وزەرا و ومێد ئەکرێ کە فەوزی پاشا ببێ بە ڕئیسی جمهور. هەواڵی تورک، قەسرەکانی سوڵتانەکان لە تورکیا. لە ئەستەنبوڵ شایعەوەیە کە تورکەکان نیەتیان هەیە قەسری سوڵتان مەحموودی خامیس کە مەشهورە بە قەسری دۆڵمەباخچە بفرۆشن. ئەم شایعە حسیاتی ئەهالی ئەستەنبوڵی هێناوەتە غەلەیان. ئەو شیرکەتە کە ئەڵێن قەسرەکە ئەکرێ ئەیکا بە ئوتێل و باخچە بۆ یاری. ئیتیحادچیەکان زیندووە بنەوە. غەزەتەی ئەقدام مەقالەیەکی درێژی لە بابەت کاروباری جەمعیەتی ئیتیحاد و تەرەقی خەفی نەشر کردووە. خوڵاسەکەی ئەڵێ ئیتیحادچیەکان بەدزیەوە دائیمەن تەشکیلاتیان زیاد و قایمترەکان بۆ خاتری هەر وەختێ وقوعاتێک لە مەملەکەتدا ڕوویدا فرسەتی لێ بزان و ئیشی خۆیان بکەن. پارتی ئیتیحادچیەکان تێگەیشتون کە پارتی حکوومەتپەروەرەکان زۆر زەعیف بوون، بیلخاسە لە ویلایەتی ئیزمیر و تەرەبزۆن و ئەرزڕوومدا. لەبەر ئەوە لەو سێ ویلایەتەدا خەریکن تەقوی جەمعیەتی خۆیانەکەن. غەزەتەیەکی عەسر کە لە ئیزمیر دەرەچێ ئەڵێ لێرە ئینقیلابێک بەدەستەوەیە کە جەمعیەتی ئیتیحاد و تەرەقی سابق زیندوو بکاتەوە و محافەزەی موجودیت و ئیستیقلال بەچاکی بکە. لە ژمارەکانی داهاتوودا کە ئیتر هەواڵی شۆڕشی کورد بڵاو بۆتەوە، ڕۆژنامەکە کەمتر بایەخی بە هەواڵی تورکیا و زۆرتر بایەخی بە بڵاوکردنەوەی هەواڵی شۆڕشەکە داوە. وتار و لێدوانی سیاسی درێژی لەسەر نووسیوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. هەڵگیرسانی شۆڕشی کورد. پاش دەرکردنی هێزی یۆنانی لە تورکیا و سەرکەوتنی مستەفا کەمال لە جەنگی سەربەخۆییدا هاوینی 1922 دەوڵەتانی هاوپەیمان پەیمانی لۆزانیان لەگەڵ تورکیا ئیمزا کرد. مستەفا کەمال نەگەر ئەو بەڵێنانی کە بە سەرانی کوردی دابوو لە بیری خۆی بردنەوە، بەڵکو کەوتە دانانی ڕێوشوێنی تواندنەوەی کورد. هەموو ئەو ڕێکخراوە بڵاوکراوانەی کوردیان مەزراندبوون داخست و هەموو جۆرە چالاکیی کوردی قەدەغە کرد. سەرانی کورد ئەویان بە ئاشکرا بۆ ڕوون بووەوە کە مستەفا کەمال فێڵی لێکردوون. خالید بەجی جوبرانی کە سەرۆکی عەشیرەتی جوبران و دەرچووی خوێندنگەی جەنگی حەمیدی بوو و یەکێ بوو لە کەسایەتیە ناسراوەکانی کورد، ساڵی 1923 بە هاوکاری یوسف زیابەک کە لە میرەکانی بەتلیس و ئەندامی پێشووی ئەنجومەنی نەتەوەی گەوری تورک بوو، جەمعیەتی ئازادی کوردستانی دامەزراند. ئامانجی جەمعیەت سەربەخۆیی کوردستان بوو. هەنگاوەکانی حکوومەتی تورک بۆ توانەوەی کورد لەلایەک و هەوڵدان بۆ جیاکردنەوەی دین لە دەوڵەت لەلایەکی ترەوە زەمینەی پەرەسەندنی جەمعیەتی خۆشتر کرد. شێخ سەعیدی پیران، شێخی تەریقەتی نەقشبەندی کە خاوەنی نفوذێکی زۆر گەورە بوو لەناو کوردەکانی تورکیادا، ئەویش بوو بە یەکێ لە هاوکارانی جەمعیەت. جەمعیەت کەوتە ئامادەکردنی ڕێوشوێنی شۆڕشی چەکدار. نەستوریەکانی هەکاری لە حکوومەتی تورک یاخی بوون. حکوومەتی تورک فەرمانیدا بە ئیحسان نووری کە فەرماندەی هێزێکی سەربازی بوو لە بەیت شەباب بچێ بۆ دامرکاندنەوەی ئەم شۆڕشە. ئیحسان نووری پەیامێکی لە یوسف زیاوە پێگا، بەڵام بە هەڵەلیتی ئەگا و فەرمانی جوڵاندنی هێزەکەی بە هەل ئەزانێ و لە 4 ئەیلولی 1924دا یاخیبوونی هێزەکەی ڕائگەیەنێ و ئەچێتە شاخ. لەبەر ئەوەی ئەم کاتە کاتی دیاریکراوی دەستپێکردنی شۆڕشی بڕیاردراو نەبوو، خۆی بەتەنیا ئەمێنێتەوە و جوڵانەوەکەی شکست دەخوا. ئیحسان نووری لە پێشدا ئەچێتە سووریا کە ئەو ساڵ لەژێر ئینتیدابی فەڕەنسیدا بوو. دواتر پەنە ئەباتە بەر عێراق، ئەو ساڵ لەژێر ئینتیدابی بەریتانیادا بوو و لەگەڵ تورکیا سەبارەت بە ویلایەتی مووسڵ لە ناکۆچیدا بوو. ژمارە 9 سیوێکی تشرینی دووەمی 1924 ژیانەوە هەواڵی هاتنی ئیحسان نووری بەم جۆرە نووسیوە. احتیفالی کوردەکان بە هاوڵاتیەکانیان. فوزەلا و منەوەرانی کورد لە ئوتێلی ئەلهیلال بە شەرەفی جەنابی ئیحسان بەگ و ڕەفیقەکانیەوە کە لەم ئاخرێدا تەشریفیان هاتووە زیافەتێکیاندا. لەم زیافەتەدا ئیعترافی سعی و جادیان کرا کە لە خزمەت کووردا بەزەلیان کردووە مقابل بە تورکەکان کە دائیمەن خەریکن ئەم عنسوڕە مەحوب بکەنەوە. دوای ئەم جوڵانەوەی ئیحسان نووری، حکوومەتی تورک کەوتۆتە پەیجووری دۆزینەوەی چالاکەکانی کورد. خالید بەجی سەرۆکی جەمعیەتی ئازادی و یوسف زیا و چەند کەسێکی کەی لە کەسایەتیە ناسراوەکانی کوردستان گرتووە.
گرتنی سەرکردەکانی جەمعیەت پلانەکەیان تێگەدا لە چەند جێیەک پێکادان ئەقەومێ پێ ئەچێت تورک خۆی ئەو وردە شەڕانەی دروست کرد بێ بۆ لەباربردنی جوڵانەوەکەی و دۆزینەوەی سەرەداوەکانی. دوای گیرانی خالید بەگ شێخ سەعید ئەبێتە سەرۆکی جەمعیەتی ئازادی. جەمعیەتی ئازادی بڕیار ئەدا لە سەرەتای بەهاری 1925دا شۆڕش لە کوردستانی تورکیا دەست پێ بکە. پێش ئەو کاتە تورک ئەکەوێتە ڕاونانی تێکۆشەرانی کورد لە چەند شوێن شەڕ و پێکادان دەست پێکە پێش ئەوەی خۆ ئامادەکردنی شۆڕش گێڕان تەواو ببێ پێشوەخت شۆڕش دەست پێکە. هەواڵی شۆڕشی کورد لەسەر شۆڕشی 1925 کوردەکانی تورکیا سەرچاوە زۆر لە بەردەستدانیە لێکۆڵینەوەی تەواوی لەسەر نەکراوە. ژیانەوە سەرچاوێکی گرنگە بۆ زانینی دەنگ و باسی شۆڕشی 1925 کوردەکانی تورکیا و ئامانجی شۆڕشەکە و سەرکردەکانی و هۆی سەرنەکەوتنی. لەو کاتەدا کە کێشەی مووسڵ هێشتا بەلایەکدا نەکەوتبوو ئینگلیز چاوپۆشی لە ڕۆشنبیرانی کوردی عێراق کردووە پشتیوانی گەرم لەم شۆڕشە بکەن. بەمەش ویستوێتی بە چاکترین شێوە کەڵک لە دەنگ و باسەکانی ئەم شۆڕشە وەربگرێ بۆ ڕوژاندنی هەستی دوژمنانەی دانیشتوانی کوردستانی جنوبی دژی تورک بۆ ئەوەی لەو ئیستیفتایەدا کە بەدەستەوە بۆ بکرێ بۆ زانینی بیرڕای دانیشتوانی ناوچەکە کە ئاخۆ ئەیانەوێ بخرێنە سەر تورکیایان عێراق بە قازانجی عێراق و دژی تورکیا دەنگ بدەن. ژمارەنووی سیوێکی تشرینی دووەمی 1924 نووسیوێتی کوردەکانی وان مقابل بە تورک عسیانەکەن. کوردەکانی ویلایەتی وان مقابلی تورک لە عسیاندان. ئەسبابی ئەمەش ئەوەیە کە لە خصوص خەلعی خەلیفەوە لە نقطەی نەزەری دینیەوە ڕەنجی دەبوون. ئەسبابێکی تریش ئەوەیە کە تورک زۆر کۆنە عەسکەری مەرەخەسکراوی هێناوە لە خاچی کووردا لە جێگەی ئەرمەنیەکان ئیسکانی کردوون. ژمارە 19 دوی مارتی 1925 نووسیوێتی ئاژانسی ڕۆیتەر ئەستەمۆڵ 24 دوی 25 خەبەرێکی ئەنقەرە بەیان ئەکا کە لە ئەغڵەبی قەزاکاندا قیام و عسیانی کوردەکان دەستی پێکردووە. ئەمەش لەژێر ئیدارەی مەلا سەعیددایە کە تورکەکان ئەڵێن ساحب تەعەسسوبی دینیە و مەقسەدی ئەوەیە کە خەلافەت ئیرجاع بکاتەوە. ئەم قیامە زاهیرەن بە پیلانێکی واسع تەرتیب کراوە و بە مەهارەت و تەشکیلاتێکی باش لەژێر ئیدارەی زەواتی مقتەدیرەدا کراوە. ئیدارەی عورفی لە ویلایەتەکانی حەکاری، ماردین، وان، بەتلیس ئیعلان کراوە و ئەمڕۆ خەبەر دراوە کە عاسیەکان خەرپوت، دیاربەکر دەرسیمیان ئیشغال کردووە. ئەم مەلا سەعیدە کە ئیسمی بەیان کراوە مەشهور مەلا سەعیدە کە بە لەقەبی بەدیع الزەمان مەشهورە. ئەم زاتەیەکێکە لە ئەجیلەی ڕیجال و میلەتپەروەرانی قەومی کورد، زاتێکی زۆر فازیل، مقتەدیر، ساحب عەزم و نفوزە. ئێستا کام قیامە عمومیە تەرتیب کراوە ئومێد دەکەین کە ئینشاءڵڵا ببێ بە باعیسی نەجاتی کوردە مەزڵومەکان لە دەست مەزالیمی تورک و هەمومان تەمەنای ئەمە دەکەین کە خوا لەم ئەمەلە مقەدەسەدا کە تعقیبی ئەکەن مۆفەقیان بکا و کوردە مەزڵومەکان لە دەست زوڵمی تورک ڕزگار ببن. ژیانەوە ئەم هەواڵە کە ژیانەوە خۆی دایڕشتۆتەوە ئەگەرچی قسەکانی تورکی دووبارە کردوتەوە بەڵام هاودەردی لەگەڵ جوڵانەوەکە دەربڕیوە و پشتیوانی لێ کردووە و ستایشی ڕابەری جوڵانەوەکە ئاکا. دیارە لە سەرەتادا بە هەڵەوەیان زانیوە کە ڕابەری جوڵانەوەکە مەلا سەعیدی بەدیع الزەمانە. پاشان بۆیان دەرکەوتووە کە شێخ سەعیدە نەک مەلا سەعید. لە هەواڵەکانی دواتردا ئەم هەڵەیەیان ڕاست کردوتەوە. تورک بۆ ئەوەی بەرژینەتەوەی و پێشکەوتوانە لەبەر شۆڕشەکە داماڵێ و وەکو جوڵانەوەیکی کۆنەپەرستانە لەبەر چاوی دنیا سووک و بەدناوی بکە هەوڵی داوە شۆڕشەکە بخاتە قاڵبی ئەوەوە کە ئەمە بۆ هەڵوەشاندنەوەی سیستەمی جمهوری و گێڕانەوەی سەڵتەنەتی ئالی عوسمانە. ئەم بوختانی کەمالیەکان بە شۆڕشەکەیان کردووە لە پێشدا بەسەر ڕۆژنامەکانی دنیادا لەوانە بەسەر ژیانەوەشدا تێپەڕیوە. سەیری ناوەڕۆکی ئەم هەواڵانە بکەن. لە ژمارە 20 نوێی مارتی 1925 دا نووسراوە قیامی کوردەکان و تەسریحاتی فەتحی بەگ لەو خصوصەوە. ئیستانبول 25 شوباتی 1925 فەتحی بەگ ڕئیس وزەرای تورک دوێ شەو لە مەجلیسی میلیدا بەیانی کردووە کە کوردەکانی شیمالی مباشەرەتیان کرد بە مقابلەی حکوومەت لە وەختێکا کە مەئمورین و عەسکەری تورک بۆ دەردەستکردنی بەعزێ لە ئەتباعی مەلا سەعید دەچن. لە موقعی غەنج کوردەکان چەند کەسێک لەو عەسکەرانەیان کوشتووە و قۆماندانەکەشیان ئەسیر کردووە. لە پاشا فەتحی بەگ بەیاناتی مەلا سەعیدی لە مەجلیسدا خوێندوتەوە کە مەزموونی ئەمە بووە: خەلافەت ئیعادە بکرێتەوە و بە موجیبی شەریعەت عەمەل بکرێ و حکوومەتی حازرە کە بە حکوومەتێکی مولحید دانراوە لەغوو بکرێت. هەواڵێکی تری هەمان ژمارە ئەڵێ کوڕی سوڵتان حەمید و تەختی کوردستان. ئیستانبول 25 شوباتی 1925 لە تەلەغرافێکی ئەخیردا وەها بەیان دەکا کە مەلا سەعید لەوحەیەکی بە دیوارێکی مقابلی سەرای حکوومەتی دیاربەکردا هەڵواسیوە. لەوێدا نووسراوە کە لە نیەتیانە هەیە یەکێک لە کوڕانی سوڵتان عەبدولحەمید ببێ بە مەلیک بۆ کوردستان و وەهای بەیان کردووە کە قووەتی کورد لە دیاربەکرەوە 12 میل دوورە.
لە ژمارە 29 مارتی 1925 دانووسیوێتی لە العالم العربیەوە گەڕانەوەی عسکەری تورک. لە تەلەغرافێکدا کە لە تەرەفی مخابیری شیمالەوە هاتووە وەها بەیان دەکا کە عمومی ئۆردوەکەی حکوومەتی تورک کە لە حدودی تورکیا و عێراقدا مەوجود بوو بە مناسبەتی قیامی کوردەکانی شیمالیەوە هەمووی جێرانەوە بۆ تەرەفی دیاربەکر. لە العێراقەوە قیامی کوردەکان لە عەلەیهی تورکیا. ئیستانبول 26 شوبات 1925. کوردەکان کە قیامیان کردووە دیاربەکر، مەلاتیە و ئەرغەنیان ئیستیلا و والی دیاربەکریان ئەسیر کرد. لە تەلەغرافێکی تردا کە لە ئەستانبولەوە هاتووە بە تاریخی 26 مینهۆ حکوومەتی تورکیا ئەمریدا بە یەحزارکردنی قسمێک لە ئۆردوی ئەناتۆلی ئەفرادی 5 ساڵیان داوەت کردوتە ژێر سیلاح. غەزەتەکانی تورکیا دەنووسن کە قیامی ئەم کوردانە بووە بە قیامێکی عمومی بۆ وەرگێڕانی جمهوریەتی تورکیا و ئیعادەکردنەوەی خەلافەت و سەڵتەنات. دیسان لە تەلەغرافێکی تردا کە بە تاریخی 27 مینهۆ لە ئەستانبولەوە هاتووە وا بەیان دەکا کە حکوومەتی تورک 5 سنف ئەربابی ئاستانی ڕەدیفی ئەوێ کە لە ویلایەتانن کە لە محیطی کوردستانان داوەت کردوتە ژێر سیلاح و واش ڕیوایەت دەکرێت کە بۆ تەسکینی ئەم قیامە ئیسمەت پاشا و یا کەمالەدین پاشا کە سەفیری تورکیا لە بەرلین مەئمور بکرێ و ببێ بە قۆماندانی ئەو ئۆردووە کە ئەنێرێ بۆ مقابلەی کوردەکان. ئەربابی قیامەکە لەو بەیاننامەدا کە تەوزیعیان کردووە بە عمومی ئەهالیدا نووسیویانە خەلیفە ئینتیزاری ئێوە دەکا، ئیسلام بەبێ خەلیفە نابێ، کوانێ شەریعەت و حکوومەتی حازرەی تورک مقاومەتی دین دەکا و مولحیدێکیشن کە سەدی مەداریز دەکەن. هەمان ژمارە ئەم هەواڵەشی بڵاو کردوتەوە. تەخسیسات بۆ ئۆردوی تورک. ئیستانبول 1 مارتی 1925. مەجلیسی وەتانی ئەنقەرە تەزدیقی سەرفکردنی 265,000 لیرەی کرد بۆ مەساریفی قسمێک لە ئۆردوی تورک بە مناسبەتی قیامی کوردەکانەوە. ژمارە 29 مارتی 1925 نووسیوێتی لە العێراقەوە. تورک عاجزە لە دەشتی دەتی قۆمیتەی کورد، ناتوانێت تەسکینی بدا و لەشکرەکەی لە حدودی شیمالیدا دەربازەکە. لۆندەرە 26 مینهۆ. محەڕیری سیاسی غەزەتەی دەیلی تەلەغراف وتوێتی تورک حسابی قۆمیتەی کوردی لە مەنتیقەیەکی واسعدا زۆر بە ئەهمیەت حساب کردووە. لێرە لۆندەرە متەخەسیسینی مەحفەلی سیاسی و عسکەری لە شک و شوبهەدان کە تورک بتوانێت ئەم قووەتی کوردە هەڵکەنێ. حکوومەتی تورک 2 ساڵ لەم و پێش قووەتێکی زۆری ناردووە دەروی ڕەواندز کە ئیرتیبات لە حدودی شیمالی عێراقدا پەیداکە. ئەم ساڵیش کە لوجنەی عیزبەت الئومەم هاتە حدودی شیمالی، دیسان قووەتێکی لەو حدودەدا لە سەرڕێی دووەلی متەفیقەدا گرکرد بووە. ئێستا کە ئەم قووەتەی لە حدود کووردا هەڵدەگرێ و ڕادەکەن، دلیلی ئەوەیە کە دەفعی فیتنەی قۆمیتەی کوردی لە مەسئلەی ڕەواندز و هاتنی لوجنەی عیزبەت الئومەمی لەلا مهمترە. ئیستیلای دیاربەکر. لە پاژەمەی کە لەسەر و نووسیمانە تەلەغرافێ دیسان لە لۆندەرەوە بە تاریخی 26 مینهۆ هاتووە دەڵێ وەکو لە مەنابعی غەیرڕەسمی خەبەر لە ئەستانبولەوە هاتووە قۆمیتەی کورد شەهری دەرسیم و دیاربەکریان گرتووە، زاتەن لە پێش ئەمەشدا خەربوتیان گرتە بوو. ژمارە 25 سی نیسانی 1925 نووسیوێتی لە العالم العربیەوە مکافاتی 1000 و یاخود 700 لیرەی ئاڵتون بۆ ئەو کەسەی شێخ سەعید بە زیندویی و یا بە مردویی دەردەست بکە. لەندەن 14 نیسان غەزەتەی دەیلی تەلەغراف دەنووسێ حکوومەتی تورک بۆ ئەو کەسەی کە شێخ سەعید بە زیندویەتی دەردەست بکە 1000 لیرەی ئاڵتون مکافات وعدی داوە و بۆ ئەو کەسەی بە کوژراوی بیگرێ 700 لیرەی ئاڵتونی مکافات داناوە. لە العێراقەوە ئەخباری ڕۆیتەر. ئەستانبول 15 نیسان. ڕسمەن سابیت بوو لە ئەنقەرەوە خەبەری دەردەستکردنی شێخ سەعید لە دێکە کە لە بینی موش و فارتوودا واقعە و بەبێ ئەوەی مقاومەتی ڕوو بدا ئیعدام کرا. ئەستانبول 15 مینهۆ. حکوومەتی تورک ئەو 1000 لیرە مکافاتە کە بۆ گرتنی شێخ سەعید بە زیندوێتی وعدی دابوو تەعدیە کرد. ژمارە 27 مایسی 1925 ئەم هەواڵەی بڵاو کردوتەوە. نوتقی فوادبەگ دکتۆری دیاربەکری لە وەختێکا تورک لە دیاربەکر هەڵیان واسیوە وتوێتی ئەوەتەی من خۆم ناسیوە خەو و خەیاڵم ئەمەیە کە لە ڕێی وەتەندا بمرم وا گەیشتمە و ئارەزوو ئومێدە مبارەکە بووم بە قوربانی وەتەنەکەم کە کوردستانە. خەومێکم لە دوای خۆمەوە بەجێ هێشتووە مطلق و مطلق ئینتیقام لە تورک دەسێن و لەم شوێنەدا کە منی تیای ئەعدام کرام بەیداخی ئیستیقلال هەڵدەکەن. ئەو وەختە ڕۆحم لە عەماقی ئەرزدا شاد دەبێ. ژیانەوە نەمردووی ئەی وەتەن پەروەری مەزن لەگەڵاندا دەژیت، ئینشاءالله ئارەزوت بەجێ دێ، جێت خاڵی نابێ. ژمارە 28 تەموزی 1925 نووسیوێتی هەواڵی حدودی تورک و کورد. شایعەیەک لە حدودەوە هاتووە کە شێخ عەبدوڵڵا کوڕی شێخ عەبدولقادری شەمزینان
فرقەکانی هەرچی کۆ کردوتەوە سەرهاتی مەندان و خۆجی سەیدان لەگەڵ عەشیرەتی گەردی کە قیسمەن لە تورکیادان و قیسمەن لە ئێران و هجومیان کردوتە سەر مەفرەزەی تورکە لە شەمزینان و جولەمێر بووە و مەغلوبیان کردوون. قایمقامێک و 2 دکتۆر و چەند زابتێکیان ئەسیر کردووە. ژمارە 29 تەمموزی 1925 نووسیوێتی خەبەراتی تورکیا. نوتقێک کە لەم ئاخیرەدا لە تەرەف عیسمەت پاشاوە دراوە، بەیاننامەیەک کە لە تەرەف کەمال پاشاوە ئیزدار کراوە بۆ خصوص ئیبتالی سەفەربەری ئۆردوی تورک، بەیانی ئەکا کە تورک مقابل بە تورکەکان و سایر عناسیری غێری تورکیە ئەبێ بە تەمای چنەوە حەسیات و معاملەیەک لە حکوومەتی تورک بێ. عیسمەت پاشا خیتاب بەو قلوبە کە پێی ئەڵێن قلوبی تەوسیعی مەدەنیەتی تورکیە وتی تورکەکان ڕاستەوڕاز میلەتپەروەرن و میلەتپەروەری یەگانە مەسلەکی ئیتیحادی ئێمەیە. عناسیری سائرە مقابل بە ئەکسەرێتی تورک هیچ نفوس و ئێعتیباریان نییە. بە هەمە حاڵ ئێمە ئەبێ دانیشتوانی مڵکی خۆمان بکەین بە تورک، ئەوانەی کە زدی ئێمە و تورکپەروەریە مەحوو بکەینەوە. ئەو خزمەتەی ئێمە لەوانەمان ئەوەیە کە دانیشتووی مڵکی ئێمەن ئەوەیە کە ببن بە تورک و خەڵقی تریش بکەن بە تورک. ئەوان ئەڵێن ئێمە بۆ دین سەعیەکەین، باشە ئێمە ئەوانە مەحوو ئەکەینەوە کە بە ناوی دینەوە مەقسەدی خۆیان تەرویجەکەن. مستەفا کەمال پاشا لە بەیاننامەکەدا دەڵێ ئەو محاکەمەی مەخسوسە کە بۆم ئیختیشاشە تەشکیل کراون دەوام ئەکا لە محاکەمەی ئەوانە کە ئارەزووی ئیعادەی خەلافەت و تەرزی حکوومەتی پێشوەکەن، علاوەی ئیفادەی کردووە کە تەزیقات و تەئدیباتی شەدیدا کە بۆ ئیختیشاشی کوردەکان ئیستیعمال کراوە بۆ ئەوانەی کە وەکو کوردەکان ئارەزووی جمهوریەتی تورک ناکەن و خلافی تەرتیباتی حکوومەتی تورک کە بۆ کردنی کوردەکان بە تورک دانراوە حرەکە دەکەن. جەزایەکی باشە. تورکەکان لەگەڵ کوردەکانی شیمالی زاخۆ زۆر مستەبیدانە و غەدارانە معاملەیان کردووە. هەموو مەلاکان و شێخەکانی عەشیرەتی گۆیانیان تەبعید کردووە و ڕئیسی ڕۆحانیەکی نەسرانیەکانیان ئیعدام کردووە کە ڕائەتی ئاوایەکی عەشیرەتی گۆیانە. ئەمە لەو سیاسەتەیە کە لای سەرەوە عیسمەت پاشا بەیانی کردووە کە ئاڵەیە تورکەکان ئەوانەی کە دین بۆ مەقاسیدی خۆیان بە ئالەت ئیستیعمالەکان مەحوو ئەکەنەوە. لە ژمارە 30 تەمموزی 1925 دانووسیوێتی ڕۆژی ماتەمی عمومی. تەبلیغاتێک کە لە خصوص شەهادەتی مەرحوم شێخ عەبدولقادر ئەفەندی شێخ عوبەیدوڵڵاوە کە لە تەرەف مەرکەزی عمومی جەمعیەتی تەعالی کوردستانەوە کراوە، وا بەیانەکات کە ڕۆژی 24 ئایاری 1925 بکرێ بە ڕۆژێکی ڕسمی بۆ شەهادەتی مەغفور بۆ هەموو کورد لە عالەمی کوردایەتیدا ناوی ئەو شەهیدا نەکوژێتەوە. ژیانەوە في الحقيقة شەهادەتی فاجعەی مەرحوم خۆی و کوڕی و تەبعەی بەم سوورەتی غەدارانە و زاڵمانە کە لە تەرەف تورکی خونخوارەوە کراوە بۆ هەموو عالەمی بەشەریەت و خصوصەن بۆ هەموو کورد و کوردستان مەسئلەیەکی یەکجار ناخۆش و ناڕەحەتە. ئێمەش بە ناوی هەموو کوردێکەوە ئیشتیراکی ئەم حوزنی ئەلیمە و تەمەنای ئینتیقامی ئەو مەزلومانە لە عەدالەتی بەشەریە دەکەین. لە ژمارە 16 تەمموزی 1925 نووسیوێتی زوڵمێکی تری تورکەکان. لە غەزەتەی ئەلموسڵ دانووسراوە کە نافیز بەگناوێک کە لەگەڵ مەرحوم سید عەبدولقادر ئەفەندی ئاعزای مەجلیسی ئاعیانی پێشووی عوسمانی ئەم جارە لە تەرەف تورکەکانەوە ئیعدام کراوە، یەکێ لە ڕئیسانی عەشیرەتی خۆشناوە کە لە مابەینی هەولێر و کۆی سنجاقدایە. ئەو زاتە نەجلی ئیسماعیل خۆرانلیە، ئەویش لە ئەولادە بەقیمەتەکانی خاکی پاکی کوردستانی عێراق بووە بە قوربانی غەدری تورکا خوێن خۆرەکان. لە ژمارە 38 ئەیلولی 1925دا لەژێر سەردێڕی فەزیعەتی تورک دانووسیوێتی محکەمەی ئیستیقلال قەراری ئەعدامی 15 کەسی داوە کە بە عەلەیهی جمهوریەت دواندن متتەهم بوون و بەعزێ کەسانی تر لە بینی 5 ساڵەوە تا 15 ساڵ بە ئەشغالی شاقە محکوم کردووە و 19 کەسی تر کە هەر لەو ڕۆوە متتەهم بوون بە بەراعەتیان حکمی داوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. شۆڕش لە زمانی سەرکردەکانیەوە. ژیانەوە سێ بابەتی لەسەر شۆڕشەکە تێدا کە گرنگێشی گەورەیان هەیە بۆ ڕوونکردنەوەی ئامانجی شۆڕشەکە و بە درۆخستنەوەی بوختانەکانی تورک. یەکەمیان گفتوگۆیەکە کە لەگەڵ شێخ مەهدی برای شێخ سەعیدی پیران کراوە. دووەمیان ریپۆرتاجێکە لەسەر هاتنی شێخ عەبدوڵای کوڕی شێخ عەبدولقادری شەمزینی و گفتوگۆی ئەو متەسەڕیفی ئەوسای سلێمانی. سێەمیان وتارێکی درێژە کە ئیحسان نووری بە تورکی نووسیوێتی و ئەمان کردویانە بە کوردی. لەبەر بایەخی زۆری ئەم سێ بابەتە و هەرسێکیان لێرەدا ئەنووسمەوە. وتوێژ لەگەڵ شێخ مەهدی پیران. لە ژمارە پەنجاوێکی 3 کانونی ئەوەلی 1925 دانووسیوێتی هاتن
هەفتەی ڕابردوو جەنابی شێخ مەهدی ئەفەندی برای قارەمانی حرەکات و قیامی میلی کوردستانی شیمالی جەنابی شێخ سەعیدی ئەفەندی تەشریفی هێناوەتە سلێمانی. لە تەشریفهێنانی زاتێکی وا محتەرەم و میلەتپەروەر بە وڵاتەکەمان جدەن متەفەخیرین، عەرزی بەخێرهاتنی یەکەین. دائیر بە وەقعی معلوم لە نوسخەی ئاتیدا ئیزاحات تەقدیمی ئەنزاری خوێندەوارانی چیرامەکەین. دیاری کوردستان لە ژمارە 13 و 4 مارتی 1926 دا نووسیوێتی تەشریف. برای محتەرەمی شێخ سەعید ئەفەندی ڕئیسی قیامی کورد جەنابی شێخ مەهدی ئەفەندی و قەهرەمانی میلەت جەنابی سەید تەها ئەفەندی تەشریفیان هێناوەتە بەغداد. لە طرف ئەشراف و منەوەرانی میلەتی کورد لازمەی احتیفالات و تعزیماتی بەجێهێنرا، عەرزی بەخێرهاتنیانەکەین. لە ژمارە 53 حەڤی کانونی ئەوەلی 1925 دا ئەم گفتوگۆیی بڵاو کردوتەوە کە لە چەند لایەنەوە نرخی مێژووی هەیە. یەکەمیان چونکە قسە یەکێ لە سەرکردە مەیدانیەکانی جوڵانەوەکە و برای ڕابەرەکەیەتی. دووەمیان بە ئاشکرا ئامانجی شۆڕشەکە باس ئەکا کە ئازادی کورد و سربەخۆیی کوردستانە نەگێڕانەوەی خەلافەت و سەڵتەنەت و شەریعەت وەکو کاربەدەستانی تورک ئەیانوێت. سێمیان باسی دەوری ڕێکخراوی سیاسی جەمعیەتی کوردستان و ڕۆشنبیرانی کورد ئەکا لە ئامادەکردن و بەڕێوەبردنی جوڵانەوەکەدا. چوارەمیان ناوی هەندێک لە بەشدارانی شۆڕشەکە و عەشیرەتەکانیان و ناوچەکانیان ئەبا کە ڕادەی فراوانی ئەم جوڵانەوەیە دەرەخا. پێنجەمیان زۆر بە ژیرانە هۆیەکانی شکانی شۆڕشەکە بازەکە. شەشەمیان سەرڕای ئەو تێکشکانە کارەسات ئاساییە بێهیوایی و ناومێدی لە پاشەڕۆژی کورد پیشان نادا. ئەمەش تەواوی گفتوگۆکەیە. دائیر بە قیامی میلی کوردستانی شیمالی. لە نوسخەی پەنجاوێکی ڕابردوودا لە بەخێرهاتنی جەنابی شێخ مەهدی ئەفەندی دانووسی بوومان کە دایر بە وەقعی معلوم نوبزەیەک عەرز ئەکرێ. لەگەڵ ممائیلەیهیدا ملاقات کرا لەبەر ئەوەی وەختی خۆی لەم خصوصەوە دوور و درێژ ئیزاحات و تەفسیلات دەرجی ستونی ژیانەوە کراوە. لێرەدا مختصەرەن بە دەرجی ئیکتیفایەکەین. لە ممائیلەیهی سەبەبی زوهوری ئەم قیام و ئیختیلالەمان سوال کرد، جوابەن فەرمووی کورد قەومێکی نەجیب و قەدیمە، ئازایی و مەردایەتی معلومە، بە حەسیەی ڕەوابەتی دینیە و ئیسلامیە چەند ساڵە لەژێر ئیدارەی ئیمحاکارانی تورکداژین. فقط لەم ساڵانەدا کەوا ئەفکار و جەرەیانی میلی کەوتوتە ناو و زوڵم و غەدری تورکەکانیش لە ئەندازە چوو بۆ دەرەوە لە دینلایەندا بوو، بۆ ئەمەی لەژێر ئیداری ئەم غەدرانەدا دەرچین ئەم قیامە کە دەمێکە لە تەسەوردایە هاتە وجود. بەواسیتەی جەمعیەتی کوردستانەوە کە مقەدەراتی میلەتی بەدەستەوەیە داوای حقوقی میلی خۆمان کرد نەیدا. بە حرەکاتی قیامەی بەیتلشەبابەوە دیسان داوای ئەم حەقەمان کرد هەر نەیدا. لەبەر ئەمە بە مەجبوری و لە ناوەخت ئەم قیامە و ئیختیلالە دەستی پێکرا. لە موحیتی کوردستاندا چەند کە سوتاکیۆ ئیشتیراکی ئەم حرەکەتەیان کرد. جەنابی شێخ سەعید ئەفەندی کە ئەم وەزیفە مقەدەسەی کەوت بۆ عوهدە و فەرقی کرد کە ئەحواڵ زۆر خراپە، ئیتر بە قەرارێکی قەتعی عەزمی کرد و دەستیدایە. لە لیجا قەزایەکە لە شیمالی دیاربەکر هەڵسا ڕوو بە پیران کە شێخ عەبدوڕەحیمی برامان لێوە بوو حرەکەتی کرد. هەموو عەشایر و قەبائیل لەو ناوەوە وەکو عەشیرەتی توس ئەڵڵا، دونبۆل، بۆتین، مەستان، جوبران و سائیرە بێ ئیشتیراکی کرد و قووەتێکی زۆر گرتبووە. شێخ عەبدوڕەحیمی برام لە پیران، خۆم لە سەردی ملحەقی لیجا، عەلی ڕەزا ئەفەندی لە مەلازگرد، خەنز، بڵاتود، شێخ عەبدوڵڵا شێخ زیادینی برام لە شوشارەوە بە خوایشێکی فۆقەلعادا دەستی درایە. گەلێ لە منەوەران و ڕیجالی کورد بەسەر ئەو قووەتەوە بوو. لە مودەتێکی کەمدا ئەو ناوە لە تورکەکان پاکرایەوە و بۆ سەر دیاربەکر حرەکەت کرا. لە وەختەدا دیاربەکر قووەتێکی گەورەی تورکی تێدا بوو و بە تۆپێکی زۆر تەحکیم کرابوو. هەرچەند جەنابی شێخ بەتەواوی موافقەتی چوونی سەر دیاربەکری نەکرد، فقط لەبەر ئەمەی کەوتو بۆ پشتمانەوە و بۆ ئەمەی ئەویش پاک بکرێتەوە مەجبوریەت حس کرا. مدەتی 12 ڕۆژ ئەترافی دیاربەکر محاصەرە کرا. وەختێ بەچوونە ناو شارەکە موافقیت حاصل بوو، فقط لەو وەختەدا تورکەکان بۆ کوژانەوەی ئەم قیامە لە ئیستیقامەتی قارس و تەرابزنەوە بە ڕێگای ئاسنی فرانسزدا کتوپڕ قووەتێکی زۆری ڕژاندە ئەو ناوە کە هەم قووەتە نزیکەی 100,000 کەسە بوو. ئێمە هەرچەندە جەمعیەت و پرۆغرامێکی بە ئەساسمان هەبوو، بەڵام چونکە وەکو تورکەکان ئەرکان حربیە، هەیئەتی قۆماندە و لەوازیماتێکی حربی تەواومان نەبوو، مەجبور بە محارەباتی چەتەیی بووین. بەرامبەر بە حرەکاتی قووەتەکانی تورک قیسمێ لە قیوای میلیە کەوتە ئەسارەتەوە. لەو میانەدا جەنابی شێخ سەعید ئەفەندی تەسادوفەن لەگەڵ قووەتێکی جوزئی لەگەڵ یا ئەبێ لە پاش مقاومەتێکی دلێرانە گیرا. منیش لەگەڵ چەند کەسێک و برازایەکم ئیلتیجامان بە حدودی ئێرانەوە کرد. ئەم قیام و حرەکاتە لەژێر ئیدارەی چێدا بوو. بیتەبع لەژێر نفوذ و ئیدارەی جەنابی شێخ سەعید ئەفەندیدا بوو و لە ڕئیسی کاردا گەلێ منەوەر و ڕیجالی کوردی تێدا بوو. بالخاصە فەقێ محەممەد بوتیان بە عەقڵ و دیرایەتی و محەممەد عەلی بە جەسارەت و فەعالیەتی و
حەیدەر ئاغا ڕئیسی عەشیرەتی تووسئەڵڵا، عومەر ئاغا ڕئیسی عەشیرەتی بۆتیا، حەسەن ئاغا ڕئیسی عەشیرەتی مەستان، شێخ تایر ئەفەندی و مەلا مستەفا ئەفەندی خەڵقی لیجا، عەلی ڕەزا ئەفەندی و سائیرە لە واقعدا لەڕێی ئەم فکرەدا و لەڕێی ئامالی میلەتدا سەعی و هیممەتێکی گەورەیان ئیبراز فەرمووە. غایە بوو ئەم ئیختیلال و قیامە چی بوو؟ میلەتی کورد وەکو عەرزم کردن قەومێکی نەجیب و قەدیمە و میلەتێکی بە عەزم و سەباتە. هیچ وەختێ لە قەومی ئەولادی جەنگیزدا لە هیچ خصوصێکەوە حەقی تەفەوق و حاکمیەتیان بەسەرمانە نەئەدی و بەخصوص لەم عەسری حازرەشدا کە عەسری میلەت و قەومیەتە، ئەمانویست ئێمەش وەکو میلەل و ئەقوامی سائیرە تەمیز و حقوقێکی میلیەمان ببێ. ئەسبابی عەدەم مۆفەقەتی ئەم ئیخلالە ئەبێت چی بوو بێ؟ ئەگەرچی جەنابی شێخ سەید ئەفەندی گیرا و قیسمێ لە قیوای میلیە کەوتە ئەسارەتەوە، فەقەت لە مەغلوبێتی کورد و غەلەبی قەتعی تورکی نابێ لێ ئیستیخراج بکرێ. لە پاش ئەوە ئەتوانم بڵێم لە چاوبی ئەسبابیدا مۆفەقیەت بەلای ئێمەوە بووە، چونکە ئەو قووەتە کە هێنرا بۆ کوردستان بەقەدەر ئەو قووەتە ئەبوو کە ئۆردوی منتەزەمی یۆنانی لە زەرفی 15 ڕۆژدا لە ئەناتۆڵی دەرپەڕانە دەرەوە و بەقەدەر ئەو قووەتە ئەبوو کە لە ساڵی 1920دا ئۆردوی میلی ئەرمەنی لە مودەتێکی کەمدا مەجبوری گەڕانەوەی کرد. بەم هەموو نوقسانیەت و بێ ئەسبابیەوە هێشتا ئێمە زۆرتر مدافع و ئیشمان پێکرا و هەرچەندە حاڵی حازر ئەم قیامە زاهیرە نهایەتی هاتووە بڕاوەتەوە، فقط لەبەر ئەوەی ئەم فکرە مقدسە لە دڵی هەموو کوردێکدا تەمەرکوزی کردووە و لێمان معلوم بووە دەفعەیەکی تر کورد و تورک پێکەوە ناژین، ومێدم هەیە کە لە فرسەتێکدا تازە بکرێتەوە و لەسەر حقوقی مەشروعی میلی خۆمان موفق بین و لە ژێرباری زوڵم و غەدری ئەم لادینیانە خۆمان دەربێنین. وتوێژ لەگەڵ سەید عەبدوڵڵای شەمزینی، یەکێ لەوانەی کە لەگەڵ شێخ سەعیددا لە محکەمەی ئیستیقلالدا بڕیاری خنکاندنی درا شێخ عەبدولقادری شەمزینی بوو. شێخ عەبدولقادر کەسایەتیەکی کوردی بەناوبانگ و دانیشتووی ئەستەمۆڵ بووە، لەوێ گرتویانە و هێناویانەتەوە بۆ دیاربەکر بۆ بەردەمی دادگا. لەگەڵ خۆیدا سەید محەممەدی کوڕیشی خنچێنراوە، بەڵام کوڕێکی تری کە سەید عەبدوڵڵایە یەکێ بۆ لە سەرکردەکانی جوڵانەوەکە، دوای شکانی جوڵانەوەکە ڕووی کردوتە عێراق. گۆڤاری دیاری کوردستان لەمڕۆوە لە ژمارەدەیدا لە ئەخباری 15 ڕۆژدا نووسیوێتی نەجلی مکەڕەم سەید عەبدولقادر ئەفەندی مەرحوم جەنابی سەید عەبدوڵڵا ئەفەندی لە بەغداد میوانی نەقیب بوو. 12 تشرین ئەوەل بەڕێی ئاسنا گەڕایەوە ڕەواندز، ئەکابیر و ئەعازیمی کورد ڕەوانەیان کرد، هەتا ئیستاسیۆن و حرەکەتی شەمەندەفەر هەموو لە خزمەتیا بوون. لە ژمارە 46 ژیانەوەدا ریپۆرتاجێکی لە ژێرناوی تەشریف و هاتنەوەدا دەربارەی سەید عەبدوڵڵا نووسیوە کە ئەویش هەندێ لایەنی شۆڕشەکە و ئامانجەکانی ڕوونەکاتەوە. ڕۆژی دووشەممە 5 مانگی تشرینی ئەوەلی 1925 مفتیشی ئیداری سلێمانی جەنابی کاپتان لاین و لە پاش ئەو بە هەفتەیەک سەعادەت مەعاب جەنابی متەسەڕیفی سلێمانی بۆ حەل و فەسلی مەسئلەی پشدەر بە قافڵەی زرەهلی لە سلێمانیەوە بۆ ئەربیل حرەکەتیان فەرموو و ڕۆژی چوارشەممە 21 تشرینی ئەوەل تەشریفیان هاتەوە. مخابیری غەزەتەکەمان بە ملاقاتی سەعادەتی متەسەڕیف مەیسەر بوو، لە ئەسنای ملاقاتدا مشاهداتی ئەم سەفەری لێ ئیستیفسار کرد. بەم نەوعە مەوادی ئاتی ئیزاح فەرمووە کە لەوێ مەسئلەی پشدەر لە حەزوری متەسەڕیفی سلێمانی و ئەربیل و هەردوو مفتیشی ئیداریدا پێگات و حەلکرا. جەنابی متەسەڕیفی سلێمانی لە ئەربیل لە ئەسنای ئیقامەتیا لەگەڵ نەجابەت مەعاب سەید عەبدوڵڵا ئەفەندی کوڕی مەرحوم شێخ عەبدولقادر ئەفەندی شەمدیناندا ملاقاتی بووە. زۆر نەجیب و خەلوق و منەوەر هاتۆتە پێش چاوی. لە ملاقات و مساحەبەتی ئەو مدەتەدا ممائلەیهی بەیاناتی ئاتی عەرزی متەسەڕیف کردووە. هەروەکو معلومە کوردستانی شیمالی بۆ تەمینی حقوقی مەشروعی خۆیان قیامێکی میلیان کرد و لەگەلێ شوێنی کوردستانە ئیختیلالی میلی بوو لەبەر بێدادی ئیدارەی تورک ئەو قیامەتە ئەها شیدەتی ئەسەند. حکومەتی تورک بۆی ئەم مەسئلەیە تەسکین بکە لە هەموو تەرەفێکەوە قووەتێکی زۆری تەحشید کرد بۆ سەر کوردەکان. و قووەتی تورکە لەو میقدارە زیاتر ئەبوو کە لە حربی ئەخیری یۆناندا سەوقی دار و حربی کردبوو. لەگەڵ ئەم زۆریەش مەرتەباتی عسکەریی و سیلاح و تەجیزاتی لەسەر سیستم و مۆدەی تازە بوو. لەگەڵ ئەمەشدا کورد تا توانی مقاومەتێکی دلێرانەیان کرد. حکومەتی تورک هەر بەوە سەرفی نەزەری نەکرد، ئەوی ڕیجالی کورد بوو و ممکن بوو گرتی زۆری لێ ئەعدام کردن. هەر بەو فکرە و بۆ تەسهیلی ئیجرای ئامالی خۆی مەرحوم شێخ عەبدولقادر ئەفەندی باوکی ئەعدام کرد. چ لە نقطەی ئینتیقامی ئەم جەبهەتە و چ لە نقطەی ئیشتیراک بەو غای عمومیە لە جەبهەی نەهریە و شەمدینانەوە سەید عەبدوڵڵا ئەفەندی و تەبەعەی هجومیان کردە سەر تورک و مەرکەزی قەزای ئیشغال و قایمقامی ئەوێ حسێن نازم خەڵقی سلێمانی لەگەڵ فەتاحی ژمبرای شێخ مەحموود و مقداری قووەتی عەسکەری ئەسیر ئەکا و بێکباشی ئیسماعیل حەقیبەک ئەکوژێ.
لەبەر ئەوەی قایمقام حسێن نازم ئەفەندی و مەرقوم فەتاح ئەفەندی کورد ئەبن زۆر بە ڕەفەت و شەفەقەت مەعامەلەیان لەگەڵ ئەکا و ئیزنیانەدا. فەتاح ئەفەندیش تا حدودی ئێران سیلمان ڕەوانەیەکە. لە عینی حاڵدا فەتاح ئەفەندی هەر لە سنوودی سید عەبدوڵڵا ئەفەندی نەجاتی ئەبێ دەست دەکا بە پروپاغەندا دەرحەق بە ممائیلەیهی و تەرغیبی دوژمنان بۆ سەر ئەوە. ژیانەوە ئەم خیانەتە نابێ بۆ فەتاح ئەفەندی بە شتێکی غەریب بزانرێ، زیرا مقتەزای تەبیعەتی ئەو پیاوە دەرحەق بە هەموو میلەتی خۆی خیانەتی ئاشکرایە بیلخاسا لە لیوای سلێمانیەوە معلومە. هەروەکو لەسەرەوە بەیانکرا لەبەر ئەوەی قووەتی تور یەکجار و بێ ئەندازە و زۆر بوو و بە سیستمی تازە و مکەمەلی عەسکەریە مجەهەز بوو و کوردی بێچارە لە هیچ لایەکەوە ئیستیناد و ئیمدادێکی نەبوو، تورک خاتیمەی بۆ مەسئەلەیە هێنا و خۆی لەگەڵ 200 ماڵی ئەتباعی مەجبور بوو بۆ مهاجرەت بۆ حدودی عێراق. ئێستا هەرچی سەروەت و ماڵ و موڵکی هەیە لە تەرەف تورکەوە زەبت و مسادەرە کراوە. لە نیهایەتە ئەم چەند بەیاناتەشی بوو کە کورد ئەیتوانی ئیستیفادە لە ئیختیلالی داخلی تورک و حربی یۆنان بکا و بەو سوورەتە هەموو ئامالی میلی بەجێبهێنێ. فقط حەمیەتی بەشەریە و دیانەت مانع بوو، بالعکس زۆر معاونەتی تورکیان کرد و تورکیش ئەنواعی وعدی بە کووردا بوو. و ئێستاش هەرچەند کورد زاهیرەن لە مقاومەتی میلیە مەجبور بوون بە فەراغەت، بەڵام دائیمەن متەرەقیبی فرسەتی معاونەتێکن و معنەن خەریکی ئیستیحزاراتن، هەر ئەوەندە ئیستینادگاهێک ببینن ئەم مەسئەلەیە تازاکەنەوە. جارێکی کە ممکن نابێ کورد و تورک پێکەوە بژین، ڕۆژێک ئەبێ ئەم غای مقەدەسەی کوردەواریە تەجەلی بکا و حاصل ببێ. متەسەڕیف زۆر مەمنون بوو لە دیدەنی ممائیلەیهی و زۆر خۆشحاڵ بوو لەگەڵ برایەکی کوردی خۆی وا عالی جەناب 3 ڕۆژ پێکەوە لە مهاجرەت و ئەم نەوعە موسیبەتەی کە دیوە، هەرچەند زۆر متەئەسیف بوو، بەڵام ئومێدەوارە کە ئینشاءالله بە نەتیجە حقوقی مەخزوبەی خۆی دەست پێوێتەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. لێکۆڵینەوەکەی ئیحسان نووری. ئیحسان نووری کەسایەتیەکی دیار و ناسراوی کوردستانی تورکیا بووە، بۆیە کە پێش هەڵگیرسانی شۆڕشی 1925 هاتۆتە عێراق بەڕێزەوە پێشوازی لێکراوە. پێچێ ئیحسان نووری 2 جار ڕووی کردبێتە عێراق، جاری یەکەم پێش هەڵگیرسانی شۆڕشی 1925 کوردەکانی تورکیا، جاری دووەم دوای تێشکانی شۆڕشی 1925. ئیحسان نووری کە هاتۆتە بەغداد لێکۆڵینەوەیەکی بە تورکی لەسەر شۆڕشەکەی بڵاو کردوتەوە. گۆڤاری دیاری کوردستان لە ژمارە دەهەمیدا هەواڵی بڵاوبوونەوەی ئەم لێکۆڵینەوەی لە ژێرناوی ئیعلاندا بەم جۆرە نووسیوە. لە تەرەف ئیحسان نووری بە کە لە تێگەیشتوان و وڵاتپەروەرانی کوردە و ئەشرافی بەتلیسا بە ناوی کورد کامیلەسی کتێبێکی زۆر بە قیمەت نووسراوە لە چاپ دراوە. لەم کتێبەدا ئەسبابی هەڵسانی کوردی شیمالی و ئەهمیەتی عەسکەری بە تورکی بەیانەکە، بۆ هەموو کوردێ پێویستە ئەم ئەسەرە بخوێنێتەوە. هەر ئەوسا لە ژمارە 39 دەی ئەیلولی 1925 و لە ژمارەکانی 40 ژیانەوەدا ئەم لێکۆڵینەوەیە بە زنجیرە لە ژێر سەرناوی قیامی میلی کورد و ئەهمیەتی عەسکەریەی بە کوردی بڵاوکراوەتەوە. کورد کە لە ناو سەحائیف و ئاعساری تاریخی بەشەردا بێدەنگ و بێهەرا خۆی شاردبووە، قیامێکی میلی خوێنین و بە نیسبەت خوێنینەوە قیامێکی بەشان و شەرەفی خستەناو حادیساتی ئیجتیماعیە و وەقائعی سیاسی عەسری بیستەمینەوە. ئەم قەومی نەجیب و قەدیمە کە بە ئازای و قەهرەمانی متەوازیعانە ئیشتیراکی حیاتی حەشر و نەشری ئاعساری قەدیمەی کردووە، ئەگەر باسی حاکمیەت و سەڵتەنەتی خۆی نەکاکەوە بە ناوی دراوسەکانیەوە ئەژمێرێ، ئەتوانین بڵێن لەگەڵ محکومیەتی سیاسیەشیدا هەتا ئەمڕۆ ئیستیقلالیەتی ویجدانیە و ئیجتیماعی خۆی تەسلیمی دەستی تەجاوز و تەحەکومی تورکی نەکردووە. لەم ساڵانەدا کەوا جەرەیانی میلیەت و قەومیەت کە بەشەر ئەگەیەنێ بە فەیز و فەلاح ڕەواجی هەیە، کورد ئیتر سەبری نەکرد کە لەژێر ئیدارەی زاڵمانە و سیاسەتی ئیمحاکارانەی تورکە بێڕەحم و غەدارەکانە بمێنێتەوە. ئەو تورکانە کە لەم عەسری میلیەتەدا کورد لە حیاتی وەحشیانەی قڕوونی ئەوەلیدا بژێنن، ئەو تورکانە کە لە مەحکەمەکاندا بە زمانێکی ئەجنەبی کورد محاکەمە ئەکەن و لە جیاتی دەرمانێکی شیفابەخش زەهریانە دەنێ، ئەو تورکانە کە بە ناوی بەدەلی ڕێگاوە بە ملیۆن پارە لە کورد ئەسێن و نەک شەمەندەفەر و ئۆتۆمبیل ڕێگە و جادەی عەرابەی عادیشیان بۆ ناکەن، ئەو تورکانە بە زمانی خۆی کورد لە خوێندن و نووسین مەنەعەکەن کە حقوقی تەبیعی هەموو میلەتێکە و عامیلێکی گەورەیە بۆ تەرەقی و سەرکەوتنی ئەقوام. ئەو تورکانە کە جیاکردنەوە و بەدەرکردنی ڕوئەسا و منەوەرانی کورد میلەت بێفەهم و بێئیدراک ئەهێڵێتەوە، ئەو تورکانە کە بۆ دەوامی حاکمیەتی خۆیان تەفرەقە ئەخەنە ناو عەشایرەوە و
لە جیاتی تەمینی ئیسراحەت و خۆشی بەم سوورەتە وەزیفەی ئەسڵی خۆیان بە دەناءەت سوئی ئیستیعمالەکەن. ئەو تورکانە کە بە خۆیان ئەڵێن عنسوری ئەسڵی و حاکم و ساحب ئیمتیاز و ئەفکاری شەنیعە دەرحەق بە عناسری سائیرە پەروەرداکەن. ئەو تورکە خونخورانە کە بە ئاشکرا ئەیانەوێت کوردیش وەکو ئەرمەنی ئیمحا بکەنەوە و لە وڵاتی خۆیان دەریانکەن و هەموو وەختێ ئەڵێن لەو ئەرمەنیانەی کە ئەیانوت زوو ڕزگارمان بوو ئینجامایەوە سەر ئەو کوردانەی کە ئەڵێن لو. ئەو تورکانە کە لە غەیری تەعەڕوزی حقوق و سەلامەتی میلی تەجاوزی قەناعەت و ئیمانی کوردی ئیسلامیش دەکەن. کورد ئەوسا حەسی کرد کە ئەو تەهلوکە و ترسەی لەسەر ڕێگای سەرکەوتن و پێگەیشتنیانە ئەبێ لای بەرێ و نیشاندانی مەوجودیەتی میلیەی خۆی تورکی داعوت کردە سەر ڕێگای عەدالەت و ئیعتیدال. لە حربی عمومیە ویا لە دوای ئەوە لە حربی تورک و یۆنانە بە تەشەبوسێکی کەم ممکن بوو کورد ئیستیقلالیەت و حقوقی میلیەی خۆی بسێنێ، بەڵام لەبەر ئەوەی وعدی درابوویە لە پاش مۆفەقێتی تورک ئارەزووی میلی بەجێ بهێنرێ و لەبەر ئەوەی کە کورد خەنجەر لە نەخۆش و بریندار هەڵکێشان لەگەڵ حسی مەردانەیە قابلی تەئلیف نەئەبینی، لەو ئانە هەڵکەوت و ئاسانەدا دەنگ و قیامی نەکرد و حتا زۆر یاریەی تورکیدا. لەبەر ئەوە کورد حەقی بوو کە داوای زۆر شت بکا لەم حکوومەتە تازەیە کەوا بە یاریدەی خۆی بوو بەم حکوومەتە کە نفوز و ئەرازی خۆی لەو زیاترە. جەمعیەتی کوردستان کە مەسئولیەت و مقدراتی ئیستیقبالی میلەتی بەدەستەوە بوو داوای حقوقی خۆی لە حکوومەتی تورک کرد نەیدایە. بە حرەکەتی قیامەی بەیتەلشەباب کە زۆر مەعنا و ئەهەمیەتی هەبوو داوای ئەم حەقی کردەوە، دیسان حکوومەتی دەنیەی تورک بەرامبەر بەم داوا حەقا سونجی و بۆمبای نیشاندا. لە ژمارە 47 ئەیلولی 1925دا درێژەی بە بڵاوکردنەوەی داوە. کورد کە سەریع التەئەسورە و لە خوڵقاندنی درەنگ قەراری شتێک ئەدا وەکە قەراریدا مطلقاً ئیجرایەکە بۆ فیداکردن ئەو ئەولادە قەهرەمانانەی کە بۆ سەندنەوەی ئامالی خۆی حازری کردبوو ئیتر تەڕەدودی نەکرد. حکوومەتی تورک کە لەم حرەکاتە ئاگادار بوو بۆ کوژاننەوەی ئەمە ڕوئەسا و منەوەرانی جەمعیەتەکەی گرت. جەنابی شێخ سەعید کە ئیتر ئەم وەزیفە گەورەیە کەوتو بۆ عوهدەی میلیە و دینیەوە و لەبەر ئەوەی کە فەرقی کرد حاڵ و ئەحواڵ زۆر خراپە، ئیتر بە عەزمێکی میلی و قەتعیەوە قەراریدا کە دەنجی تۆپ و تفەنگ و بۆمبای تورکی زاڵم کە لە مەنتیقەی حەسەنانی دەنجی ئەدایەوە بێدەنجی نەکاو بە زەروری ئەم قیامی میلیە لە پێشوەقتی خۆیان دەستی پێکرا. ئەو قیامکردنا کە لە سەرچاوەیەکی لاهوتی فەرزانی وەرەگرت لەگەڵ ئەو هەموو مقاومەت و مدافعە قیناوی لەشکری نۆیەمی ئەرزڕوم و هەشتەمی ئەرزنجان و حوتەمی دیاربەکردا، هەرچی مەنتیقەیە کە لە دەوری ئورفا سیوەرک و چیاکانی قۆپ و سپیکور بوو گرتیان. تورکەکان بە سای سیاسەتی جیاکردنەوەی کوردەکانەوە کە زۆر بە سوورەتێکی سەگانە و بە واسیتەی پروپاغەندەیەکی سامدارەوە ئیجرایان ئەکرد تەئمینی عەدەم ئیشتیراکی ئەو عەشایەرەی کە نزیک حدودی جنوب و شەرق بوون و میلەت پەروەرەکان گوێیان نەدابوویە کرد. کوردەکان لیشیان نەدابووە کە فرانسس کەوا لە ئینقیلابی کەبیردا بە نەشرکردنی قانوننامەی حقوقی بەشەر فکری حڕیەت و نەجاتی بڵاو کردەوە و بەسای ئەمەوە بۆ مەهدی حڕیەت لە عەسری بیستەمی ئینسانیەتدا فریادی مەزلومان بخنچێنێ و یاریدەی زاڵمان بدا و بەم نەوعا ئیرتیکابی جینایەت بکە. حکوومەتی ئەنقەرەش ئەم تەجەلیاتی خوداپەسەندانەی ئەم دەستدانە سیلاحەی میلەتی کورد کە بە عەشق و ئیمانێکی میلی هات بۆ وجود وای نیشانی عالەمدا و قیسمان ئەفکاری عمومیەی ئەوروپای وا ئیغفال کرد کە ئەمە حرەکەتێکی مهلیکی دینیە کە زادەی ویجدانێکی بێشعورە. بەم چەشنە تورک کە قیسمان ئەفکاری عمومیەی ئەوروپای هەڵخەڵەتان و خستی عەلەیهی ئەم قیامی میلیە و کە لە ئارای ئەوروپا ئەمین بوو هەرچی قووەتێکی لە غەرب و شیمال هەبووە لە ئیستیقامەتی قارس و تەرەبزۆن و سیواسەوە بە ڕێگای ئاسنی فرانسسدا کتۆپە ڕشتە کوردستان. ئەم قووەتە نزیک 80 بۆ 100,000 بوو. کوردەکان هەرچەندە لە داخلدا جەمعیەت و پرۆغرامێکی بە ئەساسیان هەبوو، بەڵام وەک تورک ساحێبی هەیئەتی قۆماندە و ئەرکانی حربیەکی منتەزەم نەبوو. لەبەر ئەوە کوردەکان لە ئیبتیدای کاردا لزومیان نەبینی بوو کە جەناحی قووەتەکەیان بخانە سەر حدودی دوو دەوڵەتی بێتەرەفەوە و لەبەر ئەمە نەیانتوانی بەرامبەر ئەو قووەتە معەزەم و منتەزەمەی تورک جەبهە تەشکیل و محارەباتی مۆزوعی ئیجرا بکەن و ئەساسەن بۆ محارەبەیەکی وەهاژ ئەو قودرەتی ئیدارە و ئەو لەوازیماتی حربیان نەبوو. بۆ ئەوەی نەتیجەی چاچی داوا و حەقەکەیان دەست بکەوێ کوردەکان مەجبوری محارەباتی چەتە بوون کە ئەساسەن حرەکاتی تورکیش وای ئیجابە کرد. و بەم سوورەتە گوێبوونەوە بەرامبەر حرەکاتی چەندقۆڵ ئۆردوێکی بە قووەتی تورک کە لەسەر خطوتێکی متەقاریبە ئیجراکرا قیسمێ لە قیوای میلیە کەوتە ئەسارەتەوە. هەرچەندە نەشریات و تەبلیغاتی تورکی جێی باوەڕ نییە، بەڵام بە شایعەی ئەوان تەسادوفەن شێخ سەعیدیش لە پرێکدا گیرە. لای ئەوانی کە لە حرب ئەزانن معلومە کە محارەباتی چەتەیەتی هەرچۆنێ بێ وەکو حربی منتەزەم نییە. ئەو کەسانی کە بەم نوعا حرەکاتی میلیە ئیداراکەن
باخصوص کە هەر چوار لایەن گیرا بێ ناتوانن کە لە جێگایەکی وا دانیشن کە وەکو قەرارگای ئۆردوێکی ڕێکوپێک دەنگی تۆپ و تفەنگی نەگاتێ. لە ژمارە چلوویەکی 24 ئەیلولی 1925دا درێژەی بە بڵاوکردنەوەی داوە. ئەگەر ئیعدامی شێخ سەعیدی مەعەزەم قەهرەمانی میلی و یا ئەسیربوونی ڕاستیش بێ معنای غەلەبەی قەتعیەی تورکی لێ استیخراج ناکرێ، هەرچەندە نامەوێت ئیزاحی ئەم قیامە فەوقەلعادەی میلی کووردا کە دەنگی لە هەموو ئەفکاری بەشەریەتدا بڵاو بۆتەوە بکەم، بەڵام ئەمەوێ بۆ ئەوەی کەس لەم قیامی میلیە شتی خراپ لێک نەداتەوە لە بابەت ئەهەمیەتی عەسکەریەوە چەند قسەیەک بکەم. وەکو لە پێشەوە نووسی بووم، مەنتیقەی ئیختیلال بەو سێ قۆڵ ئۆردووە دەوری گیرا بوو و ئیشغال کرابوو. ئەم سێ قۆڵ ئۆردووە کە لە 9 فیرقەی پیادە تەشەکولی ئەکرد، 27 ئاڵای پیادە و 9 تۆپچی و لە تەشکیلاتی سائیرەی عەسکەریە عیبارەت بوو. ئەگەر ئەم قووەتە ئەو فیرقە سواریانەی لە تەرەف قارز، جزیرە، نسێبین و ئەو قەتەعاتی پیادەیەش کە لە ئەیلولی پاردا بە ناوی تەجاوزی موسڵەوە بۆ حەواڵی سەعرەت، ماردین و میدیات هێنرابوو عەلاوە بکرێ، بەقەدەر ئەو ئۆردووە ئەبوو کە ئۆردوی یۆنانی بۆ هەموو ڕێکی وەسایەقی خارقولعادی حەربیەوە لە زەرفی 15 ڕۆژدا لە ئەناتۆلی غەربی دەرکرد و هاویشتێ ناو بەحرەوە. ئەو قووەتی تورکیا کە ئۆردوی میلی ئەرمەنی لە ساڵی 1920 لە تەرەف حکوومەتی بەقۆتەوە تەجیز و تەسلیح کرابوو و تیاری باش و ئۆتۆمبیلی زرێهدار و وەسائیتی متەنەویعی حەربی هەبوو، لە ڕۆژێکدا لە ساری قامیش و لە پاژمانجێ ئیسراحەت بە تەجاوزێکی 4 ڕۆژی لە ئەسکەندەرپۆل پەرێشان و مەجبوری ڕەجعەتی کرد. لە 3 فیرقە پیادە و لیوایەکی سواری زیاتر نەبوو. بەم نەوعە ئیختیلال پەروەرانی کورد بە واسیتەی بەقووەتی تەشکیلاتی ئیختیلالیە و بەسایی ئازایی تەبعی خۆیانەوە کە مەشهوری گیانە، ئەو قووەتی تورکا کە بەقەدەر 34 ئەوەندەی ئەو قووەتە ئەبوو کە پەلاماری ئەرمەنستانی دا و بەقەدەر ئەو قووەتە ئەبوو کە ئۆردوی یۆنانی ڕارفاندە ناو بەحرەوە لە مودەتێکی زۆر کەمدا تواندەوە و حکوومەتی تورکی مەجبور بە ناردنی قووەتێکی 80 بۆ 100,000 کەسی کرد. کورد لە وەختەدا لە داغلی مفەتیشێتی ئۆردوی سێمدا 12 ویلایەتی لە تورکەکان گرت بوو. معلومە نەتیارێکی هەبوو کە کەشف و ئەخباری سەوقیات و حرەکاتی عەسکەری بۆ بکاو، نەهەیئەتێکی باشی ئەرکان حەربیە و قۆماندانی هەبوو کە پلانی منتەزەمی بۆ تەرتیب بکە بەرابەر بە حرەکاتی تەعەڕوزیە و سەوقیاتی معەزەمەی ئەرکانی حەربی تورک. لە پاش 4 مانگ مقاومەت، بڵاوبوونەوەیەکی جوزئی میلەتی کورد کە ئەمڕۆژ ئەم میلەتە هەم دیسان لەگەڵ عینی قووەتدا مجادلە ئەکات و کە سەراپا جیدالێکی پڕ لە خاریقەیە بە نەزەرێکی سەطحی و نوقسانێتی تەشکیلات و یا بە ماهیەتی ئیختیلالێکی مەوزوعیدا ببینین، نیشاندانی ئەم جیدالە لای من وایە گوناهێکە کە ویجدان، ئینساف و ئینسانیەت لە هەموو شتێ زیاتر تەعزیبەکە. بۆ ناو ئەو دیوارە ئەستورانی سووری دیار بەکرد کە واسیتەی عەسکەری حازریش لە ڕووخاندن عاجزە و قەرارگاه و قەتەعاتی قۆڵئوردەی شاردبووەوە کە هەموو لەوازماتێکیە بوو، لە بەدەستە و خەنجەر هجووم و لە خۆهاویشتن بۆ ناوپارچەی بۆمبا بەرامبەر ئاگری پیادە و شەستیر و ماچینەی هاڵاوی بە هجوومی مەردانەی ئەو قەهرەمانانەی کە لە حاڵی ئیستیحزاردا بە نیدای بژی کورد و کوردستان لە مقابلەکردنیان گەورەتر برهانێک بۆ ئیسپاتی علویەت و قودسیەتی ڕۆحی میلی حادیسەیەکی مادی تەسەور ناکەم. بە وەرنەگرتنی دەرس و عیبرەت لە ئیختیلالاتی عەرەب و ئەرناوت کە زۆر حوزن ئەنجێز و بەقەدەر حوزن ئەنجێزیان بۆ تورک تەجاریبێکی قیمەتدار بوون و بە نەدۆزینەوەی چارەیەک بۆ ئەم دەردە ئیجتیماعیە کە زۆر بە سەراحەت دیارە لە ئاقار گەورەی و مبارەکی جیهادی میلی کووردا کە واقەت نابڕێتەوە، بێشوبهە ئەمڕۆ نەبێ سبەینێ نەبێ دوو سبەی، تورکەکان ضرورەتی تەسلیمبوون و ملکەتکردن حیز ئەکەن و حەقە مەشروعەکەی ئێستا ئەبێ بیدەن بە کورد ئەو وەختە بێ ئیختیار ئەیدەن و بە خیانەتی ئیمحای شەرەفی مازی خۆیان و مەنافعی مستەقبەلی سیاسیە و ئیقتیسادیەی تورکی بەدبەختەوە لە کەدار ئەبن و لەگەڵ خۆیاندا شان و حاکمیەتی تورکیش ئەکوژێتەوە و ئەیمرێنن. بێکباشی و مجاهیدی حرەکاتی میلی کوردستانی شیمالی ئیحسان نووری. دوای تێشکانی شۆڕشی 1925 تێکۆشەرانی کوردستانی تورکیا خۆیان لە ڕێکخراوی خۆی بووندا ڕێخست و بڕیاریاندا کە هەموو ڕێکخراوە کوردیەکانی تورکیا لەم ڕێکخراوەدا کۆ ببنەوە بۆ ئەوەی سەر لە نوێ شۆڕشی چەکدار دەست پێ بکەنەوە و ئیحسان نووری کە ئەفسەرێکی هەڵکەوتوو ناسراو بوو هەڵبژار بە سەرکردەی شۆڕشەکە. ئیحسان نووری چیای ئاگری کردە بنکەی سەرکردایەتی. ساڵی 1927 جوڵانەوەی چەکداری دەست پێ کرد تا ساڵی 1930 درێژەی کێشا، بەڵام ئەویش بە تێشکان کۆتایی هات. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. پشتیوانی ژیانەوە لە شۆڕش، وتار و لێدوان.
جگە لەو هەواڵانە بەدەیان وتار و لێدوان وستونی نووسیوە. لەوانە لە ژمارە 12دا عەلی عیرفان بۆچی بیرمان نەماوە، لە ژمارە 15دا عەلی عیرفان خەیاڵ پڵاو، هەمان ژمارە کەریم سەعید بۆچی جلخوارم، ژمارە 15 و 16 عیزەت مەزالیمی تورکەکان لەبیر نەچێتەوە، ژمارە 17 عەبدولمەجید کورد و تورک قەتعیەن پێکەوە ناژین، ژمارە 17 و 18 عەلی عیرفان فەرقی ئێستا و ئەوسامان، ژمارە 18 ڕەشید نەجیب ویلایەتی مووسڵ و تورک کورد، ژمارە 19 میمنووری تورک و کورد گورگ و مەڕ، ژمارە 20 بێ ئیمزا یاداشت، ژمارە 21 لە العێراقەوە پشکۆی ئاگر لە تورکیا، ژمارە 25 لە العێراقەوە بۆچی جەمعیەتی ئەقوام مداخلەی مشکیلاتی کوردستان ناکا، ژمارە 26 لە العالم العەرەبیەوە هاواری کورد جەمعیەتی کوردستان و زوڵمی تورک لە نەزەر قانونی میلەلدا، ژمارە 29 مووسڵ ڕەواندزی هاوارێک بۆ عالەمی مەدەنیەت، ژمارە 32 33 و 34 لە عەشیرەتی جوبرانی ئەمین کوردی هاوارێکی تر بۆ عالەمی مەدەنیەت، ژمارە 35 مووسڵ ڕەواندزی هاوارێکی تر بۆ شوهەدای کوردستان، ژمارە 39 و 40 و 41 ئیحسان نووری قیامی میلی کورد و ئەهەمیەتی عەسکەریەی، ژمارە 42 مووسڵ ڕەواندزی کورد و تورک، ژمارە 49 میم شەوقی بێناونیشان، ژمارە 53 دایر بە قیامی میلی کوردستانی شیمالی، ژمارە 55 لە ڕەواندزەوە حەسەن کوردستانی مهاجری بێ ئەنسار، لە ژمارە 15 و 16دا عیزەت لە ژێر سەردێڕی مەزالیمی تورکەکان لەبیر ناچێتەوە نووسیوێتی لەو ساوە تورکەکان بە ئیخفالات و ئەنواعی حیلە و دەسایز هاتن مڵکەکان ئیستیلا کردین و کردینیان بە ئەسیر و تەبعی خۆیان، غەیری ئەمە ئیستیفادەیەکمان لێ نەدین و ئاسارێکی باشیان بۆ بەجێ نێشتین و لە غەیری تاریکی جەهالەت نەبێ ڕووناکیەکمان نەدی. عەجەبا تورکەکان چ زوڵمێکما لە وەتانەکەمانە نەیکەن، ئەوەی بە ئێمەیان کرد ئەگەر حساب بکرێ و یەکەیەکە بیهێنمە بەر چاوتان لازم بە تەفسیلاتێکی زۆرەکە، لەبەر ئەمە باواز لە معاملەی زمانی پێشویان بێنین، بەعزێک معاملە و حرەکاتی زمانی حربی عمومیان بجێرمەوە. وەختی حربی عمومی دەستی پێکرد و تورکەکان بە جەهالەتی ئیشتراکیان کرد، لە پێش هەموو شتێکدا دەست بە جێپەنجەی زوڵم و غەدریان خستە ناو جەرگمانەوە. بە ناوی تەکالیفی حربەوە هەر وڵاغێک لە مەملەکەتەکەمانە بوو نەوەک مناسەفە و برابەشی بە کەڕەتی هەمویان لێسەندین و بە وڵاغانە مەزبەتەیە کە ئێستا لای زۆر کەسمان مەوجودە دایانینێ. بێجگەلەوەش بە ناوی بەدەلی نەقدیەوە 4 جار پارە بەمەش ئیکتیفایان نەکرد. لە باتی خزمەتی ئینسان ئەسب، ئێستەر، ئوشتر، گوێدرێژێک کە لێمان شاردبوونەوە ئەویشیان بەم بیانوەوە لێسەندین. بەوەیش هەر سابیر بووین، تەماعیان کردە پارە نەقدەکانمان. حیلەیەکیشیان بۆ ئەوە دۆزیەوە، بانگنۆتێکی کە هیچ مقابلێکی نەبوو لە بانقا تەبعیان کرد بە زۆر پیان گۆڕینەوە بە نەقد. بەو نۆعە هەر نەقدێکە لە وڵاتەکەمانە هەبوو دەزوالی قۆماندان و ساحب نفوزەکانی تورک کەوت. هەموو ئەیزانین لەبەر زەکات و 5-6 دەفع موبایعە هیچ ئەرزاقێک لە محیتەکەمانە نەما و عالەم سەفیل بوو. گرانیەکی بەشیدەت ڕوویدا. لە پاش ئەو هەموو ڕەزالەت و بێئیدارەیە قوتێکی لایەموت بە سوورەتی قاچاق بەدزیەوە بە پارێکی زۆر لە ئێرانەوە جەلبمانە کرد. ئەویشیان پێڕەوانە ئەبینین، زەبتیانە کرد. غەیری ئەمانە خۆم بیلزار شتێکم دیوە عەرستانەکەم، ژن و مێردێکی لادی لە دەوری بازیان 3 کوڕیان ئەسکەر بوو لە جەبهەی حرب، محارەبە و محافەزەی وەتەنی تورکەکانیان دەکرد. ماوێتی هاوارێک بۆ عالەمی مەدەنیەت لە ژمارە 34 شەشی ئابی 1925دا بە ئیمزای لە عەشیرەتی جوبرانی ئەمین کوردی لە ژێر سەردێڕی هاوارێک بۆ عالەمی مەدەنیەت دانووسیوێتی بە ناوی مەحکەمەی ئیستیقلالەوە تاقمێ جەلاد و قاتلیان گرت کردوێتەوە ناردویانەتە دیاربەکر. لە وەختەدا کە محاکەمەی منەوەرەکانی کورد ئەگەر خۆم بتزاد لەناو گوێگرەکاندا بووم و گوێم لە محاکەمەکەیانەگەر دکتۆر فواد، شێخ غەیوب، شێخ عەبدولقادر ئەفەندی، کوڕەکەی کەمال فەوزی بەبێ گوناح و قەباحات هەروە ئەیانگرتن و ئەیان کوشتن. بەهەڵگرتنی مەحاکیمی شەرعیە بە بەستن و گرتنی مەداریسی عیلمیە بە بەڕەڵاکردنی ژنان لەناو پیاواندا لەناو کۆمەڵ و جێگای دانیشتنی پیاواندا ژن و پیاو بەیەکەوە بوون. خلاصە بەم نەو عەشتانە کوردیان عاجز کرد و دڵیان شکاندن، تەجاوزی دین و ئاینیان کردن. کوردیش لەبەر ئەم حاڵەتانە هەستانە سەر پیان و داوای حقوقی میلیە و دینەکەیان کرد. ئەجینا کورد هیچ قەباحەتێکی تریان نەبوو. شێخ عەبدولقادر ئەفەندی حاجی موسابە کە لەنەوەی عەلادین پاشا بوو نفوزێکی زلیان لە کوردستاندا بوو، قۆماندانی ئاڵاکانی جوبرانی خالید بەگمیراڵا قۆماندانێکی گەورەی عەسکەری بوو، میلەتی کوردی زۆر خۆشەویست. شێخ سەعید، شێخ شەمسەدین، خلاصە مەشایخ و عولەماکانی تر هەموو لەسەر داوای ئەساساتی دین و ئاین بوو کە بە ناحەق بەم دەردیان بردن و لە ناویان بردن.
لەگەڵ ئەمانەشدا کە ئەم هەموو ناحەقیان کرد حەقی کورد ناتوانن مەحوب بکەنەوە بە کوشتنی ئەم زاتانە ناوی کوردایەتی کوێر نابێتەوە. ئەمین بن بزانن کە لە شەرقدا بۆ هەموو وەختێ ئەبێ ئەو زاڵمانە بۆ حرەکەتێکی میلی و دینی کورد ئامادە و ڕاوەستاو بن. تورک ئەبێ تێبگەن کە هەر لەسەر ئەم زوڵم و وەحشەتەیە کە ئارناوندیان لێچووە، میسر، سووریا، حیجاز، یەمەن، عێراقیان لێپسرا. کوردیش هەر ئەبێ لەوان بتەچێتەوە و جیابێتەوە، لەمە زیاتر چارێکی تر نییە. قسە هەزارە و دوانی بەکارە. کورد و تورک پێکەوە نابن. تێبگەن ئەگەر زوڵم تۆپ و گولەی هەبێ حەقیش قولێکی هەیە ناشکێتەوە، ڕوویەکی هەیە ناکرێتەوە. شعری هاودەردی. لە ژمارە 30دا شعری ئەیشیمالی زێوەر و لە ژمارە 43دا کوردەوا فتوا دراوە و لە ژمارە 44دا شعرێکی تر و لە ژمارە 45دا شینی شەهیدان ئەسیری کەرکووکی بڵاو کردوتەوە. هونەری ڕۆژنامەوانی، لایەنی تەکنیکی. دەستگای چاپی ژیانەوە موڵکی حکوومەت بووە، بەڵام لە چاو سەردەمەکەی خۆیدا کۆن و دواکەوتوو بووە. سلێمانی ئەوسا هێشتا کارەبای تێدا نەبووە، بەدەست کار بە دەستگاکە کراوە. پیتی درشت و ورد و ئەستور و باریشی نەبووە، پیتەکانی هەموو یەک جۆرن. زۆر بەکەمی وا بووە هەندێ پیتی ڕقعیان بەکارهێناوە. لاپەڕەکانی مانشێتیان نەبووە، تەنانەت هەندێ لەوتارەکانیشی ناونیشانیان نییە. وێنەی فۆتۆگراف یان وێنەی دەستی و کاریکاتێر و خەریتەی تێدا نییە. دابشکردنی ستونی لاپەڕەکان لە هەموو ژمارەکانیدا وەکو یەکە، هەموو لاپەڕێکی بەسەر دوو ستونی وەک یەکدا دابشکراوە، بە دەگمەن پەیڕەوی خاڵبەندی کردووە. گوێ نەدراوەتە دابشکردنی بابەت و لاپەڕەکان، وتار و هەواڵ و ڕیپۆرتاج و شعر تێکەڵاو کراون. هەواڵەکانیشی چ ناوخۆ و چهی هەندەران بێگوێدانە هیچ پێوانەیەک بە دوای یەکدا ڕیسکراون. هەواڵ نووسین، سەرچاوەکانی. ژیانەوە هەواڵنێر و پەیامنێری تایبەتی خۆی نەبووە، بەڵام سەرچاوەی هەواڵەکانی ژیانەوە لە چاو دواکەوتووی و ئاڵۆزاوی هەلومەرجی و کاتی سلێمانیدا تا ئەندازەیەک دەوڵەمەند بووە. سلێمانی بەدەست کاربەدەستانی بریتانیەوە بووە، ئەوانیش ڕاستەوخۆ بەسرا بوون بە بارگای مەندووبی سامیەوە لە بەغداد، بە تەلەگراف و بەنامە لە هەواڵە گرنگ و پێویستەکانی بەریتانیا و دنیا، بە تایبەتی هی کۆمەڵی گەلان و ئەوەی پەیوەندی بە عێراق و کێشەی موسڵۆ هەبوایە ئاگادارەکران و لە ڕێگەی ئەوانەوە هەندێکی ئەگەیشتە ڕۆژنامەکە. بۆ جێڕانەوەی هەندێ هەواڵ ژیانەوە ئیشارەتی بە دەستگای هەواڵنێری ڕۆیتەرداوە کە ئەو ساژوەک و ئێستا یەکێ لە هەرە گرنگترین دەستگاکانی دەنگ و باز بووە، بەڵام پێ ناچێ خۆی ڕاستەوخۆ لە ڕۆیتەری وەرگرت بێ، بەڵکو پێ ئەچێ لە ڕۆژنامەکانی تری وەرگرت بێ. وەکو بە ڕۆژنامەکەدا دەرەکەوێت سەرچاوەیەکی تری ژیانەوە ڕۆژنامەکانی ئەوسای عێراق بووە، وەکو العێراق، الأوقات، البەغدادیە، العالم العربی، المفید، الموصل، نەجمە کە هەواڵ و دەنگ و باس و هەندێ جار لێدوانی لێوەرگرتوون، هەروەها شەفەق سەرخی ئێرانی. حکوومەتی سلێمانی و دەستگاکانی بەڕێوەبەرایەتی و دادگاکانی سەرچاوەیەکی تری هەواڵ و باسەکانی بوون. جۆری هەڵبژاردننی هەواڵەکان. ژیانەوە ڕۆژنامەیەکی ئاڕاستەکراو بووە، پەیامێکی سیاسی دیاریکراوی هەبووە. هەواڵەکانی بە گۆترا هەڵنەبژێراون و نەنووسراون، بەڵکو بە وریایی و زیرەکانە بۆ خزمەتی ئامانجی ڕۆژنامەکە هەڵبژێراون. بۆ نمونە ئەو هەواڵانی لەسەر تورکیا بڵاو کراونەتەوە بە زۆری ئەوانن کە بۆ ڕیسواکردنی تورکیای کەمالی و سوکردنی لە بەرچاوی خەڵکی کوردستان هەڵبژێراون. ئەو هەواڵانەی لەسەر شێخ مەحموود و شۆڕشەکەی نووسیویانن بۆ شکاندنی شێخ مەحموود و زڕاندنی ناوی ئەو داماڵینی بەرجی سیاسی نەتەوەیی لە جوڵانەوەکە و پیشاندانی وەکو یاخیبوونی تاقمێ جەردە و ڕێگەر. ئەو هەواڵانەی لەسەر هاتنی سەرانی خێڵ و هۆزەکانی کورد بۆ سلێمانی نووسیویانن لەلایەکەوە بۆ پیشاندانی پشتیوانی ئەوانە بۆ لە حکوومەتی عێراق و لەلایەکی ترەوە بۆ ڕوخاندنی ورەی لایەنگرانی شێخ مەحموود و شۆڕشەکەی بووە. جۆری داڕشتنی. هەواڵەکان چەند جۆرێکن، هەندێکیان لە ڕۆژنامەی ترەوە وەرگیراون و کراون بە کوردی، هەندێکیشیان نووسەرانی ڕۆژنامەکە نووسیویان و دایانڕشتون. لە داڕشتنی هەواڵەکاندا زۆر جار نووسەر بێلایانی لەدەستداوە بە جۆرێ داڕشتووە کە خزمەتی ئامانجی سیاسی ڕۆژنامەکە بکە. بابەتەکانی. هەواڵی عێراقی. ژیانەوە چەردەیەکی باش هەواڵی دا و دەستگاکانی حکوومەتی عێراقی بڵاو کردوێتەوە بۆ لێکۆڵینەوەی مێژووی ئەو سەردەما تا ئێستاش نرخیان ماوە. لە ژمارەیەکی 18 ئاغۆستۆسی 1924دا سەبارەت بە یەکەمین وەزارەتی هاشمی 2 ئابی 1924 21 حوزەیرانی 1925 کە شەشەمین وەزارەتی عێراق بۆ نووسیوێتی لە غەزەتەی ئەلموفیدەوە. گۆڕانی قابینە. وەزارەتی جەعفەر ئەلعەسکەری پاشا ئیستیعفایان کردووە. ئیرادەی ملوکانە سادر بووە کە وەزارەتی فەخامەتی یاسین الهاشمی بەم ڕەنگە لە ژێرەوە نووسراوە تەشەکل بکات. وەزیری داخلیە عەبدولموحسین سەعدون، وەزیری مالیە ساسۆن حەسقیل، وەزیری ئەوقاف
ئیبراهیم ئەلحەیدەری، وەزیری عەدلیە ڕەشید عالی گەیلانی، وەزیری ئەشغال مزاحیم ئەمین ئەلپاچەچی، وەزیری مەعاریف شێخ محەممەد ڕەزا ئەلشەبیبی، وەکیلی وەزیری دیفاع ڕئیس الوزەرا یاسین الهاشمی. لە هەمان ژمارەیەکدا بەرنامەی وەزارەتی هاشمی بەم جۆرە بڵاو کردوتەوە. پرۆغرامی وەزارەتی هاشمیە تەسریعی قانونی ئەساسی و قانونی ئینتیخابی مەبعوثان و ئیجراکردنیان و جەمعکردنەوەی ئەعزاکان، هەوڵدان لەگەڵ دەوڵەتی حەلیفەی بەریتانیا بۆ قوبوڵکردنی مەسئولیەت و تێکۆشین بۆ ئیستیفادە لە مەرکەز و ئاهلی خیبرەی بەریتانیا بۆ تەرەقی عێراق و تەطبیقی معاهەدە بە کەمالی دیقەت تا دوایی. هەر لە ژمارەیەکدا مەجلیسی تەئسیسی عێراق وەکو لە جەرائیدی بەغدادا خوێنراوەتەوە دەوری ئەم ساڵی مەجلیسی تەئسیسی عێراق نیهایەتی هات و ئەعزاکانی هەر کەسە گەڕاوەتەوە بۆ شوێنی خۆی. لە ژمارە 22دا دەربارەی بڵاوکردنەوەی دەستوری عێراقی نووسیوێتی ڕۆژی 21 مارد کە شەمە بوو تەسادوفی ڕۆژی ئەعلانی دەستوری عێراقی کردبوو. بە موناسەبەتەوە عولەما و ئەشراف و متەحەیزانی بەلدا بە تەسکەرەی مەخسووس لە تەرەف جەنابی متەسەریف دەعوەت کرابوون و ئەوانیش ئیجابەتیان کردبوو. سەرلەبەیانی سەعات 4 ئومەرای عەسکەریە عمومی ئەشراف متەحەیزان و ڕوئەسای دەوائیر لەبەر دائیرەی حکوومەت ئیجتیماعیان کرد و تاقمێکی پۆلیسیش سەفوەستەی ئیحترام ببوون. تەلەبەی مەکتەبیش لەگەڵ هەیئەتی محتەرەمەی تعلیمیەدا دەعوەت کرابوون. لە پاش ئیجتیماع لە تەرەف حەزرەتی متەسەریفەوە نوتقێکی بەلێ خوێندرایەوە کە سوورەتی لە ژێرەوە دەرج کراوە. ئەم قانونی ئەساسیە هەروەکو 20 تانە پار لەلایەنی مەجلیسی تەئسیسی عێراقەوە لە پاش تەصدیقی معاهەدە مزاکرەیەکی زۆر و فکری باشی لێکرا، منتەها لە پاش تعدیلاتێکی تەواو قوبوڵ کرا. بالتەبع مەزموونی ئەم دەستورەش معلومتان بووە و ئەبێ بینەوە سەر ئەحواڵی خۆمان ئێمە کە میلەتی کورد و لە لیوای سلێمانین لەم قانونی ئەساسیە زۆر چاک ئیستیفادەمان کردووە. لیسانمان، حقوقمان بەشان و شەرەف مەحفوظ و محتەرەمە و خدمەت و مساعدەیەکی تەواو بۆ ئێمە هەیە. حتا ئەتوانم بڵێم لە عەرەبی براکانمان زیاترێک کە بەشمان وەرگرتووە. لەبەر ئەمە من بە نەفسی خۆم مقابل بەم لوتفە جدەن تەشەکوری حکوومەتی فەخیمەی بەریتانیا و عێراقەکەم و هەر لەم جوملەیە هیممەتی ئەعزایانی مەجلیسیش سزاواری تەقدیر و تەحسینە. متەسەڕیفی ئەوسای سلێمانی کە ئەم وتاری خوێندوتەوە ئەحمەد بەجی تۆفیق بەگ بووە. لەو مەجلیسی تەئسیسیەدا کە دەستور قانون ئەساسی عێراقی داناوە ئەحمەد بەگ خۆی، محەممەد بەجی فەتاحبەجی جاف، عیزەت بەجی عوسمان پاشای جاف، شێخ قادری حەفید، میرزا فەرەجی حاجی شەریف مەبعوسی سلێمانی بوون. لە ژمارە 28دا نووسیوێتی ئینتیخابی مەبعوث. ڕۆژی چوارشەمە 24 مانگ ئینتیخابی مەبعوث تەواو بوو. لە نەتیجەدا محەممەد ساڵح بەگ محەممەد عەلی بەگ بە 145 ڕەئی، میرزا فەرەجی حاجی شەریف بە 137 ڕەئی و ئەمین زەکی بەگبێک باشی ئەرکان حەرب بە 125 ڕەئی، ئەحمەد بەگ عوسمان پاشا بە 110 ڕەئی بە مەبعوسی لیوای سلێمانی ئینتیخاب کران و دانران. ئەم زەواتی محتەرەمانە کەوا بۆ مەبعوسی لیواکەمان هەڵبژێراون بە ناوی هەموو میلەتەوە عەرزی تەبریکیان ئەکەین و بەدڵ و بەجیان دوعای مۆفەقێتیان تەقدیمەکەین. ومێدمان وایە کە ئینشاءالله ئەم وڵاتە بە واسیتەی هیممەت و سعی ئەم زەواتی محتەرەمەوە زۆر شتی باش و چاچی بۆ ببێ و بچێتە ڕیزەی وڵاتانەوە. زاتەن ئەمەل و ئومێدی زۆر زلی ئەم وڵاتە بەسراوە بە نەتیجەی سعی و هیممەتی ئەمانەوە. ساخوا تەوفیقیان بدا. ئامین. لە ژمارە 29 تەموزی 1925دا دەربارەی دووەمین وەزارەتی سەعدون، 26 حوزەیرانی 1925، 21 تشرینی دووەمی 1926 کە حوتەمین وەزارەتی عێراق بووە نووسیوێتی گۆڕانی هەیئەتی وزەرا. بەپێی خەبەرێک کە تازە لە بەغدادەوە هاتووە هەیئەتی وزەرای عێراق گۆڕاوە و هەیئەتی تازەوەک و نووسراوە دانراون. عەبدولموحسین سەعدون بەگ ڕئیس وزەرا و وەزیری خارجیە، ڕەشید عالی گەیلانی وەزیری داخلیە، ڕەئوف بەگ جادرچی وەزیری مالیە، ناجی سویدی وەزیری عەدلیە، سەبیح نەشئەت وەزیری دیفاع، عەبدولحسێن چەلەبی وەزیری ئەشغال، حکمەت سلێمان وەزیری مەعاریف، حەمدی بەگ پاچەچی وەزیری ئەوقاف. خوا بکەم پێوقدومی هەموو لایەکیان بۆ میلەتی عێراق بەخێر و سەعادەت بێ و عەرزی تەبریکات و تەمەنای مۆفەقێتیانەکەین. لەناو ئەم زاتی محتەرەمانەدا سەبیح نەشئەت بە کە یەکێ لە عازیمی کوردە و مەبعوسی ئەربیلە لەگەڵی هەموو کوردێکدا جێگایکی زۆر بەرز و بەقیمەتی هەیە. ئەمساڵ لەگەڵ هەیئەتی عیزبەت الئومەمدا کە بۆ تەحدیدی حدودی شیمالی مووسڵ تەشریفیان هاتبوو، جەنابی سەبیح نەشئەت بەجیش لە تەرەف حکوومەتی عێراقیەوە ممەسیل بوون. لە ژمارە 16 تەموزی 1925دا نووسیوێتی کردنەوەی مەجلیسی میلی.
بە پێی خەبەرێکە لە بەغدادەوە هاتووە ڕۆژی پێنجشەممە 16 تەمموزی 1925 مصادفی 24 زێلحجەی 1343 بە ئیرادەی ملوکانە مەجلیسی میلی عێراق گوشا دەکرێت. ئەم ڕۆژە ڕۆژێکە بناغەی سەعادەتی میلەتی عێراقدا ئەمەزرێنێ و ڕێگەی فەلاح و سەڵاح نیشانەدا، دڵ فەرەحەکاتەوە، چاوڕوون ئەبێتەوە، غونچەی ئومێد ئەگەشێنێتەوە. خوددا بە گەورەی خۆی ئەم ڕۆژە مبارەکەمان بۆ بەخێر بگێڕێ و خۆشی و سەعادەتی زۆر بەسەرمانە ببارێنێ. ئامین. تاو کاتە حکوومەتی عێراق دراوی تایبەتی خۆی نەبووە، لە بازاڕەکانیدا بە ڕوپی هندی سەودا کراوە. لە ژمارە 45دا سەبارەت بە داهێنانی دراوی تایبەت بە عێراق نووسیوێتی داخلی. مەجلیسی مەبعوسان لێدانی سکەیەکی مەخصوص بۆ حکوومەتی عێراق و بەعزێ مەوادی شیرکەتی ئەسفەری موزاکەرە و لائحەی قانونیە کە دائیر بە ئیعطای مکافاتی نەقدیە بۆ عایلەی ئەفراد و زابطان کە لە خدمەتی ئۆردوی عێراقدا شەهید ئەبن قیراءەت و قبوڵ کراوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. سەردانی سلێمانی لە ژمارە حەڤەی 23 شوباتی 1925 دا نووسیوێتی هاتن ڕۆژی 21 شوبات لە ڕوئەسای عەشیرەتی پشدەر جەنابی عەباس ئاغای سەلیم ئاغا و ئەمین بەگ عەزیز ئاغا و حەسەن ئاغای ئەمین بەگ و مەحموود ئاغای عەباس ئاغا لەگەڵ چلسوارێک تەشریفیان هێنایە سلێمانی بۆ دیدەنی جەنابی متەسەڕیف. جەنابی شێخ عەبدولقادر ئەفەندی قایمقامی قەرەداغ و شێخ مستەفا و شێخ کەریم کوڕانی لەگەڵ تاقمەسوارێکدا هەر بۆ زیارەتی جەنابی متەسەڕیف تەشریفیان هێنایە سلێمانی. بە ناوی هەموو خۆوڵاتیەکەوە عەرزی بە خێراتنیان دەکەین. لە ژمارە 26 شوباتی 1925 دا نووسیوێتی هاتن ئێوارەی 23 شوبات جەنابی حاجی شێخ عارف و شێخ یوسف و شێخ کاکە حەمەی برای شێخ یوسف و شێخ حەمەڕەزای حاجی شێخ عارف و لە ڕوئەسای هەمەوەند حەمە ئاغای کاک عەبدوڵڵا و کۆخا حەسەن حەمە ئەمین و کۆخا گودرونگەبە و عەزیز ئاغای گولیچە. ڕۆژی 24 لە بەگزادی جاف جەنابی ئەحمەد بەگ قایمقامی ئەلەبجە و حەمید بەگ مەعاونی قایمقامی ئەلەبجە و محەممەد بەجی فەتاح بەگ و داود بەجی حەمە سەعید بەگ و عەلی بەجی ئەحمەد بەگ و حەمە سەعید بەجی حەسەن بەگ و لە ساداتی ئەبا عوبەیدا جەنابی شێخ ڕەشیدی شێخ محەممەد و شێخ ڕەشیدی شێخ مەحموود و شێخ عیسامەدینی عەوداڵان. لە ڕوئەسای عەشائیر و بەگزادی جاف زەواتێک کە ئیسمیان لە باڵاوە عەرز کراوە تەشریفیان هێناوەتە سلێمانی. بە ناوی عمومەوە عەرزی بە خێراتنیان دەکەین. ژیانەوە مەبەست لە هاتنی ئەم کەسایەتی خێڵەکیانە بۆ سلێمانی جۆرێ بووە لە بەیعات بەدەسەڵاتی سیاسی تازەی سلێمانی. هەواڵی ڕۆشنبیری لە ژمارە 14 دوی شوباتی 1925 دا هەواڵی گەڕانەوەی حاجی تۆفیقی کە دواتر بە پیرەمێرد ناوی دەرکرد بەم جۆرە نووسیوە. هاتن جەنابی تۆفیق بەجی مەحموود ئاغا کە 23 ساڵە لە وەتەن دوور کەوتوتەوە شەوی 30 کانونی سانی 1925 تەشریفی هاتەوە. مەملەکەتەکەمان بە قودومی ئەم زاتە زۆر مەسرور و پێخۆشحاڵە. بە ناوی هەموو خۆوڵاتیەکەوە بەخێرهاتنی دەکەین. ژیانەوە لە ژمارە 26 شوباتی 1925 دا نووسیوێتی غەزەتەی دیاری کوردستان. لە گەنجە منەوەرەکانی سلێمانی قایمقامی پێشووی ئەقرا جەنابی ساڵح بەگ ئەم جارە بە ناوی دیاری کوردستانەوە غەزەتەیەکی ئیجتیماعی کوردی لە بەغداد نەشر دەکا. تەمەنای موفەقیەت و تەبریکی دەکەین. لە ژمارە 43 هەشتی تشرینی ئەوەلی 1925 دا هەواڵی بڵاوبوونەوەی ژمارەی نوێی گۆڤاری دیاری کوردستان کە لە بەغداد دەرئەچوو نووسیوە. دیاری کوردستان بە کەمالی مەمنونیەت و سرورەوە نوسخەی تازەی دیاری کوردستان کە لەم ئاخریەدا دەرچووە متاڵەعەمان کرد. پڕ لە مەقالاتی مفیدە و حەوادیسی تازەیە. بە ناوی برایەتیەوە دوعای موفەقیەت و تەمەنای عومر درێژیەکەین. ژیانەوە لە سیوێکی 16 تەمموزی 1925 دا نووسیوێتی مژدەیەکی خۆش. وەکو لە غەزەتەکانی عێراقدا خوێندومانەتەوە لە پاش ئەمەی کە حەزرەتی ئەشرەف فەخامەتی مەندوبی سامی زیارەتی لیوای هەولێریان کردبوو ویان بە مناسب زانی بوو کە لیوای هەولێر لەمە و دوا لیسانی ڕسمیەکەی کوردی بێ و بەم ڕەنگە لە مەجلیسی وزەرایشدا قەراری لەسەر دراوە و تەبلیغاتی ڕسمی کراوە. ئێمە ئەوەڵان خۆمان و دووەمینی لیوای هەولێر تەبریگەکەین کە زبانەکەمان لە دوو لیوای عێراقدا بە زبانی ڕسمی ناسراوە و معاملە هەر بە زبانەکەی خۆمانە بێ. ئەمە نیشانەی تەرەقی و سەربەرزی میلەتی کورد و ڕەفعەت و مەرحەمەتی حکوومەتە. لەگەڵ تەشەکوری ئێمە تەمەناکەین ئەم سەعادەتە بە داوامی ڕوولا زیادی بکات. لە ژمارە سیوێکی 16 تەمموزی 1925 دا نووسیوێتی
سینەما. لە تەڕەفی جەنابی ئامیری مەنتیقەی شەرقی عەلی ڕەزابەک عەسکەریەوە لەم ڕۆژانەدا سینەمایەکی بچووک هێنراوە بۆ ئێرە و لە جێگەی قشڵە کۆنەکە مووقعێکیان بۆ تەرتیبدا و ڕێکیان خستووە. هەفتەیەکە بە شەو ئیش ئەکات و خەڵک ئەچن تەماشا ئەکەن و ڕابێرن. ئەم زاتە لەگەڵ وەزیفەی موهیمەی عەسکەریشیانە بۆ خزمەتی وڵاتەکە وەکو نادی، سینەما کە هەموو ئاساری عیمرانن درێغی هیمەت نافەرمون، سعی و هیمەتی واقعی باعیسی شکرانە. وەکو بیستومانە بەلەدەی ئێرەش فکری وایە بنێرێ مەکینەیەکی گەورەی باشی سینەما بێنێ بۆ ئێرە و ئیشی پێ بکات و لێرەشدا ئەسەرێکی عیمران و مەدەنیەت خۆی نیشان بدە. هەرچەند مەملەکەتەکەمان داغیلەن هێشتا لە پێش ئەوەدا محتاجی گەلێشتی ترا، فەقەت چونکە ئەوەش علامەتێکی بەرزی و ئاوەدانیە بۆ مەملەکەتەکەمان دیسانەوە هەر شتێکی خۆشە. ئومێد دەکەین کە ئەم فکرە و فکری تری باشیش کە بۆ وڵاتەکە بەکەڵک بێت سەر بگرێ و بچێتە سەر. لە ژمارە 32دا ئەم ئیعلانەی بڵاو کردوتەوە. شەوی یەکشەممە سینەما بۆ منفعەتی مەکتەب ئیژەکە. هەموو مەعاریف پەروەر و ساحب حەمیەتی لازمە کە ئیشتراکی ئەم خەبەرە عەزیمە بکە و ئەوانەی کە ئیشتراک دەکەن مراجعەت بە مەکتەب بکەن بلیت وەربگرن. هەواڵی مردن لە ژمارە 6 سێ تشرینی ئەوەلی 1924 دانووسیوێتی وەفاتی مؤسیف. ڕۆژی یەکشەمبە 28 ئەیلول خان بەهادوور عادیلە خانم لە عەڵەبجە بە ئەجەلی موعود وەفاتی کرد. بە ناوی عمومە و زۆر بە ئەسەفەوە بەیانی تەعزیەت لە مەخدومانی مشار ئیلەیها ئەکەین و تەمەنای ڕەحمەت و غیفران لە حەزرەتی باری تەعالا ئەکەین. لە ژمارە پەنجاوێکی سێی کانونی ئەوەلی 1925دا دەربارەی مردنی ناودارێکی بەتەمەنی سلێمانی نووسیوێتی زیاعێکی گەورە. لە معتەبەرانی وڵات عەبدولفەتاح چەلەبی کە عومری درێژی بە زود و تەقوا و تاعەت ڕابواردبوو بەیانی دووشەمە بە ڕەحمەتی خوا چوو. مەرحوم چونکە لە ئەربابی کردەوەی چاکە و خێرات بوو نیازەکەین کە مەزهەری عەفو و مەغفەرەتی ئیلاهی بێت. بۆ ئەفرادی عایلێ و بیلخاسە بۆ کوڕانی محتەرەمی سەبر و سکون تەمەنا و فاتیحا بۆ ڕۆحی ئیتیحافەکەین. هەواڵی دادگاکان ژمارە 34 6 ئاغۆستۆسی 1925 هەواڵەکانی دادگاکانی بەم جۆرە نووسیوە. مقرراتی محکەمەی کوبرا. سەلیم کوڕی محەممەد ئەمین و فارس کوڕی ئاغامیر ئێرانی عەسکەر لە ڕێگە کە وەستا ساڵح ناوێ وەستای خۆیانیان بە خەنجەر و بەتەور کوشتووە. هەر یەک 15 ساڵ ئەشغال شاقا محکوم کراون. لەمانە عەلی ڕەحیمناو کە بەم جورمە متتەهم بووە تەبریە بووە. مقرراتی محکەمەی جەزای دەرەجە ئولای سلێمانی. نوری کوڕی کاکەی نەنێ خەڵقی محەلەی گۆیژە بە حاڵەتی سەرخۆشی کە جوندی عەبد کوڕی عەرێبی ناوێ شەتم کردووە بە 15 ڕۆژ حەبسی بەسیط و 5 ڕوپیا جەزای نەقدی محکوم کراوە. حەمەسوور کوڕی ساڵح خەڵقی محەلەی گۆیژە بە حاڵەتی سەرخۆشی لە بازار گەڕاوە بە 10 ڕوپیا جەزای نەقدی محکوم کراوە. عەبدوڕەحمان کوڕی مەلاقادر خەڵقی محەلەی دەرگەزیان کە هەڕەشەی لە یوسفی چایچی کردووە بە 15 ڕۆژ حەبسی بەسیط محکوم کراوە. لەبەر ئەمە کە عارەقی خواردۆتەوە بۆ حاڵە لە بازار گەڕاوە، محەممەد کوڕی شێخ مستەفا کە بە حەمەی ئینێ مەشهورە بە هەفتەیەک حەبسی محکوم کراوە. توتنچی ئەحمەد کوڕی سەعید ساکینی محەلەی گۆیژە کە بە حاڵەتی سەرخۆشی منازعی کردووە بە 5 ڕوپیا جەزای نەقدی محکوم کراوە. عەلی کوڕی ئەمین خەڵقی دەی سەرکان کە لەسەر شاخی تاریدەر بە تفەنگەوە لەسەر ڕێگای عەسکەر دانیشتووە بە 3 مانگ حەبسی شەدید محکوم کراوە. محمود کوڕی فەتاح خەڵقی دەی جێچینا کە لە لای شێخ مەحموودەوە بە تفەنگێکی 11 تیری ئینگلیزیەوە هاتۆتەوە و خەبەری نەدا و ئەو تفەنگەی ساڵێک لای خۆی داناوە بە 6 مانگ حەبسی شەدید محکوم کراوە. سید محەممەد کوڕی سید عەبدولکەریم کە ئەشیای ڕەزا کوڕی خەڵەڤناوی بە شەو دزیوە و لی دەرکەوتووە بە ساڵێک حەبسی شەدید محکوم کراوە. ئاڵوگۆڕی فەرمانبەران لە ژمارە 28 26 حوزەیرانی 1925 زانووسیوێتی تەعین و تەحویل. داخیلا جەنابی ئەمینبەجی حاجی عەزیز ئاغا بە قایمقامی شارباژێر، حەمەڕەشید ئاغای ئیسماعیل ئاغا بە مدیری ناحیشی وەکاڵ، حەسەن ئاغای ئەمینبەگ بە مدیری ناحی ماوەد، محەممەد بەجی قادر پاشا بە مدیری ناحی سەرچنار، ئەوڕەحمان ئاغای ئەحمەد پاشا بە مدیری تانجەرۆ، حاجی عەبدولحەمید ئەفەندی حسێن ئەفەندی بە مدیری ناحی سەنگاو تەعین و حاجی ئاغای حەسەن ئاغا بۆ مدیری ناحی قەرەداغ تەحویل کراون. مالیە سعید ئەفەندی مدیرماڵی قەرەداغ نەقڵکرا بۆ مدیرماڵی مەرکەزی سلێمانی. محەممەد بەجی حاجی ڕەسوڵبەگ بە مەعاونی قایمقام و مدیرماڵی شارباژێر تاین کرا. ئەدەم ئەفەندی کە مەئموری ئەملاکی مەخسووسە بوو بۆ ئەمەی داغلی جێیش ببێ لەم چەند ڕۆژانەدا چوو بۆ بەغداد. لە جێگەی ئەو ڕەفعەت ئەفەندی مدیرماڵی ئەڵەبجە نەقڵ بوو. بۆ جێگەی ئەویش ساڵح ئەفەندی مدیرماڵی پێشووی دەربەندی ڕانیە تاین بوو. ڕەشید ئەفەندی ئەمین سندوقی ئەڵەبجە بۆ مەئمورماڵی ناحی قەرەداغ تەحویل.
لە جێگەی ئەو عارف ئەفەندی ئەمین ئەفەندی تەعین کرا. عەبدولقادر ئەفەندی مەئموور ماڵی قەرەداغ نەقڵ کرا بۆ مەئموور ماڵی خوورماڵ. باجەت ئەفەندی مەئموور ماڵی خوورماڵ کرا بە مەئموور ماڵی ناحیی سەنگاو. مستەفا ئەفەندی ئەحمەد ئەفەندی بە مەئموور ماڵی ناحیی تانجەرۆ. محمود ئەفەندی محەممەد ئەفەندی کەریماغا بە مەئموور ماڵی شیوەکاڵ. ڕەشید ئەفەندی حسێن ئەفەندی بە مەئموور ماڵی ماوە تەعین و ئیعزام کران. محکەمە ئیبراهیم ئەفەندی قازی پێشووی شارباژێر تەعین بوو بە قازی بۆ قەزای شارباژێر. شێخ مستەفا ئەفەندی شێخ نەجیب ئەفەندی بە قازی قەرەداغ. شێخ جەلالی موفتی شارباژێر بە کاتبی محکەمەی قەزای شارباژێر تەعین بوو. ئەمانە هەموو چوونە سەر وەزیفە و دەستیان کردووە بە ئیش. خوا لە هەموو مبارەک بکە و مۆفەقیان بفەرمێ. ئامین. لە ژمارەدەی 28 تشرینی نیسانی 1924 دانووسیوێتی داخلی عودەت و تەشریف. جەنابی مێجەر ئەدمۆنس کە مودەتێک بوو تەشریفی بە ڕوخسەت چوو بۆ ئینگلتەرا عودەتی فەرمووەوە و ڕۆژی 24 تشرینی نیسانی بە تیارە تەشریفی هاتەوە سلێمانی و لە جێگەی تیارە زۆر بە حورمەت و سەمیمیەت لە تەرەف ئەشراف و مەئمورین و ئەهالیەوە ئیستیقبال کرا و تەلەبەی مەکتەب بە شیعرێکی جوان بەخێرهاتنەوەیان کرد. ڕۆژی 28 مینهوو عودەتی فەرمووە کەرکووک. لە ژمارە 30 دەی تەمووزی 1925 دانووسیوێتی هاتن و ڕۆیشتن. ڕۆژی 3 مانگ میستەر جاردین وەکیلی موفەتیشی ئیداری سلێمانی تەشریفیان بە تیارە چووە بۆ مووسڵ، خوا حافیزیان بێ. ڕۆژی 5 مانگ جەنابی کاپتن لاین کە موفەتیشی ئیداری هەولێرە لە جێگەی ئەو تەشریفیان بە تیارە هات بۆ ئێرە. ئەم زاتەش بە حوسنی ئیدارە و ئیقتیدار و مەهارەتی فەوقەلعادە و خۆشخۆڵقی و دیرایەتی زۆر لە هەموو عێراقدا ناسراوە و مەشهور و مەعلومە. ومێدمان وایە ئینشاءڵڵا ئێرەش لە سای ڕەفعەت و هیممەتی ئەم زاتەوە ئیستیفادەیەکی زۆر بکات. بە ناوی هەموو لیواکەوە عەرزی بەخێرهاتنی ئەمیان و خواحافیزی ئەویانەکەین. ژیانەوە ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. هەواڵی بۆڵشەویک. لە ژمارە 5 دانووسیوێتی بۆڵشەویک 40 سەرکردە ئیعدامەکەن. مۆسکۆ 5 مینهوو. حکمی ئەعدامی 40 سەرکردەی گورجستان بە گولەباران کرا و حکومەکە فەورەن ئیجرا کرا. هێشتا ئیسمیان معلوم نییە، فقط ئەڵێنێکی لە ئومەرا بۆنکۆی کە سەرکردەی مخالیفینی بۆڵشەویک لە گورجەکانە داغڵ بوون. لە ژمارە 7 دانووسیوێتی فرۆشتنی ئاساری ڕووس. وازانراوە کە حکوومەتی سۆڤیەت تەمایەتی بەعزێک لە ئاساری ڕووس کە لە مۆزەخانەدایە بفرۆشێ. غەزەتەی جۆرناڵی ڕیوایە دەکا لە غەزەتەی ئێزڤێستاوە کە لەگەڵ ئەمینی مۆزەخانەی گەورەی پیترۆغرادا دیدەنی کردووە ئەڵێ سۆڤیەتەکان قەراریاندا دەست بکەین بە فرۆشتنی 40,000 ئەنتیکە و حکوومەت مەزایەدنامەی مەخسووس ئەنێرێ بۆ ئەو ئەوروپاییانە کە مەراقی ئەنتیکەیان هەیە و بۆ ئەو دەوڵەمەندانە کە لە ئەمریقان و تەبلیغیانەکە کە حکوومەت لە هیچ ئیخراجاتی ئەو ئەنتیکانە ڕسمی گومرێک ناسێنێ. ئەمینی مۆزەخانەکە لای معلومە کە حکوومەت بە واسیتەی فرۆشتنی ئەم ئەنتیکانەوە چەند ملیۆنێک دۆلار گردەکاتەوە. هەواڵی دەرەوە. ژیانەوە هەندێک هەواڵی گرنگی وڵاتانی دەرەوەی بڵاو کردوتەوە. ژمارەیەکی زۆر هەواڵی تورکیا و ئێران و ئەفغانستان و میسری نووسیوە. لە ئێران هەواڵی ناکۆچی ڕەزاخان و شاو پێگەنانی وەزارەت و ڕێخستنی بودجەی نووسیوە. لە میسر بەیاخێکی تایبەتی داوە بە جموجۆڵی ئازادیخوازی گەورە سەعەد زەغلول و ململانەی لەگەڵ ئینگلیز. هەواڵی دوورخستنەوەی، گرتنی لایەنگرەکانی، گفتوگۆکانی لەگەڵ کاربەدەستانی ئینگلیز، دەستهەڵگرتنی لە وەزارەت بڵاو کردوتەوە. لە مەراکێش بەیاخێکی تایبەتی داوە بە شۆڕشی ڕیڤ دژی داگیرکەرانی فەڕەنسی. هەواڵەکانی شۆڕشەکە و سەرکردەی و شەڕەکانی بڵاو کردوتەوە. جگە لەوانە چەردەیەکی باش هەواڵی دەوڵەتە گەورەکانی بریتانیا، فەڕەنسا، ئەڵمانیا، ئەمریکای نووسیوە کە بۆ سەردەمی خۆی گرنگ بوون. هەواڵ بۆ خۆشی. ژمارە 6 سێ تشرینی ئەوەلی 1924 ئەلمووسڵ کە لە شەتڵ عەرەبەوە وەریگرتووە نەتیجەی سەرخۆشی بەپێی ئیختیلافی جنس. وام لە حەزە کراوە کە لە وەختی سەرخۆشیدا فرانسز ڕقزەکە، ئەڵمان گۆرانی ئەڵێ، ئیسپانیا قومارەکە، ئینگلیز خواردنەخوا، ئیتالیایی پیمتەکە بیرە بێ، ڕووس عشق و حوبی پەیداکە، ئێرلەندەیی شەڕەکە، ئەمریقایی نوتق ئەدا و نۆبی پێی بێدەنگ و ماد دەبێ. فقط عێراقی ئەوەندە شەڕ و هەرا ئەکا هەتا لە قەرەغوڵخانە خەوی لێکەوێ. ژمارە 8 24 تشرینی ئەوەلی 1924 خەو هەروە ئەبینرێ. لە غەزەتەکانی ئینگلیزیدا نووسراوە کە میستەر سۆرنتۆن جۆنز لە غالی شیمالی لە خەویدا خۆی سەرەبڕێ. هەر بەدەم خەوەوە هەڵسا لەسەر مێزەکە چەقۆی گر بەدەستەوە دەستی کرد بە برینی ملی خۆی کە ڕاپەڕی تەماشای کرد هەموو لەشی هەر خوێنە.
دەست بەجێ ژنەکەی و کوڕەکەی بان کرد، خەریک بوو قسەیان لەگەڵ بکە، تاقەتی نەمابوو، دەستی دایە قەڵەمەکەی نووسی کە لە خەوما خۆم سەربڕی بوو، کەچی کە هەڵسام تەماشام کرد حەقیقەت بوو. لە پاش 8 دەقیقا ڕۆحی دەرچوو. لە ژمارە دەدا نووسیوێتی بارانی ڕەش. مدەتێک لەوە پێش لە مەملەکەتێکدا لە ئینگلتەرا بارانی ڕەشباری بوو. طەبیعیون لەمە متەحەیر مابوون. لە ساڵی 1889دا لە نیویۆرک چەند سەعاتێک بارانی ڕەشباری بوو. بارانی سوور. بەڵام بارانی سوور زیاتر واقعە بێ. لە ساڵی 1885دا لە ئێرلەندا لە شاری کاستلی تەرزەیەکی سووری وەکو خوێنباری بوو. بەفری ڕەش و سوور. فقط بەفری ڕەش لە شاخەکانی ئاڵپ زۆر بینراوە، لاکین بەفری سوور ئەغڵب لە شاخەکانی تیرۆڵ و ئەڵمانیا و مەناتقی منجەمیدا واقعە بێ. بعضێ لە طەبیعیون ئەڵێن سەبەبی ڕەشبوونی بعضێ بەفری شاخەکانی ئاڵپ ئەو لموغوبارەیە کە با لە سەحرای ئەفریقاوە بۆیە با. عەجایب و غەرائب. سەجێک لە ترسا تووچی سەری سپی بووە. ئەڵێن لە شاری جەلفێس سەجێک کە ناوی مت بووە لەگەڵ ساحێبەکەیە لە ئۆتۆمبیلێکدا بوو، وا هەڵکەوت ئۆتۆمبیلەکە وەرگەڕا، غەیرەت سەگەکە هەرچی تیا بوو مرد. لە پاش مدەتێک تەماشایان کرد سەری سەگەکە کە جاران ڕەش بوو ئێستا سپی بووە. ئەمە حەمل ئەکەنە سەر ترس و تەئەسووری سەگەکە. وتار نووسین. وتار یەکێ لە کۆڵەکە سەرەکیەکانی ڕۆژنامەیە، بە تایبەتی سەروتار. ئەو ڕۆژنامانی لە ڕێگەی دەربڕینی ڕایەکی دیاریکراوە ئەیانەوێ کار لە بیرڕای گشتی خەڵک بکەن، بە زۆری بە نووسینی وتار بە تایبەتی سەروتار ئەو کارە ئاکەن. بابەتەکانی زۆری ژمارەکانی ژیانەوە وتاری تێدایە. وتارەکانی جۆرا و جۆرن، وتاری سیاسی، ئەدەبی، کۆمەڵایەتی، زانستی و باسی کشتوکاڵ و خوێندن و پەروەردەیە. بۆ نمونە زێوەر لە ژمارەسیدا دەربارەی خوێندن و پەروەردە نووسیوێتی ئەمڕۆ مەکتەبی سلێمانی عیبارەت لە 5 سەنف 4 ئەوەلی و یەکێکی ئیبتیدایی، مەوجودی تەلەبا 102 و معەلیم 6 و خەدەمەیەک و وەعدیان فەرمووە کە لە ئیبتیدای سەنەی تەدریسات مەکتەبێکی ئاخریش لە سلێمانیا بکرێتەوە. ئومێد دەکەین کە حکوومەتی عێراق لەسەر تەشەبوسات و غیرەتی مەبعوسانی تازەمان بمان خاتە ڕیزەی باقی لیواکانی عێراق ئەحواڵی سابق فەرامۆش بکرێت. هەرچەند ئەم دوو مەکتەبە حاڵی حازر بۆ منداڵەکانمان کافیە، فقط لازمە کچەکان و منداڵە فەقیرە بێباوک و دایکەکانیشمان بێ خوێندن و سەنعەت نەمێننەوە، وەکو لیواکانی تر مەکتەبێکی ئوناس و سەنایە بکرێتەوە. جۆری داڕشتنی. ئەم وتارانە پڕن لە وشەی بێگانە وەکو عەرەبی، فارسی، تورکی. هەندێ لە وشە عەرەبیانەی بەکارهێنراون زۆر جار بەمانە فارسی یان تورکیەکەی بەکارهێنراون نەک بەمانە عەرەبیەکەی، تا کوتوب وشەی زمانە ئەوروپایەکانیش بەکارهێنراون. نووسەرەکانی ئەم وتارانە ئەوەندەی لە توانایاندا بوو بێ هەوڵیان داوە مەبەستەکانیان بە ئاەتی قورئان، حەدیث، قسەی نەستاق، شعری فارسی، پەندی پێشینانی کوردی بسەلمێن و بەهێزی بکەن. لەبەر ئەوەی خوێندەوارانی ئەو سەردەمە ئاشنایەتیان بەم زمانانە یان بە هەندێکیان هەبووە، نووسەری وتارەکان ئەسڵی ڕستەکانیان بەبێ وەرجێڕانی کوردی نووسیوە. لە ژمارە دوودا لە وتاری مانجیران و سلێمانیدا چەند ئاەتێکی بەکارهێناوە. لەیسە للئینسانی ئیلا ما سعی وكل في فلك يسبحون. لە ژمارە حەودا سعید فەوزی لە وتاری سەرم سوڕماوە ئەمانەی بەکارهێناوە: من جد وجد، ساعتا لربي وساعتا لقلبي. آية: هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. حديث: ليس الرجل رجل الدنيا ولا الرجل رجل الآخر بل الرجل رجل الدنيا والآخر. لە ژمارە چواردا لە سەروتاری ئەرێدا چەند شعرێکی فارسی بۆ سەلماندنی مەبەستەکەی نووسیوە: خال محبوبان سیاه و دانەی فولفول سیاه. لە ژمارە 49دا مستەفا شەوقی لە وتارێکدا کە لەسەر کوردستانی تورکیا نووسیوێتی لە 3 زمانی جیاوازەوە شتی وەرگرتووە. ناونیشانی وتارەکەی بەم بەیتە فارسیە دەست پێکا: میکن ز غزه شکایت که در طریق طلب براحتی نرسید ان زحمتی نکشید. اینجا لە زمانی عەرەبی و پەندی بەناوبانجی فوائد قوم عند قوم مصائب ومصائب قوم عند قوم فوائد وەرەگرێ و دوای ئەوە دوو پەندی پێشینانی کوردی تێگەڵ چێژەکە. ئەوەی پێم ئەکرد خێرا لێم بوو بە گورگ و شێرە و جا لەسەر بنجی خۆی ڕوێ. ریپۆرتاج نووسین. ژیانەوە چەندین ریپۆرتاجی پڕ لە زانیاری و پوختی سەرکەوتوی تێدایە. بۆ نمونە ئەو ریپۆرتاجانەی لە 2-1 و 2-3 سەرەوەدا نووسراون. شوێنی لە مێژووی ڕۆژنامەوانی کوردیدا. ژیانەوە لە قۆناغێکی سیاسی گرنگدا دەرچووە، لە قۆناغێکدا کە ئەشێ بە نوقتەی وەرچەرخانی دابنین لە مێژووی سیاسی کوردستاندا. لە کوردستانی عێراق شێخ مەحموود بە تێکشکاوی کشایەوە شاخ و هێزەکانی ئینگلیز و عێراق سلێمانیان داگیر کرد. سلێمانی ئاگردانی داوای سربەخۆیی کوردستان ئیتر بە یەکجاری خرایە سەر عێراق. ئینگلیز ئاواتی کوردی سەبارەت بە کوردستانی سربەخۆ خنکاند.
لە کوردستانی تورکیا شۆڕشی شێخ سەعید بە دڕندانەترین شێوە دامرچێنرایەوە. تورک پلانی تواننەوەی کوردی دانا، هەزاران کەس کوژران و دەربەدەر بوون و سەدان ئاوایی وێران کرا و سەدان هەزار کورد ڕاگوێزران. لە کوردستانی ئێران سمکۆ ئەگەرچی هێشتا نەکوژرا بوو، بەڵام جوڵانەوەی نەتەوەی کورد شکستێکی وای خواردبوو، لە ئاسۆی نزیکدا تروسکاییەکی جێگەی ئومێدی لێ نەئەبینرا. ژیانەوە تۆمارێکی گرنگی تێشکانی جوڵانەوەی نەتەوەی کورد و بە ئاواد نەگەیشتنی ئەو قۆناغەیە. ڕۆشنبیرانی سلێمانی هەوڵیاندا لەم پەنجەرەیەوە باسوخواستی کوردایەتی جارێکی تر بێنەوە سەر مێزی لێدوان. ژیانەوە وەکو ڕۆژنامە سەرەڕای کورتی تەمەنی و سەرەڕای دواکەوتووی دەستگای چاپەکەی بە ناوەڕۆک دەوڵەمەند و مەرجەکانی ڕۆژنامەی هاوچەرخی تێدایە. ئەمیش بەشداریشی کاریگەری کرد لە زیاتر چەسپاندنی نەریتی قوتابخانەی ڕۆژنامەوانی سلێمانیدا. چەند تێبینیەک: 1. عەبدوڵڵا زەنگەنە هەموو ژمارەکانی ژیانەوەی بە پێشەکی و لێدوانەوە لە هەولێر چاپ کردوتەوە. 2. دەربارەی شۆڕشی شێخ سەعید بڕوانە، ڕۆبەرت ئۆلسن، The Emergency of Kurdish Nationalism. تەرجمەی فارسی، ڕابەرت ئۆلسن، تەرجمە ئیبراهیم یونسی، قیام شێخ سەعید پیران، تەهران، انتیشارات نیگاه، 1377. تەرجمەی کوردی، ڕۆبەرت ئۆلسن، تەرجمەی ئەبوبەکر خۆشناو، شۆڕشی شێخ سەعیدی پیران، سلێمانی 2000. 3. وتارەکەی ئیحسانووری کاتی خۆی بە تورکی لە بەغداد چاپ کراوە. جەمیلبەندی ڕۆژبەیانی لەم ساڵانی دواییدا جارێکی کە لە تورکیەوە کردوێتی بە کوردی و بڵاوی کردوتەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. دیاری کوردستان. شێخ مەحموود دوای ئازادکردنی لە دیلی کە گەڕایەوە کوردستان، ساڵح زەکی لە دەستگای حکوومەتی عێراقدا کار بەدەست بوو. وەزیفەکەی بەجێهێشت و گەڕایەوە سلێمانی. ژمارەیەکی ڕۆژی کوردستان بەم جۆرە لە تەشریفهێنانەوەی ئەدوێ. بێکباشی جەنابی ساڵح زەکیبە کە یەکێکە لە ئەسیا و وەتەنپەروەرانی کورد لەمەو پێش لە عەقرا قایمقامی مەلیک بوو. مەحزەن بۆ خزمەتی وەتەن و میللەت ئیستیعفای کردووە و هەفتەیەک لەمەو پێش تەشریفی هێناوەتەوە سلێمانی. بەخێرهاتنەوەی دەکەین. شێخ مەحموود کردی بە قۆماندانی عەسکەری کوردستان. بەم بۆنەیەوە لە ژمارە 3 ڕۆژی کوردستاندا سوپاسنامەیەکی وەهای نووسیوە. لە مێژە دەمێ بوو لە وەتەن و قەوم و برادرانی عەزیزم دوور و ماجوور بووم. شوکری خوا ناتوانم بەجێ بێنم کە منی لەم ڕۆژە پیرۆزەی سربەخۆی قەومی کووردا هێنایەوە سلێمانی. لە لوتف و مەرحەمەتی ئەشرافی مەملەکەت و متەحەییزان و برادرانی وەتان گەلێ مەسرور و مباهی بووم. لە درەنگ و زووی ئیعادەی زیارەت تەماشای قسوورم نەکەن. خوا لە هەموو لایە ڕازی بێ. بە واسیتەی ڕۆژی کوردستانیش عەرزی تەشەکورات و تەئیدی احترامات دەکەم. قۆماندانی عەسکەری کوردستان، ساحب قرانزادە ساڵح زەکی. لە دوای بردومانی سلێمانی و چۆڵکردنی و کشانەوەی هێزەکان بۆ سوورداش، شێخ مەحموود گومانی لێ کرد و گرتی. دوای ئازادکردنی لە شێخ مەحموود بەڕەنجاوی جیابەوە و ڕۆیشتە بەغداد. ئیمتیازی بڵاوکردنەوەی دیاری کوردستانی وەرگرت. دەرچوونی دیاری کوردستان ژمارەیەکی لە 11 مارتی 1925 و ژمارە 16 کە دوا ژمارەیەتی لە 11 مای 1926 دا دەرچووە. گۆڤارەکە 3 بەشە. لە پێشەوە بەشی کوردی، دوای ئەو بەشی عەرەبی ئینجا تورکی، بە هەر 16 ژمارەکەی و بە هەر 3 زمانەکەی بەسەر یەکەوە 406 لاپەڕەیە. گۆڤارێکی وێنەدار بووە. لاپەڕی یەکەمی بەرگەکەی خراوەتە ناو چوارچێوەیەکی گەورەوە. لەسەرەوەی چوارچێوەکە نووسراوە ساڵ 1 تاریخی تەسیسی 15 شەعبان المعەزەم 1343 ژمارە 1. لە ناو چوارچێوەکەدا وێنەیەکی سەلاحەدینی ئەیوبی کە لە لای ڕاستی نووسراوە خوزما سەفا و لە لای چەپی نووسراوە دەعماکدەر و لە ژێریدا ئەم بەیتە نووسراوە: تۆ نەمردووی ئەی سەلاحەدینی ئەیوبی نەسەب، هەر بژی ئەی شاه بەیتی کورد ئەی فەخری عەرەب. لە ژێر بەیتەکەدا بە کوردی و بە گەورەی نای گۆڤارەکە دیاری کوردستان و لە ژێریدا بە عەرەبی هەدیەت کوردستان و لە ژێر ئەویشدا ناوەکەی بە حرفی لاتینی و لە ژێر ئەویشدا نووسراوە هەفتەی جارێ بە کوردی و تورکی و عەرەبی دەرەچێ. اینجا ساحێبی ئیمتیاز و سەرمحەڕیر ساحب قرانزادە. لە ژێر چوارچێوەکەدا 15 شەعبان المعەزەم چوارشەممە 11 مارت 1925 1343 مەطبەعەت دارسەلام بەغداد. لە دوالاپەڕەیشی دانووسراوە دیاری کوردستان. 7 ڕۆژنامەیەکی ئیجتیماعی و ئەدەبی و مسەوەرە. جارێ 15 ڕۆژ جارێ دەرەچێ. غایە و هەدەفی تێگەیشتن و پێگەیشتنی میلەتە، خدمەتی ئینسانیەتە. مخابەرە
بۆ هەموو شتێ مخابەرە لە تەک ئیدارەخانە ئەکرێ. مەقالە ئەوی بۆ خێر و نەفعی میلەتی کورد و ئینسانیەت بێ مع المەمنونیەت ئەنووسرێ، ئەوی نەنووسرا ئەگەر داواکرا ئەوە ئەدرێتەوە. لە هەموو ژمارەکانیدا ئەم ڕوخسارە دووبارە بۆتەوە. ڕەشید شەوقی مدیری ئیدارە و نووسەری بەشی کوردی و خەڵەف شەوقی داودی نووسەری بەشی عەرەبی و دکتۆر شوکری محەممەد سەگبان نووسەری بەشی تورکی بووە. ئامانجی خاوەنی گۆڤار لە سەروتاری یەکەمین ژمارەیدا لەژێر سەردێڕی دێباچەدا نووسیوێتی لە پایتەختی حکوومەتی فەخیمەی عێراقدا جەریدەیەکی سیاسی و یومی لازم بوو کە لیسانی حاڵی میلەتی کورد بێ. ئەوەلەن بۆ ئیمتیازی ڕۆژنامەیەکی سیاسی و ئیجتیماعی و ئەدەبی و ئیقتیسادی ئیستیدعایەکم دابوو، بە ناوی تەئمینات مڵکم نوانە بوو، لاکن قوانین و ئەوامیری حکوومەت بۆ نەشری جەریدەی سیاسی 2000 روپیە نەقدی دیپۆزیتۆی تەڵەب کرد. بە ئیستیدعایەکی تر بە ناوی دیاری کوردستان ئیمتیازی جەریدەیەکی ئیجتیماعی و ئەدەبی و مسەوەرم ئیسترحام کرد. حکوومەتی فەخیمە درێغ مەرحەمەتی نەفەرموو. هیچ شتێک نییە کە نەبێژرابێ، هەرچی تازە ڕوو بدە ئەوەیە کە لێمان گوم بووە لە بیرمان نەماوە. دیاری کوردستان دیار ئەگەڕێ، گوڵ و گوڵزار ئەپشکنێ، هەرچی دەستکەوت دەستە ئەیبەستێ، جستە وەک دەستە گۆڵ پێشکەش خوێندەواران و ئاشنایانی خۆیەکە. دیاری کوردستان کوردی و عەرەبی و تورکی دەرەچێ، بۆ فارسیش مازوونە پڕی بکاتەوە، ئینشاءڵڵا ئەویژە بێ. سیاسەتی حکوومەتی عێراق لە سەردەمی پاشایەتیدا ئەوە بوو نە ڕێگەی دامەزراندنی حیزبی سیاسی بە کورد بدا، نە ئیمتیازی دەرکردنی ڕۆژنامەی سیاسی بداتێ. بابەتەکانی ژیان نامە بابەتێکی درێژی بە زنجیرە لە سەر ژیانی سەلاحەدین بڵاو کردوتەوە. یەکێ لە بابەتە سەرەکیەکانی دیاری کوردستان نووسینی ژیان نامەی گەورە پیاوانی عێراق و کورد و بڵاوکردنەوەی وێنەکانیانە. لەناو کار بەدەست و سیاسیەکانی عێراقدا بیۆگرافی مەلیک فەیساڵ، مەندووبی سامی بریتانیا سێر هێنری دۆبز، مێز جێرترۆرد بێڵ، یاسین هاشمی، جەعفەر عەسکەری نووسیوە. لە کۆتایی بیۆگرافیەکەی ئەمەی دواییندا نووسیوێتی جەعفەر پاشا بۆ ئیستیقلالی میلەتی عەرەب و عێراق گەلێ خدمەت و فیداکاری بووە. حیاتێکی قەهرەمانانە و وەتەنپەروەرانەی هەیە. کوردیش ئەزانێ، ئەسڵان کووردە. باوکی کە مستەفا بەجی میراڵایە و لە کوردستان و عێراقدا بە مستەفا بەجی پەهلەوان مەشهورە، خەڵقی ناحیەی قەڵاسێوکەیە. لەناو گەورە پیاوانی کوردیشدا ژیاننامەی حسێن کەنعان پاشای بەدرخان، ئیبراهیم بەجی حەیدەری و خانەوادەی حەیدەری، خالید بەجی بابان، گەورەی هەڵسانی کورد سەماحەت مەئاب، شێخ سەید ئەفەندی، محەممەد ئەمین زەکی، ئەحمەد بەجی تۆفیق بەگ، حازم بەجی ئالشەمدین، سەید ئەحمەدی خانەقا، ڕەشید شەوقی نووسیوە. لە سەرەتای بیۆگرافی حسێن کەنعاندا نووسیوێتی جەنابی حسێن پاشا کوڕی بەدرخان پاشای حکومداری ئەخیری بۆتانە. پایتەختی حکوومەتی بۆتان جزیرە بووە. ئێستاش قوبە و ئەنقازی حیشمەت و دەبدەبەی سەڵتەنەت و حکوومەتی بەدرخانیان لە جزیرە لە کەناری ئاوی دیجرەدا لە دامێنی چیای جوودی حەسرەتکێش و ئاواتەخوازی ئەیامی گوزشتە و سربەخۆیی میلەتی کووردە. لە کۆتایی بیۆگرافی خالید بەجی باباندا نووسیوێتی بە یادی حەزین و مەسعودی پێشوو بە ئاواتەخوازی سربەخۆی و حکوومەتێکی گەورەی کورد سەری ناوەتەوە. لە ژمارە 13 مارتی 1926 دا وتارێکی لەژێر سەردێڕی شێخ سەعید و قیامی کوردستان دانووسیوە لە بەرنرخی مێژوویی لێرەدا وەکو خۆی دووبارەیەکەمەوە. کەس نەماوە ناوبانجی شێخ سەعیدی ڕئیسی ئیختیلال و قیامی کوردستانی نەبیست بێ. ئەم خەبەرە نەوەک هەر لە ئاسیای غەربی، لە ئەقسای غەرب، لە ئەوروپا، لە ئەمریقا، لە هەموو دنیا دەنجیدایەوە. لە جەرائیدی مختەلیفە ڕسمی شێخ سەعید کێشرا، لەم ئیختیلالە بەحث کرا. لاکین هەتا ئێستا ڕسمی شێخ سەعید و تەرجمەی حاڵی بە تەواوی نیشان نەدرا. المسەوەر کە یەکە جەریدەی میسرە لە ژمارەیەکی ڕسمی مەلا سەعید ئەفەندی بەدیع الزەمانی بە هیچ شێخ سەعید نواندبوو. ئەم جارە شێخ عەلی ڕەزا ئەفەندی کوڕی شێخ سەعید ئەفەندی کە لە عامیلان و ڕوئەسای ئیختیلالی کووردە هاتە بەغداد. ئەم ڕسمە کە لەم ژمارەدا کێشراوە عینەن ڕسمی شێخ سەعیدە و تەرجمەی حاڵیشی بەپێی ئیفادە و معلوماتی شێخ عەلی ڕەزا ئەفەندی نووسرا و عەرزی خوێندەوارانی دیاری کوردستان کرا. شێخ سەعید ئەفەندی کوڕی شێخ مەحموود ئەفەندیە. شێخ مەحموود دانیشتووی دەی کلدار بووە. ئەوەلەن لە کلدار لە پاش مودەتێ لە پاڵوو ئیرشادی فەرمووە. کلدار داخلی ناحیەی منشکوردە. ئەم ناحیە لە تەوابعی وڵاتی کنجە. ئەو ناوە هەموو کوردن و کوردزبانن. شێخ محەممەد ئەفەندیش کوڕی شێخ عەلی ئەفەندیە و شێخ عەلی ئەفەندی لەو ناوە بە ئەسەبت الئامەدی مەشهور بووە. لە وەختی خۆی تەریقەتی نەقشیەی لە حەزرەتی مەولانە خالیدی شارەزووری وەرگرتووە. اقتیباسی فیوزاتی کردووە و بووە بە یەکە خەلیفەی حەزرەتی مەولانە. شێخ سەعید ئەفەندی لە تاریخی 1285 هیجری لە پالوو قەدەم نیهادی عالەمی شهود بووە.
دایکی کچی شێخ عەبدوڵڵا ئەفەندی خەلیفەی شێخ عەلی ئەفەندی باپیریە لە مەدارسی پاڵ و مۆش تەحسیل و ئیکمالی عیلمی کردووە و ئیجازەی وەرگرتووە. لە علومی شەریعەدا ئوستاز و متەخەسیس بووە، تەریقەتی نەخشیەی لە باوکی وەرگرتووە. هەر لە زمانی باوکیە خەلیفە بووە و دەستی بە تەدریس و ئیرشادات کردووە و فەزڵ و عیرفانی مەشهور بووە. تەبیعەتی شێعریەشی هەبووە، بە کوردی و عەرەبی و فارسی و تورکی ئەشعاری هەیە. شێخ مەحموود ئەفەندی لە تاریخی 1316 لە خەنز ئەمری خودای بەجێهێناوە. مەرقەدی ساعەتی لە ڕۆژئاوای قەسەبەی خەنز زیارەتگاهی خاس و عامە. شێخ سەعید ئەفەندی بە ئارەزوو بەیعەتی موریدان و خولەفا و ڕوئەسای عەشایر لە جێی باوکی بووە بە پۆزنشینی تەریقەتی عەلی نەخشیە. مدەتی حیاتی بە ئیرشاد و تەدریس ڕابواردووە. فەساحەتی، خوێی علمی و ئیرشادی، عیبادەت و تەقوای موقعێکی زۆر بڵند و ڕۆحانی پێبەخشیوە. 12 مجازی علم و 6,000 مرید و خەلیفەی بووە. ئەمانە بیلا قەید و شەرت تابع و منقادی ئەمر و نەهی شێخ سەعید بوون. خۆی یەکێ بوو لە خولەفای باپیری. لەگەڵ خولەفای تریشەوە موریدان و تەوابعی شێخ عەلی ئەفەندی باپیری هەیە. ئەمانەش بە حەسەبی ئەمەی کە جێنشین و پۆزنشینی تاریخەی شێخ سەعید بوو دووبارە تەماشای ئەمر و نەهی ئەمیانە کرد. بەم جۆرە تقریباً 140,000 نەفس مراجعەتگاهی دین و دنیایان شێخ سەعید ئەفەندی بووە. ئەوەل ژنی کچی شێخ ئەحمەد ئەفەندی چانە. چان دیەکە لە تەوابعی جبا قچور. شێخ ئەحمەد ئەفەندی خەلیفەی شێخ عەلی ئەفەندی باپیری شێخ سەعیدە. لەم ژنەی سێ کوڕی شێخ عەلی ڕەزا، شێخ یاسەدین، سەلاحەدینی هەیە، هەر سێکیان مەوجودن. ژنی دووەمی خوشکی خالید بەگی ڕئیسی عەشایری جبرانە. خالید بەگ لە مەکتەبی حربی ئەستانبۆڵ لە قیسمی عەشایر دەرچووە. لە تەشکیلاتی حەمیدیە و حربی عمومی میر ئاڵای کۆڵۆنێڵی عەسکەری بوو. پاش متارەکە موەزەف بوو، گەلێ خدمەتی بوو. پێش قیامی شێخ سەعید لە ئەسنای تەوقیفی یوسف زیا بەجی مەبعوسی بەتلیز خالید بەگ لە ئەرزڕۆم غەفڵەتەن گیراوە و سەوقی بەتلیز کراوە. لەوێ لەسەر مەسئلەی میلیەت و کوردیەت ئەمیش نراوەتەوە بە نیشانەی تفەنگ. ئینشاءالله مستەقبەلەن زیاتر معلومات ئەدەین و ڕسمی ڕجالی ئیختیلالی کورد و ئەعازیمی میلەت بەرەبەرە عەرەزەکەین. شێخ سەعید ئەفەندی دەم ژنەی تەنها کوڕێکی بچووکی هەیە. ژنی سێمی لە خولەفای باپیری کچی شێخ عەلی ئەفەندی دانیشتووی دێی حاجی بەگە. دێی حاجی بەگ لە تەوابعی وارتوویە. لەم ژنەش هەر کوڕێکی هەیە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. باسی ئەدەبی. دیاری کوردستان بایەخێکی تایبەتی داوە بە شعر، چی شاعیرانی چەرخی ڕابردوو، چی شاعیرانی هاوچەرخی خۆی. لە زۆری ژمارەکانیدا چەند لاپەڕەیەکی بۆ شعر تەرخان کردووە. تاو کاتە دیوانی هیچ کام لە شاعیرە ناسراوەکانی کورد جگە لە دیوانی مەحوی کە عەلی کەمال باپیر لە چاپخانەی حکوومەت لە سلێمانی چاپی کردبوو بڵاو نەکراوەتەوە. دیاری بایەخێکی تایبەتی بە شعرە نەتەوەیەکانی حاجی قادری کۆیی داوە. لە ژمارەیەک و دوودا بەهارەکەی و لە ژمارە 3 و 7 و 9دا شعرە درێژەکەی سەبارەت بە شاعیرانی کوردستان و لە ژمارە 7دا لەسەر مێژووی کورد و لە ژمارە 11 و 12دا دوو شعری بەناونیشانی ویجدی میلی و تەوحیدی باری و لە ژمارە 13 و 14دا شعرێکی تری بڵاو کردوتەوە. لە ژمارەیەکیدا لەژێر بەهارەکەی دانووسیوێتی هەرچی فۆتۆغراف ئەوەیان ڕسمی حاجی قادری کۆیی هەیە ڕجا ئەکەین بە ئەمانەت بۆمان بنێرێ. زنگۆغرافی ئەگرین و لەم مەجموعەدا شکل و سیمای پێنیشانی هەموو کورد و محیبانی ئەدە بەدەین. لە پاشا بۆی ئەنێرینەوە یاخود ئەگەر ویستی بە هەرچی قیمەتی ڕازی بێ لێکڕین. ئەوی لەم خصوصەوە معلوماتی هەیە دووبارە بە دوو کەلیمە بۆمان بنووسێ زۆر مەمنونی ئەبین، گەلێ خێری ئەگا. لە ژمارە 7دا لە سەروی شعرەکەی دانووسیوێتی لە ژمارەی ئەوەل تاریخی میلەتی کورتان پرسی بوو. چەند شعری حاجی قادری کۆیی بەدەزات، لەکن من تاریخ لەوە باشتر نابێ. معلومە ئێمە ئیمانمان بە قورئان هەیە و هەر کەسێکیش ئیمانی بە قورئان ببێ ئەم تاریخە بە تاریخێکی صحیح هەزانێ، باقی پڕ و پوچە. اینجا دەست ئەکا بە نووسینەوەی ئەو ڕۆژی بە ئەمری حەیی مەنان ئەو عالەمە پاچی بوو بە تۆفان. لە ژمارە 11 و 12دا نووسیوێتی ئەشعاری حاجی قادر. مدیری ئیداری دیاری کوردستان ڕەشید شەوقی ئەفەندی هەرچی ئەشعار و معلوماتی حاجی قادری کۆیی لابوو لەگەڵ عەبدوڕەحمان ئەفەندی سەعید ئەفەندی کردی بەیەک. هەردووکیان خەریکن هەمووی لە چابەدەن. خدا ئەمسالی ئەم نەوع برادرانەمان بۆ زیاد بکە. لە ژمارەدەیدا لە ژێر ناوی دیوانی سالمدا چەند هەواڵێکی ئەدەبی نووسیوە. لەوانە کە عەلی باپیراغا شعرەکانی سالمی کۆ کردوتەوە و بە ناوی ملحەقی دیاری کوردستان فۆرمە لە چابەدرێ و
لە پاش دیوانی سالم ئینشاءالله ئەشعاری مستەفا بەجی کوردی و نالی لە چا بەدەین و ئاساری حاجی قادری کۆیش لە تەرەف ڕەشید شەوقی قیسمان کۆکراوە. بۆتە لە بێکی حاجی قادر کە لە ئەستانبوڵە و لە ماڵیا بەڕەحمەتی خوا چووە لەمەو پێش لە حەق مەتروکات و فۆتۆغرافی مەرحوم کاغەزمان نووسی بوو، هێشتا جوابمان وەرنەگرتووە. لە ژمارە 16دا هەواڵی بڵاوبوونەوەی کۆمەڵی شعری حاجی قادری کۆیی ئەدا و ئەنووسێ ئەشعاری حاجی قادری کۆیی لە تەرەف عەبدوڕەحمان ئەفەندی سەعید ئەفەندی چاپکەری بڵاوکرا 59 لاپەڕەیە، قیمەتی 9 ڕوپیەیە، بۆ دەرەوە ئانەیە، کری پۆسی ئەخرێتە سەر، بۆ قوتابی لە هەموو جێبێ 6 ئانەیە. لە ژمارە 3دا غەزەلی مستەفا بەگ. چێشتم ئەمڕۆ زەهری مار و ڕۆحی شیرینم نەهات، زەخمی کۆنەم هاتە ژان و مەرهەمی برینم نەهات. لە بەیتێکی تریدا ئەڵێ گۆی سەرم چەوگانی میحنەت دایە بەرخۆی ڕای فڕاند، ئەلعەجەب بۆ شەهسواری خانەی زینم نەهات. لە ژێری دانووسیوێتی غەزەلیاتی مستەفا بەگ زۆر مؤەسیر و محریقە، لە غەرامیاتدا کەس نەگەیشتۆتە کوردی. غەزەلی ئیجتیماعی و میلیشی زۆرە و گەلێ خۆشە. ئاساری کوردی وەک سینەما تەرزی حیات و لیباسی حکومدارانی بابانمان یەنێتەوە پێش چاو. لەم غەزەلەیدا وەها دەنوێنێ کە ئەو زەمانە لە سلێمانی ئومەرا و زابتانی بابان پۆڵۆیان یاری کردووە. تەبیعی ئەمان لە ئینگلیزیان وەرنەگرتووە، ئەبێت سەیاحینی ئینگلیز و ئەوروپا لە قەومی کورد پۆڵۆیان ئیقتیباس کردبێ. لە ژمارە 4دا لە نمونەی ئەدەبیاتی کوردیدا هەندێک شعری کوردی، نالی، سالم، مەولەوی، شێخ ڕەزای هەڵبژاردووە و هەر یەکەیانی بە چەند ڕستەیەکی خاص باس کردووە. وەک نمونەی شعری کوردی ئەمەی هەڵبژاردووە: لاوی قەد لاولاوی من گەربێ بەناز چاو هەڵبڕێ، وا دەزانم شێخ لە من زووتر لە ئیمان وەرگەڕێ. تا دوایی لە ژێریشی دانووسیوێتی کوردی کوڕی مەحموود بەجی ئەحمەد بەجی ساحب قڕانە، لە پێشا لەقەبی هیجری بووە. کوردی لە ئێران گەلێ مەشهورە و ئاساری مەطبوعی هەیە. مۆری مستەفا بەجی کوردی فەردێک بووە بە حسابی ئەبجەد تاریخی تەوەلودی دەنوێنێ. بەم موناسەبەتەوە مۆری کوردی و مۆری باپیری لە خوارەوە عەرزی خوێندەوارانی دیاری کوردستان کرا. ئەحمەدم جەد و پدر مەحموود و نامم مستەفا هەست، عەبد مەعبود بحەق و چاکر فەخر زمان، شاه مەلەک نامداران ئەحمەد ساحب قڕان. لە ژمارە 8شیدا غەزەلێکی تری نووسیوە کە ئەمە سەرەتاکەیەتی: جانا وەرە لەم جەژنا بە قوربانی سەرت بم. وەکو نمونەی شعری نالی ئەمەی هەڵبژاردووە: لە دوگمەی سینە دوێنێ نوێژی شێوان، بەیانیدا سفیدەی باخی سێوان. تا دوایی لەباری نالیەوە ئەڵێ نالی خەڵقی دێی خاک و خۆڵە، خاک و خۆڵ لە شارە زورە. نالی تەحسیلی لە قەرەداغ و سلێمانی ئیکمال کردووە، بۆ حەج چۆتە حیجاز. لە حەق حەزرەتی فەخری کائینات صلی الله عليه وسلم قەسیدەیەکی مەشهوری هەیە، لەوێوە چۆتە ئیستانبول. لە مەحافیل و مەجالیسی شوعەرا و ئودەبای ئەوێ گەلێ فەتانەت و مەهارەتی نواندووە، لەوێ ئەمری حەقی بەجێهێناوە. مەرقەدی مبارەکی لە ئەسکدارە. شعری نالی زۆر خۆش و ئابدارە، گەلێ سنعەتکارانەیە. لە شامەوە قەسیدەیەکی 33 بەیتی ناردووە بۆ سلێمانی. سالم بە 29 بەیت جوابی داوەتەوە. ئەم دوو قەسیدەیە ئەحواڵ و وەزعیەتی ئەو زەمانە دەنوێنن، گەلێ بەقیمەتن. وەکو نمونەی شعری سالم ئەمەی هەڵبژاردووە: ساقی لە پەردە دەرهات جامی شەرابی هێنا، دڵخێرەما لە حیرەت مەه ئافتابی هێنا. تا دوایی لەبارەی سالمەوە ئەڵێ سالم ناوی عەبدوڕەحمان بەگە، یەکێکە لە ئامۆزایانی مستەفا بەجی کوردی. غەزەلیاتی سالم گەلێ ئەفکاری باکیری تێدایە، غەرامیاتی هەجویاتی مەشهورە. لە ژمارە 7دا شعرێکی تری نیشتیمانی لە مەدحی حەزرەتی عەزیز بەجی باباندا و لە ژمارە 11 و 12دا غەزەلی مەولانە تەخمیسی سالمی بڵاو کردوتەوە کە قەسیدەیەکی بەناوبانگی مەولانە خالیدا لە دیاری غەریبی لە سەفەری هیندستاندا بە یادی نیشتیمان وتوێتی. لەبارەی مەولانە خالیدەوە نووسیوێتی حەزرەتی مەولانە زیائەدین شێخ خالید جافە لە عەشیرەتی میکایلیە. میکایلی سەیارە لە ئەترافی سلێمانی گەشت و گوزار دەکا. حەزرەتی شێخ لە مەدارسی ئەهلی سلێمانی و ئەترافی تەحسیلی بینیوە، تەشریفی چووە بۆ حەج. لە مەکەی مکەڕەمە زاتێک پێی دەڵێ بۆ تۆ فەیز و بەرەکەت لە تەرەف هیندستانەوە پەیدا دەبێ. لە پاش گەڕانەوە لە سلێمانی ڕۆژێ هەندیەک یەتە لای. ئەو هەندیە شێخ هەڵدەگرێ بەسەر موڵشی ئێران و ئەفغان دەیبا تا داغڵی شاری دلهی دەکا.
حەزرەتی مەولانە لەوێ لە خدمەت شاح عەبدوڵڵا کە یەکێ بۆ لە ئەولیای کاملین طریقەتی نەقشبەندی وەردەگرێ لە زەرفی 6 مانگ مەئزوون دەبێ بۆ ئیرشاد دەگەڕێتەوە سلێمانی لاکین لەوێ ئیسراحەت ناکە دەچێتە بەغداد لەوێشەوە دەچێتە شام حەزرەتی مەولانە لە علومی زاهیر و باتینە بەهرەدار و صاحب اقتیدار دەبێ مدەتێ حیاتی هەموو سەرفی تەدریس و ئیرشاد فەرمووە شعر نەزمکردنی نەکردووە بە مەسلەک بۆ خۆی لەگەڵ ئەمەش مرتبەی شاعیرەتی لە مرتبەی سعدی و حافظ زیاتر نەبێ کەمتر نییە دیوانێکی زۆر بە قیمەت و محتەشەمی هەیە لە وەختی خۆی بە ئیرادی سوڵتان عەبدولمەجید خان لە چاپ دراوە ئەگەر تەدقیق بکرێ صدقی ئەم ئیفادەیە زاهیر دەبێ حەزرەتی شێخ شعری کوردی کەموتووە مەناقیبی کەشف و کەراماتی زۆرە سەیت و شوهرەتی لە عالەمی ئیسلامە باهیر و زاهیرە لە ئاسار و تەواریخی عوسمانی لە بینی مەشاهیری ئیسلام گەلێ دەفعە تەرجمەی حاڵ و مەناقیبی نووسراوە لە شام ئەمری خۆی بەجێهێناوە لە محەلەی ساڵحیە ڕۆحی پاکی دەفینی خاچی عەتر ناکە ئەلئان ئەحفادی و خولەفا و موریدانی لە شام لە سلێمانی لە کوردستان لە ئێران لە جیهان خەریکی تەدریس و ئیرشادن وەکو نمونەی شعری مەولەوی ئەمەی هەڵبژاردووە یا خەلیل دەخیل کێ عادەت کردن تووشەوە دەرماڵ کەریمان بردن تا دوایی لەبارەی مەولەویەوە ئەڵێ مەولەوی ناوی سید عەبدوڕەحیمە خەڵقی هەورامانە لە مەشایخی عیزامی نەقشبەندیە خەلیفەی حەزرەتی شێخ عوسمانی تەوێڵە بووە زاتێکی بزورگەوار و متەقی شاعیرێکی خۆشزوبان و مەشهور بووە لە شوعەرای کووردا مەولەوی مقابلی نیزامیە لە ژمارە 11 کلامی مەولەوی و چەند شعرێکی تری بەلێدوانەوە بڵاو کردوتەوە وەک نمونەی شعری شێخ ڕەزا ئەمەی هەڵبژاردووە میر بە سەد منەت هەناردی ئێسترێکی ڕوت و قوت چوارپەلی سست و سەقەت ئەندامی هەروەک عنکەبوت تا دوایی لەبارەی شێخ ڕەزاوە ئەڵێ شێخ ڕەزا لە خانەدانی عەشیرەتی تاڵەبانیە لە بازیان هاتۆتە دنیا لە کەرکووک گەورە بووە چووە بۆ حەج و لەوێەوە بۆ ئیستانبول لە ئیستانبول لەگەلێ مەحافیل و مەجالیسدا بە زەکا و قودرەت لیسانی حازڕونی مات و مەبهوت کردووە یەکێ لەمانە نامی کەمالبەجی مەشهورە شێخ ڕەزا کوڕی شێخ عەبدوڕەحمان ئەفەندی تاڵەبانیە شێخ عەبدوڕەحمان ئەفەندی لە مرشیدینی تەریقەتی قادریە شێخێکی صاحب نەزەر و شاعیرێکی شیرین زوبان و پڕهونەر بووە شێخ ڕەزا بە 4 زوبان شعری هەیە فەساحەت و بەلاغەتی زەرافەت و قودرەتی خارجی تعریفە لە بەغدا لە ساڵی 1328 هیجریدا وەفاتی کردووە لە جیواری حەزرەتی غەوز مەدفونە لەسەر کێلی قەبرەکەی ئەم دوو بەیتە نووسراوە لە ژمارەدەیدا شعری ڕوم کردە بەزمی خاسی لە ژێرناوی لە تائیفی شێخ ڕەزا بڵاو کردوتەوە زۆری ئەم شعرانە بۆ یەکەم جار لێرەدا بڵاو کراونەتەوە ئەو ئاگاداریانی لەسەر ژیانی شاعیرەکان و شعرەکانیان نووسیونی لە چاو سەردەمی خۆیدا تازە و بەقەڵک بوون لە بەرهەمی شاعیرانی هاوچەرخی خۆی بۆ یەکەمین جار لە ژمارە 2دا بە ئیمزای شعرە بەناوبانگەکەی شوکری فەزلی کە بۆ شێخ مەحموودی نووسیوە لەژێر سەردێڕی غەزەل لە وەختی خۆی وتراوە بڵاو کردوتەوە ئیش کە ڕووی ئێستا لە هەورازە سەرەولێژی نەکەی فکری دووریشی دەوێ هەر بە دوو عاونوێژی نەکەی جێرە شێوێنێک کە کای کۆنی بەبادا لەکنت چاکە هەر لێی خوڕی سەیری دەم و کاوێژی نەکەی سەرەتای ئیش هەموو یەکبوونە ئەویش نابێ هەتا هەر برینێ کە لە دڵدا بووە ساڕێژی نەکەی حەیفە چاوێ کە جەفا کۆڵەوژی تێداشکاند تۆ بە کلچێوچی وەفا عینی گەلاوێژی نەکەی قەومی بێسەر نییە ئەمڕۆ لە هەموو عالەمدا دەتەوێت تاجی سەربی بە هەوا گێژی نەکەی شا وەکو شایەکی شەترەنجە لە لای خەڵق ئەمڕۆ گەورە قانونە قسەی کورد ئەمەیە درێژی نەکەی ئەم شیعرە یەکێکە لە گەوهرە ناوازەکانی ئەدەبی کوردی لە کاتی بڵاوکردنەوەیدا شێخ مەحموود لە شاغ لە شۆڕشدا بووە دژی هێزەکانی عێراق و بریتانیا هەندێک شعر کە لە ستایشی گۆڤارەکە و خاوەنەکەی داوتراون وەکو لە ژمارە 6دا سعید فەوزی لە هەڵەبجە و عەلی ڕەفیق لە کەرکووکەوە لە ژمارە 7دا سەید سلێمان ئەفەندی لە خانەقینەوە دەرچوونی دیاری هاوزەمان بووە لەگەڵ تێشکانی شۆڕشی کوردەکانی تورکیا و لە سێدارەدانی سەرکردەکانی و ئاوارەبوونی هەندێکی تریاندا بۆ شینی شەهیدەکانی دوو شعری بڵاو کردوتەوە لە ژمارە 7دا شعرێکی عەلیبەجی سالار سەعید لەو دەمەی تاقم لە دیداری عەزیزانی وەتەن دائیمەن جووتم لەگەڵ غەم هەمدەمی حوزن و میحەن لە ژمارە 9دا شعرێکی تری 15 بەیتی عەبدوڵڵا لە ڕەواندزەوە سەرەتاکەی وا دەست پێ ئەکا
ئاسمان حەقە بیللا خوێن بگرێنن بەرزەمین بۆ قەزایە غەوزی سانی پیری ناری قوتبی دین. دیاری لە ژێری دانووسیوێتی سید عەبدولقادر ئەفەندی لە مەشاهیری ڕیجالی کورد و کیباری میلەتی ئیسلام بوو. خوا سەبووری هەموو براو خزمانی بدا و حەقی گوم نەکا. هەر کەسێک کوژا لە پێناوی تەعالی میلەتە تۆ بە مردووی قەد مەزانە تا قیامەت زیندووە. ئەسیری لە ژمارە 7دا شعری ویجدانی عەسری و لە ژمارە 10دا ئیلمە میلە ژوورەخاو لە ژمارە 11 و 12دا بە گورجی بجوڵەی بڵاو کردوتەوە. هەر لە ژمارە 7دا ئەحمەد موختار جاف شعرێکی نیشتیمانی و حەمدی غەزەلێکی نووسیوە. لە ژمارە 13 و 14دا ئەمیر کە نازناوی شعری ساڵحزەکی خۆیەتی حوبی میلی و محەممەد تۆفیقی شعرێکی بڵاو کردوتەوە. ئەم شعرەی محەممەد تۆفیق بەهی پیرەمێردەچێ ئەڵێ دوێنێ لەسەر چڵێکی گوڵێ بولبولێ گوتی فەسڵی بەهاری کووردە نەما ڕۆژی نەکبەتی. تا لە کۆتاییدا ئەڵێ ئەویان لە عەرشی وەحدەتەوە سەرفراز و ئەم شاباشی پایتەختی دەکا نەقدی هیممەتی. باڵی هوما درێژە بە هەر لایەکە ئەگا دوو بەرتەواوە سێبەرەکەی پانە بەسێتی. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. هەواڵی پارلەمان، مەجلیسی مەبعوسان و ئەعیان، ئینتیخابی مەبعوس، نائب، مەبعوس، ناراو. لە ژمارە 2دا لە ژێر سەرناوی باس و خەبەراتدا هەواڵێکی لەسەر جەژنی ئیمزاکردنی دەستوری عێراق نووسیوە. ڕۆژی شەموو 21 مارتی 1925 لە بەغدا جەژنێکی گەورە بوو. ساعەت 9 زەوالی یعنی چێشتەنگا و هەیئەتی وزەرا و محافیز و متەسەڕیفی شاری بەغدا و وەکیلی قۆماندانی عمومی پۆلیس بە احتیفالێکی زۆر گەورە لە دائیرەی وەزارەتەوە قانونی ئەساسی حکوومەتی عێراقیان برد بۆ مابەینی هومایۆن. لە گوزەرگاهی ئەم مەوکیبەیە عەسکەر و پۆلیس و قوتابی و کەشافەی مەداریس و ئەهالی سەفوەستەی احترام و سەلام بوون. حەزرەتی جەلالەتی مەلیک لە ساعەت 10 زەوالی بە قەڵەمێکی زێر قانونی ئەساسی ئیمزا فەرموو. ئەم قەڵەمە نارا بۆ مۆزەخانە لەوێ هەڵەگیرێ ئەبێ بە ئەسەرێکی تاریخی بۆ عێراق. لە وەختی ئیمزای حەزرەتی مەلیک 101 تۆپ ئاگردرا. جەنابی مەندوبی سامی و ڕیجالی بریتانیا و کیبار و ئەشرافی مەملەکەت و میلەت هەموو بۆ عەرزی تەبریکات زیارەتی مابەینی هومایۆنیان کرد. شەویش ئەماکین و مەحافیل هەموو بە شعلەی ئەلەکتریق و چرا ڕازێنرایەوە. لە مزگەوتان مەولودی حەزرەتی نەبەوی خوێنرایەوە. لە ژمارە 7دا لەژێر سەردێڕی ئینتیخابی مەبعوسان دانووسیوێتی 9 حوزەیرانی 1925 ڕۆژی دووشەموو لە بەغدا و لە دەرەوە نوابی عێراق ئینتیخاب کرا. لەم نزیکانە کۆ دەبنەوە و دەست ئەکەن بە ئیش. ئێستا هەر ناویان عەرز دەکەین. ئینشاءالله بەرەبەرە ڕەسمی هەمویان نیشانە دەین. خوا مۆفەقیان بکە. اینجا بەڕیز ناوی نائیبەکانی بەغداد، دیالە، دلێم، حلە، کەربەلا، کوت، ئەلئیمارە، دیوانیە، بەسرە، عەمارە، مونتەفیک، مووسڵ، کەرکووک و ئەربیلی بڵاو کردوتەوە. ئەوانەی دوایی بەم جۆرە بوون: نەوابی مووسڵ، ئەرشەد العومری، زیابەک ئالشەریف بەک، عەلی ئیمام، ئیبراهیم کەمال، سەعید چەلەبی ئەلحاج ثابت عەبدولنور، حازم بەک ئالشەمدین ئاغا، ئەشێخ نووری بریفکانی، هەیبەتوڵڵا ئەفەندی موفتی ئەقرا، ئەلخووری یوسف خەیاط، ڕەئوف شەمازە لۆز، ئیسحاق ئەفرایم. نەوابی کەرکووک: نەشئەت بەک، ئەشێخ حەبیب ئەفەندی تاڵەبانی، ڕەفیق ئەفەندی خادم السجادە، سەعید ئەفەندی سەلاحیە. نەوابی ئەربیل: سەبیح نەشئەت بەک، داود بەک الحەیدەری، یوسف ئیبراهیم ئەفەندی، ئیسماعیل بەک، عەبدوڵڵا مخلیس بەک. لە داوێنی ئەم لیستەیەدا وتارێکی لەسەر نائب، مەبعوس، ناراو نووسیوە. لەبەر ئەمەی کە دیاری کوردستان سیاسی نییە لە حەق نەتیجەی ئینتیخابات مطالعات و ئیجتیهادات نانوێنین. فقط بە ناوی هەیئەتی ئیجتیماعیەوە ئەتوانین نەختێ بەحەز لە حقوقی ئیجتیماعی و ئەدەبی خۆمان بکەین. بەوەی هەلومەرجی تایبەتی سلێمانیەوە هەڵبژاردن لەوێ دواکەوتووە. لە ژمارە 8دا ناوی نوابی سلێمانیشی بڵاو کردوتەوە. ڕۆژی 24 حوزەیرانی 1925 لە سلێمانیش مەبعوسان ئینتیخاب کرا. جەنابی محەممەد ساڵح بەگ محەممەد عەلی بەگ بە 145، میرزا فەرەج حاجی شەریف بە 137، محەممەد ئەمین بەگبێک باشی ئەرکان حرب بە 125، ئەحمەد موختار بەگ عوسمان پاشا بە 110 ڕەئی بوون بە مەبعوسی سلێمانی. عەرزی تەبریکات دەکەین. لەسەر خێر و نەفعی مەملەکەت و میلەت موفەق بن.
هەواڵی مەدرسەی عەسکەری. لە ژمارە 13 نیسانی 1925 دا ریپۆرتاجێکی وردی لەسەر دامەزرانی جێشی عێراقی لەژێر سەردێڕی مەدرسەی عەسکەری یاخود دارالتەدریبی عەسکەری نووسیوە کە بۆ ئەم ڕۆژ نرخێکی مێژووی هەیە. ئەڵێ لە ساڵی 1921 هەیئەتێک لە عێراقەوە چوو بۆ کۆماڵ مؤتەمەری شەرقی ئەوسات کە لە قاهیرەدا کۆبووبەوە. ئەم هەیئەتە کە گەڕایەوە عێراق بۆ ڕێخستنی مەدرسەیەکی عەسکەری تەڵەبنامەیەکیاندا بە هەیئەتی وزەرا. بەپێی پرۆغرامی حربی ساندهێرز بە بەعزێ تعدیلات پرۆغرامێکی تەدریس گیرایە قەڵەم دەستکرا بە چاکردنەوەی قشڵەی سواری کە لەو لای قاپی ئیمامی ئاعزەمە. لە 1 نیسانی 1921 لە 20 زابط کۆمەڵێک دروست کرابوو. ئەمانە لە قشڵە لە دائیرەی مشیرەتی کۆن هەتا مەدرسە کرایەوە خەریکی باس و مزاکەرە بوون. لە 15 تەموزی 1921 تعمیراتی قشڵەی سواری تەواو بوو. ئەم 20 زابطە قەیدی دەورەی ئەوەل بوون. لە 19 تەموزی 1821 بێگومان هەڵەی چاپە ئەبێ 1921 بێ. مەدرسەی عەسکەریە ڕەسمەن گوشاد کرا. ئەوەل دەفعە 7 بێکباشی، 26 قەدەملی یوزباشی، 7 یوزباشی، 34 ملازم ئەوەل، 72 ملازم سانی، جەمعەن 156 ئومەرا و زابطانی داخلی مەدرسەی عەسکەری بوو. لە 1 تشرینی ئەوەلی 1921 جێشی عێراقی لزومی 27 زابطی بینی. 13 تشرینی ئەوەل 9 زابطی تۆپچی. 1 تشرینی سانی 1921 50 زابطی پیادە ئیلتیحاقی جێشی عێراقی کرد. 13 زابط لە ئیمتیحان دەرنەچوو. 10 تشرینی سانی 1921 دەورەی دووەم کرایەوە. 51 زابطی ڕوتبەدار و 50 زابطی بچووک هاتە دەورەی دووەم. لە 1 کانونی سانی 1922 زابطانی متەباقی دەورەی یەکەمیش دابەشی جێشی عێراقی کران. لە 3 کانونی سانی 1922 54 زابطی ڕوتبەدار داخلی مەدرسە بوو. اینجا تەلەبەی مەدرسە لەسەر 4 سنف ڕێکخرا. سنفی ئەوەل 2 قسم بوو. قسمێکی ئەو ئومەرایانە بوون کە 1 تشرینی ئەوەلی 1921 قسمێکیشی ئەو ئومەرایانە بوون کە کانونی سانی 1922 هاتبوونە مەدرسە. سنفی دووەم ئەو زابطانە بوون کە تشرینی سانی 1921 هاتبوونە مەدرسە. سنفی سێیەم ئەو زابطانە بوون کە تشرینی سانی 1921 هاتبوونە مەدرسە. لە شوبات و مارتی 1922 ئوسوڵ تەدریس و تعلیم چاکتر خرایە کار. لەوانەی تشرینی سانی 1921 هاتبوونە مەدرسە 9 زابط درا بەجێش، 94 زابطی ما. ئەمانیش لە نیهایەتی مارت و نیسانی 1922 دابەشکران. هەر لەم تاریخەدا دیوانی تەرجومە ئیلحاقی مەدرسەی عەسکەریە کرا. لە 3 کانونی سانی 1927 دەورەی سێم کرایەوە. ئەمانە لە 23 ئاغۆستۆسی 1922 دابەشکران. لە 4 نیسانی 1922 بۆ ئومەرا و زابطانی قەرارگاهی عمومی دەورەی 4م کرایەوە هەتا 31 تەموزی 1922 دەوامی کرد. لە 25 تشرینی سانی 1922 دەورەی 5م کرایەوە هەتا 27 کانونی سانی 1923 دەوامی کرد. شوبات و مارتی 1923 مەدرسەی عەسکەریە خاڵیمە. مایسی 1923 دارالتەدریبی عەسکەری ئیحداس کرا. لە 23 مایسی 1923 دەورەی 6م کرایەوە. لە 25 ئەیلولی 1923 دەرچوون. لە 3 تشرینی ئەوەلی 1923 دەورەی 7م کرایەوە هەتا 28 کانونی سانی 1924 دەوامی کرد. لە 15 شوباتی 1924 دەورەی 8م کرایەوە هەتا 25 مایسی 1924 دەوامی کرد. لە 2 حوزەیرانی 1924 دەورەی 9م کرایەوە هەتا 25 ئەیلولی 1924 دەوامی کرد. لە 9 تشرینی ئەوەلی 1924 دەورەی 10م کرایەوە. لە 6 شوباتی 1925 دەرچوون. لێرەدا ئێمە هەر بەحسی ئەدواری پیادەمان کرد چونکە لە تەک ئەم فۆتۆغرافە هەر پیادە عەلاقەدارە. لەم ژمارەیەدا وێنەیەکی فۆتۆگرافی بڵاو کردوتەوە لە ژێری دانووسیوێتی ئەمە ئەو زابطانن کە لە دەورەی دێمی دارالتەدریب دەرچوون. لە ناوەڕاستیان ئامیری دارالتەدریبی عەسکەری و معاونی و معەلیمەکان دانیشتوون. هەواڵی هاتوچۆی پیاوە ناسراوەکانی کورد بۆ بەغداد. هەواڵی هاتوچۆی بازرگان و کەسایەتی سیاسی و دینی و کۆمەڵایەتی کوردی بۆ بەغداد نووسیوە. بەخێرهاتن و خواحافیزی لێکردوون. لەو کاتەدا تازە شۆڕشەکەی شێخ سەعید لە کوردستانی تورکیا شکا بوو. هەندێک لە کەسایەتیە ناسراوەکانی ئاوارەی عێراق بوون. دیاری هەواڵی هاتنی نووسیون. لە ژمارە 7دا لە ژێر ناوی بەخێرهاتندا نووسیوێتی لە منەوەرانی کورد و خانەدانی بەتلیز جەنابی مەمدوح سەلیمبەگ تەشریفی هاتۆتە بەغدا. میوانی شکری محەممەد بەجی دکتۆرە. لە ژمارەدەدا لە ئەخباری 15 ڕۆژدا نووسیوێتی نەجلی مکەڕەم سید عەبدولقادر ئەفەندی مەرحوم جەنابی سید عەبدوڵڵا ئەفەندی لە بەغداد میوانی نەقیب بوو. 12 تشرینی ئەوەل بەڕێی ئاسنا گەڕایەوە ڕەواندز. ئەکابیر و ئاعازیمی کورد ڕەوانیان کرد. هەتا ئێستاسیۆن و حرەکەتی شەمەندەفەر هەموو لە خزمەتیا بوون.
لە هەمان ژمارەدا لە ژێر ناوی ئیعلاندا نووسیوێتی لە تەرەف ئیحسان نووریبە کە لە تێگەیشتوان و وڵاتپەروەرانی کوردە و ئەشرافی بتلیسە بە ناوی کورتقیان میلیسی کتێبێکی زۆر بە قیمەت نووسراوە لە چاپ دراوە. لەم کتێبەدا ئەسبابی هەڵسانی کوردی شیمالی و ئەهەمیەتی عاسکەریی بە تورکی بەیانەکە بۆ هەموو کوردێ پێویستە ئەم ئەسەرە بخوێنێتەوە. هەر ئەوسا لە ژمارە 39 دەی ئەیلولی 1925 و لە ژمارەکانی 40 ژیانەوەی سلێمانیدا ئەم کتێبە بە زنجیرە لەژێر سەرناوی قیامی میلی کورد و ئەهمیەتی عاسکەریی کراوە بە کوردی و بڵاوکراوەتەوە. لە ژمارە 13 و 14دا لە ژێر ناوی تەشریف دانووسیوێتی برای محتەرەمی شێخ سەید ئەفەندی ڕئیسی قیامی کورد جەنابی شێخ مادی ئەفەندی و قەهرەمانی میلەت جەنابی سەید تەها ئەفەندی تەشریفیان هێناوەتە بەغداد لە تەڕەف ئەشراف و منەوەرانی میلەتی کورد لازمەی احتیفالات و تەعزیمات بەجێهێنرا عەرزی بەخێر هاتنیانەکەین. لە ژمارە 11 و 12دا لە ژێر ناوی خەبەرێکی ناخۆش دانووسیوێتی وەک خەبەرمانزانی و حکوومەتی ئێران قووەتێکی ناردوۆتە سەر ئەورامان چەک و سیلاحیان داوا کردووە ئەوانیش نەیانداوە بووە بەشەڕ. لەسەر ئەمە بینی جەعفەر سوڵتان و حکوومەتی ئێران تێکچووە. کورد و فورس برایەکی ئیرسی و تاریخین. دڵ نایەوێ بینی ئەم دوو برا خاسە تێکچێ و بێچەک و سیلاح بمێنێ بە کەڵکی یەکیان بۆ یەک زۆر لازمن. ئینشاءالله ئەم خەبەرە ئەسلی دەرناچێ. ئەگەر ئەسلیش بێ ئینشاءالله حکوومەتی عەلی ئێران برا لە برا ناکا. ئەم برا بچووکە وەک برایەکی بەڕەحم و بزورگەوار ئیدارە ئەکا. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. خوێندن و خوێندنگە. لەو سەردەمەدا نەخوێندەواری زۆر بڵاو بوو بە دەگمەن خوێندەوار هەبووە. ئەمەش کاری کردوتە سەر ئاستی هۆشیاری سیاسی و کۆمەڵایەتی و نەتەوەیی و نیشتیمانی خەڵک. ڕۆشنبیرانی کورد لەو سەردەمەدا کردنەوەی خوێندنگە و بڵاوکردنەوەی خوێندەواریان کردووە بە یەکێ لە خواستە هەرە پێویستەکانی ئەو قۆناغا. لە هەر کوێک هەلێکیان بۆ هەڵکەوت بێ ئەم داوایان دووبارە کردوتەوە. لە ڕۆژنامەکانی سلێمانیدا ئەمەیان بەردەوام نووسیوە. هەر کە یەکێ لە کاربەدەستانیان دیبێ مەسەلەکەیان لەگەڵ باس کردووە. هەندێک لە نائیبە کوردەکانیشی چەند جارێ بە نووسین و زار ئەم داخوازیان خسۆتە بەردەم پارلەمانی عێراق. دیاریش لە چەند ژمارەیەکیدا لەم بارەیەوە دواوە. لە ژمارە 6دا لە ژێر سەردێڕی مەعاریف و مەکتەب لە سلێمانی نووسیوێتی وەکو تێگەیشتوین هەتا ئەیلول دەست لە مەکتەب و مەعاریفی سلێمانی نادرێ. فقط قەرار وایە کە لە ئەیلول دوو مەکتەبی تیا بکرێتەوە. یەکێکی بە ئیعتیباری ئیبتیدایی و ئەوەلی 6 سەنفی دەبێ، یەکێکیشی ئیبتیدایی دەبێ. لە هەڵەبجێژ مەکتەبێکی ئیبتیدایی دەکرێتەوە. پاش 2 ساڵی تریش سلێمانی بەڵکو مەکتەبێکی سانەوی هەڵدەگرێ. صرفی نەزەر لە زمانی سربەخۆی میلەتی کورد و حاکمیەتی بابان حتا لە وەختی عوسمانیشدا سلێمانی لە خصوص مەکتەب و مەعاریف ئیستیسنایەکی هەبوو. وەختی ڕۆژدی عەسکەریە تەنها کە خاصی چەند ویلایەتێک بوو بە حەسەبی ئەهمیەت و لیاقەتەوە سلێمانی نەزەری دیقەتی جەلب کرد بوو و بە هیممەت و دەلالەتی سەعید پاشای ڕئیسی شورای دەوڵەت مەکتەبێکی ڕۆژدی عەسکەری تیاکرابەوە. گەلێ زابطانی ئۆردوو تەخسیس ئەم مەکتەبە کرابوو و گەلێ فائیدەی بوو. لە پاش ئیعلانی مەشروتێتیش ئیعدادیەکی مولکی هەبوو. حکوومەتی فەخیمەش لە حەق مەعاریفی سلێمانی ئەلحەق درێغی عاتیفەت و ئەهمیەتی نەفەرمووە. فقط لە بەدبەختی و کە موبالاتی خۆمان چەند ساڵێکە لە مەملەکەتەکەمان ڕووناکی عیلم و عیرفان نەما. شاگردانی پێشوو هێلانیان لێڕوخا هیچیان لەبیر نەما. منداڵەکانی تریش لەبەر بێمەکتەبی و بێشوێنی پیان نەخوێندرا. جێگانی تریان ئەوە دائیمەن پێشەکەون. ئەمانە کە گەورە بوون ئەلبەت حەدی مساحەبە و مقایسەی ئەمسالیان نابێ، هیچیان دەست ناکەوێ. ئۆباڵی ئەم بێگوناهانە بە ئەستۆی ئێمەیە. یاخوا ئەمڕۆژ سەعید پاشایەکی ترمانتیا هەڵکەوێ و سلێمانی دووبارە سەرکەوێ. لە ژمارە 15دا عەبە عەزیز هەولێری لە وتارێکدا بە ناونیشانی قوتابخانە ئەڵێ سەربەخۆی و بەختیاری بە عیلم و عیرفان، عیلم و عیرفانیش بە مەداریسی ئیبتیدائیە پێگێت. قوتابخانە ئەساسی بەرزبوون و ڕزگاربوونی هەموو میلەتێکە. لە مەمالیشی متەمەدینەدا مەداریسی ئیبتیدائیە گەلێ بە ئەهمیەت گیراوە، هیممەتی بۆ سەرف کراوە. بولغار، مەجار، یۆنان، سرب بە مەداریسی ئیبتیدائیە تێگەی و پێگەی لە فکر و وەتانیەت و جنسیەت گەی. لە ژمارەکانی 5 و 6 و 9دا پیرۆد لە سلێمانیەوە بە زنجیرە و تارێکی لەسەر ئافرەتی کورد موقعی ئیجتیماعیان سەبارەت بە ئازادی ئافرەت نووسیوە. داوای کردنەوەی خوێندنگەی فێرکردن و پێگەاندنی ئافرەت لە وەزیری مەعاریفەکە کۆتایی وتارەکەی بەمەدێنێ. ئێستا ئیسترحام لە حەزرەتی مەعالی وەزیری مەعارف دەکەین کە هیچ نەبێ بەپێی لیواکانی دراوسێمان تەماشای مەعاریفی ئێمەش بفەرمونون.
ئێمە تەشکیلاتێکی واسعمان ناوێ. ئەمڕۆ مەکتەبێکی ئیبتیدایی منتەزەمی ئوناز بە ئێمە لازمە. دیسان حەزرەتی وەزیر تەمین دەکەین ئەگەر بێت و مەکتەبێکی کچان لە سلێمانیدا بکاتەوە لە ئیستیقبالێکی نزیکدا گەلێ معەلیماتی ممتازەی کورد بۆ عێراق پێدەگا و سەمەرەی ئەم ئیشە خێرەی ئیقتیتافەکە. دیاری کوردستان لە کۆتایی ئەم وتارەدا لێدوانێکی خۆی لەسەر نووسیوە، ئەڵێ ئەم مەقالەیە لە مێژە بۆ ئیدارەخانە هاتبوو. مع الأسف لەبەر پاشکەوتنی ئەم ژمارەیە ئەمیش مابوو. حەزرەتی فەخری کائینات عليه أكمل التحيات فەرموویەتی طلب العلم فريضة على كل مسلم ومسلمة صدق رسول الله. يعني خوێندن و فێربوون چ پیا و چ ژن بۆ هەموو ئیسلام فەرزە. ئیسلام ژن و پیاوی بلا ئیستیسنا دەبێ هەموو خوێندەوار بن. هاواری پیرۆت هاوارێکی زۆر بەجێیە. لە حەق بێ مەعاریفی و مەغدوریەتی کوردستان لە ژمارەکانی پێشوشمان دوا بووین. لە طرف ئەمین بەگ مەبعوسی سلێمانی و ڕەفیقاتی لە حەق مەعاریف و مەداریسی سلێمانی و ئەمسالی تەقریریە بە ڕیاسەتی مەبعوساندرا لە مەجلیسا واقیفانە و عالمانە مدافعەکرا گەلێ غیرەت و هیمەتیان نواند. حکوومەت قەراری وایە لە سلێمانی مەدرسەیەکی کچان دانێ. شایانی عیبرەت و تەئەسوورە لە پەیداکردنی دوو معەلیمە تووشی موشکیلات دەبن. ئەگەر کوردستانیش وەک جیانی تر لە وەختی خۆی مەدرسەی کچانی تیا بوایە ئەمڕۆ بۆ دوو معەلیمە موشکیلات ڕووی نەئەدا. لە بەغدا دوو معەلیمەی کوردیان ئەسڵ هەیە. ئەمانە بە مودەتێکی زۆر کەم وەک دەستە خوشکەکانی سلێمانیان کوردی قساکەن. یەکێکیان کچی ساڵح ئەفەندی ملازمە، ئەوی دیش لە ئەحفادی مفتی زەهاوی مەرحومە. ئەگەر تحقیقاتمان واسعتر بکەین لەو ئەولادە وەتەن جودایانە کە بە نووری عیلم و معریفەتی جیانی دی بەهرەمەندی شەرەف و حورمەت بوون گەلێ معەلیمەی تریش پەیدا ئەبێ. لە حکوومەت ڕجاکەین ئەم دوو خوشکەمان کە بە مەعاشێکی کافی و باش دەرحاڵ ئیعزامی سلێمانی بفەرمون. لە ئەشراف و خەڵقی سلێمانیش تەمەنا دەکەین کە قەدری ئەم دوو ئەولادە گەورە و پێشکەوتویان بگرن و ئەولادەکانیان بێتەریبا بفەرمون و فەرمایشی خۆ و پێغەمبەرمان بەجێبێنن. نەوەک تەنها سلێمانی، هەولێر، کۆیا، ڕەواندز، بیلخاسا مەحاڵی بادینان بێگوناه و مەحروم و تکاکارە، هەر بە هاوارە. دڵمان بە غیرەت و ئەهلیەتی مەبعوسانمان خۆش و قایمە. ئەوان لە هەمومان باشتر و شارەزاترن. میلەت پشتی وەکیل و براگەورەی خۆی بەرنادا، واز ناهێنێ. ئەویش ئەوێ بە قەدر و قودرەتی خۆی بکە بە قەدر و قیسمەتی خۆی. گیر و گرفتەکانی زمان و ڕێنووس. چەند کەسێکی شارەزا لە نووسین و لێدوانی ئەم باسەدا بە وتاری جیاواز بەشدار بوون. لەوانە تۆفیق وهابی بە وتاری کوردیەکەمان بە چۆن حروفێک و چۆن بنووسین و ئیسماعیل حەقی شاوەیز دەکەفریەوە بە وتارەکانی نووسینی کوردی چۆن ببێ و ئیملای کوردی حروفاتی عەرەبی و لاپەڕەی نووسینی تازە و کوردی پەتی لە نووسین و شێوەدا سربەخۆیی و حەسەن کوردستانی لە ڕەواندزەوە بە وتاری لە حەق نووسینی تازە. باسی سیاسی. لەبەرەوەی دیاری کوردستان وەکو خۆی نووسیوێتی سیاسی نەبووە توخنی باسی سیاسی نەکەوتووە، بەڵام لە توێی هەندێ باسدا تیرێکی هاویشتووە. لە ناواخنی وتارێکدا نووسیوێتی معلومە کە معەلیمانی کورد زمان ڕەوانەی خوارەوەکران، لەجێ ئەوان بۆ کوردستان زمان و حاڵنەزان نارران. لە لێدوانێکی تردا نووسیوێتی لەم عەسرەدا لەم قەرنی مەدەنیەت و کەمالەدا کوردی هەژار و بێکەس هێشتا بە گولە، بە بۆمبا، بە تەناف، بە برسێتی، بە ڕووتی، بە هەژاری و کۆڵەواری، بە ئەنواعی قەهر و ئەلەم دەمرێ، دەکوژێ و دەنێژرێ، وەک شەکری خاو لە ناو سوێراوی عمومی و ئەبکەمیەتی بەشەریەتی حازرە و متەمەدینە ئەتوێتەوە، ئابێ بە بوخار، ئەگەڕێتەوە بەر بارەگاهی عەدل و ئیحتیشامی کردگار. جگە لەم باسە سەرەکیانە هەندێ وتاری جۆراوجۆری تێدایە لەسەر سەرفترە، ڕەمەزان و جەژن، کۆلارە، مەتاڵ. باری دارایی. سەرچاوی دارایی دیاری کوردستان سامانی تایبەتی خاوەنەکەی و پارەی فرۆشتنی ژمارەکانی و ئابوونە و ئاگاداری بووە. گۆڤارەکە خۆی لە دوالاپەڕی هەموو ژمارەکانیدا بەم جۆرەی نووسیوە. کڕیاری. لە بەغدا ساڵی بە 12 شەژمانجی بە 7، لە دەرەوە ساڵی بە 15 شەژمانجی بە 8 ڕوپیەیە. بۆ قوتابی و فەقێ لە بەغدا ساڵی بە 10، لە دەرەوە بە 12 ڕوپیەیە. بۆ مەمالیشی ئەجنەبیە ئوجرەتی پۆستەی ئەخرێتە سەر. بۆ ئیعلانات مشتری لە تەک ئیدارەخانە پێگیەت. لە ژمارە 14 21 تشرینی یەکەمی 1925دا لە ژێر ناوی ڕجادا نووسیوێتی دەستگیر و یاریدەدەرمان خزمانە، خێرخواهان و ئاشنایانە، هیوامان هەر بەوانە و بە سەعی و غیرەتی خۆمانە، سەرمایەکی تر و پشتیوانیی ترمان نییە. بۆ دەوام و گەورەبوونی دیاری کوردستان و نەفعی هەمومان ڕجا ئەکەین قیمەتی کڕیاری فەرامۆژ نەفەرمونون، بە پۆستەدا بینێرن. ئەوانەی کڕیار نین و جەریدەیان بۆ ناچێ داوا بکەن، خۆیان گەورەتی بنوێنن، بۆمان بنووسن.
دیاری کوردستان بە حەسەبی وەزعیەت و ڕسم و نەفاسەتی مەسرەفی لە ئەمسالی گەلێ زیاترە، بۆ کەس زەرەری نەبووە، بۆ خێر و نەفعی میلەت و ئەمسالی تەئسیر و خزمەتی بووە. وەک دائیمەن گوتومانە ئەمە هی خۆمانە، هیوامان هەر بە خۆمانە و بە غیرەتی براو خزمانە. حسێن ئەفەندی تەحسیلدارمان بە عائیدات بۆ دەرەوە نارد، زۆر ڕجا ئەکەین تەخیری مەکەن. لە ژێر ژمارەی متەسەلسیل مقابلی مەقبوزی مەطبوع و مەمهور بە ئیمزای صاحبی ئیمتیاز و مۆری ئیدارەخانە قیمەتی کڕیاری پێکەرم بفەرمونون. ساڵانەی 1000 لاپەڕەی بە 15 ڕوپیەیە، زۆر نییە، قەناعەت و فیداکاری تێدایە. گەلێ مەسرەفی لێکراوە، مەسرەفی خۆی دەرنەهێناوە. مەطلبمان بۆ نەفع و خێری میلەت و مەملەکەتە، مان و گەورەبوونی بە بەخێوکردنی وەجیبەی هەمومانە. بۆ ئەمە ئابوونەبوون و فەرامۆژ نەکردنی ساڵانەی کافیە، هیچی تری پێ ناوێ، ئەوەی بۆ خوداوخۆ بێ لە کیز ناچێ. بەشی عەرەبی ئەیهێنێ لێکۆڵینەوەیەکی تایبەتی لەسەر بکرێ. بەشی تورکی ئەیهێنێ لێکۆڵینەوەیەکی تایبەتی لەسەر بکرێ. لە ڕووی هونەری ڕۆژنامەوانیەوە، لە ڕووی ناوەڕۆکەوە گۆڤارەکە دەوڵەمەندە بە باس و بابەتی جۆرا و جۆر، هەواڵی گرنگ و تازەی ئەو کاتە و ریپۆرتاژی ورد و بەنرخ و زانیاری مێژووی و ئاگاداری باشی تێدایە. لە ڕووی شێوەوە دیاری کوردستان خۆی خاوەنی چاپخانە و کارگەی زنۆگراف نەبووە، ئەو 16 ژمارەیەش 4 چاپخانەی کردووە. ژمارەکانی 1 و 8 لە مەطبەعەت دارسەلام و ژمارە 3 لە مەطبەعەت العەسریە و ژمارەکانی 1 و 8 لە مەطبەعەی دارسەلام و ژمارە 3 لە المەطبەعەت العەسریە و ژمارەکانی 10 و 11 و 12 لە مەطبەعەت الفورات و ژمارە 13 و 14 و 15 و 16 لە مەطبەعەت السریانی الکاثۆلیکیە فی بەغداد چاپ کراون. هەندێک ژمارەشی ناوی چاپخانەی بەسەرەوە نییە. بێگومان ئەمە خۆی کۆسپێکی تەکنیکی گەورە بووە. تیپکارەکانی چاپخانەش زمانی کوردیان نەزانیوە، ئەمەش ئەرچی بەڕێوەبەرەکانی گۆڤارەکەی دژوارتر کردووە. لەگەڵ هەموو ئەوانەشدا ئاستی هونەری گۆڤارەکە نیشانەی شارەزایی و لێزانیانە. ڕوخساری گۆڤارەکە و لاپەڕەکانی جوان ڕێکخراون و ڕازێنراونەتەوە. وێنەکانی باش هەڵبژێراون، زۆری لاپەڕەکانی دووستونی تێدا نووسراوە و کەمێکی یەکستون. لە چاو گۆڤارەکانی ئەو سەردەمەی بەغدادا ئەم لەوان دواکەوتوتر نییە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. ڕاوەستانی لە دەرچوون پێ ئەچێ دیاری کوردستان بەهۆی دامەزرانی بەڕێوەبەرەکانی لە دەستگاکانی حکوومەتدا پەچی دەرچوونی کەوتبێ. لە ژمارە 15 دانووسیوێتی مفتیشی مالیەی کوردستان. محەڕیری عەرەبی دیاری کوردستان جەنابی خەڵەف شەوقی ئەفەندی لە ڕیاسەتی قەڵەمی تەرجمەی سکرتارێتی واریدات تەرفیعی کرد، کرا بە مفتیشی مالیەی کوردستان. محەڕیری خۆمان مەدەح ناکەین، بەم ئینتیخاب و تەعینە موسیبە عەلاقەداران تەقدیر و تەبریگەکەین. لە ژمارە 16 نووسراوە مدیری ئیدارەی دیاری کوردستان ڕەشید شەوقی ئەفەندی. ڕەشید شەوقی ئەفەندی کوڕەزای قادر ئەفەندی گەورەیە، 1894 میلادی 1310 هیجری لە سلێمانی هاتۆتە دنیا. لە ڕۆژدی عەسکەری سلێمانی و ئەعدادی عەسکەری بەغداد و حربی ئەستەنبۆڵ تەحسیلی بینیوە. لە ئۆردوی تورکیا لە بلۆکی دووەم سواری ئاڵای مزراقلی ملازم ئەوەل بووە. غیرەت و مروەتی میلیە و وەتەنیا لە ساڵی 1921دا لەوێوە هێنایەوە. مدەتێ بێمەئموریەت و بێبەژمە، محیبەتی میلیەی لە سلێمانی خستێ ناو تەشکیلاتی حکوومەتی کورد. مدەتێ لە شاخ و داغما. لە ئەوەڵ ژمارەوە یاریدەی هەیئەتی دیاری کوردستانەدا. حەقی خدمەتی بەسەر میلەتەوە هەیە. ئەم جارە داخلی دارت تەدریبی عەسکەری بوو، بە ئیمتیحان ئەهلیەت و کیفایەتی نوان، بۆ سری سالسی نەقلی جێشی عێراقی تەعین کرا. هەیئەتی دیاری کوردستان ڕەفیقێکی زۆر خۆشەویست و بەغیرەتی گوم کرد. خۆزگا قەومی عەزیزی ئێمەش وەک میلەتانی تر ئەهمیەتی مەطبوعاتی فەرامۆژ نەفەرموایە. یاریدەی ئەم جەریدەیە چاکتر بدرایە، بەدەلی ئابوونەی وەک هی جەرائیدی تر پێشەکی بنێرایە و یا زۆر پاش نەخرایە و ڕەشید ئەفەندی بمایە. ممائلەیهی زابتێکی بەقیمەتە، سینەی حەمیەتی دەلیلی غیرەت و بەسالەتە. ئینشاءالله جێش و مەملەکەت گەلێ ئیستیفادەی لێەکا. ساڵح زەکی بەگیش هەر لەو ماوەیەدا لە دەستگاکانی حکوومەتدا تەعین کراوە، ئیتر دەستی لە دەرکردنی گۆڤارەکە هەڵگرتووە. بۆ مردنی ساڵح زەکی. ساڵح زەکی لە دەستگاکانی حکوومەتی عێراقدا دامەزرا، ئیتر وازی لە پیشەی ڕۆژنامەوانی هێنا. لە دەستگای بەڕێوەبردندا بەرز بووە تا گەیشتە پلەی متەسەڕیفی لیوە. ماوەیەک بوو بە متەسەڕیفی سلێمانی. ساڵی 1944 مرد. ساڵح زەکی بەگ پایەکی کۆمەڵایەتی بەڕێزی لەناو دۆست و ناسیاوەکانی و لەناو کۆڕ و کۆمەڵە ڕۆشنبیریەکاندا هەبووە.
پیرەمێرد بە بۆنەی مردنیەوە لە ژین ژمارە 1960 کانونی یەکەمی 1944دا ئەم هەواڵە کورتەی نووسیوە. شیوەن و ماتەم. شیوەنێکی وا کە بە هیچ نەچیدە و گریانێک داخی جۆش نابێتەوە و کوڵی گریان نانیشێتەوە. ساڵح زەکیبەگی ساحێب قڕان ڕۆیی کۆچی کرد. هەوارگەی خێڵی سلێمانی وێران بوو. ئەو شوێنە پڕ نابێتەوە. ئای چ برینێکی بە ئێشە. سەرخۆشی لە هەموو شاری سلێمانی ئەکەین لە پێشدا خۆم. هەر پیرەمێرد لە ژین ژمارە 1972 کانونی دووەمی 1945دا لە ژێر سەردێڕی نێرگز و یادی ساڵح زەکیبەگدا ئەم وتارەی نووسیوە. ئەمڕۆ چڵی نێرگزم دی و ساڵح زەکیبەگم کەوتەوە یاد. ساڵح زەکیبەگ دوایی گوڵی باخی ساحێب قڕان بوو لە زەکادا، لە سەخادا، لە وەفادا. من بەش بە حاڵی خۆم وێنەی ئەوم کەم دیوە. زۆرتر کە پەسەندم کرد لە پێشدا ڕابیتەی نەفسانی بوو. ئەو خاوەن خوان و من نەوسن کە تێرم خوارد لە مساحەبەتیا زەوقێکی ڕۆحانیم دی. اینجا کەوتینە عالەمێکی ڕۆحانیەوە. بە ڕۆح و بەدڵ خۆشمەویست. کاتێ بە متەسەڕیفی هاتە ئێرە ئەو سەردەما مەردمەگرێزەکانی ئێمە هەموو جومعان ئەچوینە زەڵم و دواوان. جارێکیان ئەویش هات. لە ڕێوە چوینە تووەقوت. لەوێوە هاتینەوە بۆ لای پردەکەی زەڵم. ئەو نێرکزەجاڕەی چەر ڕێگاکەی دی ڕاوەستا. لە ئۆتۆمۆبیلەکە هاتە دەرێ. پەلی من و کوڕەکانی گرت. چوینە ناوەڕاستی ئەو نێرگزانەوە. باقەیەک نێرگزی کرد و لەناو ئەو نێرگزانەدا ڕاکشا و بە دەستە نێرگزەکە چاوی خۆیدا پۆشی وتی خۆزگە لەناو ئەم نێرگزانە و لەم سەرەڕی ئێلیجافەدا ئەنێژرام. دوای ئەوە سەری هەڵبڕی وتی کاکە تخوا تەماشای ئەم چەشم ئەندازە شیرینە و ئەم دەشتە ڕەنجینە بکە. ئەستەمۆڵ کە بە بەهەشتی ڕووی زەمینی ناوەبەن لە ناوەڕاستی بێشکتاش و نیشانتاشدا کۆشکێکی سوڵتان عەزیزی تایە. لە نزیک ئەو باخچەیەکی فولیای تایە پێی ئەڵێن قولياترلاسی. بەهاران ئەم هەموو سەیرانکەرەی لێکۆ ئەبێتەوە لەو چاڵەدا. ئەمە گوایە بۆنی فولیاکەن. ئەیکڕن دەستچی ئەکەوێتە مەجیدیەک. دەوەرە ئەمە ببینە و ئەویش بیر بکەرەوە و ئەم ڕووبارەش بەم لەنجەولارە ببینە و وڵاتی خۆت لە پێش چاو شیرین نەبێ. ئەویست خدمەتی نیشتیمانەکەی بکە زۆری لەدڵ بوو. لە سەید سادق بەو لاوەدیەکی عەسری بینا بکە و فابریقەی شەکری تیادا بنێ. وە دەستی پێکرد کە شار بجوێزێتەوە بناری گۆیژە. ئەم دیوی گۆیژە بنێژێ بە باخ. ئێستا دەستی ناهەمواری دەوران لە دەمێکدا کە نێرگز چاوی کردەوە چاوی لێگنا وەک نێرگزەکەی دەوری زەڵم. کوێر بێ ئەو چاوەی بە تۆڕون ئەبووە و تۆ بەبێ چاوی ئەو چاوت کردەوە. بەڵام تۆ چی بکەی؟ تۆ هەر ئەوەی کە لەو دەشتەی هەزاران ئەردەشێری سەرەتا و نەڕەشێری هەرە دوایی وەک محەممەد پاشات دیوە و بەڕێ کردووە و لەو چاوە جوانەتەوە فرمێسکێکت دانەڕشتووە. من وا بەو یادەوە ئەگریم کەوا بێ من بە وەفاترم. گەلاوێژ لە ژمارەیەکی ساڵی شەشیدا بە بۆنەی کۆچی دوای ساڵح زەکیبەگەوە نووسیوێتی ئۆف ساڵی 1944 چەند ساڵێکی شوم و ناهەموار بوو. ئاخی ناری شاعیرمان لە دڵ دەرنەچوو داخی عینوا و نووری ئەدیبی هات بەسەرا. دڵی بێ ئارام ئەوەندەی تر ئاگری تێبەر بوو. کەچی ئەوەندەمان زانی کتوپڕ خەم و مەینەتی ماڵ ئاوایی ساڵح زەکیبەگیش بوو بەسەرباری. ئیتر دڵ چۆن نەبێ بە قەقناس. کوردی بێچارە تووشی دەردێکی وا گران بوو کە بە زەحمەت لێ ڕزگار بێ. ئەویش مردنی ساڵح زەکیبەگە. کام ساڵح زەکیبەگ؟ ساڵح زەکی عەسکەری، ساڵح زەکی ئیداری، ساڵح زەکی عالم و ئەدیب. ئەو ساڵح زەکیبەگە کە ئەوەتی فامی کردبووە تا ڕۆژی کۆچی بە گیان و ماڵ لە پێناوی کووردا هەموو دەمێکە تاقە سواری مەیدان بووە بە عەزم و ئیرادەی پۆڵاینی خۆی لەبەر ئەم هەموو تەنگ و چەڵەمەی زەمانەدا ڕاگرت و نەیهێش کەسیش بە دەردی بزانێ. ئەو بە ئێمەی زانی. داخی بەجەرگم ئێمە بەومان نەزانی تا لە دەستمان دەرچوو. ئەوەندە هەیە ئەو خۆی ڕۆیی بەڵام قەدری نەڕۆیی. چونکە بێجگە لە خزمەتەکانی تری لە پێناوی کووردا دیاری کوردستانی لە دیاری کوردستانە بانجی دیاربوونی ساڵح زەکیبەگەکە. ئێستا هەر ئەوەندەمان نووسی کە بە تەواوی تاریخی ژیانیمان وەرگرت. لە ئایندەدا دوور و درێژ ئەینووسین. گەلاوێژ لە ژمارەسی ساڵی 6 مارتی 1945دا لەژێر سەرناوی ئەدیبی بەناوبانجی کورد ساڵح زەکیبەگی ساحێب قڕاندا ئەم وتارەی نووسیوە. کوڕی حسێن بەگ، کوڕی داود بەگ، کوڕی مەحموود بەگی ساحێب قڕانە. لە مارتی 1886 میلادی لە شاری هەڵەبجە هاتۆتە دنیاوە. لە 1894دا دایکی مردووە. ساڵێک پاش ئەوە باوکیشی ڕێحەقی گرتووە. حاجی عوسمان بەگی مامی دەستی کێشا بەسەریا و بردیە لای خۆی لە سلێمانی. لە عینی ساڵی 1894دا لە سلێمانی چووە مەکتەبی ڕوشدیە. لە 1899دا قوتابخانەی ئیبتیدایی لە سلێمانی دوایی هێناوە و بۆ تەواوکردنی خوێندنی چۆتە بەغدا و لەوێ چۆتە ئەعدادیە عەسکەریەوە. لە 1902دا ئەو مەکتەبەشی تەواو کردووە.
لە پاش گەلێ پاڕانەوە و تکاکردن لە مام و خزمەکانی توانی وێبیان هێنێتە سەر ئەوە کە بچێتە ئەستەمۆڵ بخوێنێت، هەتا بەسەر مەرامەکەیدا سەرکەوت و چووە ئەستەمۆڵ و لەوێ چووە مەکتەبی حەربیەوە. لە 1906دا بە ملازمی دووەم لە مەکتەب دەرچووە. لە 1970دا ئیلتیحاقی فەیلەقی شەشەمی لە عێراقدا کردووە. لە کاتێکا کە مدیری شوعبەی معاملاتی زاتی فێرقە بووە، ئیشتیراکی شەڕی گەورەشی لە جەبهەی عێراقدا کردووە. لە وەختێکا کە یاوەری عەلیبەک بووە لە شەڕی شوعەیبەدا برینێکیان لە شانی چەپی کردووە. هەروەها لە ئۆردوی عوسمانیدا ماوەتەوە و سەرکەوتووە هەتا بووە بە بێکباشی. لە ساڵی 1921دا وەزیفەی بەجێهێشتووە و لە دیاربەکرەوە گەڕاوەتەوە بۆ عێراق. لە ساڵی 1922دا لەلایەن حکوومەتی عێراقەوە کرا بە قایمقامی ئاکرێ، بەڵام پاش ماوەیەکی کەم وەزیفەی دایە دوا و چووە بۆ سلێمانی. لەوێ ئیلتیحاقی سەورەی کوردی کرد لەگەڵ شێخ مەحموود و بوو بە وەزیری جەنگی کوردستان. لە 1924دا لەلایەن حکوومەتی عێراقەوە ناچار کرا کە بگەڕێتەوە بۆ بەغدا و ببێ بە خانەشاری ئەوێ. لە ساڵی 1925دا بە 3 زمان کوردی، تورکی و عەرەبی گۆڤاری دیاری کوردستانی دەرهێنا. لە 1926دا کرا بە مدیری ناحێقرانیە. لە پاش 6 مانگ بە عینی وەزیفە نەقلی شارەبان کراوە. لە پاش ماوەیەکی کەم کە شارەبان کرا بە قەزا قایمقامێتی ئەوەی درایە. لە پاشان نەقلی قەزای عەفەک و لەوێشەوە بۆ چەمچەماڵ نێررا. لە 1930دا کرا بە معاونی یەکەمی مدیری داخلی عێراقی. لە 1933دا کە وەزیفەکەیان هەڵگرت کردیان بە قایمقامی کۆی سنجەق و ناردیان بۆ ئەوێ. لە 1934دا بە عینی وەزیفە نێررا بۆ عیمادیە. پاش 6 مانگ لە ئایاری 1935دا کرا بە متەسەڕیفی سلێمانی. لە پاش ساڵێک و 8 مانگ نەقلی لیوای دیالە کرا. لە 1937دا کرا بە ڕئیسی تەسویە لە کەرکووک. لەوێشەوە بە عینی وەزیفە بۆ مووسڵ. لە مووسڵەوە بۆ تەسویە ئەعزەمیە لە بەغداد، لەوێەوە بۆ کورد نەقل کرا. لە 1938دا بۆ تەسویە دیوانیە تەعین کرا. لە 1939دا وەزیفەکەی هەڵگیرا. لە پاش 2 مانگ کرا بە متەسەڕیفی هەولێر. لە مایسی 1940دا بە تەقاعودی دەستی لە ئیش کێشرایەوە. لە پاییزی 1942دا کرا بە مفەتیشی ئیداری لە بەغداد. لەم ئیشەدا مایەوە تا لە سیانزەی کانونی یەکەمی 1944 میلادیدا کۆچی دوایی کرد و لە گۆڕستانی ئەعزەمیە لە بەغدا زۆر بە ئیحترامەوە نێژرا. ساڵح زەکیبەگی عالم و ئەدیب. ئەم ساڵح زەکیبەگەی کە باس کرا ساڵح زەکیێکی ئیداری بوو، بەڵام ئەگەر لاپەڕی تاریخ هەڵبجێڕینەوە ساڵح زەکیبەگێکی عالم، ئەدیب، نیشتیمان دۆست و شاعرت بەرچاو ئەکەوێت غەیری پیاوەکەی پێش و خاوەنی تەرجومە. هەرچەند ئاساری چاپکراوی علمی زۆر بەرچاو ناکەوێت، بەڵام لە کاتێکدا کە بەهاتایەتە قسەکردن ئەو وەختە دەرەکەوت کە تا چ دەرەجەیەک لە هەموو ناحیەی علمیەوە بەشی وەرگرتووە و ئوستادێکی دانیشوەر بووە. لەسەر ئەو هەموو مەینەتی و ناهەموارێدا کە بەسەری هاتبوو، هەموو دەمێک حیاتی متاڵا و قسەکردن لە مەسائیلی علمیەوە بەلایەوە لە هەموو حیاتێک خۆشتر و بەنرختر بووە، بە تایبەتی لە علمی تاریخ و سەرگوزەشتی ڕابردوواندا دەستێکی باڵای بووە. ئەگەر یەکێ بێوێ ساڵح زەکی ئەدیب بناسێت، بەسە بۆ تێگەیشتنی ئەو ئەدیبی ساڵح زەکیبەگ سیرکردنی دیاری کوردستانی بە عیباراتی نەخشین و ڕەنجینی 3 زمان کوردی، تورکی و عەرەبی ئەزانرێ کە تا چ پایەک خاوەنی تەرجومە لە ئەدەبیات و پای خۆشویستنی ئەدەبیات تا دەستی بووە و چ ڕەنجێکی لە پێناوی ئەدەبیات بە تایبەتی کوردیدا کێشاوە. بێجگە لەمانە بە عیباراتی پڕمەعنا و نوکاتی قیمەتداری هەموو دەمێک دانیشتوانی مەجلیسی خۆی سەرسام کردووە. خاوەنی تەرجومە لە قسەکردنی عەرەبی، تورکی، فارسی و فەڕەنسزیدا هەموو دەمێک بە کوڕی ئەو زمانانە ناسراوە. لە پای شاعریشدا بنەماڵی ساحێبقرانی بەبۆشی نەیەشتوێتەوە. کام بنەماڵە؟ ئەو بنەماڵەیە ئەگەر بوترێ زەوقی شیعر و بیری تیژ و فکری بەرز لە مەیدانی شاعرەتیدا لە پاشەڕۆکی ئەوانە هیچ دوور نییە و درۆ نییە. ڕۆحی نیشتیمان پەروەری ساڵح زەکیبەگ ئەو ڕۆحە بوو کە بیستی وا سەوراتی کوردی لە کوردستانە دەستی پێکراوە، ژیانی خۆی و حیاتی وەزیفەی هەموو خستەلاوە بۆ ئەوە. ئەویش وەکو بەرزتر کوردێک بە ئاواتی خۆی بگا ئەو ساعەتەی بەلاوە خۆشبەختی بوو کە زۆر هیلاک ببووە بە شوێن ئیشوکاری کوردێکە کە ڕووی لێ بنایە کە لێشیان بپرسیایە بۆچی وا ئەکەی، ئەیوت خۆ بۆ ئەوی ناکەم، بۆ خۆمی ئەەکەم. ئەم قسەیە وامان پیشانەدا کە ڕۆحی هەموو کوردێکی بە ڕۆحی خۆی زانیوە. خاوەنی تەرجومە لە کاتی قسەکردنا زۆر هێمن و لەسەر خۆ بووە، تابیری لە قسە نەکردایەوە نەیەکرد. پیاوێکی هەتا بڵێ سەغی تەبع و دڵفراوان و بەنان و خوان بووە، بەڵام هەتا ئەو ڕۆژەی سەری نایەوە هیچ ساتێک نەبوو کە بەختی ناموافقی لەگەڵیان ڕێکەوێت. تێبینی دیاری کوردستان ئامادەکردنی ڕەفیق ساڵح و لێکۆڵینەوەی نەوشیروان مستەفا ئەمین و سەدیق ساڵح دەستگای چاپ و پەخشی سەردەم لە سلێمانی ساڵی 2001 سەر لە نوێ بڵاوی کردوتەوە.
ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 1958. دەنجی گۆڕان دەنجی خەڵکە. ڕووناچی یەکەمین بڵاوکراوەی کوردی شاری هەولێر. ڕووناچی دەرچوونی لەژێر ناوی ڕووناچیدا نووسراوە کۆوارێکی هەفتەیەی علمی ئیجتیماعی ئەدەبی کوردیە. مدیری مەسئول پارێزەر شید مستەفا. بۆ هەموو شتێک مخابەرە بە ناوی هەولێر خێوی زاری کرمانجی سید حسێن حوزنی مکریانی بووە. ژمارەیەکی لە 24 تشرینی یەکەمی 1935 و ژمارە 11 کە دواژمارەیەتی لە 16 مایسی 1936دا دەرچووە. هەر ژمارەیەکی 16 لاپەڕەیە، بەسەریەکەوە هەمووی 176 لاپەڕەیە. ژمارەکانی 1 و 2 لە چاپخانەی مووسڵ حەدیسە و ژمارەکانی 3 بۆ 7 لە ڕەواندز و ژمارەکانی 8 بۆ 11 لە چاپخانەی زاری کرمانجی لە هەولێر چاپکراون. هەموو بابەتەکانی بە کرمانجی خوار و بە حرفی عەرەبی و بە ئیملایەکی تێکەڵاو لە کوردی نوێ و فارسی نووسراوە. ئامانجی لە سەروتاری یەکەمین ژمارەیدا ئامانجی ڕووناچی لەژێر سەردێڕی مەجەللەی ڕووناچی و مەطبەعەی زاری کرمانجیدا بەم جۆرە ڕوون کردوێتەوە. ئێمەش بۆ گەیشتنە ئەو ئارەزووە کە خدمەتی عیلم و فەن و ئیقتیساد و کۆبوونە و یەکدیناسی بکەین و وەکو لیواکانی دیکەی حکوومەتی عێراق لە لیواکەماندا مەطبەعەیەک و ڕۆژنامەیەکدا بمەزرێنین بەهۆ پشتیوانی مەعاریفپەروەری و خێرخواهی و عیمران و ئاوەدانپەرستی و علم و فەن بەرزویستێتی سەعادەتی ئەحمەد بەگ مەبەستی ئەحمەد بەگی تۆفیق بەگە کە لەو کاتەدا متەسەڕیفی هەولێر بووە. متەسەڕیفی غەیوری خۆشەویستمان و بە یارمەتی نیشتیمانخواهە ناودارەکانی کوردەوە موفق بووین بە وەرگرتنی ئیمتیازی نەشری مەجەللەی ڕووناچی و دامەزرانی مەطبەعەی زاری کرمانجی لە مەرکەزی لیوای هەولێر ئەربیل. ئومێد دەکەین کە ئەو مەطبەعە و مەجەللەیە زۆر چاخزمەتی یەکێتی عێراق و سەرخستنی ئەدەبیات و ئیجتیماعیاتی میلەت و ئیقتیساد و بەرزبوون و پێویستی لیوا خۆشەویستەکەمان بکاو بۆ نیشتیمانەکەمان سودمەند و بەهرەوەر بێ. لە دوالاپەڕەی بەرگەکەی دانووسیوێتی ڕووناچی ڕەوشت و دەستورێکی بەرزی هەیە ڕابردووی ئێستا دەناسێنێت بە ڕەهبەرێکی باش. ڕووناچی بە دڵێکی خاوێن بۆ یەکێتی عێراق دەکۆشێ. ڕووناچی ئەدەبیات و زانستی کورد کۆ دەکاتەوە. ڕووناچی بیرەوەری بۆ کورد دەکات. ڕووناچی ڕەوشت و خوی کورد تازە دەکاتەوە. ڕووناچی ناوی ناودارانی کورد بەخێو دەکا. کۆوارێکە لە ژمارەکانیدا دیوانی ئێستا و ڕابردوو فەرهەنگ و شێوەی کورد و زانستی ئیجتیماعیات نەشر دەکا. ئەم دروشمانەی لە هەموو ژمارەکانیدا نووسیوە. نووسەرەکانی جگە لە حوزنی چەند کەسێکی تر بەشداری نووسینیان کردووە. لەوانە سێ ناکام، محمود فامی هەمەوەند و چەند قوتابیەک لەوانە ئیسماعیل عەلی قوتابی حقوق، فێمێ لە قوتابیانی متەوەستەی هەولێر جەمال ئەحمەد و یونس مستەفا عومار. ڕووناچی لە هەولێر دەرچووە. ئەوە یەکەمین جار بۆ بڵاوکراوەیەک لەو شارە دێرینەدا بە کوردی دەرچێ کەچی جگە لە چەند کورتەوتارێکی شید مستەفا کەمدیری مەسئولی گۆڤارەکە بووە لە ژمارەی یەکەم و دووەمدا بڵاوکراونەتەوە و پێ ئەچێ ئەویش حوزنی بۆی تەلیف کردبێ و شعرێکی بێفەڕیکانی هیچ نووسەر و شاعیرێکی هەولێری لەم گۆڤارەدا بەشداری نووسینیان نەکردووە. زمانی نووسینی زۆری وتار و بابەتەکانی حوزنی خۆی نووسیونی ناوی جیاوازی بەکارهێناوە. هەر خۆشی سەرپەرشتی چاپ و بڵاوکردنەوەی کردووە. لەم ڕۆوە هیمەتێکی بێوێنەی نواندووە. ئەوەی بەوردی لە زمانی نووسینی ڕووناچی بڕوانێ ئەزانێ کە حوزنی ئەگەرچی مکریانی بووە و هەندێ وشەی مکریانی بەکارهێناوە بەڵام بەزاری مکریانی نەینووسیوە بەڵکو پەیڕەوی ئەو زمانی نووسینەی کردووە کە ئەو سەردەمە لە کوردستانی عێراقدا باو بووە. حوزنی وتارنووسێکی بەتوانا بووە، خەریکی یەک بابەتی تایبەتی نەبووە بەڵکو بابەتی جۆراوجۆری نووسیوە. لە نووسیندا ئوسلوبی تایبەتی خۆی هەبووە. باری دارایی لە لای چەپی ناوی ڕووناچی نووسراوە بەدەلی ئیشتیراک پێشە چییە؟ ساڵی بە 750 فلسە بۆ دەرەوە ئوجرەتی پۆستەی دێتە سەر. پێ ئەچێ کێشەی ئابوونیان هەبوو بێ. لە ژمارەدەی 25 نیسانی 1936 دا نووسیوێتی پاڕانەوە و تکا و خواهێشت. لەبەر ئەوە کە ئەم مەجەلە جگە لە دراوی مشتەریکە محتەرەمەکان چی ڕێگایشی دیکەی نییە بۆ خۆشیاندن بە تایبەتی لەبەر مشتەریکە خۆشەویستەکان دەپاڕینەوە بۆ ئەمە کە ئەم مەجەلە ئیدارە بکرێ و نەکەوێ بەدەلی ئیشتیراکی ساڵانەمان پێلوتف بفەرمونون. لە ژمارە 16 مایسی 1936 دا لە وتاریشیدا بەناوی فەیلسوف مەرحوم جەمیل سدقی جەهاوی دانووسیوێتی کتێبە چاپکراوەکانی ئێمە ئەمڕۆکە گەیشتۆتە 22 نوسخە و 14 جلد کتێبی گەورەم نووسراون و حازرن و چاپ نەکراون. هەروە ماون
و لە احترام و نان ڕۆژی 100 پایە سەرۆژێرم نەکبەرە و ژوور کە داوای حەقی نوسخەیەکی کتێب لە گەورەیەکی کورد بکرێ وا دەزانێت سواڵ دەرۆزەی لێ دەکرێ کە لەگەڵ یەک جێگایان ڕووی داوە لە هەرە گەورەکانی کورد لە عاسیمەیە داوای بەدەلی ئابوونی ساڵێکی مەجەلەی ڕووناچی کە 750 فلسا لێکرا بوو فەرمووبیان بە مەرقەدی باوکم فلوسێکم نییە بەڵام مانگ بە مانگ ممکنە بیدەم ئەگەرچی 50 بۆ 60 دینار جیرە وەردەگرێ. داخرانی دکتۆر کوردستان موکریانی برازای حوزنی کە سەر لە نوێ ڕووناکی چاپ کردوێتەوە لێکۆڵینەوەیەکی لەسەر نووسیوە هەندێ لە یاداشتە دەستنووسەکانی حوزنی بڵاو کردوێتەوە ئاڵێ ڕووناکی بۆیە داخراوە چونکە حوزنی ئامادە نەبووە ببێتە ئەندام لە حیزب الأخوەی ڕەشید عالی گەیلانیدا. بابەتەکانی ئیجتیماعیات حوزنی لە ژمارەیەکدا لە ژێر سەردێڕی کۆمەڵەی نەژاد و بنەچەکەی کوردان نووسیوێتی قەوم و قەبیلە و میلەتێکی زلوزەلام و ڕەشید و ئازایەکی کە لەسەر زەوی پانوبەرینی حەوزی عولیای هەردوو چۆمی فڕات و دیجلە و ئەڕازیەکی گەورەی ئێران و چێوی ئارارات و دەوروپشتی ئەو زەوی و خاکانەیان کردوتە نیشتیمان و خاوەن لەهجە و دراری یەکەتی و پێکەوەی و ڕێکی زبان و شێوە و ڕەوشت و خۆ و دەستوری ژیان و مەزەب و کێش و مەوجودێتێکی زۆر بەرزن بە کورد ناو دەبرێن. بەڵام محیتی جوغرافیایی نیشتیمانی ئەم میلەتە و بروزی حەوادیسی تاریخی لە خەسائیسی و سەجایە قەومایەتی ئەواندا گەلێک تەئسیری بەخشیوە و کاریگەر بووە. جا ئەو تەئسیراتە ئیختیلافی خستۆتە شێوە و لەهجە و خۆ و دەستور و کێش و ئاینی ئەوانەوە. بۆ ئیختیلافاتە شێوە و ڕەوشتی کورد کەمێک دووچار بە تێکەڵاوی و پشێوی بووە. سەرزەوی و خاکی نیشتیمانەکەشیان تووشی دەساودەستی و ئەمدی و ئەودی و پێکردن کراوە. بەڵام خۆشبەختانە لە دوای تحقیقاتێکی قوڵ و وردبوونەوەیکی زۆری زانا و تێگەیشتەکانی ئینگلیز و ئەڵمان و فەرەنساوی و ئەمریکان و بە تەقەلا و تێکۆشینیان تۆزێکە کەوتبووە سەر تاریخی نەژادی کوردلابرا و ئاسمانی دیریکیان لە هەور و دووکەڵی متەعەسیب پەروەرانی بیانی پاکراوە. ڕووی تاریخی نەژادی کوڕ ڕووناک بوو مشتوماڵکراو بە سعی و کۆششی پرۆفیسۆرەکانی ڕۆژئاوا و بە هیممەت و غیرەتی ئەو زانا و دانیشوەرانە دەبانی نەژادی لە ژەنگ و دل و چڵک خاوێن و زاخاودرا جەوهەری گرانبەهایان ئاشکرا بوو. لە ژمارە 2-3دا درێژەی بە هەمان بازداوە و بیرروڕای هەندێک لە ڕۆژئاوایەکانی نووسیوە. لە ژمارە 5 و 6دا لە هەمان گۆشەدا نووسیوێتی پێویستانی ئادەمیزاد چییە؟ لە ژمارە 9دا عەشایری ڕەندی کورد ئیسکان بن چاکترە یان بە ڕەوەندی ڕەحالە بمێننەوە. حوزنی نیشتەجێکردنی عەشایری پێ باشتر بووە لەوەی کە بە ڕەوەندی بمێننەوە. جگە لە حوزنی خۆی چەند کەسێکی تریش لەم گۆشەدا وتاریان نووسیوە. لە ژمارە 10دا گێمێ کە ئەبێ گیوبێ لەسەر مێژووی ئەدەبیاتی کورد و لە ژمارە 11دا ئیسماعیل عەلی کردەوە تێکۆشینی نووسیوە. ئیقتیسادیات گۆشەیەکی تری گۆڤارەکە تەرخان کراوە بۆ باسی ئابووری. لە ژمارەیەکدا لە ژێر سەردێڕی ئیقتیسادیاتی نیشتیمانی کورددا نووسیوێتی خاچێکە نیشتیمانی کووردە جێگایەکە جوان و خاوەن حاصڵاتێکی زۆر و پیرۆز سەرزەمینێکە شین و خۆش و باسەفا و دڵگوشاد و هێندێکی زورگ و گرد و دەشت و کێوی پڕجیا و دار و دەوەن و پڕلێڕەوار و مێشە و جەنگەڵی سوودمەنە چۆم و ڕووبارانی زۆر و شایانی بارە لێوەرگرتن و جنسی خاچی حاصڵخێز و مقتەزای هێنانە ڕووی فەلاحەتی گۆناگۆن وەکو دانەوێڵە و مەرداری و ماڵات بەخێوکردن. اینجا ئەڵێ بە کەم تەقەلا و ماندووبوونێک و مەسرفێکی سووک واریداتێکی باشمان لەو خاکە دەست دەکەوێت. لە دەشت و جێگانەرمەکاندا دانەوێڵە و تووتن و لە چیاو چێوەکاندا مەڕبەخێوکردن و دار و درەخچەقاندن زۆر زوو دێتە دەست. شتێکی دیکە کە ئیقتیسادیاتی نیشتیمانی کوردی بەباداوە مەسئلەی دەستەنجی و تەنگەتاوی و بارگرانیە لە چیاکاندا و ئاویە لە دەشت و زورگەکاندا. لە ژمارە 2دا درێژە بە باسەکەی ئەدا و باسی سەلەم ئەکا کە چۆن جوتیاری هەژار بەهۆی نەبوونیەوە سەلەم لە دەوڵەمەند ئەکەن و ئەبن بە ژێرباری قەرزی گرانەوە. بۆ چاری ئەوەش نووسیوێتی ئەگەر حکوومەت چارێک لەوانە نەکات و شتێکی وەکو بانکی زەراعەتیان بۆ دانەمەزرێنێ میلەت لە قەرزداری ئەوانە ڕزگار نابێ و ئەهالی هەموو مەحوود دەبنەوە. ئەدەبیات لێکۆڵینەوەی ئەدەبی لە ژمارەیەکدا حوزنی لە گۆشەی ئەدەبیاتدا و تاریکی بەناونیشانی بەرزی و ناو نووسیوە. ئەحمەدی خانی و حاجی قادر لەگەڵ شکسپیردا بەراورد دەکا. لە ژمارە 5دا دیسان حوزنی لەسەر ئەدەبیات و ئاساری ئودەبای کوردی نووسیوە. لە موتارەدا لە ئەحمەدی خانی و مەموزین و لە ژمارە 6دا لە عەبدوڵابەجی ئەدەب و لە ژمارە 7دا لە مەولەوی و لە ژمارە 11دا لە حاجی قادری کۆی دواوە. لە ژمارەکانی 1 و 2 3 و 8 و 10دا چەند بەشێکی لە پێنجینە درێژە بەناوبانگەکەی ئەدەب بڵاو کردوێتەوە. لە هەندێک ژمارەدا لاپەڕێکی تەواوی بۆ تەرخان کردووە. جێگەی پرسیارە کە بۆچی حوزنی لە ناو دیوانەکەی ئەدەبدا ئەم شیعرەی بۆ بڵاوکردنەوە هەڵبژاردووە لە کاتێکدا ئەم شیعرە هەمووی باسی جنسە.
لە شاعیرانی ناوداری هاوچەرخی خۆی شعرێکی هیجری دەدەی کەرکووکی لە ژمارە 8دا کە بە فارسی بۆشینی ئیسماعیل بەگی ڕەواندزی و لە ژمارە 10دا شعرێکی بێخود کە بۆ پیرۆزبایی دروستکردنی دوکان و بازار بۆ ئەوقافی کۆیە داناوە بڵاو کردوتەوە. لە ژمارە 2دا شعرێکی دڵدار کە بۆ ڕووناچی داناوە و ڕەنگاوە یەکەم شعری بوو بێ و لە ژمارە 8دا 2 شعری هەوری و لە ژمارە 11دا پێنجینێکی کانی بڵاو کردوتەوە. شعرەکانی بەگشتی نرخێکی ئەدەبیان نییە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898 لە نێوان پیرەمێرد و حوزنیدا. پیرەمێرد لە ژیان ژمارە 460 نوێی تشرینی دووەمی 1935دا لەژێر سەردێڕی ڕووناکیدا بەم بۆنەوە لە لێدوانێکی کووردا هەم پیرۆزبایی لێکردووە و هەم ڕەخنەی لێگرتووە. نووسیوێتی چاوەڕوانی ڕووناکی بووین، خوابی هێڵێ چاوی ڕوونکردینەوە. لە ژیاندا نووسی بوومان کە شەوێکی بەهار لە هەڵەبجا 2 بلبل بەرامبەر یەکدیدایان خوێن. من ئاواتی 2 ڕۆژنامەم لێ خواستن و وا ڕووناکیماندانا بەو بلبلە کە لە هەولێرەوە ڕوبەڕووی ژیان بخوێنێ، بەڵام لە پەردەی میلی و کوردیدا واز لە شکسپیر و لێرچ و هاتمان و لێزباغ بێنێ، چاری دروست لە چاودانی بکە، چونکو ئەوی سەرپەرشتی دەکا دەزانین هێندە بە هونەرە دەتوانێت سنعەتی چاپ ئیجاب بکە کەوابێ بۆچ غەڵەتی مەطبعی ببێ. پێ ئەچێ پیرەمێرد مەبەستی لەو 2 وتارە بێ کە حوزنی لە ژمارەیەکدا نووسیونی، یەکەمیان ئیجتیماعیات کۆمەڵەی نەژاد و بنەچەکەی کورد و دووەمیان ئەدەبیات بەرزی و ناو. پیرەمێرد بە بۆنەی ئەو وتارەوە کە حوزنی لە ژمارە 7دا لەسەر مەولەوی نووسیوە لە ژیان ژمارە 476دا بابەتێکی لەسەر ئەنووسێ. حوزنی لە ژمارە 11 مایسی 1936 ڕووناکیدا لە ژێر سەردێڕی ڕاستەکەی بەگلەییەوە لەسەر پیرەمێردی نووسیوە: ئوستازی فازیل، ئەدەبی عاقڵ، فەیلسوفی گەورە، پیرەمێردی کامیل، ڕئیسی جەمعیەتی زانست، ڕەهبەری لاوان، خاوەن نان و خوان، هەمشانی ماقول، بێعیززەت و شان، تاقانی سلێمانی، عالمی زەمان، بە پشت و بەهێز، مدیری ژیان، جەنابی حاجی تۆفیق بەگ. ویستم بەم 2 کەلیمەیە دڵڕەنجی خۆمتان عەرز بکەم. ئەو قەوم و میلەتە بەختەوەر و خاوەن ئیش و کار و پیشە و اختیراعات و تەلیفاتە گەورانە کە ڕۆژنامە و مەجەلە و مەطبعەی ڕێکەوت و چاکی بێژماریان هەیە، هەموو بۆ یەکتر پشت و پەنا و هێز و دەستگرن و لە نێوانیاندا کەچی و خواری و ناکۆچی و هەڵمەت و پەلامار و خراپی یەکدی نابیندرێ. هەرکەس بە دڵێکی پاکەوە لەگەڵ ئیش و کار و تەلیفات و تەطبیعاتی خۆی خەریکە و لە یەکتروەریش نەگرن یەکدی ناڕەنجێن و ڕۆحی خۆیان بەچتی پڕۆپۆز متەئەسیر ناکەن و هەموو بەیەکەوە بۆ ئامانجێک چون لە کۆشە و تەقەلادان، هەریەک بە تەلیفاتی سودمەندەوە خەریک دەبن و بە مەقاڵی بەکار و چاک ڕۆژنامەکەیان پڕ دەکەنەوە. ئێمە بە ناشکور بێ هێشتا نەبووینە خاوەن مەطبعە و ڕۆژنامەیەک کە وەک کەمترین ڕۆژنامە و پیسترین مەطبعەی میلەتە بێجێوڕێگاکان بچێ و هێشتا نەمانتوانیوە کتێب وە ڕیسالەیەک وەکو خەڵک بێنینە وجود و هێشتا نەبووینەتە ساحێبی لاپەڕەیەک کە سوودی تێدا بێ. لەبەر نیفاق و خۆخۆری و نەکێشان و حەسوودی مەطبعەکەی ئێوە هێشتا و مەطبعەیە کە مێجەرسۆن لە سلێمانیدای مەزراندوو ماوە و مەطبعەکەی منیش لەوە بتر کە بەنووکی قەڵەمی حەکاچی لە حەڵەب ڕێکم خستبوو، هیچم لەسەر زیاد نەکردووە و هەر پەرێشان و بێ ئەساسە و ڕوت و قوتە و بێحروفات. لەبەر یەکتر خستن و پاڵپێکەوەنان و ئەزیەتدانی یەکتر نەپەرژاوینە سەر تەلیفات و مەطبوعاتێکی وا بەغیری بەیەک ببین و ڕەقابەتی یەکدی بکەین. ئەگەرچی 1-2 ریسالەی بێسەروبەریش بڵاو کرابێتەوە لە مەجلیسی زانایاندا ڕووی خۆنواندنی نییە چی جێگای حەسوودی پێبردن بێ. هێشتا ئێمە ڕۆحی زیندومان پێڕانە گیراوە چە جای مرد و ڕەنجان. هێشتا نەگەیشتوینەتە پایەیەک بۆ سەرخستنی عیلم و ئەدەب هەڵمەت بەرینە سەر یەکدی و بۆ نەشری چتی بێسوود دڵی یەک ڕەنجی دەبکەین. حسین حوزنی، چیرۆک. لە ژمارە 3 و 4دا حوزنی سەربەهورد و مەتەڵی نووسیوە کە باسی دڵداری ناپلیۆنەکە. لە ژمارە 4 ناپلیۆنی ڕاژ لە ڕۆزل یوسف وەرگیراوە. لە ژمارەکانی 7 و 8 و 9 و 10 و 11دا هەر لە بواری ئەدەبیدا داستانی یەزداندۆخت شەنجێکی پاکیزەی دلبەری هەولێری بڵاوکراوەتەوە کە حوزنی لە عەرەبیەوە بە چەند ئەڵقەیە کردوێتی بە کوردی. حوزنی بەم پێشەچیە دەستی پێکردووە. تێبی یەزداندۆخت ئەشەریف ئەربیلیە تەلیفی ئوستازی فازیل مێژوونووسی بەناوبانگ قەیس سلێمان سایغ موسڵی کە ساڵی 1943 لە چاپ دراوە کەوتە بەر چاومان. سەربەهوردی ئیجتیماعی و میلی ئەو شەریفە هەولێرێمان بە کورتی نووسیوە، چونکە ئەمە یەکەمین مجەلە و یەکەمین مەطبعەیە لە وەتەنی ئەو شەنگ و شۆخە هەولێرێدا چاپ و بەکار براوە. ویستم بە ناوی ڕەوشت و ڕەگەزی ئەو نازەنینە هەولێریە چەندێڕێک تەقدیم بە خوێندەوارانی محتەرەم کەم و لە شکلی ڕیوایەتێکی کووردا بیخەمە بەرچاوان.
لە ژمارەکانی 7 و 9 و 11دا محەممەد عەلی کوردی بە ناوی نازدار یان ژنی کورد لە لادێ ڕۆمانێکی سەد لاپەڕەیی بە زنجیرە بڵاو کردوتەوە. بەهۆی ڕاوەستانی گۆڤارەکە ڕۆمانەکە تەواو نەکراوە. فۆلکلۆر ڕووناکی بایەخێکی باشی بە فۆلکلۆر داوە، هەندێک سەرگروشتە و چیرۆکی پێشینان کە بە شێوەیەکی نوێدا ڕێژراون بڵاو کردوتەوە. لەوانە لە ژمارە 3دا چیرۆک فاتم چونکی زاڵم بوو ئاخری ماڵی کاول بوو. لە ژمارە 2دا چیرۆکی هەرچی دەکەی دوامینی ڕەچاو بکە. لە ژمارە 3دا لەژێر سەردێڕی چیرۆکدا بەندی لەشکری بڵاو کردوتەوە کە بەیتێکی بەناوبانگی ناوچەی سۆرانە. لە ژمارە 8دا بەیتی ئەوڕەحمان پاشای بابانی عەلی بەردەشانی بڵاو کردوتەوە. لە کۆتاییەکەیدا نووسیوێتی ماویە بەڵام تەواوی نەکردووە. وەرگێڕان ڕووناکی بایەخێکی تایبەتی داوە بە وەرگێڕان. چەند بابەتی جۆراوجۆری ئەدەبی، کۆمەڵایەتی، زانیاری گشتی وەرگێڕاوە. پێ ئەچێ زۆری ئەمانە لە عەرەبیەوە وەرگیرابن جگە لەمانە. لە ژمارە 9دا ڕزگار بوو لە کتێبەکەی کاپتن های 2 ساڵ لە کوردستان کە بە ئینگلیزی نووسراوە، بەشێکی کەمی لەژێر سەردێڕی ئەوەڵ زیارەتم بۆ هەولێر کردووە بە کوردی. هەرچەند لە کۆتاییەکەیدا نووسراوە ماوێتی، بەڵام لە ژمارە 11دا درێژەی پێ نەدراوە و ئیتر گۆڤارەکە دەرنەچووە. بابەتی جۆراوجۆر هەندێ بابەتی جۆراوجۆری بڵاو کردوتەوە کە بۆ زیادکردنی زانیاری گشتی خوێندەوار باش و بەکەڵکن. لەوانە لە ژمارەیەکدا لە قەلبی ئەوروپادا دەوڵەتێکی ئیسلام و بزرکردنی دڵنیایی. لە ژمارە 2دا لە قەسری حەبەشستاندا ژیان. لە ژمارە 4 و 5دا ژیانی مۆسۆلۆنی ڕابەری فاشی ئیتالی بازەکە. لە ژمارە 5 و 6دا ئاگرپەرست کە باسی ئاینی زەردەشتی ئەکا و لە ژمارە 6 و 7دا زبانانی جێتی عالەم کە هەردووکیان لەلایەن بێجێ تەرجمەی کوردی کراون. لە ژمارە 6دا ترسنۆکی مناڵان. لە ژمارە 7دا فڕۆک تیارە. لە ژمارە 9دا چاپ و کەشتی نۆرماندی. لە ژمارە 10دا چەند کەلیمەیەک لە مێژووی وریابوونەوەی ئەڵمان. بە بۆنەی مردنی جەمیل سەدقی زەهاویەوە دووتاری نووسیوە. لە ژمارە 8دا سەربەهۆردی شاعیری فەیلسوف جەمیل سەدقی زەهاوی و لە ژمارە 11دا فەیلسوف مەرحوم جەمیل سەدقی زەهاوی. وتاری دووەمی تەرخان کردووە بۆ بیرەوەری خۆی لەگەڵ زەهاوی کە لە شام دیوێتی. لە ژمارە 7دا کانی دوو مەتەڵی بە ناوی هەڵهێن بە شعر هۆنیوەتەوە و لە ژمارە 11دا محەممەد جەمیل ڕۆژبەیانی بە شعر وەڵامی داوەتەوە. ڕووناکی هەندێ لە پێویستیەکانی هەولێری باس کردووە و هەندێ داواکاری خستۆتە بەرچاوی کاربەدەستان. بۆ نمونە لە ژمارە 2دا لە زانستی لە شارەکەماندا بۆچی نەبێ داوا ئەکا خوێندنگەیەکی شەوانە بۆ لە ناوبردنی نەخوێندەواری بکرێتەوە. هەر لەو ژمارەیەدا معەلیمێک بۆ مەدرسەی متەوەسیتەی نووسیوە داوا ئەکا مەعاریف مامۆستایەکی دەرسی تەبیعیات بۆ ئەو خوێندنگەیە دابمەزرێنێ. لە ژمارە 5دا لە ئاغا دڵڕەنجیدەنە بێ حەقی قسەمەدا داوای قیرتاوکردنی شەقام و ئاواکردنەوەی باخچەکانی ناوشاری هەولێرەکە. هەواڵ مەطبوعاتی تازە. لە ژمارەیەکدا نووسیوێتی ئومەرای سۆران. لەلایەن حسێن حوزنی مکریانی خێوی چاپخانەی زاری کرمانجیەوە کتێبێک بە ناوی میرانی سۆرانەوە تازە چاپکراوە. بە کورتی دیریکی ئەومەرایانی کوردی سۆرانە، نزیک 120 لاپەڕەیەکە، کتێبێکی گەلێک سوودمەندە. کوردستان لەلایەن معەلیمی تاریخ و جوغرافیای دەورەی دووەمی مەدرسەی متەوەسیتەی شوعبەی ئەدەبی مەداریسەکانی خاچی ئێران عەلی ئەزغەر شەمیم هەمەدانیەوە بە فارسی کتێبێکی بە ناوی کوردستانەوە لە تەورێز چاپکراوە. لە ژمارە 2دا هەواڵی ئەم سێ چاپکراوەی نووسیوە. لە چاپخانەی زاری کرمانجی ڕەواندەز بە کورتی تاریخ دیرێکی میرانی سۆران چاپکراوە. تەلیفی دیریگنوێز حسێن حوزنی، دانەیەکی بەسی فلوسە. لە تەلەبەی حقوقی بەغدا لاوێکی کوردی بە کۆشە و غەیور جەنابی شاکر فەتاح کتێبێکی بە کوردی بۆ شاگردانی مەکتەبی ئیبتیدایی تەلیف کردووە وەکو دەبێژێ چاپکراوە. معەلیمی مەدرسەی کۆیە جەنابی سەعید فەهیم ئەلفوبایەکی بە کوردی تەلیف کردبوو، وابزانم بۆ چاپ و نەشری موافقەت کراوە و لە چاپدراوە. لە ژمارە 7دا نووسیوێتی لەلایەن جەنابی ڕەفیق حیلمی باگ مامۆستای مەکتەبی متەوەسیتەی بەغداوە کتێبێکی حساب لەسەر نەفەقەی خۆی چاپ کردووە. بۆ شاگردانی ریزی پێنجەم و شەشەم گەلێک باش و سوودمەندە. ومێ دەکەین بە هەوەس و خۆشی زۆر بیکڕن تاکو یەک دوو تەلیفاتی دیکەش بەدەستەوەیە زوو بیخاتە چاپەوە. جەنابی فازیل و عالم مەلا محەممەد قەزلجی کتێبێکی چل فەرمودەی پێغەمبەری بە کوردی لە چاپداوە. گەلێک باشە و بەکەڵکە، پڕ لە پند و قسەی چاکە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1958. پرسە
لە ژمارە 7دا لەژێر سەردێڕی زایعاتێکی گەورە لە هەولێردا باسی کۆچی دواییەکێ لە کەسایەتیە ناسراوەکانی هەولێر ئەکان و سیوێتی لە گەورە و ئەشراف و سەرهاتی مەملەکەتەکەمان حاجی سەعید ئاغا کوڕی تاها ئاغای گەورە ئێوارەی شەممە بە یێزدانی خودا شاد بوو. بەڕاستی جێگەی ئەسەف و عاجزیە. خودا سەبوری و شەکیبایی بدا بە براو برازا و خزم و کەسوکار و عایلە و ئەولادی مەرحوم. ئێمە بەدڵێکی پڕغەمەوە ئیشتراکی حوزن و ماتەمی کەسوکاری مەرحوم دەکەین. لە ژمارە 8دا مەرسیەکی هیجری دەدەی کەرکووکی بڵاو کردوتەوە کە بە فارسی بە بۆنەی کوشتنی ئیسماعیل بەگی ڕەواندزیەوە دایناوە. ئیسماعیل بەگ لەنەوەی میرانی سۆران و گەنجێکی کورتپەرۆر و ماوەیەک نائیب بووە لە پەرلەمانی عێراقیدا بەهۆی ناکۆچیەکی عەشایریەوە لە ڕێگەی هەولێر ڕەواندزدا کوژراوە. کۆمەڵایەتی لە ژمارە 2دا نووسیوێتی کاسی ئەحمەد چەلەبی دەباغ. ئەحمەد چەلەبی دەباغ بۆ مسابقەی حەرەکاتی ڕیاضە و تەرجیعی ڕۆحی ڕیاضە لە زیو کاسێکی دروست کردووە. ئەم کۆشەوەی ئەحمەد چەلەبی سوپاسی دەکرێ و شایانی منەتداری و شکرانەیە. ئومێد دەکرێت گەورەکانی هەولێر هەر یەک بە ڕۆحێکی مقەدەس و خاوێنەوە پشتیوانی ئەو جۆرە مەشروعانە بفەرمونون، هەر یەک لەگەڵ مەشروعێکی نیشتیمانەکەیاندا خەریک بن. زۆری پێناچێت خاکە پیرۆزەکەمان گەلێک سەر دەکەوێت و ڕوولا عیمران دەکات. لە ژمارە 7دا نووسیوێتی یانەی سەلاحەدین لە بەغدا دەکرێتەوە. لەلایەن گەورە ناودارەکانی کوردانەوە لە بەغدا بۆ کردنەوەی یانەی سەلاحەدین تەقەلادرا و نیزامی ئەساسی ئەو یانەیە لەگەڵ مەزبەتەیەک بە ئیمزای نۆنایی بوو ئاعیانێکەوە ڕۆژی شەممە 8 شوبات تەقدیم بە وەزارەتی داخلی جەلیلە کرا و لەم ڕۆژانەدا کردنەوەی یانە لەلایەن وەزارەتەوە پەسەند فەرموراوە. ئەعیان ئەحمەد بەگ عوسمان، نائیبی کەرکووک دارابەگ شێخ فایق تاڵەبانی، داود بەگی جاف، نائیبی هەولێر مەلا حەوێز ئاغا، میرانی قادربەگ، حسێن ئاغا مەلا، نائیبی سلێمانی حامید بەگی جاف، عەلی کەمال بەگ. ئەو کوردە محتەرەمانە ئیمزایان کردو بەهۆی ئەوان و چەند گەورەیەکی دیکەی کوردەوە تەقدیم کرا. ومێ دەکەین بە تایبەتی کورد و بە عمومی هەموو عێراقیەک لەو یانەیە سوودمەند بن و پایی یەکەمین بێ خۆشەویستی و بێکەنی لە نێوانی برا عێراقیەکاندا. هەرچەند بەڕاستی گەورەکان بۆ ئەو کارە بەخێرە زۆر ماندوو بوون و تەقەلایاندا هەتا هاتە وجود، بەڵام وا ئومێ دەکرێت ئەو گەورە کوردانە لە ڕووی دامەزرانی یانە پتر بکۆشن بۆ سەرکەوتن و پێشخستنی ئەو یانەیە و لی سارد نەبنەوە و هەروەکو لە سەرەتادا بە گەرمە پەلایان کرد بۆ دامەزرانی لەکردنەوەشیدا پتر هەست بفەرمونون بۆ پایداری ڕاوەستان و بەردەوامی ئەو یانە پیرۆزە کەوا لە ڕێدا خۆیان ماندوو کرد و پارەیان تێدا بەخت فەرموو. لە ژمارە 7دا هەواڵی گەڕانەوەی حەجاجی نووسیوە. لە ئەهالی لیوامان چەند کەسێک کە چوو بوونە تەوافی بەیت الله الحەرام زادەه الله الئەشرەف دەستەیەکیان بە سەلامەتی گەیشتنەوە هەولێر. ئەهالی بە دەف و دائیرە بە شەرەف و احترام پێشوازیان لێکردن، بە شادومانی و کەیف و سرور گەیاندیانەوە ماڵی خۆیان. خدا حەجیان قبول کا و لە نێو ماڵ و منداڵیاندا بە خۆشی ڕابێرن و حاجەکانی لە ڕێگادان بە ساغی و سەلامەتی بیانگەێنەوە ماڵی خۆیان. ئاوەدانکردنەوە لە ژمارە 8دا چەند هەواڵێکی نووسیوە. لەوانە دایری ئەژغاڵی لیواکەمان بۆ قیرەتا و ڕێخستنی ڕێگاوبان تێدەکۆشیە و لە هەموو لایەکەوە خەریکە. ئەگەرچی ڕێگای نێوانی قوشتەپە و پردیە لە باران و تەڕوتوشیدا ڕێبوار تووشی ماندوو بوون و کەمێک ناخۆشی ئەزیەتیش بات بانایە، بەڵام بە هیمەتی ملاحیزی ئەژغاڵ و غیرەتکەشی مهندیسەکان چاکراوە و شەو و ڕۆژ لە بن چاو دێریاندایە بۆ پاکردنەوەی تەقەلا دەدرێ ڕێبوار بەبێ ئەزیەت دێن و دەچن. دەشتی قەرەچووخ هەروەکو لە هێندێک جێگایانمان زانیوە لە زێوە ئاو بۆ قەرەچووخ و ئەو خاکە پڕپێز و حاصلات خێرە ئاودێریکردنی لەدەستدایە. جۆگەیەکی گەورە لە زێوە هەڵدەگیرێ دەبرێتە دەشتی قەرەچووخ. ئەو خاکە هەموو دەکرێتە ئاوی. خدا بکات وا بێ و دەشتی هەولێر و خوارەوەشی بە ئاوی هەردوو زێ ئاوەدان و بخرێتە ریزی ئەو خاکانە کە لە چۆمە گەورەکان ئیسیفادەیان کردووە و چۆمێکیان بۆ هەڵبەسراوە. چاڵاوی ئیرتیوازی لە هەولێر ئەمە چەندێکە مهندیسی بە تایبەتی خاکناز لەلایەن ئەژغالەوە ناردراوەتە هەولێر. لە شەرقی شیمالی قەڵای هەولێر چاڵاوێکی 130 فوت قوڵی هەڵقەندووە و گەیشتۆتە ئاوێکی باش. وەکو بیستومانە ئەگەر ترومپایەکی گەورەی هەبوایە ئەم چاڵاوە لە مودەتی 24 سەعاتدا 600,000 گاڵۆن ئاوی دەدا. بەڵام ئەمڕۆکە لە 150 کەمتر ئاو نادات و ئێستاش خەریکی هەڵقەندنی چاڵاوێکی دیکەن نزیک 80 فوتیان هەڵقەندووە. لە جێگایانی باوەڕپێکراومان زانیوە کە 4 چاڵاوی وە هەڵدەقەنرێ تاکو شارەکەمان لە ترسی بێ ئاوی ڕزگار بێ و بۆ هەفتەی هاتوو لەلایەن پیاوە گەورەکانی حکوومەتەوە ڕسمی گوشادی ئەو چاڵاوە دەکرێتەوە و گەلێک لە گەورە پیاوەکان ئیشتیراکی ئەم ڕسمی گوشادە دەکەن. لەم مەسئلەیەدا شکران و سوپاسی ئەو گەورە پیاوی دەکەین کە بۆ مەسئلەی ئاو کۆشی فەرمووە. لە ژمارە دەدا لە سەر دوکان و بازاری ئەوقاف لە کۆیە نووسیوێتی
لەلایەن سید هادی مەئموری ئەوقافی کۆیە 64 دوکان و چاپخانەیەک و 4 سەکۆ لەسەر دەستوری تازە بە 475 دینار پێگەنراوە لە مانجی ڕەمەزانی ساڵی 1354 هیجریدا کۆتایی هاتووە. شاعری بەناوبانگی کورد فەزیلەتی مەلا مەحموود بێخۆد شێعرە جوان و شیرینە خۆشەکانی خوارەوەی پێدا هەڵکوتووە. ریپۆرتاج ئاوی هەولێر. لە ژمارە 2 سیوێکی تشرینی یەکەمی 1935دا ریپۆرتاجێکی لەسەر ئاو و کارێزی هەولێر نووسیوە. ئاو مای ژیانی هەموو گیانلەبەر و شینایی و دار و درەخت و خاکە. بە جێگا مەعمورەیەک یعنی ئاوەدانیەک بە کوردی ئاو و دانا سەرەتا ئاویان کردوتە بناغا بۆ دانە و دانا حەبوب پێدەگات. کەوابوو ڕاستە کە ئاو مای ژیان و جوانی شار و ئاوایی و زینەتبەخشی دار و درەخت و باخ و باخچێ و سەبەبی پێگەیاندنی گیانەوەرانە. بەڕاستی لیواکەمان یعنی مرکزی قەسەبەی هەولێر لەبەر بێ ئاوی جێگای ترس و ئەندێشە و جێگای ئەوە بوو لە بیر نەکرێ و هەموو دەمێک خەریکی بین، چونکو هەولێر تەنها کارێزێکی هەیە کە بە کارێزی میری دەناسرێ. ئەو کارێزەش گەیشت بووە ئەوە کە ئەهالی بترسن. مەوجودی ئاوی لە هەفتەیەکدا بوو بە 90,000 گاڵۆن و ڕوو لە نزمی بوو. ئەو میقدارەش شلوێ و قوڕاو بوو. بەڵام بە کۆشش و تەقەلای خاوەن دیوانی هیممەت بەرزی خۆشەویستمان بە مودەتێکی کەم ئاوی کارێزەکە 4 میقدار تەزاییدی کرد و گەیشتە پایەکی وا کە احتیاجمان دەفع بکات و لە ترسولەرزی و شکبوونمان بپارێزێ. لە پێشەوەدا تەشریف بفەرمونە ئەستەمبوڵ و لە کەنار جۆبارە دڵگوشا و دەورەی گوڵ و گوڵزار و شیناوەردی ڕەنگاوڕەنگە نەخشینەکانی ئەو خاکەدا جامی بلورینی نەشئەبەخشی پڕ لە ئاوی ڕون و زەلال لەسەر کەفی پیرۆزی دابنێ. هیممەت و غیرەتی فەرموو ئێمەی لە ترسی بێ ئاوی و تینوبوون ڕزگار کرد و گوڵباخ و شیناوەردیەکانی نادی و حەوشەکان لە بێ ئاوی پاراستن و ئەهالەکەی هەولێری دڵنیا فەرموو ئەو جار بۆ سەفەری خێریان حرەکەتیان کرد. ئەمە هیچ شایانی حیرەت و تەعەجوب نییە کە شارێکی وشکە دێم و بێ ئاوی خاوەن تەنها کارێزێک تینو بمێنێ و لەبەر نەبوونی ئاو نیگەرانی بکێشێت. بەڵام جێگای ئەسەف و حیرەتە باخچەی بەلەدی شارێکی خاوەن 16 کارێزی و کانی لە تینی واوشک ببێ و ماڵەکانی نێوشار تەنگانی بێ ئاوی بکێشن و دار و درەختەکانیان گەڵارێزانی تێکەوێ و قرج هەڵێ و وشکەڵ بێ. حێ ئەم ریپۆرتاجە لەسەر کێشەیەکی ژیانی شاری هەولێر کێشەی کەم ئاوی نووسراوە. بابەتێکی خۆش و بەسوودە. جێگەی پەژارە و بایەخپێدانی ڕایگشتی دانیشتوانە. زمانەکەی ڕەوان و پاراوە بە چەند ڕستەیەکی کەم زانیاریەکی باشی داوە بە خوێندەوار، بەڵام دوو کەم و کورتی تێدا ئەبینرێ. یەکەمیان ستایشی خاوەندیوانی هیممەتبەرزی خۆشەویستیان ئەکا کە پێش ئەوەی بچێ بۆ گەشتی ئەستەمبۆڵ کێشەکەی بۆ چارەسەرکردوون کەچی ناوی ناهێنێ. دووەمیان باسی شارێکی ترەکە کە 16 کارێزوکانی تێدایە کەچی باخچی شارەوانیەکەیان وشک بووە. دیسان ناوی ئەم شارەش نابا. بۆ خوێندەواری ئەو زەمانە ئەگەر ئەو کەسە ناسرا و ئەو شارەوانیە زانراو بوو بێ، ئەوە بۆ خوێندەواری ئێستا کە ئەو ریپۆرتاجە ئەخوێنێتەوە نەناسرا و نەزانراون. جەژنی خزمەتی وەتەن. لە ژمارە 3دا لەژێر سەردێڕی جەژنی خزمەتی وەتەندا نووسیوێتی ڕۆژی خزمەتی وەتەن. لە لیوای هەولێر ڕۆژی چوارشەموو 30 تشرینی 1 مەئموران و ئەشراف و شۆرتە و جێش و گەورەکان لە نادی هەولێر کۆبوونەوە. کەشافەی مەکتەب و شاگردەکان لەلایەکەوە بە شەرقی وەتەنی گوتن ڕاوەسان و ئیرادەی مەلەکی بۆ فەحسی نهایی خوێندرایەوە. سەعادەتی متەسەڕیفی غەیور ئەحمەد باگ بۆ خزمەتی عیلم و عیرفان و بۆ بەخێوکردنی وەتەن و بوونە جوندی خوتبەیەکی گەلێک بەرز و بە معنای خوێندەوە. ئەو ڕۆژە بۆ هەولێر ڕۆژێکی گەورە و میهرجان و جەژنێکی زلو و خۆشەویست بوو. کۆی سنجاق. ڕۆژی پێنجشەممە 31 تشرینی یەکەم سەعادەتی متەسەڕیفی خۆشەویستمان بۆ ئیشتیراکی جەژنی وەتەنی تەشریفیان چوونە کۆیە و لە ژێر چاودێریاندا ئیرادەی ملکی دائیر بە فەحسی نیایی خوێندرایەوە. لەلایەن بەعزێ ئەشخاصەوەش خوتبە خوێنرا و نوتقدرا. ڕەواندەز. ڕۆژی شەممە تشرینی دووەم سبینە سەعاددا لە بەردەرچی مەکتەبی ڕەواندەز سەعادەتی قایمقام مرادبەگ و سریەک جێش و دەستەیەک شۆرتی و ئەشراف و عولەمای شار و مەئمورانی قەزا و منداڵی مەکتەب کۆبوونەوە. لەلایەن زابتی تەجنیدەوە ئیرادەی مەلەکی دائیر بە فەحسی نیایی خوێندرایەوە. لە دوای ئەو سەعادەتی قایم مقام نوتقێکی دا. مدیری مەکتەب فوادەفەندی خوتبەیەکی خوێندەوە. لە پاش ئەو منداڵێکی شاگردی مەکتەب بە دڵسۆزی نوتقێکی خوێندەوە. لە دوای ئەو مدەڕیس عەبدولکەریم ئەفەندیش بە عەرەبی خوتبەیەکی دوور و درێژی خوێندەوە. سەردانی وەزیری ناوخۆ لە هەولێر. لە ژمارە 4دا ریپۆرتاجێکی لەسەر تەشریفێنانی وەزیری داخلیە بۆ هەولێر بەم جۆرە نووسیوە. ڕۆژی شەموو 14 مانگی ئێستا سەعات 11 زەوالی سەعادەتی متەسەڕیفی لیوا و ڕوئەسای دەوائیر و ئەشراف و عولەما و مەشایخی شار و ڕوئەسای عەشایری لیوا لە مەرکەزی لیواوە
بۆ پێشوازی فەخامەتی وەزیر ڕەشید عالی بەگەیلانی بۆ پردێ کە منتەهای لیواکەمانە حرەکەتیان فەرموو. سەعات 12:30 زەوالی فەخامەت مەئابیان لە کەرکووکەوە مواصەڵەتی پردیان کرد. زەواتی محتەرەمینی مستەقبلین بە کەمالی سرور و فەرەحەوە مەراسیمی پێشوازیان بەجێنا، لەبەرەوە کە عمومی ئەهالی لیواکەمان ئومێدێکی زۆر قەویان بە وەزارەتی حازرە هەیە کە بۆ تەرەقی مەعاریف و علوم و اقتصادیات و احتیاجات و ئاوەدانیکردنەوەی مەملەکەتەکەمان بۆ ئاوهێنان و پێشخستنی تیجارەت و زراعات لوتف فەرموون، چونکە ئەم وەزارەتی محتەرەمە متەشەکیلە لە 4 زاتی باریزەی دەوڵەت کە فەخامەت مەئابانی یاسین پاشا هاشمی و نوری پاشا سعید و جعفەر پاشا عسکەری و ڕەشید عالی بەگەیلانین کە هەر چواریان بە ڕئیس ئەلوەزارەتی خزمەتی حکوومەت و میلەتیان بەنیەتێکی خاوێنەوە بەجێهێناوە و بە تایبەتی فەخامەتی ڕەشید عالی بەگ لە ئەجدادیەوە ڕابیتەیەکی کولی لەگەڵ کوردستاندایە لە مەرحوم شێخ عەبدولعەزیزی ئاکرەوە خزمەتی ئەم میلەتە نەجیبەیان کردووە. میلەتی کورد پتر مەربوطیەتی ڕوحانیان بە عایلەی مقەدەسی گەیلانیەوەیە، هەروەکو میلەتی کورد پتر مەربوطیەتیان بۆ عایلەیەوە و فەخامەتی ڕەشید عالی بەگەیلانی کە لەم سولالەی پاکەیە ئومێدەوارترن کە بە سونەتی ئابا و ئەجدادی خۆیان بە دڵێشی خاوێنەوە بۆ بەجێهێنانی احتیاجات و پێویستی دانیشتوانی ئەم وەتەنە خۆشەویستە کە کوردن هیممەت و جوهود بفەرمێت. بۆ ئومێدە عمومی ئەهالی هەولێر بە ئەسنافی متەخەلیفەیەوە دەستە بە دەستە لە شاردا بۆ پێشوازی فەخامەت مەئابیان ئامادە و بە کەمالی سرورەوە چاوەنۆڕ بوون. کەشافەی مەکتەب لە خاریجی شارەوە بەڕیز بۆ ڕسمی بەخێرهاتن بە نەشید خوێندنەوە و کەیف و سرور ڕیز بووبوون. لە تەرەف ئامری حامیەوە حرەسی شەرەف لەبەر دەرگای سەرادا ڕاگیرابوون. فەخامەتی وەزیر و زەواتی محتەرەمینی مستەقبلین لە پردیەوە ڕوو بە هەولێر حرەکەتیان فەرموو، بە کەیف و شادمانی و سرورەوە گەیشتنە شار. تەلەبەی مەکتەب و کەشافە ڕسمی بەخێرهاتنیان بەجێهێنا. فەخامەتی وەزیر بە ئەحواڵپرسینی تەلەبە و ئەهالی ڕووبەسەرا چوون، لە هەموو لایەکەوە ئەهالی بە دەنجی هەربژی وەزارەتی حازرە و فەخامەتی وەزیر کەیفیان کرد. لە پاش گەیشتنی فەخامەتی وەزیر بۆ سەرا، عمومی عولەما و مەشایخ و ئەشراف و ڕوئەسای عەشایر بەدەستا چوونە لای فەخامەتی وەزیر و عەرزی بەخێرهاتن و ئیزهاری ئیخلاسمەندیان بۆ وەزارەتی حازرە کرد و گەڕانەوە. لەبەرەوە کە متەسەڕیفی لیوا احتیاجاتی میلەتی لە هەموو کەس چاکتر دەزانێ و لە هەموو شئونێکە مەسئولە و چاکە و خراپەی وەتەن و میلەت لەو دەناسرێ و هەموو مەسائلێکی لیوامان لە عوهدەی ئەودایە، ئومێدمان وایە بە ویجدانی خاوێن و نیەتێکی پاکەوە فەریزەی زیمەتی بەجێهێنابێ و فەخامەتی وەزیری لە هەموو احتیاجاتێکمان ئاگادار کردبێ و پێگوتبێ. شەوێ لە قەسری متەسەڕیف بوون. سبەینی ڕۆژی یەکشەممە سەعات 9 زەوالی پێشنیوەڕۆ هەموو ئەشراف و محتەرەمینی شار و ڕوئەسای عەشایرەکان بۆ بەڕێکردنی فەخامەتی وەزیر هەتا گوێر بەزووک چوون. عەشایر و ڕوئەسای قەزای مەخموور بە دەستوورێکی محتەشەم بە سواری لە خاریجی مەرکەزی ناحی گوێر بۆ پێشوازی هەتا سەر زێڕی زیان بەستووە. فەخامەتی وەزیریان بە کەمالی سرورەوە بەڕێ کرد هەتا بەلیوای موسڵیان گەیاند. لە ڕووی هونەری ڕۆژنامەوانیەوە ناوی گۆڤارەکە بە خەتێکی جوان لەسەر زنجیرەیەک شاخ کە خۆری لێ هاتوۆتە دەر نووسراوە. لە لاپەڕەی یەکەمی بەرجی هەموو ژمارەکانیدا فارەستی ناوەڕۆکی گۆڤارەکە نووسراوە. لە ژمارە 7ەوە لە بری وشەی فارەست پێرستی بەکارهێناوە. هەموو لاپەڕەیەکی سێستونی تێدا نووسراوە. سەردێڕی وتارەکان بە حرفی جیاواز و درێژ چاپکراون. زۆر کەم پەیڕەوی خاڵبەندی کراوە. وێنەی فۆتۆگرافیا دەستکرد و کاریکاتۆری تێدا نییە. بابەتەکانی تا ڕادەیەک پۆلێن کراون، هەندێک گۆشەی دووبارە بۆتەوە. شوێنی لە مێژووی ڕۆژنامەوانی کوردیدا. ئەگەرچی هەولێر شارێکی زۆر کۆنە کە بە درێژایی زەمان بە ئاوەدانی ما بێتەوە، لە چاو زۆر شوێنی دەور و پشتیدا هەمیشە ئارام و ئاسایشی تێدا بووە، دانیشتوانی قەڵاکەی زانا و ڕۆشنبیر و دەوڵەمەند و کاربەدەستیان تێدا هەڵکەوتووە کەچی هەندێک لە نیشانەکانی شارستانێتی و پێشکەوتێن لەوانە چاپ و ڕۆژنامەوانی درەنگتر گەیشتوونەتە ئەوێ. دانیشتوانی ئەسڵی هەولێر لەو سەردەمەدا بە زۆری بە تورکمانی دواون. پێیان وا بۆ تورکمانی زمانی ئەریستۆکراتی پێشکەوتوی شار و کوردی زمانی کرمانجی دواکەوتوی لادییە. بۆیە گرنگی ڕووناچی بەتەنیا هەر لەوە دانیە کە یەکەم گۆڤاری کوردی یان یەکەم بڵاوکراوەی کوردیە لە نیوەی یەکەمی سەدەی 20میندا لە شاری هەولێردا دەرچوو بێ، بەڵکو لەوەدایە لە ناو دانیشتوانی هەولێردا ئیعتیباری بۆ زمانی کوردی وەکو زمانێکی پێشکەوتوی خوێندن و نووسین جێڕایەوە. تێبینی دکتۆر کوردستان موکریانی وێنەی هەموو ژمارەکانی ڕووناچی لە هەولێر بە پێشەکی و لێدوانەوە سەر لە نوێ چاپ کردوتەوە. ئەوەی گوێبیستی بوون بەشێ بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند لاپەڕەیەک لە مێژووی ڕۆژنامەوانی کوردی 1898-1950.